دەچمەوە سابڵاخ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 21. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ڕۆژی ماڵ جۆستنەوەیە. ئەوڕۆ چوارشەممەیە و بە بڕوای دایکم ڕۆژێکی مەبارەکە. هەموو کاری خێر دەبێت لەو ڕۆژەیدا بکرێ. دێدە دەستم دەگرێ لەگەڵ خۆی بە تەویلە و کارخانەیدا دەمباتە خانۆ تازەکەی. لە خوارێ دوو ژووری لێیە. یەکێکیان خەڵوەتی بەسەرەوەیە و پەنجەرەیەکی گەورەی تێدایە کە دەڕوانێتە سەر کارخانەی، لەوێشڕا ماڵە خۆمان دیارە. سەرەوەی خەڵوەتێکەی باریک و درێژ هەڵکەوتۆ. دێدە دەڵە، ئەوە ژێر پلیکانەکانیش خودا دایناوە بۆ مێلاق هەڵاوەسینێ. زۆر لە کارخانەی پاک و خاوێنترە. ژوورەکەی دیکە لە بن دیوی میوانان هەڵکەوتۆ. ئەمن و دێدە لەو ژوورەی دێینە دەرێ. گوێمان لە دەنگی پیاوێکی دەبێ دەڵێ، خات گوڵێ، خات گوڵێ! بە دوای دەنگەکەیدا دەچینە سەر پلیکانەکان. کاک مستەفایە لەگەڵ پیاوێکی دیکە. یەکی فەڕشێکیان بە کۆڵەوە و باجە ئامین بە دوویانەوە. دێدەوە سەر پلیکانەکانیان دەخا و دەڵێ، هەموو ئەوانە دەچنە سەرێ. پیاوەکان کەوشەکانیان دەرهێناوە، خەریکن فەڕشان لەو دیو بۆ دیوی دەخشکێنن. دێدە فەڕشی ژووری میوانانیان پێ ڕادەخا لەگەڵ ئی ژووری نێوەڕاستێ. دوایە پێیان دەڵێ، ڕاوەستن بزانم. ڕاوەستن بزانم باری هەموو فەڕشەکان ڕاست بێ. دەنا دوایە ئەو خێشمە خێشمە بەمە ناکرێ. لەو دیویش دایکم و خات خاتوون و باجە زارا و خات ئامین و خات مرێم شکاک هەموو خەریکی بەڕێ کردنی شتومەکن بۆ خانوو تازەکەی. باجە زارا بە خۆی و بە دوو چرایانەوە لە ژێر پلیکانەکانە. چراکان یەکێکیان هەمووی قوبە قوبەیە و لە زێوی دروست کراوە. هەر قوبەیەش عەکسی شایەک یا مەلەکەیەکی ئینگلیسی لێ هەڵقەندراوە. چراکەی دیکەش زۆر جوانە و پایەکەی شیلانی ئەسڵە. دایکم ئەو چرایانەی زۆر خۆش دەوێ. دەڵێ، یادگاری ماڵە بابی بابمە. لەسەر تاقەی پێشخانەی لە ژێر نەردیوانە ئاسنەکەی دایان دەنێن. لە بەری بەیانەوە هەموو هەر لە هاتوچۆداین. نانی نیوەڕۆیە هەر وەکوو هەمیشە قەرارە لە ماڵە خۆمان بخۆین. وەستا و فالەکە دوای حەوت مانگان لە دایکم و بابم خوداحافیزی دەکەن و زۆر تاریفی نان و چێشتی دایکم دەکەن و دەڵێن ماڵتان ئاوەدان بێ بە حاجی بن زۆر و لەگەڵ ئەمە زەحمەت کێشە دایکم دەڵێ یاخودا دەست و چاوتان خۆش بێ بابەکەم قالبتان ساغ بێ ئەنگۆ زەحمەت کێشن ڕۆژ هەتا ئێوارێ سەرتان لەسەر کار هەڵناگرن ئەمە وەزیفەمانە خزمەت بەنگۆ بکەین هیچ منەتێکی نێ ئێرە ماڵە خۆتانە ئەنگۆ عەزیزی مەن خودا ئەجری زەحمەتوو بداتەوە دێدە لەبەر خۆیەوە دەڵێ ئێستا ئەوە ئەو ژنە دەڵێ چی خۆ لە سەد ماڵی ماڵێک هەشت نۆ مانگان نانی وەستا فەعلەی نادەن جاروبارە ئەویش ئەگەر هەر بە وەستاکان نانی بدەن ئەو ژنە چ سەیرە خۆ ئەو خانۆیان بە خۆڕایی دروست نەکردۆ دەبێ بزانێت چەندەش هەموو ڕۆژێ پوڵیان دراوەتێ. باجە زارا و باجە ئامین لە بن دارە میوەکەی بەڕە کۆن و شتی ڕادەخەن. خات خاتوون و خات مرێم لە حەسارێ نۆژی نیوەڕۆیە دەکەن. خاتوو ئامین چۆ سەری منداڵەکانی بدا و نان و چێشتیان بۆ بەرێ. هەموو ژنەکان کە خڕ دەبنەوە ئەمەش نانی دەخۆین. باجە زارا دەڵێ. تەماشا ئەمری ئەو خوڵایەی ئەو کچە چۆن بە خات گوڵەیەوە نووساوە بۆ هەر جێیەکی بچێ بە دوویەوە. دوایە بە پێکەنینەوە دەڵێ نانیش هەر لەگەڵ خات گوڵێ دەخوا. دایکم دەڵێ یا لەگەڵ بابێتی یا دەگەڵ دێدەیە ئەوەندە خۆ لە من ناگەیەنێ. کوڕەکان زۆرتر ئۆگری منن هەتا کچەکە. خات خاتوون دەڵێ، ئەلحەق خات گوڵەش زۆری خۆش دەوێ، خۆ ناهێڵێ بە عەرزیدا بڕوا. ئەوەندەی سەیزادەش بەجێی هێشتوە و بۆخۆی چۆتە سەر حەکیمی، کچەکە زۆرتر ئۆگرەی خات گوڵەی بۆ. دایکم دەڵێ، زۆر جاران بازە جان لە هەمووان چکۆلەترە. دڵم نایە بەجێی هێڵم لەگەڵ خۆمی دەبەم. دێدە دەڵێ، گۆچان! دایکم پێدەکەنێ. دوایە دەڵێ، لەو سەفەرەی پارەکەدا کە چوومە تارانێ، لەبەر عەمەلی لاقی جەعفەری، هەر سێکیانم بردبوو. حاڵم حاڵی سەگی بوو. ئەو تارانە سەگ تێڕیاوەش خۆ وەکوو ئێرە نییە، کەس ئاوڕ وە کەس نادا، کەس کەس ناناسێ. دێدە دەڵێ، کە لە تارانێ هاتنەوە نان و چامان بۆ دانان، ڕێواس لە سەر سفرەی بوو. کچەکە هەر پڕی دایە و بە پێست و مێستەوە لە زاری نا. کوتم، ڕۆڵە، وا نابێ، ڕێواس دەبێ پاکی کەی. کوتی ئەوەندەمان چۆرەوەری دیتۆ لە تارانێ لە بیرم نەماوە چۆن ڕێواسی دەخۆین. هەموو دەستیان کرد بە پێکەنینێ. باجامین دەڵێ، ئەرێ پوورێ گیان، دوکتوران دەڵەن چی بۆ کاک جەحفەری؟ دایکم دەڵێ، جا ڕۆڵە گیان دەڵەن چی؟ دەبێ بیبەین بۆ عەمەلیاتی. بە ناشکوری ناڵێم ئەوە جەمیل، ئەوە جەعفەر. دایکم لەوانەیە بگری. ژنەکان دەڵێن هەر خوڵا ساردتری نەکا یاخوڵا مەرگیان نەبینی جا لەگەڵ کاری خوڵای هیچ دەکرێ؟ بادامین دەپرسێ پورێ جان ئەرێ چۆن کاک جەحفەر ئاوای لێ هات؟ دایکم دەڵێ جا چۆن ڕۆڵە جان نازانی؟ بە ئەستۆی شکاوم چووبمە سەر شایە حامیلەش بووم بە کچەکە جەحفەریش هەروا دوو ساڵان دەبوو و نەدەبوو دەتگوت زێڕە ئەوەندە جوان و ساغ و ماشەڵا هار و هاج بوو. لێرەدا خات خاتوون دەڵێ، ئەوەندە جوان بوو لە چاو چوو، دەتگوت شازادەیە، جا هەر شازادەشە وەڵا، بەر و پژ ئەتڵەسە. دایکم دەڵێ، لە حەساری ماڵەکەش مەسعوود جان و جەمیل شا هەڵدەپەڕین. دەڵێی ئەوڕۆ بوو وام لەبەر چاوە. ژنێک هات بە لامەوە و لە پەنام دانیشت. کوتی، ئەوە سەیدە چکۆلە چەند ساڵە؟ ئەیە لۆ! دوایە کوتی، ئەوەی کۆت و شاڵواری قاوەیی لەبەر دایە کوڕی تۆیە؟ ئەدی ئەوەی کۆت و شاڵواری بۆری لەبەر دایە دەڵێن ئەویش کوڕی تۆیە؟ ئەدی چەند کچت هەیە؟ ژنێکی دی لە پەنام دانیشتبوو. هەڵیدایە کوتی، کوا؟ خۆ سەیزادە خانم نازانێ چۆن کچی بێ. هەموو شکور کوڕن، شەش کوڕی هەیە ماشەڵڵا. ڕۆڵە هەر ئەو دەمی ترسام دەستم کرد بە دوعا و ئایەتەلکورسی خوێندنێ. بەیانی نان و چام دابوو بە حەمووان. جەعفەر هەر هەڵنەستابوو. بە پلیکانەکاندا چوومە سەرێ. جاری وا بوو لە خەوێ هەڵدەستا دەگریا. بە دەنگی گریانەکەی دەچووم دەمهێنا خوارێ. هەر وا لەبەر خۆمەوە دەمکوت جەفی دایە دەنگی نایە، ئەوە بۆ ئەوڕۆ جەفی دایەی هەڵنەستاوە؟ چوومە ژوورێ. جەعفەر لە خەوێ هەستابوو هیچ وەکوو مەنجەنیقی هەزرەتی ئیبڕاهیم گەرم گەرم دایسا. کوتم بابەکەم، ڕۆڵە جان، ئەوە بۆ وا گەرمی؟ هەستە با بچینە خوارێ. کوتی ناتوانم. هەڵم ئەستاند کوتم چۆن ناتوانی بابەکەم، وەرە باوەشم، وەرە باوەشی دایکی خۆت. هەر کوتی ناتوانم، دەستم دا بن هەنگڵی. لاقی لە دووی نەدەهات، نەیدەتوانی لەسەر لاقی ڕاوەستێ. هەر ئەوەندە بوو ڕۆڵە جان، ئەو دەردەی پێوە نووسا هەتا ئەوڕۆ. خات مرێم دەڵێ، ئەمنی زۆرم بڕوا بە چاوی پیس هەیە. چاوی پیس شاخ و چێوی دەتەقێنێ. دێدە دەڵێ، ئەرێ وەڵا زۆری بۆ هەیە. ئەگەر لە چاوی یەکێکی بترسێی دەبێ خێری لە خۆت گری. ئایەتل کورسی بخێنی و ئەسپەندەریش بسووتێنی خۆت بە خوڵای بسپێری. نان و چایەکە خوراوە. خاتوو ئامین و باجەزارە خڕی دەکەنەوە. ئەوانی دیش هەموو دەچنە زگ کار و بارەکەیان. هەتا ڕۆژاوا دەبێ بە هەمووان خەریکی دابین کردنی ماڵی تازەن. ژنەکان بڵاوەی دەکەن هەتا سبەینێ. کوڕەکان جگاوبانی ڕادەخەن. هەموو دەچن بنوون. ئەمن و کاکە عوسمان و جەعفەر لە ژووری نێوەڕاستێ دەنووین. بۆ ماوەیەکی هەتا ڕادێ فازل لە ژووری دایک و بابم دەنوا. سەوەڕی سەگەکان و فیتەفیتی ئاژانان دەڵێی لە حەسارێ ڕادێ. ئەو خانۆیە یەکجار لە سەربانی قەیسەری نیزیکە. بەڵام لە هێللانەی حاجی لەگلەگەکان زۆر زۆر دوورە. بەیانی زوو بە دەنگی کەڵەبابان وەخەبەر دێم. هەر دەڵێی یەکیان دەخوێنێ و ئەوانی دیکەش جوابی دەدەنەوە. بەڵام دەنگی حاجی لەگلەگەکان نایە. هەڵدەستم دەچمە خوارێ. ئەو پلیکانانە لە یەکتری دوورن وەکو ئەوانی ماڵە خۆمان نین. ئەو دەرکەیەی ژێر پلیکانەکانیش بە زەحمەت بۆم دەکرێتەوە. پێم وایە دەچمە ژووری تەختەبەندێ. لەوێش ڕا گوڵە سوورەکانی بابم بۆنیان هەتا نێو ژوورێ دێ. پێم وایە جیڕەی دەرکەی دێ دێدە لە دەرکەی وەژوور دەکەوێ. پێم وایە لەسەر لێوە باریکەکەی سەربانی، پشیلەکان لەبەر چاوێ خۆیان هەڵخستۆ هەتا بابم گۆشتی لە بازاڕە ڕا دەنێرێتەوە و دایکم جڵق و فڵقیان دەداتێ. لە پێشخانەکەی تێوەر دەسووڕێم. هێزی لاقم نێ بڕۆمە ژوورێ. دەڵێی خەونێکی ناخۆش دەبینم. ئێرە خۆ ماڵە مەنێ. لە پشت دەرکەی ژووری بەردەستان ڕادەوەستم. دوایە بە بێدەنگی بە ڕێی خۆمدا دەگەڕێمەوە. بە ئاسپایی دەرکەی تەویلەی دەکەمەوە. لە پلیکانەکان دەچمە خوارێ. تاریک و تنۆکە. بە کارخانەیدا دەڕۆمە متبەقێ، لەوێشڕا دەچمە نێو حەسارەکەی خۆمان. دارەکان لەسەر جێی خۆیانن. پشیلەکان لەسەر لێواری بانی درێژ بوون. چاو وەکوو هەمیشە لە لێوی بانی داوە. هەڵدێمە ژووری تەختەبەندێ. ڕووت و قووت و چۆل و هۆلە. هەموو ماڵەکە بێدەنگە. لەبەر پەنجەرەکەی ئاوا کە گوڵە سوورەکانی بابم لێ دیار بێ، دادەنیشم و دەست دەکەم بە گریانێ. بە دەنگی باجە ئامینی سەرم هەڵدێنم. وەکوو هەمیشە قۆڵچاغە جوانە گوڵینگە دارەکەی لەبەردایە و ڕیحانەی ڕەشی بە گوێی هەڵاوەسیوە. لە جێی خۆم ڕاست دەبمەوە هەڵدێم بۆ لای. سەرم لە نێو کۆشی دەنێم. لەبەر دەنگە دەنگی گریانی خۆم گوێم لێنێ ئەویش دەگری و دڵخۆشی منیش دەداتەوە. گوێم لێیە دەڵێ بابت ئەو خانوویەی هیچ لێ ناکا. پوورم دەڵێ بە کرێشی نادا بۆوەی بۆ خۆشی دڵی هەر لێرەیە. هەر وەختێکی ئیشتات لێبێ بە تەویلەیدا وەرە ئێرە. پوورم دەڵێ نانیش هەر لێرە دەکەین. ئەو حەسارەی دی چکۆلەیە بۆ هیچ نابێ. ئەمنیش هەر گوێی دەدەمیە و هەر دەگرین. دێدە هەتا درەنگانێکی لە حەمامەیە. ئەمن هەر بە دووی باجە ئامینێوەم. هەموو شتێکم لێ شێواوە. نازانم کوڕەکانیش هەر وان یا چونکە هێندە لە ماڵ نین ئەو ئاڵوگۆڕە ئەوەندە کاری لەوان نەکردووە. خانوو تازەکە چرا بەرقی هەیە، بەڵام پێم وانێ چرا بەرقەکە جێی خانوو کۆنەکەی بگرێتەوە. هەموومان دڵمان هەر لە ژێر سێبەری دارە تووەکە و بن قایمە دارە مێوەکان و لە نێو بۆنی خۆشی گوڵە سوورەکانی بابم دایە. خاتوو ئامینیش زۆر خەفەتی دەخوا و دەگری. کەس نازانێ بۆ بابم ئەو خانوو تازەی دروست کرد. ئەوڕۆ باجە ئامین و خاتوو ئامین نەبێ کەس لێرە نێ. دێدە حەمامی هەیە. بابم لە بازاڕێیە. دایکم لەگەڵ جەعفەر و فازلی چوونە تارانێ سەری کاکە جەمیلی بدەن و جەعفەریش بە دوکتوری نیشان بدەن. دوکتوری ئورووسان لە تارانێ کوتوویانە بەداخەوە فەلەجی منداڵان دەرمانی بۆ نەدیتراوەتەوە. دوکتور ئەمیر کیاش لە تارانێ دەڵێ دەبێ عەمەل کرێ. کەوشێکی ئاسنیشیان بۆ جەعفەری دروست کردووە کە لە پێکردنی زۆر زەحمەت و ناخۆشە. باجە خەدیج و باجە مرێم و باجە هاجەر هەمیشە سەرمان دەدەن. دێدەش ئەگەر لە حەمامێ نەبێ لێرەیە هەتا دایکم دێتەوە. کوڕەکانیش زۆرتر لەو دەمی دایکم لە ماڵە یارمەتی دێدە و بابم دەدەن. گوێم لێیە بابم بە دێدەی دەڵێ دەبێ کاکە جەمیل سیپەلاکی عەمەل کرێ. بەشێکی خەرابۆ، دەبێ دەری هێنن. دێدە دەست دەکا بە گریانێ. دیارە بابم هەم غەمی کاکە جەمیلێتی هەم ڕقی هەستاوە و دەڵێ ئەوەتا. کەرێتی و بێئاقڵی پیاوی تووشی ئەو حەموو ناڕەحەتییەی دەکا. دیارە دایکی مەسعوودی هەتا دوای عەمەلی جەمیلی لە تارانێ دەبێ. بۆ ماوەی 15 ڕۆژان چووبوو، وا دیارە مانگێکی زۆرتر پێ دەچێ. دێدە دەڵێ، جا ئیلاج چییە؟ نیگەرانی ماڵەکەی مەبە. ئەوەی لە تاقەتم دابێ مزایەقەی ناکەم. کچەکانیش بەخوڵای هەر پێیەکیان لە ماڵە بابیانە، بە ناشکری ناڵم سەری کاکم بدەن و پێیەکیان لێرەیە سەری مەبدەن. جارجارە کۆیشتیر بێتاقەتی دەکا، تاوێکی دەبەمە دەرێ یا ماڵە خەجیجی سەری مرێمی دەدەین، بڵێین چی؟ خوڵا ڕوحمێ بە حەموو لایەکی بکا. بابم دەڵێ، نازانم کوورەکان دانێین یان نا گوڵێ، دەڵێم منداڵەکان بێ کوورە سەرمایان نەبێ. دێدە دەڵێ، جا کوورە دانان چییە؟ دەڵێی دایان دەنێین؟ ئەرێ وەڵا خانووی تازە ساردە، دیوار و شتی ئێستا چاک ئیشک نەبۆتەوە. هەر بە زارای خۆمان بڵێین لەگەڵ محەمەدی مێردی بێن. کوورەکانی ماڵە حەمەدەمینی هەر ئەوان دایان دەنێن. ئەوڕۆ ئەمن و خەجیج هەموو شتێکی بۆ حازر دەکەین. بابم دەڵێ، جا زۆر چاکە. بە حەمەدی دەڵێم پێیان بڵێ. دێدە لەگەڵ باجە خەجیجی کە باسی کوورەکان دەکا، دەڵێ، جا چانێ لەگەڵ ئامۆژنت ئەوەندە کوورەم هەڵگرتووە و دامناوە، هەموو کوورەکان و تەختەکانیان دەناسم و دەزانم بۆ کوێ دەبن. باجە خەجیج دەڵێ، جا با بۆ خۆمان دایان بنێین. دێدە دەڵێ، کاک محەمەدی مێردی زارای سبەینێ دێ بۆ یاریدەمان، ئەمە هێندە کەممان کوێرەوەری نێ ئەوەندەی دیکەشی پێوە نێین. دایکم و جەعفەر و فازل لە تارانێ ڕا هاتوونەوە. دایکم هەر دەگری بۆ وەی کاکە جەمیل دوای عەمەلەکەی بۆ ماوەیەکی دەبێ لە نەخۆشخانەی بمێنێتەوە. جەعفەریش دوکتور کوتویەتی بە منداڵی عەمەل بکرێ چاکترە. قەرار وایە بەهارێ دوای مەدرەسەی بیبەنەوە تارانێ. خزم و کەس حەموو بە دایکمەوە دێن. هەر کەس لێی دەپرسێ تاران چۆن بوو، دایکم دەڵێ، پەرژینێکی قایم بێ سەگی تێڕی، جا تاران بە من چی؟ ئەوەندە نیگەرانی جەمیل و جەعفەر و ماڵی بەجێ هێشراو بووم، خۆ نەمزانی شەوە یا ڕۆژە. دیارە پیاو غەم و نیگەرانی لە دڵدا نەبێ تاران هیچ، کۆنە کەلاوەیەکیش خۆشە. دایکم و دێدە دەمانبەن سەری مامە قادری بدەین. مامە قادر زۆری پێ خۆش دەبێ ئەمە دەبینێ. وەکو هەمیشە لە ژێر دۆشەگەکەی پووڵی دەردێنێ. دوایە یەک بە یەک بانگمان دەکا و دەمانداتێ. مامم زۆر کزتر و بێتاقەتتر دیار دەکا. لە حاڵ و ئەحواڵی کاکە جەمیلی دەپرسێ. بە دایکم دەڵێ، نیگەران نەبی، هەر دوعای بەخێری بۆ بکە. ئامۆژنم چامان بۆ تێدەکا و دەگەڵ دایکم دەست دەکا بە قسان و لێی دەپرسێ، ئەرێ فاتی لێت چۆنە لەگەڵ تارانێ؟ دایکم دەڵێ، بە خوڵای دەگریا ئەمە کە دەهاتینەوە زۆر ناڕەحەت بوو. ئەوەندەی لەوێ بووین بۆ خۆی چاک بوو بەمەوە خافڵا بوو. دەنا بە غەریبی زمانیش نەزانی و هەر لە ژوورێشدابی زۆر ناخۆشە. دیارە ماڵە مەسعودیش حەسار و شتیان نێ لە سێ مەرتەبەیەکیدان. مەرتەبەی سەرێ بە کرێ دراوە. ئی نێوەڕاستێش ماڵە مەسعودی تێدا. خوارێش بە حەسارەوە کابرای ساحەب ماڵ بۆ خۆی تێیدایە. ئەوەندەیە بەر هەیوانەکەیان هەیە دەڕوانێتە سەر حەسارەکەی. پەرژینێکی قایم بێ حاڵمان حاڵی سەگی بوو. بە ڕۆژ دەمکوت منداڵەکان دەبەمە پارکێ. ئامۆژنم دەڵێ، پارکێ؟ ئەوە چییە؟ دایکم دەڵێ، جێگایەکە ئاو و دار و درەختی لێیە، گوڵ و شتی جوانیان لێ شین کراوە، ئاو لە فەواران دێتە دەرێ. بە شەو حەمووی چراخانە، خەڵکێکی زۆری تێدەخزێ. بێ ئیحتڕامی نەبێ لە خزمەت کاکەم، پیاو و ژن قۆڵیان لە قۆڵی یەک دەکەن و قەدەمان لێ دەدەن. ئەوەی چاک بوو ئەمە دوور نەبووین، هەر بە پێیان دەچووینە پارکەکەی. بەڵام بۆ هەر جێگایەکی دی چووباین دەبوو سواری ئوتوبوسی بین. بۆ نەخۆشخانەکەی جەمیلی لێ کەوتۆ بە دوو ئوتوبوسان سەعاتێک، سەعات و نیوێک تا دوو سەعات بەڕێوە بووین. دایکەکەی بمرێ. ئەوە دوو مانگ زیاترە لە نەخۆشخانەیە. دوکتورەکەی دەڵێ مانگێکی دیکەشی ڕادەگرێ. مامم زۆر بە سەبرا قسان دەکا. دایکم دەچێتە پێشتر هەتا بتوانێ گوێی لێ بێ. دەڵێ، نیگەرانی مەبە، ئیشاڵڵا چاک چاک دەبێتەوە. ئەوەش حاڵ نەبوو فەقیرە جەمیلی تێدا بوو. هەمیشە ناڕەحەتی و کۆخە کۆخی بوو. دایکم دەست دەکا بە گریانێ و دەڵێ، خودا بۆ خۆی شفای تۆ و جەمیلیش و جەعفەریش بدا یاڕەبی. ئامۆژنم لە لایەکی ژوورێ کوورەی داناوە، لە لایەکی کورسی. دەڵێ کوورەی خۆش ناوێ. سەرمای بێ هەتا ملان تێدەخزێ. بەمەش دەڵێ ئەگە سەرمامانە بڕۆینە بن لێفەکەی. ئەمەش کورسیمان نیە. لە خودامان دەوێ شتێکی وامان بۆ هەڵکەوێ. دەچین تێدەخزێین. بن کورسێکەی گەرمە. ئەمن هەر لە پەناڕا دادەنیشم. جەعفەریش لە لایەکی دیکە درێژ دەبێ. دەڵێ، دایە، ئەوە بۆ ئەمە کورسیمان نیە؟ دایکم دەڵێ، سوزانم ڕۆڵە. دەڵێم نەوەک بوق بتانگرێ. جەعفەر دەڵێ، بوق چۆن ئەمە دەگرێ دایە؟ دایکم دەڵێ، بوقی ڕەژی ڕۆڵە، ڕەژی ئەگەر چاک نەگەشێتەوە پیاو نەخۆش دەکەوێ. جەعفەر دەڵێ، ئەدی بۆ هەموو کەس کورسی هەیە؟ دایکم دەڵێ، بەسە ڕۆڵە، مێشکی سەری ئەو جەماعەتەی مەبە. مامم بە دایکم دەڵێ، لێیان گەڕێ با قسان بکەن، شتی بپرسن، هەر وا فێر دەبن، لەگەڵیان بە حەوسەلە بە. وەختی ڕۆیشتنەوەی ماڵێیە. مامم دەست بە سەرمان دادێنێ، بەڵام ماچمان ناکا. دەگەینە نێو حەسارەکەی، بڕێک بای دێ. دێدە دەڵێ، بەخوڵای وەختی چارشێوشانی هاتۆ، جا چم پێ دەڵێی؟ هەر نایزانی بە کوێدا زستان دێ قوونت لێ لە ژوورێ دەنێ. ئامۆژنم کە هاتۆ بەڕێمان کا دەڵێ، بەخوڵای ئەمن هەر ئەوەندە ئێوارێ هات چارەکە شانی خۆم لە شانم دەکەم. کەواشم هەر لەمێژە هێناوەتە گۆڕێ، بڵێم چی؟ دایکم دەڵێ، ئەمنیش وەڵا هەر لەبەر ڕێ کەوام لەبەر کرد. ئێرە لە تارانێ زۆر ساردترە. کەوام هەر دانەکەندۆتەوە. دێدە دەڵێ، کوتیان کوردە سەرما هات. کوتی حازرم بۆ لەرزین. جا بڵێین چی؟ هەر شەو دەبێت و ڕۆژ دەبێتەوە، هەر بەهار دێ و زستان دەڕوا، پاییز دێ و هاوین دەڕوا، هەر لە عومرمان کەم دەبێتەوە. دوایە ئاخێکی هەڵدەکێشێ و دەڵێ، ئای فەلەک، ئای فەلەک! لە ئامۆژنم خوداحافیزی دەکەین و دەڕۆین. کۆتایی ئەڵقەی 21ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 22. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ئەوڕۆ دەچینە ماڵە خاڵە مەلای بۆوەی دایکم لە مێژە خاڵمی نەدیتووە. لە چوار خاڵەکانمان خاڵە بابەدین هەمیشە دێ سەری دایکم دەدا. خاڵە فەخرەدین ماڵی لە خانێیە. دایکم خاڵە سەمیعی چاک وەبیر نایە. دەڵێ زۆر جحێڵ بۆ، ماڵیان لە چۆگانلووی دەبێ، دەچێ بۆ خوێندنێ. بەداخەوە جوانەمەرگ دەبێ. بەڵام نازانن چۆن یا چی بەسەر دێ. لە قسان لە ناکاو بە عەرزیدا دەکەوێ و ئەمری خودای دەکا. خاڵە مەلا قەت نایەتە ماڵەمە. دایکم دەڵێ لەگەڵ بابم نێوان ناخۆشیان هەیە. بەڵام خاڵۆژنم دێ و ئەمەش دەچینە ماڵەوان. ماڵە خاڵە مەلای نیزیک مزگەوتی سوورە. هەر بە کوجەی مزگەوتێدا هەڵدەکشێین. هەوا خۆش بێ لە پێش هەموو شتێکدا دەچینە حەسارێ. حەسارەکەیان زۆر جوانە، هەمووی دار و گوڵە، زۆریش گەورەیە. لایەکی حەسارێ خاڵۆژنم پیواز و کەوەر و ترێز و پنگ و هار و شتی لێ چاندۆ. لە نێوەڕاستی حەسارێش حەوزێکی زۆر جوان و گەورەیان هەیە، پڕە لە باقۆ. هەر بۆیە فازل بە ماڵە خاڵە مەلای دەڵێ ماڵە خاڵە باقۆی. دایکم دەڵێ دەچینە ژوورەکەی خوارێ با منداڵەکان کاکم وەخەبەر نەهێنن. دوای کێشە چێشێکی زۆر دەچینە حەسارێ. لەوێشڕا بۆ ژوورەکەی خوارێ. خاڵۆژنم پێی دەڵێ ژووری سارایە. هێندەی پێ ناچێ باجەسارە لە ژێرخانێ دێتە دەرێ. دەستی دایکم ماچ دەکا و هەر خۆشی وە پەنا دەدا. خاڵۆژنم پێی دەڵێ، چایەکەی ساز کە. دەڵێ، بەڵێ بە چاوان. لەو مەودایەدا خاڵۆژنم باسی وەی دەکا کە چەندە لەگەڵ باجە سارایە زەحمەتێ دەکێشێ هەتا فێری کارێی کا. دوایەش دەڵێ، دەڵێی دارت لە سەری داوە میرزا باجی گیان. دایکم دەڵێ چۆن؟ خۆ پێم وابوو حەموو کارێک سارا دەیکا. قەت نابینم پشوو بدا. خاڵۆژنم دەڵێ، دیارە بۆ خۆم بە ناشکونی ناڵەم عەولادم نییە، بەڵام وەکوو عەولادی خۆم زەحمەتی لەگەڵ دەکێشم. دایکم دەڵێ، بە ناشکونی ناڵەم ئەو منداڵانە حەموو سەر و پێچکە بوون دایکیان عەمری خودای کرد. ئەدی ئەوە حەسیم لە کوێیە؟ خاڵۆژنم دەڵێ چۆتە بازاڕی. خاڵم پاش ماوەیەکی لە خەوێ هەڵدەستێ. باجە سارە چای بۆ دەبا. خاڵۆژنم دەڵێ، جا گوڵباجی جان، با بڕۆینە سەرێ. خاڵم و دایکم باسی تارانێ دەکەن و کاکە جەمیل و عەمەلیاتەکەی. دایکم دەڵێ، حەمەدەمین خودا دەوامی عومری بدا، پێی لێ نەبڕین. شەفیعیشم دی دووسێ جاران هاتە ماڵە مەسعودی. عەبدولڕەحمانیش هات سەری جەمیلی دا. بەڵام چاوم بە جەسیمی هەر نەکەوت. کوڕەکان دەڵێن شوکور ئەفسەرە، بەڵام لەوەتا ئەو ژنە عەجەمەی هێناوە هەر نایبینن. خاڵم دەڵێ زۆر دەچێتە مەعموریەتێ. پیاو لە ئەرتەشیدا بێ ئیختیاری خۆی لە دەست خۆیدا نییە. کاکە حەسیمیش لە بازاڕێ هاتۆتەوە. ئەویش زۆر وەک بادە سارای دەچێ، باریک و کەڵەکەتە. چاوەکانی چکۆلە چکۆلە و سپی پێستە. برۆی هەردووکیان باریکە. کەپۆشیان لە ئی دایکم و خاڵۆژنم درێژترە. کاکە حەسیم لەگەڵ مەدێ هەتا بە تەنێ نەچینەوە ماڵێ. لە ڕێیەش لەگەڵ دایکم هەر قسان دەکەن. بە دایکم دەڵێ، ئەوە پوورێ جان کافری وەک خۆی نییە، وای تێ مەگە. خۆی لەکن تۆ دەکاتە شتێکی دی. ئەو سارا بەدبەختە لە ساڵێدا ڕۆژێکی ناچێتە دەرێ. بۆ لای تۆش ناهێڵێ بێ. کوا ئەتۆ قەت سارات لە هیچ کوێ دیتووە؟ هەر خشتی پێ دەشوا، حەساری پێ دەشوا، چێشتی پێ لێ دەنێ، خۆ بۆ خۆی هیچ ناکا. بێ ئینسافیش حەدێکی هەیە. هەزار تەعام بێ و بڕۆ، هەزار میوە و شیرنی، خۆ ئەمە چاومان پێی ناکەوێ. ئەوە هەر کێشەوەی دەکا بۆ ماڵە بابی، هەموو شتێک هەر بەڕێ دەکرێ بۆ وان. یەک دوویەکیان دایمە لێرەن و کێشەوەی دەکەن. بابیشم خۆ ئاگای لێ نێ، خۆ لە ماڵ نێ. ناوێرم هیچ بڵێم بە گژم دادێ. هەر دەڵێی جادوو کراوە. هەموو ئیختیاری خۆی لە دەست باجیم ناوە. دایکم لە جوابیدا دەڵێ، خۆ نا ڕۆڵە گیان، کاکم زۆر چاکیش دەزانێ براژنم ئەو کێشەوەی دەکا بۆ ماڵە بابی. هەم لێرە هەم بۆ دایکی لە تارانێ. بەڵام هیچیش ناڵێ. چاک یا خەراپ ئەوە شوکر کوڕەکانی تارانێ هەر کەسە بۆ خۆی دامەزراون و لێرە دوور کەوتوونەوە. ماوە ئەتۆ و سارا. نەخشە لەنگۆش بێ ئیشاڵڵا نەجاتوو بێ لە دەست براژنم. دەرێ زۆر ساردە و زریان هەڵی کردۆتێ. لە ژووری بەردەستان کوورە گرفە گرف داییسێ. بابم و کاک حەسەن لەگەڵ کاک کەریمی چوونە مەراغەی هەتا کاکە جەمیلی بێننەوە. دایکم دەڵێ وە لوتفی خودایە بەفر نەباریوە. دەنا ئەوەندەی دیش ڕێگاوبان سەخڵەت دەبوون. لە ماڵش حەموو لە هاتوچۆدان. کەس و کار زۆرتریان هاتوون هەتا چاویان بە کاکە جەمیلی بکەوێ. دایکم زۆر زۆر کەیفی سازە. دەڵێ چاکە کاکە جەمیل دێتەوە ماڵێ، ئیدی لە نەخۆشخانەی نابێ. دێدە کورەی حەموو ژوورەکانی پێوە ناوە. ماڵەکەمان گەرم و خۆشە. تاو و بانێکی جوانیش هەڵاتۆ. پێش نیوەڕۆیە ماشێنی کاک کەریمی دەگاتە جێ. کاکە حوسێن و کاکە مستەفاش هاتوون. کاکە جەمیل کز بۆ. پاڵتۆیەکی بۆری درێژی لەبەردایە، شاڵ گەردەنێکیشی لەسەر و جۆلاکی پێچاوە. هەموو کەسوکار بە سەف ڕاوەستاون یەک بە یەک دەستی لە ئەستۆی دەکەن و ماچی دەکەن. زۆریشیان دەست دەکەن بە گریانێ. کاکە حوسێن قاقایان دەکێشێ و دەڵێ، چاکە شکور ئامۆژن جەمیلیش بە سڵامەتی هاتەوە، چاو و دڵمان ڕوون. دەبێ شیرنیمان بدەیەی. دایکم دەڵێ، جا بە چاوان. هەرچی بڵێن بە قوربانتان بم. شیرنی لە سەر چاوم. کاکە حوسێن دەڵێ، ئەوە سەرما داهاتۆ. سەنگە سیرەکی کەرۆشکی چۆنە؟ دایکم دەڵێ، بە سەر ئەو چاوانەم بۆتان لێ دەنێم، هەر ئەنگۆ و سەنگە سیر. ماڵە مامە حەمەدەمینی چوونە سەردەشتێ. بابم دەڵێ حەمەدەمین بۆتە ڕەئیسی ئیدارەی قەند و شەکری. کارێکی چاکە، پووڵێکی چاکی دەدەنێ. خانووشیان بە خۆڕایی داوەتێ تێیدا بێ. ئەو خانووشتەی ئێرەشی بە مەدرەسەی کچان بە کرێ داوە هەتا دێتەوە. دایکم زۆرتر خەریکی پەردەی ژوورەکان و جێبەجێ کردنی ماڵەیە. بۆ وەی دوای جۆستنەوەکەی بۆ ماوەیەکی زۆر لە تارانێ بوو دەرفەتی وەی نەبوو ئەو ماڵەی ڕێک و پێک بکا. لە خەڵوەتی ئێغدانی لیباسی داناوە. تەنەکەی قەند و شەکر و ڕۆن و شتی واش هەر لە خەڵوەتیدایە. کاکە جەمیل زۆرتر لە ماڵێیە. کتێب و ڕۆژنامە و مەجەلەی دەخوێنێتەوە و خەبەران گوێ دەداتێ. لێرە تاقەکان بەریان تاسکە. ڕادیۆکەش زۆر ئەستوورە، لەسەر میزێکی لە نیزیک پەنجەرەکەی ژووری بەردەستان داندراوە. ڕۆژێکی سەرما و زۆر سەخڵەت نەبێ کاکە جەمیل دەچێتە ماڵە مامم و لەوێشڕا لەگەڵ کاک مستەفای دەچنە دەرێ. دایکم لە لایەکی حەول دەدا هەر لە ژوورێ ڕایگرێ هەتا هەوا خۆش دەبێ. لە لایەکی دیکەشەوە دەگری و دەڵێ خودایە بە قوربانت بم ئەو نەهامەتیە چ بوو تووشی ئەو بەستەزمانەت کرد؟ بابم پێی وایە خەتاکە لە کاکە جەمیلیە و دەڵێ ئەگە هەر ئەو دەمی سروودی شایان دەخوێند لە جێی خۆی هەستابا لە زیندانیان نەدەکرد. لە زیندانێدا نەبا ئاویان لە باڵ نەدەکرد. ئاویشی لە باڵ نەکرابا سەتڵ و جەمی نەدەکرد و حاڵی ئەو حاڵە نەدەبوو. ئەو ماڵە تازە عەیبی زۆرە. لە حەمووی خەراپتر ئەوەیە هیچ چۆمان لێ دیار نێ. دەڵێی لە قوتووی داین. هیچ پەنجەرەیەکی ناڕوانێتە سەر مزگەوتێ یا هێلانەی حاجی لەگلەگەکان. پەنجەرەیەک دەڕوانێتە سەر کووچەی ماڵە حاجی قاسمی. جار جار خەڵکی پێدا دێ. لای ئێوارانیش کچەکانی ماڵە حاجی قاسمی ئەگە هەوای خۆش بێ دێنە بەر دەرکەی. بە زستان ئەوەندەش نابینین. پەنجەرەکەی سەر دەرکەش ناتوانین بکەینەوە بۆوەی مەحەجەرینێ. هەر بیشیکەینەوە قرتە قرت و تەقە تەقێک لەو خانووبەرەی بەرامبەرمان دێ دەڵێی تۆ و سەرداری دەبرژێنن. ئەو خانوویە سازمانە. دووسێ پیاوی قەڵەو قەڵەو لەبەر پەنجەرەکانیان دێن و دەچن و هەر تەماشای سەرێ یا بەردەرکەی مە دەکەن. دایکم بە بابمی کوتۆ زۆر ئەو پەنجەرە و دەرکە بێ ئابڕوون لەبەر ئەو سازمانەی. بابم گۆیا بە جەنابی شێخی دەڵێ. ئەویش بە ڕەئیسەکەیان دەڵێ چاو لە ماڵە مە نەبڕن. بابیشم حەسیرێکی کڕیوە بەبەر پەنجەرەکەیەوە گرتۆ هەتا نەتوانن چاو لە ژوورێ بکەن. هەموو شووشەکان پەردەیان پێوە گیراوە. سەر باقیوەش لەبەر سازمانێ پەردەی ئەستووری درێژ لە سەر ڕا هەتا خوارێ بە هەموو پەنجەرەکانەوە هەڵاوەسراوە. دایکم هەر لە هەوەڵێ ڕا ئەو خانوویەی خۆش نەویست. جا ئێستاش لەبەر ئەو سازمانەی ئەوەندەی دیکەش ئەو خانووە تازەی لەبەر چاوی کەوتۆ. هەمیشە بە بابم دەڵێ، ئەتۆ مەگە نەتدەزانی ئاوایە؟ خۆ ئەوە ئەمە بایەکمان لێ بێتەوە بۆنەکەی بۆ ئەو ئیدارەیەی دەچێ. ئاگایان لە هەست و نیستی مە هەیە. دایمە چاویان لە ماڵە مە بڕیوە. دوو سێ ڕۆژی دی کچی جحێڵ لە ماڵێدا دەبێ. بووکەکە دێتەوە. ئەو سەگ بابانەش ئەوە ڕۆژ هەتا ئێوارێ لەبەر ئەو پەنجەرانەن. خزم و کەسیش خۆ کەس ناوێرێ بێتە ئێرە. ئەوە چاویان تێ بڕیون هەتا دەرکەیان لێ دەکەینەوە. دیارە دێدەش هەر وەک دایکم زۆر بەو جیرانێتییەی ناڕەحەتە و لە حەموو فرسەتێکیدا باسی دەکا. بابم دەڵێ هەتا ئەوانە بە ناشیرینی نەبزونەوە هیچیان لەگەڵ ناکرێ. دەرکە و پەنجەرەی خۆت دەبێ داخەی و پەردەش بە هەموو جێیەکیەوە بگری. هەر ئەوەندەش بەسە. دێدە دەڵێ بە ناشیرنی ببزونەوە چما بە گۆڕی بابیاندا ناڕێنم؟ چ توانایان هەیە بە ناشیرنی ببزونەوە؟ کوڕەکان دەڵێن ئەوانە بە مەنزوری چاو لە ژنان کردن نایەنە بەر پەنجەرەی. جاسوسن. دایکم دەڵێ جاسوس چیە ڕۆڵە؟ کاکە جەمیل دەڵێ ئەو ئیدارەیە تازە پەیدا بوو کاری ئەوەیە بۆ دەوڵەتێ جاسوسی بکا بزانێ خەڵک دەڵێ چی باسی چ دەکەن جاسوسە ئیدی لە نێو خەڵکیشدا جاسوسیان هەیە دایکم دەڵێ جا ئەوە ڕۆڵە چۆن حیسان دەزانێ یەکێک جاسوسی سازمانەیە یان نا کاکە جەمیل دەڵێ، کارێکی گران نییە، ئەوانە وەختێکی لە یەکێکی ڕاپۆرتی دەدەن، ئەو کەسەی بانگ دەکەن، لە سازمانێ قسەی لێ دەپرسن، جاری واشە کابرای دەگرن لە زیندانی دەکەن. ئەوەی دەچێ بۆ بازجویی دەزانێ لەگەڵ کێ قسەی کردووە، چی لە کن کێ کوتووە، کێ ڕاپۆرتی لێ داوە. بەعزە جاسوسێکیش خۆیان ناشارنەوە بە عالەمی ئاشکرا دەچنە سازمانێ و دێنە دەرێ دەڵێی ئاوێ دەخۆنەوە. دایکم دەڵێ. جا ڕۆڵە جان ئەگە وایە هەر باسی سەرە، حیسان قسانیش ناوێرێ بکا. کاکە جەمیل دەڵێ، دەبێ حیسان زۆر وشیار بێ، لە کن ئەوانەی نازانی ساواکین یا نین قسەی بە جوورێکی نەکا. دایکم دەڵێ، ساواک یانی چی ڕۆڵە؟ کاکە جەمیل دەڵێ، ساواک نێوی ئەو ئیدارەیەیە. دایکم دەڵێ، جا چانی ڕۆڵە گیان ئەتۆ ئاوا بۆت لە بنی دەخۆڵی دام، دەنا ئەمنی فەقیر لە کوێ دەزانم ئەوە چ ئیدارەیەکە. ئەوەم پێ سەیر بوو هەرچی ئیدارە و سوڵحیەیە لە لای چوارچرا و سەرچۆم و ئەوانەیە. لە نێو ماڵاندا نین. ئەو سازمانەش هاتۆتە نێو ماڵان و نێو خەڵکی. کاکە جەمیل دەڵێ، ئادی ئەوە بۆیە وەکو شتێکی لە نێو ئەو کوچە و موچانەدا خۆیان شاردۆتەوە. دایکم دەڵێ، یاخوڵا ڕۆڵە، ئەوەی عەولادی خەڵکی بە تەڵەوە دەکا، ڕووڕەشی دەرکی خوڵای بێ، دەستی شەل بە چاوی کوێرەوە گرێ. زستانی دوور و درێژ و سارد و پڕ لە بەفری سابڵاغێ وردە وردە بەرەو بەهار دەچێ. دایکم پێی وایە هەرەوەندەی بابم پنگ و ئەسپینگ و چیفۆکی کڕی بەهارە. دوای وەی هێندەی پێ ناچێ کوڕەکان دیسان وە شاخ و چێوان دەکەونەوە. چێ لە بەردان و کانی شێخان و فەقرەقا و پردی سوور و کونە کۆتران. کاکە جەمیل بڕێک چاکترە و زۆریش کەیفی سازە. چونکە هەرچی هەوا بەرەو خۆشی بچێ زۆرتر دەتوانێ بڕاتە دەرێ. دایکیشم دەڵێ دەبێ خۆی حازر کا بۆ چوونەوەی تارانێ هەتا ئەوچە لاقی جەعفەری عەمەل کەن. دیارە دەڵێ ماڵی بەهار و هاوینێ زۆر زەحمەتە بەڕەڵای کەی چونکە کاری زۆرە. دێدە پێی دەڵێ هەتا جەعفەر مەدرەسەکەی خەڵاس نەبۆ خۆ بۆ تارانێ ناچن. هەتا ئەو دەمیش خوڵا گەورەیە زۆر کاران جێ بەجێ دەکەین. شیوی چۆمی با نەچین هەتا دێیەوە ئیشەڵا. مرەبای ئاڵباڵو و شەربەتەکەش دروست دەکەین چونکە بۆ مەسعودی دەبەی. جاو گوڵ ئیشک کردن هیچ نێ ئەمن بۆخۆم لەگەڵ کچەکان بەعزە شتێکی دەکەم نیگەران مەبە. دایکم دەڵێ جەعفەر منداڵە ناتوانم خۆ وەکو جەمیلی بەجێی هێڵم بگەڕێمەوە ئێرە دەبێ لەوێ بم. دێدە دەڵێ جا لەگەڵ کاری خوڵای چمان پێ دەکرێ. ئێرە هەر نیگەرانی ناوێ. ئەوە شوکر خەجیجە، هاجەرە، هەتاوە، خات خاتوون و زارا و خاتوو ئامینیش لەوێ ڕاوەستاون. دایکم دەڵێ، خۆ دەزانم دێدە جان، ئەتۆ لێرە بی ئەمن دڵنیام. دێدە دەڵێ، ئا ئا کچێ چ خێری خوڵای بوو، خۆ ئەتۆ بە ناشکوری ناڵەم ناچی سەر شایەی. هەور و هیللەی ئاسمان دەست دەکا بە ناڵەناڵ و گرمە گرمێ. ئەمن زۆر لە هەورە تریشقەی دەترسێم. هەڵدێم بۆ لای دێدەی. دێدە دەڵێ، حەیە حەی کۆیشتیر، جا چۆن ئەتۆ ئاوا لە گرمەی هەوران دەترسێی؟ بەو گرمە گرمەی کارگ لە عەرزی دێتە دەرێ. باران دەبارێ هەتا جاوگوڵ شین بێ. بەهارە، وەڵا تەواومان کرد. دایکم دەڵێ، خۆ نیوە شەوێش گوێی لە دەنگی هەوران بێ بە هەڵات هەڵات دێ دەچێتە کن بابی. قۆڵی بابی لە باوەش دەکا و خەوی لێ دەکەوێتەوە هەتا بەیانی. بۆ لای من هەر نایە. کوڕەکان هەر هاتوون بۆ لای من. دێدە دەڵێ، ئاخر ئەتۆ ترساندووتە. ئەو منداڵە فەقیرە شریخەی تۆی گوێ لێ دەبێ لە ترسان میزی بە خۆیدا دەکا. لێت داوە، داغت کردۆ. بۆیە لێت ترساوە. زۆرت لێ دەترسێ. بەڵام بە قات پێ ناکا هەر بۆیە نایە بۆ کن تۆ. دایکم دەڵێ جا با نەقڵێکت بۆ بکەم. زێنەوی خوشکم لە خەوێدا قسەی دەکرد. ئەمەش هەموو منداڵ بووین. سەر و پێچکە. بابیشمان ئەمری خوڵای کردبوو هەر سێ کچەکان و سەمیعی جوانەمەرگ ئەوەندە خاک لە سەر ئەویە ئەوەندە عومری عەزیز و گوێدێران بێ هەموو سەغیر بووین. دایکم زۆر لەوەی ناڕەحەت بوو. باجیم هەرچی لە ڕۆژدا دەیبیست بە شەو لە خەوێدا دەیگێڕاوە. چ بکەین چ نەکەین؟ شەوێکی کاکە محیدین و دایکم شیشەیان سوور کردەوە و زمانیان لە خەوێدا داخ کرد. دێدە قەندی دەشکێنێ. دەست ڕادەگرێ. مەحتەل ماوە و تەماشای دایکم دەکا و دەپرسێ، لە خەوێدا؟ دایکم بە جۆرێکی دەڵێ، ئا ئا ئەرێ وەڵا لە خەوێدا. دەڵێی هەر مەنزوریشی نەبوو لەبەر چاویوی زمانی خوشکەکەیان سووتاندووە. دێدە دەڵێ، چاکە کچی قەلەندەر شێتیش نەبۆ، زۆر کەس ئەگەر لە خەوێ ڕایان دەپەڕێنی یا بەڵای ئاوایان بەسەر بێنی خوودار دەبن. دایکم بە شانازیەوە دەڵێ. ناوەڵڵا ئەوە خۆ دیتووتە نە شێت بۆ و نە هیچ. بەڵام بە دوای ئەو داخکردنەیدا قەت قەت لە خەوێدا قسەی نەگێڕاوە. باران خرمە خرم دەبارێ و خۆی لە پەنجەرەکان دەدا و دەیانشواتەوە. هەورەکان گرمە گرمیان زۆر کەمتر بۆتەوە. جاروبارە ئاسمان بە برووسکەیەکی ڕووناک دەبێ. ئەمن هەر وا لە کن دێدەی دانیشتووم. چاویشم هەر لە بارانەکەیە. دێدە دەڵە بریا لێی بکاتەوە. کەر لە قوڕی کووچەوبانی سابڵاغێ دەرناچێ. دایکم و جەعفەر و فازل چوونە تارانێ. دێدە ڕۆژی حەمامێ نەبێ وەکی دی هەر لێرەیە. جاری واشە لێم قەڵس دەبێ دەڵێ نابێ بە هەنان بگرم و خۆم کەر کەم. بۆ وەی دایکم جەعفەری بردووە بۆ عەمەلیاتێ. فازلیشی بردووە بۆ وەی کە بە بێ دایکم ناحاوێتەوە. دەشڵێ ئەتۆ بە بێ دایکت دەحاوێیەوە. دێدە زۆری کار هەیە. ئەمنیش بە تاقی تەنێم. کەس نی قومارم لەگەڵ بکا. ئەگەر دێدە لە ماڵەمە بێ هەر وە دوای وی دەکەوم. ئەگەر لە حەمامێش بێ لە نێو پەنجەرەی ژووری بەردەستان دادەنیشم و دەگریم. جار جاریش باجە خەجیج دێ کوبی لەگەڵ خۆی دێنێ. یا ئەمن لەگەڵ خۆی دەباتە ماڵە خۆیان هەتا ڤەڕەزیم بەسەر بچێ. ئەوڕۆ لەسەر نانی کابرای تێلگرافخانەی دێ. بابم دەڵێ، مەسعود خەبەری ناردووە عەمەلەکەیان کردووە و سەیدە زێڕە شکور چاکە و نیگەران مەبن. دێدە بە گریانەوە لە بابم دەپرسێ، ئەدی چی دیکەی تێ نووسیوە؟ بابم دەڵێ، هەر ئەوەندە. تێلگراف دووسێ کەلەمەیە زۆرتر نێ. بۆ وەی گرانە وەکوو کاغەز نووسینی نێ. بە 24 سەعاتان دەگاتێ. کاغەز مەگەر مسافیر بیهێنێ، دەنا 15 16 ڕۆژان لە ڕێیەدا دەبێ. دوای نان و چای دێدە ئەمن دەبا و دەچینە ماڵە جەنابی شێخی. دەڵێ سەرێکی باجە مرێمی دەدەین و ئەمنیش لەگەڵ منداڵەکان قومارێ دەکەم. سەری ئێوارێش لەگەڵ باجە مرێمێ دەچین سەری مامم دەدەین. مامم زۆر بە زەحمەت قسان دەکا. دیارە زۆری پێخۆشە کە جەعفەر چاکە و عەمەل کراوە. بە زەردەخەنەیەک بە لێوێوە، بە چاوی پڕ لە فرمێسکەوە هەردووک دەستەکانی بە لەرزە لەرز لە بن لێفەکەی دەردێنێ و چاوی لە میچی دەبڕێ و دەڵێ، الحمدللە، الحمدللە خودایە زۆر شکور. دایکم و جەعفەر و فازل لە تارانێ هاتوونەوە. خزم و کەس و دۆست و ئاشنا و جیرانی کۆن و تازە هەموویان بە دایکمەوە دێن. دایکم دەڵێ دوکتور کوتوویەتی جەعفەر دوای ئەو عەمەلیاتەی کردوویەتی کەمتر لاقی لە دوای خۆی دەخشێنێ و وردە وردە لە جاتی وەی هەر بە لاقێکی بڕوا دەتوانێ لاقەکەی دیکەشی لە عەرزی دانێ و پێی بڕوا. بەڵام بەداخەوە بە نێوانی ساڵێک دوو ساڵان دەبێ جارێکی دیکەش عەمەل بکرێ. جا ئەو چەل چاکتر دەبێ و ئەوەندە ناکەوێ. دایکم و دێدە و بابم هەر بە نۆرە دەچن سەری مامە قادری دەدەن. ئەوڕۆ دێدە و دایکم بۆ نانی نیوەڕۆیش نەهاتوونەوە. باجە ئامین هەموو کارەکانی کردووە و چێشت و شتی لێ ناوە و خاتوو ئامینیش لێرەیە کۆمەکی دەکا. دوای نان و چای ئەمن خۆم دەدزمەوە و دەڕۆم. بە کووچەکەی ماڵە حاجی حەمەڕەشیدا هەڵدێم هەتا دەگەمە نیزیک ماڵە جەنابی شێخی. هەر بڕێک دەڕۆم و ئاوڕێکی دەدەمەوە هەتا بزانم کەس بە دوومدا نەهاتبێ. دەزانم کارێکی خەراپم کردووە بە تەنێ لە ماڵێ هاتوومەتە دەرێ، بەڵام دەمەوێ بزانم بۆ دێدە و دایکم و بابم نایەنەوە ماڵێ. دەگەمە بەر دەرکەی ماڵە مامە قادری. ئاوەڵەیە. دووسێ پیاویش لە پێش مندا دەچنە ژوورێ. لە داڵانی بزنەکان بە هەڵات هەڵات دەڕۆمە حەسارێ. حەساری ماڵە مامم پڕە لە پیاو. هەر لە قونیسچێکی دیوارەکەی ڕادەوەستم. مەنجەڵی گەورە گەورە لە حەسارێ داندراون. ئەو جۆرەی دێدە و دایکم جاروبارە ئاورگیان لە حەساری خۆمان هەڵدەبەست و ئاویان وەسەر دەنا بۆ شیوێ، لێرەش هەر وایان کردوە. ئاوگەردانیشیان هەیە، لە نێو یەکێک لە مەنجەڵەکاندایە. پەردەیەکی زەلامیشیان بە تەنافی شیوێ هەڵاوەسیوە. شنەبایەکی فێنکیش جار جارە پەردەکەی سەر تەنافەکەی دێنێ و دەبا. لێرەدایە کە چاوم بە مامە قادری دەکەوێ. مامە قادر ڕووت و قووت لەسەر کورسییەکی درێژ بۆ. دوو پیاویش یەکیان بە لفکە و سابوونی دەیشوا، یەکیان ئاوی خۆش دەکا و بە ئاوگەردانەکەی پێیدا دەکا. لەسەر هەیوانەکەی چاوم بە بابم و کاک حەسەن و کاک حوسێن و کاک مستەفای دەکەوێ. هەموو دەستیان لە ئەستۆی یەکتری کردووە و دەگرین. لە دێدەم بیستۆ، گریانی ژنان هەمیشە حازرە. بەڵام پیاوان مەگەر قەباحەتێکی گەورە بقەومێ یا عەزیزێک ئەمری خودای بکا، دەنا ناگرین. لەو فکر و خەیاڵانەدام یەکێک پڕم دەداتێ بە پەلەپەل بە ژووری پیاوانم دەنێ. ژووری پیاوان پێشخانەی خۆی جۆیە. لە پێشخانەکەی ژنێک کەوشی جووت دەکا. ژنێکی دی چای تێدەکا و لەسەر کەشەفێکی گەورە دایان دەنێ. لە نێو ژوورەش هەزار ژنی لێ دانیشتوو. زۆرتریان دەگرین. کابراکەی ئەمنی هێناوەتە ژوورێ دەمدا بە دێدەی و دەڵا، ئەو منداڵە لە حەسارێ چ دەکا؟ دێدە و دایکم و ئامۆژنم و باجە مرێم و باجە خەجیج و ماڵە ئاغای مۆوەفەقی و نەزاکەتە خاتوونی ماڵە شەڵماشی و ئیسمەت خانمی ماڵە ئاغای نەجمەزادە هەموویان چاویان لە من بڕیوە. دێدە دەڵێ، کۆی شتیر، ڕۆڵە گیان، ئەوە لەگەڵ کێ هاتووی؟ بۆ هاتوویە ئێرە؟ دوایە لە باوەشم دەکا و دەموچاوی لەسەر سەرم دادەنێ و گوێم لە دەنگی گریانەکەیەتی دەڵێ، ئەی برا گیان، ئەی برا گیان. لە دێدەی دەپرسم، ئەوە بۆ دەگرین؟ پیاوەکانیشم دی دەگریان، چ بۆ؟ پێم بڵە دێدە. دێدە دەڵێ، چت پێ بڵێم ڕۆڵە گیان، کاکم، مامە قادرت ئەمری خوڵای کردووە. بە پەلەپەل بە دێدەی دەڵێم، دیتم، بۆ خۆم مامە قادرم دیت لە حەسارێ، خەریکن دەیشۆن. ئەمری خوڵای کردووە یانی چی دێدە؟ دەڵێ، ئادی باپیرم دەیشۆن، دەستنۆژی پێ هەڵدەگرن. دوایە لە خەڵاتی دەنێن، دەیبەن تەسلیم بە خاکی دەکەن. هەروا کە گوێ دەدەمە دێدەی وەبیرم دێتەوە لەسەر قەبران هەمیشە هەموو ژنەکان دەگرین. دایکم و دێدە لە ماڵە مامە قادری بۆ سەرەخۆشی دانیشتوون. باجە ئەمین دەڵێ پیاوانیش بۆ سەرەخۆشی لە مزگەوتێ دادەنیشن. سەرەخۆشی کەر سێ ڕۆژان دێن، بەڵام جاری وایە زۆرتریشی پێ دەچێ. لە دێ و دێهاتیش خزم و کەس پێ دەزان و هەموو بۆ سەرەخۆشی دێن. ئەمن ئەو پاییزەی دەچمە مەدرەسەی. بابم دەڵێ هەر لەو مەدرەسەی خانووی حەمەدەمینی نێوت دەنووسم. پووشەیەک و سجیلی من و دووتمەن پووڵی دەبەین هەتا بابم سەفتم کا. بە بەر دەرکی ماڵە مامە قادریدا دەڕۆین. بابم دەڵێ ئاوا سەرڕاستە، ون نابی. دەگەینە نێو بازاڕی دەڵێ ئەوە مەیدانی حەمە خرچەیە. لە بازاڕەکەش تێدەپەڕین لە دەستی ڕاستمانەوە بە کوچەیەکی دوور و درێژدا هەڵدەگەڕێین. لە ئاخری کوچەکەی لەبەر دەرکەیەکی زەلام ڕادەوەستین. لەسەر دەرکەکەش نێی مەدرەسەکەیان لێداوە. بابم دەیخوێنێتەوە و دەڵێ مەدرەسەکەت نێوی دەبستانی ئیففەتە. ئەوانەی لە نێو مەدرەسەکەیدا دێن و دەچن بابم دەناسن. پیاوەکەی ڕەئیسی مەدرەسەی بە بابم دەڵێ چ پارچەیەکی بکەینە سەری؟ چەمەدانێکی چکۆلەش بکڕێ لەگەڵ دوو دەفتەر و میداد و میدادی سیلان و میداد تەراش و قڕۆشکەیەکیش بۆ شیر خواردنێ. هەتا نێوی شیر خواردنێ دێ لە دڵ خۆمدا دەڵێم بابم هەموو ڕۆژێ بە زۆری شیرمان دەرخوارد دەدا کە بۆمان دەگرین هەتا قوم قوم شیرەکەی پێدا دەکەین لێرەش ئەوانە دەیانهەوێ بە زۆری شیرمان دەرخوارد دەن. بە نێو بازاڕیدا دەڕۆینەوە لە دووکانێکی بابم دەڵێ وەرە بچین یەکجاری قڕۆشکە و چەمەدانیشت بۆ بکڕم ئەوەی دیکەش گوڵە یا دایکت جێبەجێی دەکەن. باجە حومێڕا و کوبیش هەر دەچنە ئەو مەدرەسەیەی. دایکم و باجە خەجیج باسی سەری مەدرەسەکەی دەکەن. باجە خەجیج دەڵێ، ئامۆژن جان، نیگەران مەبە. لەگەڵ دێدەی بینێرە دووکانی وەستا ئەحمەدی، هەم سێری دەدرێ، هەم پارچەکەشی بۆ خۆی دەیفرۆشێ. هەر ئەوەندە دێدێ پێی بڵێ وەکوو ئی کچەکانی منی بدرێ. دایکم دەڵێ، دەوەشدا دەردەسەریان بۆ کچان ساز کردۆ. وەڵا کوڕەکان ئەو جێرە و کێشەیان قەت نێ. خوڵا بە قوربانی کوڕانم کا. باجە خەجیج دەڵێ، ئامۆژن، ئەوەش کارێکی زۆر هاسانە. ڕەشیشە، چڵکوشتیشی پێوە دیار نێ. لە بنەوەش هەرچی لەبەر منداڵی دایە کاریان پێی نێ. بە زستان ساردە. ئەمن دوو لینگەیان بۆ دەکڕم لەبەریان دەکەم لینگ و لۆریان سەرما نەیبا. گۆرەوی لاسک درێژ هەتا سەر ئەژنۆیان لە پێ دەکەن. کەمەربەندی سپیش لە نێو قەدیان دەبێ ببەستن. دەشڵێن دەبێ کەوشی ڕەش و گۆرەوی سپی لە پێ کەن. بە زستانیش کاڵۆش یا چەکمەی جیلیان هەیە. وەچی دیش کەوشیان ئەوەی بوو لە پێی دەکەن. ڕۆژی چوونەوەی مەدرەسەیە. هەموو کوڕەکان زوو لە خەوێ هەستاون، خۆیان ساز کردووە بە پەلەپەل نان و چایەکی دەخۆن و دەڕۆن. بابم جەعفەری دەباتەوە مەدرەسەی. کوبیش دێ ئەمن لەگەڵ خۆی بەرێ هەتا ڕێگاکەی فێر بم. چەمەدانەکەم بە دەستەوە دەگرم و بە تەقەتەق و شەقەشەق بە دوای کوبی دەکەوم. سێرێکەم بۆنێکی ناخۆشی لێ دێ. دێدە دەڵە هەتا دەشۆرێ خامی ڕەش بۆنی ڕەنگە ڕەشەکەی لێ دێ. ئێخە سپێکەی لە ملم بەسراوە زۆر ڕەقە. ملم دەخورێنێ و دەیشێنێ. دایکیشم پرچەکانی ئەوەندە توند هۆندوومەوە پێستی سەرم دێشێ. فازل لەبەر دەرکەی دەست دەکا بە گریانێ دەڵێ، ئەمنیش دەچمە مەدرەسەی. هەموویان ڕۆیشتوون دایە ئەدی ئەمن؟ دایکم لە باوەشی دەکا و ماچی دەکا و دەڵێ، ئەتۆ لەگەڵ دایکی خۆت لە ماڵێ دەبی، بە قوربانی ئەو چاوە جوانانەت بم، ئەتۆش ساڵێکی دی دەچی مەدرەسەی. کوبی لێی دەپرسێ و دەڵێ، مەگری، ئەگە هاتینەوە ماپەرە خانمێکت بۆ بێنمەوە، پێت خۆشە؟ ئەمەش نازانین ماپەرە خانم چییە و فازیلیش هەر دەگری. بە نێو بازاڕەکەیدا کە دەڕۆین، کوبی دەڵێ، ئەوەتا مام قادر. دەچێتە بەر خوانچەیەکی پڕ لە شیرنیات و شت ڕادەوەستێ. بە دەستی شیرنیاتان بە من نیشان دەدا. دەڵێ، ئەوە ماسییە. ئەوەش ماپەرە خانمە. شیرنیاتەکان وەکوو شووشەی ڕەنگاوڕەنگ دەچن. ماپەرە خانم کچێکی چکۆلەیە کە لە شیرنیاتیان دروست کردۆ. کوبی دەپرسێ پووڵم هێناوە یان نا. ئەمنیش دەڵێم، دوو قڕان. دێدە دۆینێ دایمە بۆ مەدرەسەی. دوو قڕانەکەمی دەدەمێ. ماپەرە خانمێکی بۆ فازلی دەکڕێ و دەڵێ، مام قادر، قڕانەکەی دیکەش کولێرەمان دەیە. مام قادریش نیوەی کولێرەیەکی دووقڕانی دەداتە دەست کوبی. کوبی بە پەلەپەل وەڕێ دەکەوێ ئاوا کە ئەمن وەپاش دەکەوم. دەست دەکا بە خواردنی کولێرەکەی. لە قونیسچێکی کولێرەکەش تۆزێکی لێ دەکاتەوە و دەیدا بە من و بە هەڵاتهەڵات خۆی بە دەرکەی مەدرەسەیدا دەدا. کوبی دەمباتە سەر سەفی کلاسی ئەوەڵ. دەڵێ، ئەوە کلاسی تۆیە، لەگەڵ ئەوانە بڕۆ. پێش ئەوەی بڕۆینە نێو کلاسەکانمان لەبەر دەرکەی خانم نازم یەک بە یەک چاو لە سەرو جۆلاکمان دەکا. نینۆکی هەر کەس درێژ بێ یا خاوێن نەبێ بە خەتکێشی لێیان دەدا. ئەمەش چونکە کلاسی ئەوەڵین ئەگەر یەخە و کەمەربەندی سپیمان نەبێ یا دەست و دم و چاومان خاوێن نەبێ بە دایک و بابمان ڕادەگەیەنن. مەعەلیمەکەم ژنێکی جوان و جحێڵە. نێوی ئەشرەف خانمە. قەدی منداڵەکان دوو بە دوو بە یەکتری دەگرێ. ئەوەی زۆر کەڵەگەت بێ دەینێرێتە پشتەوەی کلاسێ. لەسەر کورسییەکی کە ئەشرەف خانم پێی دەڵێن نیمکەت دادەنیشین. ئەمن لەگەڵ کچێکی دیکە لە پێش پێشەوە دادەنێ. بۆ خۆشی میز و سەندەڵی هەیە. چیفێکی وەکو باجە زبێدیشی بەدەستەوەیە. دوای وەی هەموو منداڵەکان جێبەجێ دەکا بۆ خۆشی دادەنیشێ. دەفتەرێکی زۆر درێژ دەکاتەوە. دەست دەکا بە خوێندنەوە و دەڵێ، هەر کەس نێوی خۆی جۆ لێ بوو بڵێ حازر. ئەمن حەول دەدەم بەڵام جۆم لە نێوی خۆم نابێ. ئەشرەف خانم دەڵێ، ئەمن پێم وابوو ئەتۆ نێوت نەفیسەیە. لەو دەفتەرەیدا سەیزادە مەعسوومە نووسراوە. ئەمنیش دەڵێم، نێوی من نەفیسەیە. دەڵێ، هەر بانگت دەکەین نەفیسە هەتا بزانین چ خەبەرە. دوای ئەوەی زەنگی لێ دەدەن، دەبێ خۆمان خڕ کەینەوە بڕۆینەوە ماڵێ و نان و چای نیوەڕۆیە بخۆین و دیسان سەعات دووی لەسەر کلاسێ حازر بین. کوبی هاتۆتە نێو دەرکەی کلاسی مە دەڵێ دەبێ زوو بم هەتا ئەمن دەباتەوە ماڵێ و بۆ خۆی دەچێتەوە درەنگ دەبێ. کە دەگەینەوە ماڵەمە دێتە ژوورێ ماپەرە خانمەکەی دەدا بە فازل و فازلیش بە خۆشی خۆشی دەکەوێ. بە دایکیشم دەڵێ ئامۆژن سەعات یەک و چارەگێکی دێم لە دووی نەفیسەی. هێندەی پێ ناچێ ئەمن فێر دەبم هەم بە نێو مەیدانی ئاردیدا بڕۆمەوە مەدرەسەی، هەم بە نێو کووچە و کۆڵاناندا بە بەر ماڵە مامە قادریدا. بەیانیان لە پێش زەنگیدا لە مەدرەسەی حازرم. جاری واشە ماپەرە خانم یا جێوژ و بێی لە مام قادری دەکڕم و دەیبەمەوە بۆ فازلی. فازل زۆر بێتاقەتی دەکا لە ماڵێ. وەختی نانی نیوەڕۆیەیە. دێدەش لە ماڵەمەیە. ئەمن لەوەتا دەچمە مەدرەسەیەی زۆر کەمتر دەیبینم. ماڵەکەی جۆستۆتەوە. هاتۆتە بەرامبەر ماڵە خۆمان. لە نێو ماڵە سێد قادری قەنداقچیدا ژوورێک و پێشخانەیەکی بە کرێ گرتۆ بۆ خۆی و بۆ کاکە دارینی. دێدە دەڵێ، کۆیشتیر! دوای مەدرەسەی دەتبەم ماڵە تازەکەمت پێ نیشان دەدەم. سبەینێش جومعەیە مەدرەسە دادەخرێن. کچەکانم بانگێشتن کردۆ. دۆکڵی و دۆڵمەش لێدەنێم. جا دێم لە دووت. ئەوە دایکیشت گوێی لێیە. ئەمن وە هەڵپەڕین و داپەڕین دەکەوم. دایکم دەڵێ، جا زۆر چاکە. ئەمنیش لەگەڵ کوڕەکان دەچمە ماڵە کاکەم چاوێکم بە کاکە بابە شێخی بکەوێ. دەبێ پێی بڵێم ئامینە دەڵێ بمکوژن و بمبڕن مێرد بە عەبدولڕەحمانی ناکەم. دێدە دەڵێ جا بۆ بە زۆری بە مێردی دەدەن چ خودا بەردارە. دایکم دەڵێ جا چوزانم دێدە جان. ئەوە هەردووک برا دە نێو خۆیاندا قسەیان لێ کردووە. دەڵێن سارای کچی کاک مەحیدینی بۆ محەمەدی کوڕی کاکە بابە شێخی. ئامینەش بۆ عەبدولڕەحمانی. دێدە دەڵێ ئەوە هەر وەکوو ژن بە ژنەی وایە. جا چاکە گە حەموو لایەک ڕازی بن زۆر مەبارەکە. دایکم دەڵێ کچێ بەقوربان دێدە گیان کوا حەموو لایەک ڕازین. محەمەد دەڵێ چاکە هەرچی بابم بفەرمێ. ساراش هەروەها. فەقیرە هەر لە ژێر دەستی زڕدایک بێتە دەرێ بۆ خۆی زۆرە. دیارە عەبدولڕەحمانیش زۆری پێ خۆشە. ئەوەندەی ئەمن لە تارانێ بووم لەبەر جەمیل و جەعفەری هەر هاتوچۆی کرد و کوتی پوورێ گیان کاری منت لە بیر نەچێ. دایکم و دێدە لەو قسانە دان ئەمن دەبێ بچمەوە مەدرەسەی. هەڵدەستم خوداحافزی لە دێدەی دەکەم. پێی دەڵێم لە ماڵە مەبێ هەتا دێمەوە. دێدە سەرم ماچ دەکا و دەڵێ، بارەقەڵڵا کۆیشتیر، عاقڵ بە لەو مەدرەسە و کووچە و ڕێوبانانە لەبیرت نەچێ ئەتۆ کچی چێت پێ دەڵێن. فازل دەڵێ، لەبیرت نەچێ ماپەرە خانمم بۆ بکڕی. دوای مەدرەسەی دێدە ئەمن دەبا ماڵە تازەکەی ببینم. بە دەرکەی لای سازمانیشدا ناچینە دەرێ. بە لای ماڵە ئاغای بلووریدا دەڕۆین. دێدە دەڵێ، هەر وەکوو کونیکەی وایە. لەو کووچە چکۆلەیەیدا دەرکەیەکە ماڵەمەیە. میرزا شینەی بلووری بەرامبەر بە خۆمانە. بەینی دەرکەی مە و دەرکەی ماڵە میرزا شینەش ماڵە ئەردەڵانییە. ماڵە میرزا مستەفای بلووری لە نێوەڕاستی کووچەیدایە. چەند لقاوێکمان ماوە بۆ ماڵە سەیزادە خانمی قەنداخچی. دەرکەکە دانەخراوە. دێدە پاڵێکی پێوە دەنێ دەکرێتەوە. وەکو ماڵەکەی پێشوو چراکەی لە نێو تاقەیدایە. ئەسپەندەرە هۆنراوەکەشی هەڵاوەسراوە. لە ماڵە دێدەی هەمیشە هەموو شتێک لەسەر جێی خۆیەتی. لە ماڵەمە هەر دەبێ بڵێی مقەستەکە کوا؟ فانووسەکە لە کوێیە؟ کێهەتان دەزانن سەری ئەو قابڵەمەی چی لێ هاتۆ؟ دەڵێم دێدە لێرەش داری ترێیان هەیە. دەڵێ ئادی ڕۆڵە ئەمن گەڵای خۆم هەر لە حەساری خۆمان لێ کردۆتەوە بۆ سبەینێ. ئەمن دادەنیشم دێدە نۆژێ دەکا. پێش ئەوەی لە ماڵە دێدەی بڕۆین لە حەسارێ ساحەب ماڵەکەی دەبینین. سەیزادە خانم زۆر ژنێکی خێن شیرن و جوانە. لەسەر پلیکانەکانی بەر دەرکەش ڕا چاومان بە کچێکی قەد بڵیندی زۆر سپی دەکەوێ. تووکی سەری سوورە. خاڵێکی گۆشتی لەسەر ڕوومەتێتی. نینۆکەکانیشی وەکوو ئیبادە زبێدیە، درێژ درێژن و سوور کراون. سەری کورتە. لیباسی عەجەمیشی لەبەردا. لە دێدەی سڵاوێ دەکا. دوایش دەچێتە ئەوبەری پێش هەیوانەکەی چاو لە کووچەی دەکا. لە دەرکەکەی وەدەر دەکەوین، لە دێدەی دەپرسم، دێدە ئەوە کێ بوو؟ دێدە دەڵێ، ئەوە کچی سەیزادەیە، مەعەلیمە. تڕی لە شاخی دا شاخەکەی کون دەکا. ئەوە ئەو دایکەشی ئاوا نەجیب و بە حەیا و شەرمە. ئەو کچەشی ئاوا بە لینگ و لۆری ڕووت و سەری ڕووت دێ و دەچێ. ئاخری زەمانە ڕۆڵە. کۆتایی ئەڵقەی 22 هەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 23. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ئەوڕۆ جومعەیە. دێدە هەر وەکوو قەولی پێدابووم بەیانی دوای نان و چای دێ دەمبا. پێکەوە جاوگوڵی دۆکڵیوی چاک دەکەین و لەبەر ترومپای حەسارێش دەیشۆینەوە. دۆی لە قابڵەمەیەکی دەکا و پتێکی خێ و لۆچێکیش لە جاو گوڵەکەی لە نێو قابڵەمەکەی دەکا و سەر پەڕەمیزەکەی دەنێ. بە کەوچکێکی دار تێکەڵی دەدا. دەڵێم، دێدە بۆ هەموو جایەکەی تێ ناکەی؟ دەڵێ، هەڵدەگەڕێ. هەتا دۆیەکە وەکوڵ نەیا شتی دیکەی نابێ تێ بکەی. لە پەشم بۆ زەرد کردۆ. دەستیشی نابێ لێ بەردەی هەتا قوڵتان دەدا. دەڵێم، دێدە هەڵدەگەڕێ یانی چی؟ دەڵێ دۆیەکە لەپک لەپک دەبێ ناخورێ. پاش ماوەیەکی زۆر تێکەڵدان و ئەودەست ئەودەست کردن دۆیەکە دەکوڵێ و لەپە و جاوگوڵەکەی تێدەکەین. دێدە دەڵێ دۆیەکە لە کوڵ کەوتووە لەبەرئەوەی کە ئەو شتانەمان تێکردووە دەبێ بڕێکی دیکەی تێکەڵ دەین هەتا وە کوڵ دێتەوە. دوایە دەتوانین دەستی لێ بەردەین. لێی دەگەڕێین بۆ خۆی لەسەرەخۆ بکوڵێ هەتا کچەکان دێن. دۆڵمەکەشم ساز و بازە، نانیشم ئاو کردووە. هەر دەمێنێ جاو گوڵی خواردنێ چاک کەین و بیشۆینەوە. باجە هاجەر بە تاقی تەنێ دێ. باجە هەتاو و باجە گوڵزاریش پێکەوە وە ژوور دەکەون. باجە هەتاو بە پێکەنینەوە دەڵێ، دێدە، کوولەکەی سەر دڵەکەشت لێرەیە. دێدە دەستێک بەسەری مندا دێنێ و دەڵێ، ئەو دنیایە بۆیە خۆشە کۆیشتیری تێدایە. نەکەی لە بیرت بچێ کچێ. کچەکان لەگەڵ دێدەی باسی باجە مرێم و هەوێدارێ دەکەن. باسی باجە هاجەر و مێردەکەی دەکەن. دەڵێن لەگەڵی خەراپە. باجە هاجەر دەگری و دەڵێ، هەتا نەیخواردۆتەوە چاکە، هەر ئەوەندە ئارەقەکەی خواردەوە دەبێتە سەگی هار و لە من بەردەبێ. دێدە باسی باجە ئامینی دەکا. دەڵێ زۆر کچی چاکە و کابانێکی دەرەجە یەکە. زۆر جوانە. ئاوا ئەویش ئەوە بەدبەختی دەکەن. بە زۆری زۆرداریەوە دەیدەن بە کوڕی مامی. باجە گوڵزار دەڵێ، جا بڵێ نایکەمەی؟ دێدە دەڵێ، جا بۆ خۆی هاوارێ دەکا نایکەم، نامهەوێ، خودا غەزەب لەوەی گرێ مەجبوورم دەکا. بە داخەوە دوو براکانی سەیزادەی لە نێو خۆیاندا قسە و باسیان بڕیوەتەوە. ئەو ئامۆزایانەش بە یەک ڕازین یا نین حاشا حازری بە گونی کەرێ. دێدە بە باجە هاجەری دەڵێ دەبێ خۆی لە دەست ئەو مێردە سەگەی نەجات دا. باجە هاجەر دەڵێ، جا چۆن؟ ئەدی منداڵەکانم؟ دێدە دەڵێ، جا ڕۆڵە، منداڵی ئەو سەگەی بە تۆ چی؟ باجە هاجەر دەڵێ، ئەگە وا حاسان بایە لەمێژ بوو خۆم نەجات دابوو دێدە گیان. دێدە دەڵێ، شەرعیش و قانوونیش کوڕە مەمک خۆرەکەی دەدا بە تۆ. دوو کوڕەکەی دیکەش با لە ماڵە بابیان بن. هەر دەمێکیش ئیشتایان لێ بوو با بێن سەرت بدەن. باجە هاجەر ئاخێکی هەڵدەکێشێ و دەڵێ، خودا چۆن تووشی ئەو سەگبابەی کردووم، هەر ئاواش لە کۆڵمی کاتەوە یاڕەبی. ئەوڕۆ قەرار وایە حەموو مەدرەسەی بەرن بۆ نەمایشێ بەڵام منداڵی کودەکستانی نابەن. لەوەتا ئەمن و کوبی دەچینە مەدرەسەی بابم فازلیشی هێناوەتە کودەکستانی مەدرەسەیمان. ئەمن و کوبی بە فازلیمان کوتۆ چونکە زۆر چکۆلەن نایانبەن. بۆ خۆمان زۆر کەیفمان سازە و هەر هەڵپەڕین و داپەڕینمانە. دەڵێن نمایشەکە کاک مەزهەری تێدایە. فازلیش دەست دەکا بە گریانی دەڵێ ئەمنیش دێم کاک مەزهەری ببینم. بۆشمان ژیر ناکرێتەوە. کوبی چوو بێشی بۆ کڕی فایدەی نەبوو. دوایە دەڵێ چاکە، مەگری. دەبێ حەول بدەین ڕێگایەکی ببینینەوە بتبەین. کوبی بە من دەڵێ ئەمن دەزانم چۆن دەچنە نەمایشێ. پارەکەش چووین. هەموو مەدرەسەکە لە کوچەی سەفێ دەبەستێ. سێ چوار نەفەریش لە کچە گەورەکان دەکەنە موفسیر. خانم نازم لە پێشەوە دەڕوا. مەعەلیمەکانیش هەروا لە نێوەڕاستێ یا لە ئاخری سەفەکەیدا دەڕۆن. دوو بە دووش ڕادەوەستین. دەبێ نە زۆر لە سەرەوەی سەفێ بین نە زۆر لە خوارەوە هەتا نەمانبینن. کچەکانی مامە سوورە و مامە مارفیش ئەوانیش حەموو هەر لێرەن. باجە پڕشەنگیشم زۆری فازل خۆش دەوێ و هەمیشە دەڵێ، هەی جەرگەکەم، بە قوربانت بم، چەندە جوانی، دەڵێی شازادەی. دەچینە پشت سەری باجە پڕشەنگی. هەر کەس شتێکی کوت، ئەو لە سەرمان وەجواب دێ. فازلیش لە کلاسەکەی بانگ دەکەینە دەرێ، بە سەبرا سەبرا دەیبەینە نێو سەفێ. دوایە لە نێوەڕاستی خۆمان ڕایدەگرین. ئەتۆ لایەکی سێرێکەتی پێ دادە و ئەمنیش لایەکەی دیکەی. هەر ئەوەندەشمان زەحمەتە هەتا معەلیمەکان دێن چاو لێ بکەن بزانن حەموو منداڵەکان هاتوون یان نا. دەستی یەکتریان گرتووە یان نا. دوایە ئیدی ئەگەر لە سەفێ نەیەی دەرێ یان نەکەوی کەس کاری بە کەس نێ هەتا دەگەینە بەر دەرکەی تالارێ. کوبی بە فازلی دەڵێ، دەنگێ مەکە، بە کەس مەڵێ دەنا تووشی کێشەی دەبین ها. کەڵەکی کوبی دەیگرێ. ئەمن لە نێو سەفەکەیدا دەمێنمەوە. کوبی دەچێ فازلی لە کلاسەکەی دێنێتە دەرێ و بە مەعەلیمەکەی دەڵێ دەبێ بیباتەوە ماڵێ. دوایە بە پەلەپەل دەیهێنێتە نێو سەفێ و ئەمە هەردووکمان جوان دایدەپۆشین وا کە هەر لاقەکانی دیارە. ئەویش کەس لاقی ناتوانێ ببینێ چون خەڵکێکی زۆر لە پێش و پاشی مە سەفیان بەستۆ. هەر بەو جۆرە ئەمە دەڕۆین هەتا دەگەینە تالاری فەرهەنگ. نەمایشەکە دەست پێ دەکا. کاکە مەزهەر بۆتە هەملێت. پاش ماوەیەکی دەڵێن 15 دەقیقە تەنەفوسی دەدەین بەڵام کەس لە جێی خۆی هەڵنەستێ. کوبی هەستاوە دەڵێ ئێستا دێمەوە. هەر بڕێک دوور کەوتەوە. باجە گوڵزاری دەبینم قسەی لەگەڵ دەکا. دوایە هەردووکیان دێن بۆ لای مە. باجە گوڵزار دەڵێ، ئەیەڕۆ، خۆ فازل ئەوەتا لێرەیە. ئەو شارەیان لێ کردوون. خۆ خاڵۆژنم دەتانکوژێ. ئەوە بۆ پێتان نەکتۆ فازلی لەگەڵ خۆتان دێننە ئێرە. باجە هەتاو دەگاتە جێ. بەڵام ئەوەی چاکە پێمان پێدەکەنێ و دەڵێ، ئەیەڕۆ ئەنگۆ چۆن لە خاڵۆژنم ناترسێن؟ چۆن توانیوتانە فازلی لەو حەموو عالەمەی بشارنەوە؟ دیسان پێدەکەنێ و دەڵێ، نیگەران مەبن، ئەمە دەتانبەینەوە ماڵێ. باجە گوڵزار چاکە توانیوێتی کەسەکی بنێرێتەوە ماڵێ بە دایک و بابم ڕابگەیەنێ. ئەمن پێم وابوو چونکە فازل دەگریا و پێشی خۆش بوو لەگەڵ مە بێ، ئەگەر لەگەڵ خۆمان بیبەین کارێکی چاکمان کردووە و دایک و بابم زۆریان پێ خۆش دەبێ و بارەقەڵڵاشمان لێ دەکەن. دوای نەمایشەکەی باجە هەتاو و باجە گوڵزار و پڕشەنگ خانم و ڕۆیا خانم هەموویان لەگەڵ من و کوبی دێن بە کوچەی کەبابی حەمەشەلی و بە نێو مەیدانی مەنگوڕاندا دەڕۆین. باجە هەتاو و باجە گوڵزار دێنە ماڵەمە هەتا لەگەڵ دایک و بابم قسان بکەن. دایکم دەڵێ، ئەوە دەیانکەین بە خاترین گۆ. دەنا کوبڕا و نەفیسە دەبێ تەمبێیەکی چاک بکرێن بۆ وەی بەمەیان نەکوتۆ و سەربەخۆ ئەو کارەیان کردۆ. دایکم و بابم لە من نادەن. فازلیش نەقلی نەمایشەکەیان بۆ دەگێڕێتەوە و بە خۆشی و بە هەڵبەزدابەزەوە دەڵێ، ئەمن هەملێتم. لاسای کاکە مەزهەریش دەکاتەوە. گوێم لێیە کاکە مەزهەر و کاک جەمیل و کوڕەکانی دیکە دەڵێن، بۆ نەمایش و شتی وا ئەو میللەتە میللەتێکی سەیرن، ناهێڵن کچەکان لە هیچ شتێکیدا بن. هەمیشە نەخشی کچی لە نەمایشیدا دەدرێتە کچەکانی کە کورد نین. کاک جەمیل دەڵێ، کوڕە ئەوە بۆ خۆی زۆر موهیمە کە دەڵێن کچ بڕواتە مەدرەسەی. ئەوە دەبیرستانیان بۆ داناون. کوا؟ ئەوەش نەبوو. ئەلئانیش زۆر کەس بە کچی ناخێنێ. هەر ئەوەندە یەکێک داوای کردن بە مێردیان دەدەن. چ پێیان خۆش بێ، چ پێیان ناخۆش بێ. کاک مەزهەر دەڵێ، بە خوڵای میللەتی مە وەپاشکەوتوویە. جا ئەوە چ دەبێ ئەگە کچ لە نەمایش و شتی دابێ؟ کاک جەمیل دەڵێ، مەگە لە بیرت نێ؟ باجە زارا بۆ خۆی بە جۆی خۆی جۆی لێ ببوو. وەختێکی کچە نێرسەکان لە کاڕێژی میهەنتوری دێنە خوارێ، کابرایەک لە دەور و بەری کاڕێژێ بە پیاوەکانی دی دەڵێ، ئەوەش قەحبەکانی تارانێ، هاتنەوە. باجە زاراش نایکاتە نامەردی، دەچێتە پێش ئەو کابرایە و دەڵێ، ئەتوو ئەو ئافرەتانە دەناسی؟ کابرا دەڵێ، نا، بۆ؟ باجە زارا دەڵێ، بەڵام ئەمن دەیانناسم. جەد و ئابادیشیان دەناسم. دەزانم زۆر خانەوادەن و نەجیبن، مێردیان کردۆ. ئەوەی بە چاوی سووک چاویان لێ دەکا قوڕم ساغە. پێی دەڵێ، ئەتۆ ئەگە خۆت بە پیاو دەزانی نابێ باسی ژنان بکەی. کوڕەکان پێدەکەنن و دەڵێن، بارەقەڵڵا باجە زارا، بارەقەڵڵا. کاکە مەسعودم دیسان خەبەری ناردۆ حەموو حەول بدەن یەکی ببیننەوە بۆ وەی فاتم بەزمی گرتۆ دەیهەوێ بگەڕێتەوە سابڵاغێ. دەڵێ تارانی زۆر پێ ناخۆشە. ناتوانێ چیدیکە لە تارانێ بمێنێتەوە. باجە زارای کچی کاک حەمەدی دەڵێ، جیرانێکمان هەیە تازە لە دێی ڕا هاتوونە شاری. پیاوەکە فەعلەیە. ژنەکەش کاری ماڵان دەکا. بێ زاقە و زووقەن. خوشکی پیاوەکەش لەگەڵیان لە ماڵێدایە. چ حێڵە؟ ئەگەر پێتان چاکە ئەمن پرسیارێکی بکەم. دایکم دەڵێ، جا زۆر چاکە زارا جان، ئەگەر پێیان خۆش بوو با بێن قسەی لێ بکەین. باجە زارا دەڵێ، وا دیارە ئەوەی براکەی بڵێ هەر ئەوەیە. خۆ بۆ خۆی کچە نێوی حەلیمە، دەسەڵاتی خۆی نێ. دەڵەن زڕدایکی هەیە. هەر منداڵ بۆ دایکی عەمری خوڵای کردۆ. فەقیرە لە تەندورێش کەوتۆ لاقی تەواو سوتاوە. کۆڵ بۆ. خورۆکەش حەموو دموچاوی کون کون کردۆ. ڕەنگە هەر بۆیەش مێردی نەکردبێ. ئافرەت ئەگەر ئاوا عەیبدار بوو بە ناشکوری ناڵم کوا کێ دەیهەوێ؟ دایکم دەڵێ زارا جان ئەگەر بێت و سەر بگرێ لە ئەلئان ڕا هەتا هاوینە ئیشەڵا هەزار شتی فێر دەکەم. دەیکەمە کابانێکی زۆر چاک وابێ حەموو کارێکی بزانێ و بتوانێ ماڵە مەسعودی وەک زێڕی بەڕێوە بەرێ. باجە زارا دەڵێ ئەرێ وەڵا وایە خۆ دەزانم ئەوە دەچم بۆ پرسیاران. حەلیمی دێننە ماڵە خۆمان. حەلیم دوو سێ مانگی هەڤەڵێ سەریشی هەڵناهێنێ قسان بکا. دایکم و دێدە لیباسی بۆ دەکڕن. کەوای بۆ بە دروون دەدەن و دەست دەکەن بە فێرە کار کردنی. جاروبارە کە ئاوی سەرچاوەمان لێ دەبڕێ دەچێ ئاوی دێنێ. زۆریشی پێ دەچێ. دایکم دەڵێ، دەزانم دوورە، بەڵام ئەوەندەی ئەتۆ پێت دەچێ ئەوەندە مام قادر دووسێ کەڕەتی دەکا و دێتەوە. حەلیم هەر دەڵێ، جا بڵێم چی؟ دوایە دایکم پێی دەڵێ ئەمن لەگەڵ خۆی بەرێ. ئەمنیش چونکە مەدرەسەم هەیە نابێ درەنگ بێمەوە ماڵێ. لە ڕێگایە دووسێ جار حەلیم بە سەتڵی لێم دەدا و دەڵێ، بە دایکت بڵێی دیسان لێت دەدەم. ماوەیەکی هەر حەلیم لێم دەدا و دەنگێ ناکەم. ئەگە دایکیشم ڕۆژی حەمامێ چاوی بە لاق و دەستی من دەکەوێ کە سوور و شین بۆتەوە، دەڵێم لە مەدرەسەی کەوتووم. هەتا ڕۆژێکی لە حەسارێ حەلیم ئاوی بەتاڵ دەکا، دایکم چاوی لێ دەبێ کە لە من دەدا و لێی وە حەسارێ دەکەوێ. بەوەشی لێ ناگەڕێ کە هەر بە سەریدا بقیژێنێ. بە باجە زارایدا ناردیەوە بۆ ماڵە بابی. براکەشی بۆ سبەینێ ڕاهات و هێنایەوە و بە دایکمی کوت، ئەوە هەر قەرەواشی تۆیە. گووی خوارد، غەڵەتی کرد. بۆ خۆشم زۆر چاکم تەمبێ کرد سەیزادە خانم. ئەگە حەیای بێ هەتا عومری هەبێ ئەو لێدانەی منی نابێ لەبیر بچێ. دایکم دەڵێ، جا بۆ ڕۆڵە جان لێت داوە؟ ئەوەندەیە ئەمن دەڵێم ئەوە لەبەر چاوی من بە ڕۆژی ڕووناک لە کچەکەی دەدا. چۆن دەوێرم بۆ کوڕەکەی بنێرمە تارانێ؟ ئەوان بەیانی زوو هەڵدەستن دەڕۆنە سەر کار و هەتا ئێوارێ نایەنەوە. منداڵی چکۆلەشیان هەیە. براکەی حەلیمی دەڵێ. بەو مەرقەدی شاهی نەخشبەند، زەرەری چ بە ماڵ، چ بە منداڵی ئاغای بگەیەنێ، ئازای بەندەنی هەر بۆ خۆم بە داران دەشکێنم. دوایەش چاوێکی لە حەلیمی دەکا دەڵێ، جوت لێیە کچە تیوە؟ حەلیمیش ورتەورتێکی لێدێ، بەڵام دەشگری. بەدوای ئەو ڕۆژەیدا حەلیم قەت لە منی نەدا. بەڵام ئەمنیش ئیدی بۆ لای ناچم. هەر جێگایەکیش بچێ لەگەڵی ناچم. هەتا هاوین دێ. دوایی وەی کاکم و براژنم دەگەڕێنەوە، دایکم نەقڵی حەلیم و لێدانی منیان بۆ دەکا و دەڵێ وشیار بن لە مینووی نەدا. بابم دەڵێ، جا چۆن وشیار بن؟ لەبەر چاوی خۆت ئەوەتا لە کچەکەی دا. ئەوان خۆ لە ماڵیش نین. بۆیە ژن دەبێ لە ماڵە خۆی ئاگای لە ماڵ و منداڵی خۆی بێ. ژن بۆ دەبێ لە دەرێ کارێ بکا؟ دایکم دەڵێ، کاریش بکا هەتا منداڵی نەبوو چاکە، بەڵام منداڵ دەبێ دایکی گەورەی کا نەک کڵفەت. هەروا با جزبێت کە گوێی لێ دەبێ دەڵێ، ناوەڵڵا هیچ وانیە، زۆر ژن کارێ دەکەن. لە سابڵاغێ هەر لە ژوورێ دان، لە تاران ژنیش دەچێتە سەر کار. بابم دەڵێ، جا ئەوە چ پیاوێکە مەحتەلی وەی بێ ژنەکەی کار و کاسپی بکا. هەر لە بابم قسەیەک و لە دایکم یەکێکی دی. باجە زبێدیش لەو نێوەیدا حەولی ئەوەیەتی خەتای وە ئەستۆی خۆی نەگرێ. بابم دەڵێ، جا زۆر چاکە، ئەتۆ پێت خۆشە کاری دەرێ بکەی بیکە. با مەسعود ژنێکی دیکە بێنێ چاوی لە ماڵ و منداڵەکەی بێ. چاوی هەر لە دەرێ نەبێ. هەر ئەوەندە بابم وای کوت بوو بە جێژی ئەسکەندەری. باجە زبێد بە گریان و هاواری مەسعود مەسعود کردن ڕۆیشتە سەرێ. وەختی نەهارێ حەموو دە جێرە و کێشەی ئەو قسەی بابم دان. دێدە دەڵە، جا خۆ ڕۆڵە گیان، چونکە یەکێک قسەیەکی دەکا مانای ئەوە نیە وە ڕاست دەگەڕێ. خۆتان ناڕەحەت مەکەن. بابت ڕەنگە هەر بە جەفەنگ کوتبێتی باپیرم. کاکم زۆر بە قەڵسی و بە ناڕەحەتیەوە دەڵە، ئەوەتا زبێت، بۆ لێی ناپرسی بابم چی کوتۆ؟ هیچیش بە جەفەنگ نەبوو. با دەزبێت کە هەر دەگری دەڵە ئەوە جوابی مەحەبەت و ئیحتڕامی من ئاوا دەدەنەوە؟ ئەمن غەیری چاکە مەگە چم لە حەقی ئەو خانەوادەیەدا کردۆ؟ ئاغا سەید دەڵە ژنی زۆر جوان و کابان و ئازا و گورج و گۆڵ هەر ئەوەندەی یەک و دوو بۆ مەسعودی لەو دێ و دێهاتەی دێنێ. با دەزبێت نانی ناخوا. کاکیشم کە هەر بە دوای وێوە حەول دەدات دڵخۆشی بداتەوە. کوڕەکان و ژنەکان حەموو هەر کەسە بە جۆرێکی حەول دەدەن تاڵی قسەی بابم لە دڵی باجەزبێدی دەرهێنن. هێندەی پێ ناچێ باجەزبێد و کاکم خۆیان حازر دەکەن و مینوش هەڵدەگرن و دەڕۆنە ماڵە خوشکی باجەزبێدی خەجیز خانم. شەوێ بۆ نووستنیش نایەنەوە. مەدرەسە دەستی پێ کردۆتەوە. فازل کلاسی ئەوەڵە. لەگەڵ جەعفەری دەچنە مەدرەسەی پەهلەوی لە کوچەی جوولەکان. ئەمنیش کلاسێکی تازە و مەعەلیمێکی تازەم هەیە نێوی خورشید خانمە. باجە زارا دەڵێ زۆر چاک دەیانناسێ. کچی ماڵە چاو ڕەشانە. شایی بە زۆری باجە ئامینی نیزیک دەبێتەوە. ئەوڕۆ باجە ئامین دوای وەی لە مەدرەسەی دێمەوە بە دایکم دەڵێ پورێ جان ئەمن ئەوە دەچمەوە نەفیسەش لەگەڵ خۆم دەبەم بۆوەی لەسەر ڕێیە دەچمە لای ددانسازی جا دوایە حەسان یا محەمەد دەیهێننەوە دایکم دەڵێ چاکە ڕۆڵە هەر درەنگ نەبێ قەیدی نێ باجە ئامین ئەمن لەگەڵ خۆی بە نێو قەیسەریدا دەبا و دەڵێ ئەوە وەکو کونیکەی وایە بڕێک پووڵەکە و زەنجانەی دەکڕێ. دوایە لە نیزیک دووکانی حەمەشەلی لە قەیسەری دێینە دەرێ. دەڵێ جا با بپەڕێینەوە ئەوبەری. ددان سازەکە لەولایە. دەمزانی لەسەر هەورازەکەی نیزیک ماڵە سەلاحزادەیە. دوو سێ جاریش لەگەڵ باجە ئامینی چوومە کن ئەو دوکتورەی. بۆ چاوی باجە ئامینێ. بەڵام ددانسازم قەت نەدیبوو. چووینە ژوورێ. دوای وەی کاری ددانی باجە ئامینی خەڵاسی هات، زۆر بە ناڕەحەتی و بە چاوی پڕ لە فرمێسکەوە خوداحافیزی لە دوکتورەکەی کرد و لەسەر هەورازەکەش کە بەرەو ماڵە خاڵم دەچێ هەر دەگریا. گەیشتینەوە نیزیک ماڵە حاجی سەگۆی. دەڵێ، ئەو دوکتورە ناردی کم بابم. ئەمنیش زۆرم بۆ وی پێ خۆشە. بابم پێی کوتبوو، ئەمن کچی بە سابڵاغیان بە مێرد نادەم. نازانم چ بکەم. دێهات با ڕەدوا دەکەوتم. بە جەحەندەم، لە ئابڕوویان دەترسێن. با زۆری لە کچەکانیان نەکەن. وەڵڵاهی مردن خۆشترە لەوەی بە نابەدڵی مێردی بکەی. مەگەر هەر خۆم دەرمان داو کەم. مادامین دەڵێ، زڕدایکی خوشکە گوڵ پێی دەڵێ، جا کوا کێ بە دڵی خۆی مێردی دەکاتن؟ هەر وا هاتووە و هەر واش دەبێ. خوشک بۆ برای بە ژن دەچێتن. ئەوەش نەبێ هەر باب و برا قسان دەبڕنەوە و ئافرەتیش حەقی قسانی نییە. ئەوە چاکە ئەتۆ ئامۆزاتە. دیتووتە. خۆ بەشی زۆری بووک هەتا بە بووک نەچێتن نازانێ مێردەکەی جوانە، پیرە، ساغە، کۆرە. باجە ئامین هەر دەڵێ نازانم قوڕی کوێ بە سەرمدا کەم. ئەگەر دایکی خۆم بایە ئەمنیش ئاوا بەدبەخت نەدەبووم. بە هەویای پوورم بووم. ئەویش خۆ بێدڵی براکانی ناکا. زستانێکی سارد و سەخڵەتە. زۆر منداڵ هەر بە خلیسچێن دێنە مەدرەسەی. ئەمنیش دەڵێن قەل لاسای قازی کردەوە قوونی دڕا. ئەوڕۆ خۆم فێری خلیسچێنی دەکرد لەسەر سەهۆڵ و بەفرێکی زۆر کەوتم و لاقم لە جێ چوو. دێدە بە دایکم دەڵێ هەر تڵتە چا یا شڵتەی بڕۆشی بەسە، شکور نەشکاوە، هەر زەحمەت دراوە. لاقی ڕاستم لە جونگەیدا هەڵمساوە. بابم دەڵێ بە شێ حوسێن ئەگە پەڕۆکەی لێ کەینەوە لە لاقەکەی دیکەی بەستین، بەیانی نازانێ بە چێه لاقیدا بشەلێ. دوایە پێدەکەنێ. بەڵام دوو سێ ڕۆژان لەبن کوورەی درێژ دەبم و دایکیشم نێونەمەک و دووگ و ڕەشکە و شتی وا لە لاقم دەنێ. بابیشم بۆ وەی لە دەرسەکانم وەپاش نەکەوم بۆ خۆی دەرسم پێ دەڵێ و مەشقم پێ دەنووسێ. ئەوڕۆ دێدە هاتۆ دەڵە، کۆیشتیر هەستە، قوونت بەو جێگایەوە چوو. با بچین سەرەکی باجە مرێمت بدەین. کوڕە چکۆلەکەی سەرمای بۆ نۆبەتی هاتۆتێ، دوێنێ لەبەر حەمامێ پێم نەکرا سەریان بدەم. ئەمن بە شەلە شەل، دێدە دەستم دەگرێ سەبرا سەبرا دەڕۆینە ماڵە جەنابی شێخی. ئامۆژنە مەلازادە و یەک دوو ژنی جیرانیان لەوێ دانیشتوون. فاتمیش دوای وەی لە تارانێ هاتۆتەوە زۆرتر لە ماڵە مامە قادری دەبێ، بەڵام ئەوڕۆ هاتووە یاریدەی باجە مرێمی بدا. بەداخەوە ئەمیر زۆر نەخۆشە. باجە مرێم بە ژنەکان کە دەپرسن کوڕەکەت چێتی دەڵێ، جا چێتی بابەکەم. هەر ئەمن لیباسی لەبەر دەکەم هەڵدێ دەچێتە دەرێ لیباسەکەی فڕێ دەدا. دەست دەکا بە هەڵات هەڵات و قومار کردنێ. هەر منداڵەکان وە دوای دەکەون دەیهێنن لیباسی لەبەر دەکەین، کۆت و شتی دادەخەین، کڵاو و شتی لەسەر دەکەین. هەر هەمان هەمان دایدەکەنێ. فڕێیان دەداتە سەر بەفرەکەی و دەڵێ گەرمامە. ئەمنیش دەڵێم کوڕە ڕۆڵە گیان ئەمیر چۆن گەرماتە؟ بەو سەرما و سەهۆڵبەندانەی مەگە پیاو گەرمای دەبێ؟ هەر دەڵێ گەرمایەتی، جا چوزانم. ئەوە دوکتوریش دەرمان و دەرزی بۆ نووسیوە و دەڵێ کاری لە سینگی کردووە. جا پەنا بە خوڵای. لە ژنەکان هەر کەسە شتێکی دەڵێ. یەک دەڵێ، نیشاستە چاکە. بە قەد کەوچیەکی نان خواردنێ نیشاستەی لە ئاوی سارد دەکەن. جوان جوان تێکەڵی دەدەن، دوایە بڕێکی گەرم دەکەن یا لە سەر سەماوەری یا لە سەر کوورەکەی وابێ سارد نەبێ. بۆ سینگی و بۆ کۆخەکەی یەکاو یەکە. یەکێکی دی دەڵێ، تۆبێ لە هەموو شتێکی دەرمانترە، سینگی نەرم دەکا، کۆخەی هەر ناهێڵێ. باجە مرێم دەڵێ، بە خوڵای هیچ نەماوە لێی نەکەم. بووکە شەمێش ڕۆنی مریشکی بۆ ناردووم، لە سینگی هەڵدەسووم. ئامۆژنیشم هات ئیستکانمان لە پشتی دا. بە قوونەوە نەیدەتوانی دانیشێ. ئەمن ڕام گرتبوو، ژنی مامە زێڕەش ئیستکانەکانی لێداوە. دوایەش ئەو ڕۆنە، ڤیکسی پێ دەڵەن، لە گەروو و سینگ و سەر و جۆلاکمان هەڵسوو. بە ناشکوری ناڵەم لە خەراپترییە لە چاکتری نێ. تاریک بوو ئەمە چووینەوە ماڵێ. کوڕەکان هەروا باسی نەخۆشی ئەمیری لەگەڵ دێدەی دەکەن. کاک جەمیل دەڵێ، جا چۆن ناتوانن منداڵێکی پێنج ساڵە مەجبوور کەن لیباسی لەبەر کا، ئەویش لەو زستانەیدا. ئەوڕۆ لە مەدرەسەی کە هاتینەوە خاتوو ئامین دەرکەی کردەوە. باجە ئامینیش خەریکی نان و چێشت حازر کردنی نیوەڕۆیەیە. بە هەڵات هەڵات دەچم بۆ لای و ئەویش خۆی دادەنوێنێ هەتا بتوانێ لە باوەشم کا. دەڵێ کاکە فازل گیانیشت لەگەڵ کاک جافەری تازە هاتوونەوە. ئەوە لە ژوورێن. دەپرسم، ئەدی دایکم کوا؟ دێدە کوا؟ باجە ئەمین زۆر بە ناڕەحەتی و بە پارێزەوە دەڵێ، پوورم بەیانی لە دووی ناردم کوتبووی چەند ڕۆژان ئەگەر بتوانم بێم چونکە بۆخۆی لە ماڵە جەنابی شێخی دەبێ. یاخوڵا ئەمرم نەمێنێ. دوور بێ لەنگۆ. قوڕئان لە مابەیندا بێ. کوڕە چکۆلەکەی نەخۆش بوو ئەمری خوڵای کردۆ. ئەمن دەست دەکەم بە گریان و زیقە زیقێ. دەڵێم، ئەتۆ خۆ نەچوویە ماڵەکەیان، ئەتۆ خۆ نازانی، لە خۆڕا بۆ وا دەڵێی؟ ئەمیر منداڵ بوو، خۆ منداڵ نامرێ، هەر پیر دەمرێ. باجە ئەمین دەمباتەوە ژوورێ. جەعفەر و فازلیش مات و غەمبار دانیشتوون. زیقە زیق و هەراهەرای منیان گوێ لێ دەبێ و هەڵدەستن دێن بۆ لام. هەر دەگریم و دەڵێم، دێدەم دەبێ. دێدە لە کۆیە؟ باجە ئەمین دەڵێ، هەموویان لە ماڵە جەنابی شێخین، بابیشت هەتا شەوێش نایەنەوە. بە دوای وەشدا نانمان بۆ دادەنێ. بۆ خۆی و خاتوو ئامینیش زۆر حەول دەدەن دڵخۆشیمان بدەنەوە. دەڵەن نانەکەتان بخۆن، بە نێوزگی بەتاڵ نابێ بچنەوە مەدرەسەی، نەخۆش دەکەون. فازلیش دەڵێ، ئەدی، دەنا ئەمەش دەمرین؟ ئەمن لە باوەشی باجە ئامینی نایەمە دەرێ. کوڕەکانیش لە سەرێ دێنە خوارێ حەموو بێدەنگ و ناڕەحەتن. ماڵەکە چۆل و هۆل و ناخۆشە. ئەمن کە دەچمەوە مەدرەسەی بە بەر دەرکی ماڵە جەنابی شێخی دا دەڕۆم. دەرکەی ژووری پیاوان داخراوە. دەرکی ژنان ئاوەڵەیە بەڵام کەس دیار نێ. لە ترسی دایکم ناچمە ژوورێ. دوای مەدرەسەی لە پێش ئەوەیدا بڕۆمەوە ماڵێ دەچمە بەر دەرکی ژنان. کوچە و حەسار و پێشخانەش ڕێگا نێ. ژووری ژنان لەبەر ژنان، ژووری پیاوان لەبەر پیاوان. دایکم و دێدە و باجە خەجیج باجە مرێمیان گرتۆ. هەر دەژڵەن، ڕۆڵە، لەگەڵ کاری خوڵای هیچ ناکرێ. خوڵا ئەو منداڵانەی دیت لێ نەستێنێ. باجە مرێمیش تەواوی دم و چاوی داماڵدراوە. حەمووی ڕنیوە و بە سەری خۆیدا دەدا و دەڵێ، ماڵی چی، منداڵی چی، جا ماڵێکی ئەمیری تێدا نەبێ بۆ ماڵە؟ دوای وەش هەر بە چەپۆکان بە خۆیدا دەدا و هەموو ژنەکانی دیکەش وێڕای وی دەگرین و شیعران بە ئەمیری هەڵدەڵان. لە ماڵێ باجە ئامین دەڵێ، دەمزانی دەچی بۆ ماڵە جەنابی شێخی، نیگەران نەبووم. سەیزادە مرێمی فەقیر دەبێ حاڵی چ حاڵێک بێ. دایکم و بابم زۆر درەنگ دێنەوە. نۆژان دەگێڕنەوە. دەڵێی خۆڵت لەسەر دابێشتوون. مات و مەلوول و زۆر ماندوون. لەگەڵ یەکتری قسان دەکەن. دێدە شەوێ لە ماڵە باجە مرێمی دەمێنێتەوە. بەهار هاتۆ. بەفر لەسەر دوندی شاخەکان نەبێ نەماوە. هەی نار هەی نار باوانم یار هات و ڕۆیی بە لەنجەولار. مامۆستا تایر تۆفیق لەسەر ڕادیۆی کوردی ئێڕاقێیە. کاکە جەمیل ڕاوەستاوە گۆرانیەکە خەڵاس بێ. کتێبەکانیشی بەدەستەوەیە. ئەمنیش لە دەرکەی دەچمە دەرێ بەرەو مەدرەسەی وەڕێ دەکەوم. تەواوی ڕۆژێ هەر گۆرانێکەی دەڵێم و لەسەر کلاسێش لە بنەوە هەر ویڕە ویڕەم دێ. وردە وردە وا فکری گۆرانی فێربوون و گۆرانی کوتنێ دەکەوم، هیچی دیکەم زۆر بە بەرچاو نایە. بۆ ڕەفیقەکانم لە مەدرەسەی لە زەنگی تەفریحێدا گۆرانی کوردی و جار جار فارسیش دەڵەم. ئەوڕۆ دەرس و شتمان لە پێش زەنگیدا تەواو کردو. خورشید خانم کیسەی کاوا و شتەکەی دەرهێناوە. خەریکی چنینی کراسێکیە. دەپرسێ، کێ دەنگی خۆشە گۆرانێکمان بۆ بڵێ؟ منداڵەکان دەست دەکەن بە هەراهەرایەو دەڵێن، حەسەنپوور، خانم حەسەنپوور! خورشید خانم وەکوو لە سەربانی ڕا بەریدەنەوە عەبەساوە. دەست لە کانوا چنینەکەی هەڵدەگرێ و دەڵێ، ئەو حەسەن پوورەی ئەمن دەیناسم؟ منداڵەکان دەڵێن، لە حەسارێ ئەوەندە شەرمێو نێ. هەر لە سەر کلاسێ پێی ئەی بە قسان بکا. خورشید خانم دەڵێ، جا دەبێ چ بکەین؟ بڕۆینە حەسارێ هەتا گۆرانێکمان بۆ بڵێی؟ بەشێک لە منداڵەکان دەڵێن، ئەمن دەکرێ بڕۆمە پشتەوەی کلاسێ کەس چاوم لێ نەکا. بەشێکی دی دەڵێ، بڕۆمە ژێر کورسی و نیمکەتەکان. خورشید خانم دەڵێ، لە حەموو جێگایەکی چاکتر بەر پەنجەرەیە. بچۆ پشت تەختە سیاکەی کەس ناتبینێ. وردە وردە وای لێدێ منداڵەکان داوای گۆرانی خۆیان دەکەن. یەکێک دەڵێ، گۆل اومد بەهار اومد میرم به صحرا. یەکێک دەڵێ، هەی نار هەی نار. یەکی دیکە دەڵێ، نا نا، گۆرانی شەماڵ سایبی بڵێ، دەمەکەت بێنە دەستت لابە. ئیدی ئەمن دەزانم ئەگەر گەورە بووم دەبم بە گۆرانیبێژ. دەشزانم بابم پێشم دەگرێ. بەڵام ئەمن گۆرانی خۆم هەر دەڵێم. بیستومە کاک مەسعود زۆر زۆری ڤیۆڵۆن لێدان پێ خۆش دەبێ و ڤیۆڵۆنێکیش دەکڕێ و لێی دەدا. بابم کە پێی دەزانێ لێی دەشکێنێ و لێی فڕێ دەدا. پێی دەڵێ، ئەوە چیە؟ خۆ ئیشاڵا نابی بە تڕکەن. لە ماڵێش ئەگەر دایکم لێم قەڵس دەبێ ئیدی ناگریم. دەچمە حەساری ماڵە خۆمان. دادەنیشم گۆرانیان دەڵێم. دەچمە نێو ژوورە چکۆلەکەی، هەرچی دەیڵێم دەنگ دەداتەوە. لە پەنجەرەکەی ڕا چاو لە دەرێ لە خەڵکی دەکەم. لە حاجی لەگلەگەکان لەسەر هێلانەکەیان. لە مزگەوتی بازاڕێ. مام وسێن زۆر پیرتر و بێتاقەتتر بوو. دێدە هەمیشە دەڵێ، لە حەموو دەردێکی خەراپتر پیرییە. لە پیریش خەراپتر فەقیرییە. لەوەتا ئەمیر نەماوە بابم بە فازلی دەڵێ بچێ لەگەڵ کوڕەکانی باجە مرێمی قوماران بکا. جاری واشە ئەوان دێن بۆ ماڵەمە. دایکیان دوای بەسەرهاتی ئەمیری بۆتە یەکێکی دی. ئەو شتانەی لە پێش ئەو بەسەرهاتەیدا دەبوونە هۆی ناڕەحەتی و پەژارەی زۆر لە چاو ئەو غەمە گەورەی بە شانیدا کەوتۆ هەموو بوونەتە هیچ. دایکم و ژنەکان وەختێکی باسی دەکەن دەڵێن هیچ غەمێک وەکو غەمی عەولادی نێ. هیچ دەردێک لە دونیادا لە دەردی زگ سووتانێ خەراپتر نێ. خودا ڕوحمی کردۆ ئەو منداڵانەی دیکەی هەیە، دەنا هەر شێت دەبوو وەشاخان دەکەوت. دایکم دەڵێ فازل دوو ساڵە دەبوو نەدەبوو، حامیلە دەبێ. هەر لەو دەمەشدا کاکە جەمیلی دەبەنە تارانێ بۆ سەر دوکتوری. دایکم دەگێڕێتەوە باجزبێت بۆ ماوەیەکی درێژ بە پێیان دەیبا. هەر دەڕۆن. دایکم پێی دەڵێ لە تاقەت کەوتم ڕۆڵە. با پووڵت دەمێ تاکسێکی ڕاگرە. دەنا با سواری ئوتوبوسی بین. باجزبێت هەر دەڵێ نا نا با بڕۆین هێندەمان نەماوە. ئەوەندە دەڕۆن هەتا دایکم وەسەر خێن دەکەوێ. جا ئەو چەل بادەست بێت تاکسی ڕادەگرێ. دایکم دەباتە نەخۆشخانە لەوێ کورتاژی دەکەن. دایکم دەڵێ چونکە بادەست بێت بە درۆ و دەلەسە و بە فێڵ کردن ئەو بەڵایەی بەسەر هێناوە و بۆتە هۆی کوشتنی منداڵە بێگوناحەکەی، جێگای هەر جەحەندەمە. دایکم بۆ خۆشی ئەوەندە خوێنی لەبەر دەڕوا کە دێتە مردنێ. دوایش بۆ ماوەیەکی زۆر نەخۆش دەبێ. لە سابڵاغە دوکتوران دەرمانی کەم خوێنی دەدەنێ. دەڵەن دوای منداڵەکەی بە چاکی خۆی نەگرتۆتەوە. دایکم دەڵێ منداڵی دیکەشی بە هەشت مانگە لەبەر چۆ، بۆیە دەزانێ باجە مرێم چ دەکێشێ. دایکم بۆمان دەگێڕێتەوە دەڵێ، وەختێکی مێردی بە بابم دەکا زۆر کز و ڕەق و هەروا چاردە 15 ساڵان دەبێ. بە منداڵی هەوەڵێ هەشت مانگە حامیلە دەبێ. ڕۆژێکی کە هەروا خەریکە گۆرەوێکی میرزایی دەچنێ لەگەڵ بابم لێیان دەبێتە کێشە. هەر بابم دەڵێ ئەو گۆرەویە بۆ جەنابی شێخی، دایکیشم دەڵێ نا ئەوم بە نیازی کاکە بابە شێخ داگیراندۆ. لە چنینی وانە کە بوومەوە بۆ جەنابی شێخیش جووتێکی هەر وەکوو وەی دەچنم. وای لێدێ کە بابم ڕەقی هەڵدەستێ و دایکم بە دیواری ژوورێدا دەدا. دایکم وەسەر خوێن دەکەوێ. دەڵە ئەو دەمیش هێندە دوکتور و شت لە شاریدا نەبۆ و هەر مامانی کوردی هەبۆ. بۆیە بانگ دەکەن نەنە پوورفاتمی خۆشمان دێ شەو و ڕۆژێک ئاگای لێ دەبێ. دایکم دەگێڕێتەوە دەڵێ چەند شەو و ڕۆژان هەر بە هەویاشی نەبوون. دوایە بە بەدبەختی و خوێن لەبەرچوونێکی یەکجار زۆر کوڕێکی دەبێ کە هەموو گیانی شین و ڕەش دەبێ. نە مەمکی دەگرێ و نە سەر و چاوی هەڵدێ. هەر ناڵە ناڵی دێ و دوای دوو ڕۆژان دەمرێ. دایکم دەگێڕێتەوە دەڵێ، خۆڵەمێش لە تەندووری جیرانەکانیشدا نەما بۆ ئەوەی ژنەکان دەیانهێنا هەتا لەبن دایکمی بگۆڕن. دەڵێ زەمانی زوو ژنیان لەسەر خۆڵەمێشی دادەنا منداڵی ببێ. ئەو بەزم و ڕەزمەی ئێستا هەیە هیچی نەبوو. مامانی کوردی هەبوو دەهاتە ماڵێ. خۆڵەمێشیان ڕادەخست هەتا وڵات خوێناوی نەبێ. میوانیشیان بۆ لێدەنان. ئێستاش نەخۆشخانە و دوکتور و دەرمان و تەخت و مەلافە و دۆشەگ و هەموو شتێکیان هەیە. کەسیش بە میوانی هەر ڕازی نیە. هەر ناشزانێ چیە. دوای وەی خاڵە بابەدین دەبیستێ دایکم چی بەسەر هاتووە دێ. دایکم دەڵێ خاڵم هەمیشە خەنجەرێکی دەبان لەبەر پشتێندەکەی دابوو. دێ بە بابم دەڵێ ئەوە ئەتۆ پیاوی؟ ئەوە لە ژنەکەت داوە؟ کەس نازانێ دەژی یا دەمرێ. منداڵی هەشت مانگەشت لێ کوشتۆ. بەو قوڕئانەی حەموومان پێی موسوڵمانین. فاتم شتێکی لێ بێ بە قوربانی خەنجەرێکت دەکەم. دایکم دەڵێ ئیدی چ بوو نازانم. بابت دەزانێ کاکم قسەیەکی بکا هەر ئەوەیە. ئیدی بۆ خۆی لە کردەوەی خۆی و کوشتنی ئەو منداڵە بێگوناحەی پەشیمان بووبۆوە نازانم. بەڵام نێوانی خاڵەکانم و بابیشم لەو دەمیڕا تێک دەچێ. خاڵە مەلا قەت قەت لەگەڵ بابم قسان ناکا و هاتوچۆشمان ناکا. خاڵە بابەدین پێ لە دایکم نابڕێ، بەڵام وەختێکیش دێ کە بابم لە بازاڕی بێ. کۆتایی ئەڵقەی 23 هەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور. خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 24 خوێندنەوەی فایزە مەحموودی ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم. کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لەنێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ئەوڕۆ دایکم بە دێدەی دەڵێ، دێدە جان، ئەوە منداڵەکانیش تەحتیل بوون. دەڵێی چی با ساز بین بچینە خەزایی. بۆ نەعنا چێویلکەی. هەواکەی زۆر خۆشە لە خوڵای بە زیاد بێ. نە گەرمە نە ساردە. شنە بایەکی دێ. بڕێک خواردەمەنی بۆ منداڵەکان تێک دەنێین و بۆ خۆمان لەسەر کانێکە لە بن دارەکان دەیخۆین. دێدە دەڵێ، سەیزادە ئامین دێ. دەڵێین بە زاراش بڵێ ساز بێ لەگەڵمان بێ. هەر زوو دوای نان و چای نیوەڕۆیە وەڕێ دەکەوین. دەڵێی هەر لە ماڵەکەی خۆمانداین. دایکم و دێدە بە دەرکەی حەساری ئەولایدا دەڕۆن. بەوێدا دەڕۆینە چوارچرایە. لەسەر چۆمی جەعفەر و فازل دەڵێن، ڕاوەستن هەتا ئەمە بە کونەکاندا بەردیدە چۆمی هاوێین. دوایە هەروا بە قسەکردن و بە ئیسراحەت بە لای باغەکاندا دەچینە خوارێ. دەگەینە چەند ماڵێکی. دێدە دەڵێ، ئەوەش مەحموودکان. دایکم دەڵێ، چاکە کەس دیار نێ. دەنا نەجاتیمان نایە، ئەوە ماڵە ئامۆزای بابمە، سەید نوورەدین. دێدە دەڵێ، ئەو دەرکەیەش ماڵە خاڵە مینەیە. زۆر دەڕۆین هەتا دەگەینە سەر کانێکەی. لە بن دارەکان خۆمان بە عەرزی دادەدەین. هەڵدەستین و بە بەرقەدی خەزاییدا وەڕێ دەکەوین. کە دەگەینە سەرێ دێدە پێمان نیشان دەدا لە سەر سەرەوەی شاخەکەی هەنجیر شین بۆ. بەڵام پێمان دەڵێ هەنجیر هەتا پاییزێ ناگاتێ. ژنەکان دەچنە سەر چاکی خەزایی لەوێ نۆژی ئێوارێ دەکەن. دوایە دیسان دەست دەکەنەوە بە نەعنا لێکردنەوەی. ئەمن بە دوای دێدەمەوە و لێی دەپرسم، دێدە، ئەتۆ خوشک و برات هەیە؟ دەڵێ، ئەگەر بووبیشم نازانم کۆیشتیر. دەڵێم، چۆن نازانی دێدە؟ دەڵێ، ئەتۆ زۆر منداڵی، ئەمن قەت بەسەرهاتی خۆم بۆ تۆ نەگێڕاوەتەوە. دایک و بابی خۆم هەر وەبیر نایە. لە باپیرت شێ حەسەن بە ڕەحمەت بێ بیستوومە، لە نەنکیشت. دەیانکوت دایک و بابم ڕووسی هەڤڵێ کوشتوویانن. ئەگە براشم بووبێ ڕەنگە هەر لەگەڵ دایک و بابم کوژرابن. ئەمنیش چۆن ماوم نازانم. ماڵە شێخ حەسەنی باپیرت دەمهێننە کن خۆیان و بەخێوم دەکەن. عرووسان هەتا بڵێی خەراپن و لەگەڵ کوردی خەراپەیان کردوو. ئەگە خوڵایەک هەبێ ڕۆڵە دەبێ حەقی کوردی لەو بێشەڕەفانە بستێنێ. ئەمنیش ئەگە ماڵە باپیرت نەبا کەس نازانێ چم لێ بەسەر دەهات. هەر وەکوو عەولادی خۆیان گەورەم دەکەن. هەر ئەوەندەش حەوت هەشت ساڵان دەبم لە کاری ماڵێ حەموو شتێکم فێر دەکەن. مامە قادرت بە ڕەحمەتی خودای شاد بێ چاک بوو گەورە بوو. پورە مەنیجیشت هەروا. بەڵام بابت و حەمەدەمینی جوانەمەرگ یاخوڵا نەمێنم هەر بە کۆڵ و باوەشی من گەورە بوون. دوایش جحێڵ بووم و وەختی مێردم هاتبوو. ئەمنیش بە خۆشی خۆشی دەڵێم ئەدی کوا دێدە کوا چی لێ هات؟ دێدە دەڵێ، دەمزانی قەت بۆ مێردی نابم ڕۆڵە. بە دەرکەیدا بردیانم، هەر ئەوەندە عالەمەکە بڵاوەی کرد، لیباسی بووکێنی و گوارە و زێڕ و هەموو شتێکم بۆ بەجێ هێشتن و بە پەنجەرەیدا بە جلوبەرگی خۆم هەڵاتم. چوومەوە ماڵە باپیرت. باپیرت خوڵا ئافووی کە، خۆ وەک هیچ کەس نەبوو. کوتی، بە شەرع کز دەبێ مێردی بکا، کوڕ دەبێ ژنێ بێنێ. ئەمە لە سەرمانە ئەتۆ وەک عەولادی خۆمان چاو لێ بکەین نەوەکوو پێت وابێ هیچت لەو منداڵانە کەمترە. بەڵام ئیدی ئەگە بۆ خۆت هەڵاتووی ئەوە هەڵاتووی. ناتەوێ لە ماڵە مێردی بی گریان و ناڕەحەتی پێ ناوێ. چۆنت پێ چاکە هەر وا بکە. هەر ئەوە بوو. ئیدی ئەمنیش قەت قەت مێردم نەکرد. دەڵێم، بۆ هەڵاتی دێدە، مێردەکەت ناحەز بوو؟ پێدەکەنێ و دەڵێ، ناوەڵڵا کۆیشتیر، لەبەر ئەوەی نەبوو. هەر قەت حەوسەلەی ئەو کەر بازاڕیانەم نەبوو. کەم پیاو هەن ئەمن بە پیاویان بزانم. مێرد کردن بۆ من نەهاتۆ ڕۆڵە. دوای ئەو قسانەی دێدێ بۆی گێڕامەوە، حەموومان پاش ئاو خواردنەوە لە کانێکەی خەزایی و دەست و دەموچاو شوشتنێ بەرەو ماڵ دەبینەوە. کە دەگەینە بەر ماڵەکانی مەحموود کانێ، ماڵە سەید نوورەدینی لەبەر دەرکەن. کچە گەورەکەیان کڵاوی دەچنێ. جیرانەکانیشیان هەروا لەبەر دەرکەکانن. ئەمە بە زۆری و بە سوێنددان دەبەنە ژوورێ و یەکی چایەکی دەخۆینەوە. ئەوڕۆ دێدە و دایکم لەسەر دانانی دووبارەی تەندوورەکەی پێکەوە قسە و باسان دەکەن. دێدە دەڵێ، دەکرێ تەندوورەکەی لە نێو متبەخێ دروست کەین و لێی گەڕێین ئیشک بێتەوە. هیچ نەبێ سێ مانگەی هاوینێ دەگرێ. ئەگەر مەسعوود و ژن و منداڵەکەشی بێنەوە، وابێ لەبەر نانکردن و چێشتلێنانێ سەر ڕێت لێ نەگرێ. دایکم دەڵێ، جا خۆ دەزانم، بەڵام چارەیەکی دیمان نیە، ئەگەر بیشیخەینە بەر سارد و سەرمای پاییزێ قەت ئیشک نابێتەوە. بەوەی چاک ئێستا ئەو حەسارەی دیکەمان هەر بە دەستەوە. ئاغا سەید دەڵێ ماڵێکی چاکی لێ هەڵکەوتۆ، ژنەکە کوردی سنەیە، بەڵام پێم وابێ کوتی پیاوەکە عەجەمە. سێ چوار کچیان هەیە. دەڵێ خەریکن ماڵێکی بە ڕەسمی تارانێ لە نیزیک سینەمایە دروست دەکەن. ساحێبی سینەمایەن. هەتا خانووی خۆشیان خەڵاس دەبێ دەیانهەوێ بێنە حەساری ئەو دیوی. جا بۆیە ئاغا سەید دەیکوت ئەو متبەق و کارخانە و شتەی دیارە بە کرێ نادا. بەڵام جوانیش نێ کابرا بەیانی لە خەوێ هەڵدەستێ دووکەڵی شینی تەندووری بچێتە نێو چاوی. دێدە دەڵێ، جا وەڵا خۆ ڕاست دەکا. ئەگە وایە تەندوورەکەی هەتا بتوانین بە لای دیوارێوە دابنێین. کە وایە عەبە دەبێ داشخەیەکی خۆڵی زۆر چاکی تەندووریمان بۆ بێنێ. مووش لە من. دەچم بزانم براژنم کۆلکە و بنۆک و شتی وای هەیە بیهێنم؟ بۆ خۆشم بە قەد چنگێکم هەیە. خات خاتوونیش ڕەنگە هەیبێ. دەنا لە ئیسمەت خانمیش دەکرێ بپرسم. ئەوان هەمیشە خەریکی تەون و تەشین. دایکم دەڵێ، براژنە گوڵێش ڕەنگە زۆری خوری و موری هەبێ، دەکرێ لەویش بپرسین. خۆ هێندەشی ناوێ. دێدە دەڵێ، بەرێ وەڵڵا، ئەوە لە بیرت چۆتەوە؟ بە بێ موو هەر خۆی ڕاناگرێ. زێنی بدەیە ئەو سەفەرەی، هەر قوڕەکەی دەشێلی و بڕێکی موو تێکەڵ دەکەی. موو قوڕەکە دەبێ وا لێک بدرێ نەزانی چێهە چێ هەیە. دایکم دەڵێ، دێدە جان، ئەتۆ بۆخۆت چاوت دەبێ لە سەریان بێ، ئەمن خۆ چاکی لێ نازانم. دێدە دەڵێ، خات ئامان و خات خاتوون هەر دووکیان زۆر چاکن، بەڵام ئەمن بۆخۆشم هەر لەگەڵیان دەبم هەتا خەڵاسیان دێ. پێم وایە پار نەبوو پێرار بوو ماڵە شێخی تەندووریان دەکرد، خات ئامان دروستی کرد، زۆر تەندووری چاکە. ئەوڕۆ عەبە داشقەیەکی گڵی تەندووری هێناوە لە پێش ئەوەیدا بەتاڵیکە دێدە چاوی لێ دەکا. دەڵێ حەموو گڵە سوورێک بۆ تەندووری نابێ. دوایە عەبە کە داشقەکەی هێناوەتە نیزیک ماڵە ئاغای بلووری گڵەکەی لە متبەقێ ڕۆ دەکا و دەڕوا. دێدە دەڵێ جا ئەو چەل دەبێ ژنەکان خەبەر کەین. حەموو شتێک حازر و بزرە. با بزانم ئەگە بۆیان بکرێ سبەینێ یا دووسبەی با بێن. دێدە ئەمن دەگەڵ خۆی دەبا و دەڵێ، خات ئامان سەری ئاشە قوونی ماشە، قەت وەبەر ناکەوێ. تەندووری ئەو سابڵاغەی ئەو دروستی دەکا. مام عەزیزێکیش هەیە بەڵام ئەوەندەی لێ نازانێ. دەگەینە ماڵە خات ئامانی. دەرکەیەکی چکۆلە و ئاوەڵەیە. دەچینە نێو حەسارەکەی. پیاوێک دێ دەڵێ، چوو دەوێ خوشکی من. ئامان لە ماڵە جیرانەکەمانە. حەیب نەبێ ئافرەتەکە بە ژانانەوە. دەچینە بەر دەرکی ماڵە جیرانەکەی هەتا قسەی لەگەڵ بکەین. خات ئامان ژنێکی زۆر کەڵەگەتە. کزە، دووسێ ددانیشی نەماوە. بە دێدەی دەڵێ، سبەینێ نا، بەڵام دووسبەی ئیشاڵا دوای نان و چای بەیانی دێم. بە چاوان. دێدە دەڵێ، جا ئەو چەل دەکرێ بە خات خاتوونی بڵێن کەنجێ بێ. بەرەو ماڵە کاک حەمەدی وەڕێ دەکەوین. باجە زارا دانیشتووە و ڕوومیزی بە میل و غەڕغەڕەی ڕەش و سپی دەچنێ. مارگەی ڕەنگاوڕەنگیشی پێیە بۆ نەخش و نیگار تێهاویشتنێ. دێدە چاوی لێ دەکا و دەڵێ، دەست و چاوت خۆش بێ زارا، زۆر جوانە. باجە زارا دەڵێ، بۆ ژنی ئاغا سەید حەمەدەمینی دەچنم. بۆ جازی کچەکانی شاڵڵا. دوو کچەکانی باجە زارای لە حەسارێ قوماران دەکەن. خات خاتوون بە ئافتاوەوە لە بن پەردەیەکی لە گۆشەی حەسارێ دێتە دەرێ. دەڵێ، ئەیەڕۆ خەجاڵەت خۆم، ئەوە بۆ نەچوونە ژوورێ؟ کچێ با بچین چایەکی بخۆن. باجە زارا دەڵێ، بە خوڵای دایکم نایەنە ژوورێ، تکام لە دێدەی کرد، دەڵێ دەبێ بڕۆین کاری زۆرە. دێدە دەڵێ، ئەمە خۆ غەریبە نین، چاشمان تازە خواردۆ، بۆ زارای فەقیر تووشی زەحمەت بکەین؟ دانیشە ڕۆڵە. دوای وەی دێدە بە خات خاتوونی دەڵێ، قوڕی تەندووری دەشێلین، دووسبەی قەرار وایە خات ئامانیش بێ. بە هەر سێکمان خەریک دەبین. دوایە باجە زارا دەڵێ، ئەرێ خات گوڵێ، بیستومە ئاغا سەید مەسعوود حەلیمی دەگەڵ خۆیان دێننەوە بەڵام نایبەنەوە. ئەو کچە بەدبەختە سەربەتاڵە، نازانێ چۆنی بۆ هەڵکەوتۆ. دێدە دەڵێ، کچەکەی مەسعوودی هەڵدەقورینجێنێ، لێی دەدا. لێرەش دووسێ جاران ئەوە نەبوو لە کۆیشتیری دابوو؟ باجە زارا دەڵێ، ئەو دەمیەگە کچی سەیدی ناردبوویەوە ماڵە براکەی، لە کن ئەو جیرانەمان دەردەدڵی خۆی کردبوو. گۆیا جارێکی ڕقی لە زڕدایکی هەڵدەستێ، بزنەکەیان دەبات، دەڵێ ئەوەندە خێی دەداتێ هەتا دەدڕێ. کوتپووشی هەر ئەو براژنەی لەگەڵی چاک نەبوو. حەلیمیش لە حەیفان منداڵی ساوای براژنەکەی لەسەر سەری داناوە و لەوێڕا بە عەرزی داداوە. ئەو منداڵە بۆتە سەدەقە سەری عەزیز و جۆدێران. ئەمن ئەو قسانەم 20 و هاتم بە کچی سەیدیم کوت. خەبەریان بۆ سەید مەسعودی نارد کوتیان دەبێ زۆر وشیاری ئەو کچەی بن. دێدە دەڵە. مەسعود لە کاغەزێکیدا بۆ دایک و بابی نووسیوە ئەو کچە شێتە. ڕۆژێکی دوای وەی لەسەر کار دێنەوە دەبینن لاقی کچەکەی بە چەنگاڵی سووتاندۆ، هەر بۆیە لەگەڵ خۆیانی نابەنەوە. باجە زارا دەڵە. وەڵاهی ماڵ و منداڵ بەدەست کڵفەت و کاردارێوە هیچ نێ. جا بڵێ کچێ لە چیت کەمە بۆ دەست هەڵناگری لە ماڵە خۆت دانیشی منداڵی خۆت گەورە کەی قەرەواشت دەبێ چاکە هەر یەکێکی بێنە با لەبەر دەستت دابێ ئەوە بۆ دەبێتە ژن جا ئەوە دەبێ لە حەولی یەکی دی بکەون دێدە دەڵێ بەخوڵای زارا دایک و بابی مەسعودیش هەر وایان پێ چاکە بەڵام زبێت دەڵێ دەست لە کاری هەڵناگرێ بێتەوە لە قون ماڵێ دانیشێ هەزار کێشە و مەعرەکە لەسەر ئەو نەخڵەی کراوە بە حەمووان خەریکین بە خۆمان و بە خوشکەکانی زبێدی هەروا ڕاو تەگبیران دەکەین دەڵێین بزانین کێ چاکە، کێ دەناسین. دیارە زۆر کەسیش پێیان خۆش نیە بڕۆنە دوورە شاران، نێو عەجەمان. دەبێ بزانین خودا چ دەکا. لە خات خاتوون و باجە زارای خوداحافیزی دەکەین و بەرەو ماڵ دەبینەوە. ئەوڕۆ ڕۆژی تەندوور دروست کردنێیە. خات ئامان بەیانی زوو دەگاتە جێ. دێدە و خات خاتوونیش هاتوون، ئەمنیش دەچمە سەیریان. ژنەکان قوڕەکەی لە نێو مەتبەخێدا دەگرنەوە. خاتوو ئامان و خات خاتوون خۆیان لە پانتۆڵی پیاوان هاویشتوە و لاقیان هەتا سەر ئەژنۆیان هەڵماڵیوە. قوڕەکە زۆر تووندە و وەک چەقەش وایە. لە ژێر لاقیاندا قڵچە قڵچی دێ. دێدە بەرە بەرە مووی دە نێو قوڕەکەی دەهاوێ. شێلانی قوڕەکەی خەڵاسی دێ. خات ئامان لە قونیسچێکی متبەقێ دەست دەکا بە دروست کردنی تەندوورەکەی. دێدە هەر بە دەوروبەریاندا دێ و دەچێ. وەکوو دیواردانانێ هەر قوڕی دێنن و بە دەستی لێک و لووسی دەکەن. چی وای پێناچێ تەندوورەکە هەتا نیوەی دەچێتە سەرێ. دایکم چایان بۆ دێنێ و دەڵێ، وچانێکی بدەن بابەکەم، با ماندووتان بحەسێتەوە. حەموو کەشەف و ئیستکان و شتی لە قوڕێ دەنێن. ئەمن فازلی بانگ دەکەم بێ چاو لە قوڕەکەی کا بۆ وەی پێم سەیرە حەمووی موویە. ئەگە بڕێک لە قوڕەکەی شی کەیەوە موو و خوری و شتی وا وەدیار دەکەوێ. دێدە دەڵێ، ڕۆڵە، ئەو موویەی تێدەکەن بۆ قایم بوونێ. قوڕەکە یەکتری بەر نادا. فازل دەڵێ، عەجەب فێڵێکی چاکیان دیتۆتەوە. تەندوورەکە خەڵاس بوو و بە قەد خات ئامانی بڵیندا. ئەوڕۆ دێدە و باجە خەدیج زۆر بە پەشۆکاوی وە ژوور دەکەون. کاک جەمیل و دایکم لە ژووری بەردەستان دانیشتوون. کاک جەمیل خەریکی خەبەرانە. دایکم گۆشتی چاک دەکا. دێدە دەڵێ، لە هەمووی سەیرتر ئەوەیە، بەبێ تەقسیر و تاوان گرتوویانە لە زیندانیان کردووە. باجە خەدیج ئەوەندە گریاوە چاوەکانی سوور سوورن. دەنگیشی نووساوە. دەڵێ، ئەیەڕۆ شتی وام نەبیستووە، جا چۆن حەسەنی لە زیندانێ دەکەن؟ بۆ چی کردووە؟ ئاخر چ خوڵا بەردارە ئامۆژن جان. دوایەش دەست دەکاتەوە بە گریانێ و هەر وا کە دەگری جنێوانیش بە ساواکی دەدا. دایکم زۆر حەول دەدا دڵخۆشی بداتەوە. پێی دەڵێ، بابەکەم، مامیشت زۆر ناڕەحەتە، بۆ خۆت دەزانی حەسەنی وەکوو مەسعوودی دادەنێ، بگرە زۆرتریش. چۆ لەگەڵ جەنابی شێخیش قسەی کردۆ. ئەویش فەرموویەتی سێت عەلی، با بڕێک تەمبێ بێ. سەید حەسەن پێیوایە هەرچی ئیشتیای لێ بوو ئەتوانێ بەم حکوومەتە بڵێ. دێدە دەڵێ، جەنابی شێخی؟ جەنابی شێخی بۆ خۆی بە گرتنی داوە. کچێ ئاخر لە خۆڕا نییە هەموو ئەو شارە دەڵێ دەگەڵ ئەوانەیە. ئیشاڕە بە سازمانی ئەمنییەت دەکا. دایکم دەڵێ، نا دێدە جان چۆن شتی وا دەبێ، خەڵک هەزار قسەی هیچ و پووچ دەکەن. ئەوانە حەموویان پیاوی خودان چۆن کاری وا دەکەن؟ بۆ خۆت دەزانی باب و باپیری کێیە؟ دێدە دەڵێ، هەی هوو هەی هوو ئەمن دەڵێم نێرە ئەتۆ دەڵێی بیدۆشە. کچێ ئاخە گووی ئیشک بە قوونی کەسەوە نانووسێ، سێد عەلی لە خۆی گۆڕیوە ئەتۆ بۆ لە خۆتی دەگۆڕی؟ تەواوی ئەو شارە زاری داپچڕیوە، دەبا بە من بڵێن سازمانیم. خەڵک کەر نێ، ئەوەی نەبێ نایڵێن. دایکم دەڵێ، هەتا حیسام بە چاوی خۆی شتێکی نەبینێ ئەوەی بیڵێ دەبێتە بوختان کردن. بوختانیش بکەی هەموو گوناهی ئەو کەسەش دێتە باڵ تۆ. دێدە دەڵێ، کچێ ئاخە بە شاخی ڕا نازانی گامێشە، بە بۆڕەی نازانی گامێشە، ئاخە خەڵکی دیشی بە گرتن و کوشتن داوە. ئەوەتە، ئەوە حەسەنیشی بە گرتن داوە. کاکە جەمیل دەڵێ، شێخ بە بابمی کوتۆ کاک حەسەنم باسی دەوڵەتی بە خەراپە کردۆ و ئیرادی لە دەوڵەتی گرتۆ. لە دەرکەی دەدەن. دەچم دەیکەمەوە. ئامۆژنە مەلازادەیە. باجە خەزیز دەڵێ، ئەرێ ئامۆژن، ئەتۆ بۆ ناچی قسەی لەگەڵ بکەی؟ ئەگە بە گرتنی دابێ دیارە بۆخۆشی دەتوانێ بیهێنێتە دەرێ. دایکم دەڵێ، بە خوڵای ئەمن تەکلیفی هیچ لە جەنابی شێخی ناکەم، بەڵام لەبەر کاکە حەسەن گیانی دەچم. ئەوەی لە دەستم بێ دەیکەم بە چاوان. دێدە دەڵێ، ڕووی زەمانەی ڕەش بێ، دەنا ئەو لە لێفەی بابی خۆی نەتڕیوە، بۆ وەی نابێ ئەمن ڕووی لێ بنێم. لەبەر حەسەنیش هەر دێم، قەیدی ناکا. دایکم ڕوو لە دێدەی دەکا و دەڵێ، جا ئەگە وایە با ساز بین بڕۆین. پێش نەهارێ پیاو میاوی لێ نێ. دوای نیوەڕۆیە پڕ دەبێ لە خەڵک. دێدە و دایکم دەڕۆنە ماڵە جەنابی شێخی زۆریان پێناچێ و دێنەوە. حەموو دەڵێن، ئەوە چ بوو، خۆ هێندەتان پێ نەچوو؟ دێدە دەڵێ، دوور لە مرێم و منداڵەکانی ڕەبی بەری لە کێوێکی بێ قەت جای لێ شین نەبێ، بە پەند و فەساد بێ. دوایە ڕوو لە دایکم دەکا و دەڵێ، بۆ پێیان ناڵێی جەنابی شێخی چی دەفەرموو؟ دایکم دەڵێ، یەکسەر چووینە دیوی پیاوان، کەسی لێ نەبوو، زۆر کورت و موختەسەر بڕیمانەوە. دیار بوو شێخیش بۆ خۆی دەیزانی بۆچی چووبووین. هەر ئەوەندەی کوت، سەیزا، خوا دیارە لە حەموو کەس گەورەترە. بەم خوایە بێت و ماڵە خۆم مخالفەتی ئەم دەوڵەتە بکا بە گرتنی ئەدەم. جا دوایش لەسەر ئەوەی کە ئەم دەوڵەتە چەندە دەوڵەتی چاکە و وابوو واچوو ڕۆیشت کە ئیدی ئەمە بەجێمان هێشت و هاتینەوە. کاکە جەمیل دەڵێ، کاکە حەسەنم پەروەندەی نێ، ئەگە ئیشکال هەر ئەوە بێ کە خەراپەی دەوڵەتی باس کردۆ، دیارە ئەلئان دەبێ بزانێ کە هەر کەسەی قسەی لە کن کردۆ هەر ئەویش چۆ ڕاپۆرتی لێداوە. ئامۆژنە مەلازادە دەڵێ، هەی ماڵە ئەو کەسەی وێران بێ لە سەرەوە دۆستە لە بنەوە کۆستە. جا ئەوە دەبێ کێ بووبێت جەمیل گیان؟ کاکە جەمیل دەڵێ، بە خوڵای ئامۆژن گیان هەر کاکە حەسەن دەزانێ. بە داخەوە ئی وا هەیە بۆ پووڵی کەس و کار و ڕەفیقی خۆی پێوە دەکا. دایکم ناهێڵێ ئامۆژنم و باجە خەجیج و دێدە بۆ نەهارێ بڕۆنەوە ماڵێ. دەڵێ بمێنەوە هەتا لەگەڵ بابم قسان بکەن. دوای نیوەڕۆیە شێخزادە خانم دێ. بە دوای ویشدا ئیسمەت خانمی نەجمەزادە. شێخزادە خانم لە دایکم و دێدەی دەپرسێ چیان بە چ کرد؟ دایکم دەڵێ شێخزادە خانم جان وەڵا هیچمان بە هیچ نەکرد. دێدەش بە تەوسەوە دەڵێ لە ترسی ئەوەی ئەمەش بە گرتن بدا هەر هەڕامان کردە دەرێ. هەموو ژنەکان پێدەکەنن. شێخزادە خانم دەڵێ، بە خودا منیش وتم دەچم لە تەکیا قسە ئەکەم. وتوومە لەبەر مرێمی نابێ. زۆر ناشیرینە برای لە زیندانێ بێ و مەعسوومیش هیچ نەکا. هەتا ئێوارێ ژنەکان هەر باسی ئەو کارەساتەی دەکەن. ئەوڕۆ بەیانی زوو لە دەرکەی دەدەن. بابم بە خۆشیەوە دەڵێ، بڵێی مەسعود بێ؟ دایکم دەڵێ، ڕەنگە کاک حەمەد بێ یا کاک مستەفا. پێم کوتبوون ئەگە ماستی مەڕان و شیرێژ و ڕۆنی جوان و پەنیری پێستەی چاکیان لێ هەڵکەوت بیکڕن بۆ مەسعود جانی. بابم دەڵێ، میهەنتور زوو دەگاتە جێ، بەڵام نە بەو بەری بەیانەی. کاک جەمیل دەچێ دەرکەی دەکاتەوە. کاک حەمەدە. دێتە ژوورێ و دەڵێ، کوا باجیم؟ باجی گیان، ئەوەتا، ئەوەی داوات کردبوو بۆم کڕیوی، خات مرێمیش دێ. ئەویش ئەوە لە ڕێیەدایە، دۆی دێنێ. چی دیشت دەوێ منداڵێکی بنێرە لە بن ئەرزیش بێ بۆت پەیدا دەکەین. دایکم دەڵێ، بە حاجی بی کاک حەمەد جان، مەرگی ئەو تاقە ئەولادەت نەبینی. توخڵا کاک حەمەد قەولم پێ بدە بۆ نەهارێ وەرەوە، چاوت بە مەسعود جانیش دەکەوێ و نان و چایەکیشمان دەگەڵ دەخۆی. هەر یەک دێ و یەک دەڕوا. بە حیسابی بابم دەبوو ئێستا گەیشتبانەوە. دایکم خەریکە نیگەران دەبێ. کاک مەزهەری ناردۆتە کاڕێژی میهەنتوری بزانن چ خەبەرە، ماشێن هاتۆ یا نەهاتۆ. دێدە و باجە ئامین و باجە زارا حەموو لێرەن. ماڵە جەنابی شێخی ناردوویانە بزانن کاکم گەیشتۆتە جێ یان نا. خاڵە بابەدین هاتۆ سەرێکی داوە و چۆتەوە بازاڕی. حەموو نیگەرانن. ئەوە نیوەڕۆیە. لە پڕا کوبی دێ و دەڵا، ئامۆژن، کاکە مەسعود لە دوکانی مامە زێڕەیە. ئەوە هاتووم مزگێنیت بدەمێ. دایکم دەڵێ، مزگێنی لەسەر چاوم ڕۆڵە، جا بۆ لە دووکانی مامتە؟ کوبی دەڵێ، نازانم، ئەمن بۆخۆم بە چاوی خۆم دیتم. دایکم دەڵێ، ژن و منداڵەکەشی؟ حەلیمیش؟ کوبی دەڵێ، ناوەڵڵا هەر بۆخۆی بە تەنێ بوو. دایکم ئەوەندەی دیکە نیگەران دەبێ. دەڵێ، ڕۆڵە، مەزهەر، جەمیل، عومەر، یەکتان وەرن بڕۆنە دووکانی بابتان بزانن ئەوە چ باسە؟ لەو قسانەدا دەبن زەنگی دەرکەی نە یەکجار، نە دووجار، نە سێجار لێ دەدرێ. دایکم وەک فیشەکی دەردەپەڕێ. دەڵێ، ئەوە مەسعود جانە، قەت سەبری وەی نێ هەتا دەرکەی لێ دەکەیەوە. بۆ خۆی دەچێ دەرکەکەی بکاتەوە. دەنگی باجە زبێد و کاکم دێ. هەموو هەڕا دەکەینە بەر دەرکەی. کابراکانی سازمانیش هەروا چاویان تێ بڕیوین. کاکم بە ماشێنی خۆی هاتۆتەوە و بە ڕێگای تەورێزیشدا. بۆیە زۆریان پێ چۆ. لە نێو ئەو پێشخانە چکۆلەیدا ڕێ ڕێ دارینێ. هەر ئەو ئەوی ماچ دەکا، ئەو ئەوی بەخێراتن دەکا. بابم وە ژوور دەکەوێ. بە دوای ویشدا کاک مەسەر لە کاڕێژێ ڕا دێتەوە. کاک سەعدونی برای باجە زبێریش هاتۆ و بۆتە جێژی ئەسکەندەری. دایکم دەڵێ، یاخودا مەبارەکتان بێ بابم، ئەوە ماشێنی خۆت کڕیوە؟ وەڵڵاهی زۆر چاکت کردۆ. خۆ بە هەویای ئەو تاکسی و ئوتوبوس و شتەی پیاو لە تارانێ هیچی بۆ ناکرێ. بابم دەڵێ، مەسعود، دیارە ئەو کوچەیە بەرتەنگە، ناتوانی ئەو ماشێنەی تێدا ڕاگری. پاش وەی هەموو شتومەکەکەت لێ دەرهێنا، دەکرێ بیبەین بۆ کوچەی ماڵە جەنابی شێخی. بڕۆ خزمەت جەنابی شێخی، دوایە سەری باجە مرێمیشت بدە. زبێدیش دەبێ بچێ بۆ سەرەخۆشی ئەمیری. دایکم دەڵێ، کوڕە، با نانێک، ئاوێک، خۆ خاوێن کردنەوەیەک. بابم دەڵێ، نا، هەر ئاوا، هیچ عەیبێکیشیان نێ. دە جا چ بوو، تەپ و تۆزاوینی دی؟ با جزبێت دەڵێ، ئەو جادانەی سابڵاغ میاندواوێ و ئەو هەموو تۆز و خۆڵە، هیسان قڕ دەبێ. بابم دەڵێ، جا دەڵێی چی ڕۆڵە؟ خۆیان بە وڵاتی کوردییەوە ماندوو ناکەن. دێدە لەگەڵ کاکم و باجە زبێدی دەچنە نێو ماشێنەکەی. قەرار وایە کاکم بچێتە ژووری پیاوان خزمەت جەنابی شێخی، دێدە و باجە زبێدیش بڕۆنە ژووری ژنان کن باجە مرێمی. جا دوایە بێنەوە دایکم حەمامیان بۆ گەرم بکا. دایکم بە کوبی دەڵێ، جا هەرچی بۆ مزگێنیش دەتەوێ پێم بڵێ هەتا بتدەمێ. کوبی دەڵێ، پاڵوودە، ئامۆژن پاڵوودەی تۆ لە هەموو کەس خۆشترە، لە ئی بازاڕیش خۆشترە. دایکم دەڵێ، جا بە چاوان. شەرت بێ بەیانی زوو وە کار کەوم پاڵوودێکتان بۆ ببڕمەوە دەستی خۆتانی پێوە بخۆن. زارا جان لە بیرت نەچێ ئەتۆ بەیانی مەعموور بە لەسەرم. باجە زارا دەڵێ. زبێت خانم کوتی دیارێکان بەرم بیگەیەنم. دایکم دەڵێ. جا زۆر چاکە. بۆ خۆت دەزانی ئەمە کەنجێ هەڵدەستین و زبێت کەنجێ هەڵدەستێ. هەتا ئەو دێتە خوارێ و نان و چای دەخوا و دیاریان دیاری دەکا بۆ خۆی نیوەڕۆیە. هەر هاتی پاڵوودەکەی دەبڕینەوە لە پێش ئەوەی تاو هەڵێ. بەیانی ئەوەندە فێنک و خۆشە کاکم کە دێتە خوارێ دەڵێ پەنجەرەکان ئاوەڵان، ژوورەکە سارد ساردە، تاران وەکوو جەحەندەمێ گەرمە، کەسی لێ ناژی. دایکم دەڵێ ڕۆڵە گیان، کەسەکی لە نێو هەوای خاوێن و بێ دووکەڵی ماشێنی سابڵاغێ ڕابچێتە تارانێ هەر وایە. کاک جەمیل دەڵێ بە خودای پیسە. بەیانان لیباسی خاوێن و کراسی سپی لەبەر دەکەی دەڕۆی، دێیەوە بوویە قشقەڵە لەبەر دووکەڵێ. باجەزارە کە دێ لەگەڵ دایکم دەچنە متبەقێ. دایکم ئاوری دەکاتەوە. دێدە ئاوی کانی مام قەمبەران دێنێ و لە مەنجەڵەکەی دەکا. دایکم نیشاستەکەی دەپێوێ و تێکەڵی ئاوەکەی دەکا. باجەزارە دەڵێ، پێم وابوو نیشاستەکەی لە ئاوی گەرم دەکەی. دێدە دەڵێ، لەپک لەپک دەبێ. لە پێشدا لە ئاوی ساردی دەکەی، تێکەڵی دەدەی دوایە وەسەر ئاوری دەنێی. دایکم دەڵێ، لە حەمووی زەحمەتتر تێکەڵدانەکەیەتی. هەر ئەوەندەی وەکوڵ هات، نیشاستەکە وەک چەقەی لێ دێ. ئیدی ناتوانی تێکەڵی دەی. دێدە دەڵێ، با ئاوی سارد لەو مەنجەڵەی دیکە بکەین. سوزمەی پاڵوودە بڕینەوەش لە خەڵوەتییە، بە حەواوەیە. زارا جان بچۆ دەستێکی بدەیە بیهێنە. دێدە دەڵێ، دەست کاوەنگە چکۆلەکەش ئەوەتا، هێناومە. دایکم دەڵێ، قەنداویش. دوای وەی بڕیمانەوە بۆی دەگرینەوە. دێدە دەڵێ، هەر خاکە قەندەکە بەسە. ئەمن سێ کەللەم قەند شکاندۆ. با خەسار نەبێ. دایکم دەڵێ، جا بۆ شەکری تێ نەکەین؟ دێدە دەڵێ، کچێ ئاخە خاکە قەندیش هەر شەکرە، فەرقی چییە؟ بۆ خەساری دەکەی؟ دایکم دەڵێ، نەوەک پووش و پەڵاشی کۆلکە قەندەکەی تێدا بێ. دێدە دەڵێ، جا ئەویش ئیلاجی دێ، دەیپاڵێوین. دایکم لەبەر ئاورگەکەی خەریکی تێکەڵدانی نیشاستەکەیە. باجە زارا سوزمەکەی لەسەر مەنجەڵە ئاوە ساردەکەی دادەنێ. پاش ماوەیەک تێکەڵدان، دایکم بە کەوچکە گەورە دەسکە درێژەکەی لە نیشاستە کوڵاوەکەی لە نێو سوزمەکەی دەکا. دێدە بە بنی دەسکاوەنگە چکۆلەکەی پانی دەکاتەوە. باجە زاراش توند سوزمەکەی گرتووە هەتا نەبزوێ. بەو جۆرەی پاڵوودەکەی دەبڕنەوە. دوایە دایکم بنی مەنجەڵەکەی کە وەکوو بنکڕی لێهاتۆ یەک پارچە دەری دێنێ و لەسەر کەشەفێکی دایدەنێ و دەڵێ، ئەوەش کوڕەکان زۆریان پێ خۆشە. دێدە جان، بێ زەحمەت تۆزێکی شەکر پێداکە. دەست لە نێو ئاوەکەی دەنێن و چاو لە پاڵوودەکەی دەکەن. دەڵێن، ماشەڵڵا، زۆر جوانە. دێدە دەچێ وەدووی خاکە قەندی دەکەوێ. بە باجە زاراش دەڵێ، زارا، ئەتۆ ئەو قابڵەمەی بێنە لە حەسارێ ئاوی خواردنێی تێکە، کەوچکێکی داریش بێنە هەتا قەنداوەکەشی ساز کەین. باجە زارا دەڵێ، ماشەڵڵا سەیزادە عەجەب حەوسەلەیەکی هەیە. ئەوە ئەو گوڵاوەش هەر بۆخۆی سازی دەکا. دێدە دەڵێ، ئەگە کەیفی ساز بێ داشا مەجیدی بە کۆڵان دەجۆزێتەوە. ئەوە مەسعودی دیتۆ. ئەرێ وەڵا هەتا دەڕۆن ئەو ژنە نە دادەنیشێ، نە نانی دەخوا، نە دەنوێ. حەیاتی لە خۆی دەبڕێ. هەر دەڵێ وەبیرم بێنەوە چ لێنێم، مەسعود چی پێ خۆشە. ئەوە دایک و باب بۆ عەولادی وایە، بەخوڵای عەولادیش بۆ دایک و بابی وانیە. کوڕەکان نان و چایان خواردۆ. ئەمە دەچینە ژوورێ. دێدە بابۆڵەی شیرەژ و ڕۆنی بۆ من دروست دەکا. کاکم دەڵێ، دێدە لێی گەڕێ با بۆخۆی نانی بخوا. گەورە بۆ، هەتا کەنجێ فوفولی دەکەی. دایکم فازلی فوفول کردۆ، ئەتۆش نەفیسە. دێدە پێدەکەنێ و دەڵێ، ئاخر ڕۆڵە جان ئاش بە نۆرە دەگەڕێ، هەتا ئەتۆ چکۆلە بووی ئەتۆمان فلفل کربوو. ئێستاش نۆرەی ئەوانی دیکەیە. کاکم پێدەکەنێ و دەڵێ، فوفول، نە فلفل، یانی نۆنۆر، لووس. کاک جەمیل دەڵە، ئەوە خۆ حەمووی بوو بە فارسی، بە کوردی فوفول دەبێتە نازدار، ئەوەی زۆری بە دمەوە دەدەن. بەد عەمەل و بێتام. دێدە دەڵە، خۆ ئەشەدەم بیللا مەسعود جان، ئەتۆ و گۆچان نەبێ کەس هێندەی بە دمیەوە نەدراوە. کۆیشتیریش دەڵێ حیسابی جۆیە، ئەمن نەبم دایکت هەر بە نەقورچان گورچووی دەبڕێ. کاکم دەڵێ، نا، چۆن دایکم کاری وا دەکا؟ دایکم دەڵێ، بە خوڵای ڕۆڵە، لەگەڵ ئەنگۆ هیچ فەرقی پێ ناکەم، بەڵام وەختێکی جوابم ناداتەوە بە قسەی من ناکا دیارە لێی قەڵس دەبم. زۆر لاسارە، وەکوو نگۆ نێ، جوابم ناداتەوە. دێدە دەڵێ، ئەوە هەزار جارم پێ کوتووە منداڵ هەتا لەگەڵی بڵێی خەراپترە، هەتا لێی دەی و پێی دادەی چەقەسەڕۆتر دەبێ. ئەدی بۆ جوابی من و بابت دەداتەوە؟ گەرچی لە دایکت زۆر دەترسێ، کەمتر جوابیشی دەداتەوە. باجە زبێت هاتووە و دەڵێ، مەسعود، مەزهەر خان مینووی بەرێ بۆ خزمەت جەنابی شێخی ئیشکالی هەیە؟ کاکم دەڵێ، نا، قەیدی چ دەکا، با بیبا. دوایش دەڕوا کاک مەزهەری بانگ دەکا کە لە سەرێ خەریکی چرا و مرایانە. کاکم دەڵێ دەچێ سەرێکی ئاغای سەعدی دەدا، کاری پێیەتی. با جزبێت دێتە نیزیک دەرکەی متبەقێ دەپرسێ، سەیزادە خانم کۆمەگت ناوێ؟ دایکم دەڵێ، نا ڕۆڵە جان، بەر بەسێڵێکی زۆر جوانم بە ماستی مەڕان بۆ لێناون. خورشتی کەنگریشم ساز کردووە دەستی خۆتانی پێوە بخۆن. با جزبێت دەڵێ، بەه بەه، زۆر عالی، مەسعود کەیفێ دەکا. دایکم دەڵێ، براژنە سوعداش قەولی لێ وەرگرتووم ئەمن سەنگەسیری بۆ مەسعودی لێ نەنێم. بۆ وەی بۆ خۆی بۆتان ساز دەکا. دەڵێ چونکە مەسعود و مەزهەر پارەکە ئەو حەمۆ زەحمەتیان لەگەڵ سیمکێشی سەر و خوارێ کێشاوە. لە بەیانی ڕا دەڵێ حەمووتان وەرن دەرکەی دابخەن. جا ئەمەش حەموومان پچین دەزانێ ئاغا سەید نایە. نە قەت کاکم دێتە ئێرە نە قەت ئاغا سەید دەچێتە ماڵە کاکم. با جەزبێت دەڵێ، بۆ؟ ماڵە ئاغا سێد مەلا یەکێک لەو ماڵانەیە کە حیسان ئارەزوویەتی پچێ. سۆدا خانم چەندە بە ئیحتڕام و میهرەبان و خانمە. ماڵەکەی پێم وابێ لەو شارەیدا تەکە لە خاوێنی و جوانی و شیک بوونیدا. غەزاکانی عالین. حیسان وەختێکی لە سەودا خانمێ میوانە، دەڵێی لە ماڵە شا و وەزیر و شتی وایە. ئەو تەشریفات و تەشکیلاتەی هەیەتی کوا کەسی دی نێتی. حەسارەکەی هەمیشە دەڵێی شووشەیە. ئەو حەوزە زەلامە حەموو ڕۆژێ دەشۆرێ، دەڵێم ماسیەکان پیسی دەکەن. ئەو حەمۆ باخچەی گوڵ و دار و باخچەی سەبزیجات ڕاگرتن و حەساری مەخسوسی مریشک و جوچکەکان و ئەرزی متبەخێ لەگەڵ پێشخانە و بەردەرکە و سەر و خوار دەبێت لەسەر ئەژنۆیان و بەدەستی بە ئاو و سابونی بشۆرێ. لێرەدا بادە زبێت پێدەکەنێ و دەڵێ، ژووری خەوەکەی دەڵێی ژووری خەوی مەلەکانە. ئەو تەختە جوانە بەو حەمۆ باڵنج و ڕووتەختی ساتەنەی گوڵدۆزی کراون. عەجەب سەلیقەیەک، عەجەب حەوسەلەیەکی هەیە ماشەڵڵا. ئەدی ژووری میوانان؟ ساڵۆنێکی هەیە حەمووی پاڵەپشتییە. ساڵۆنێکی حەموو مۆبڵ و میزی جوان و زۆر گرانە. دایکم دەڵێ، جا ڕۆڵە گیان، هەرچی پووڵی کاکم هەیەتی لە دەست براژنمدایە. ماڵ و حاڵەکەی بە ڕەسمی تارانێ ڕازاندۆتەوە. حەوسەلەشی هەیە، منداڵی نێ سەری مەشغووڵ بێ. شەو و ڕۆژ خەریکی ماڵەکەیەتی. بەدز بێت دەڵێ، ئەمن پێم وایە منداڵیشی هەبا منداڵەکانی وەک گوڵی دەبوون. هەر ئەسڵەن خودی خۆی ئاوایە. کاری بە بێ منداڵی و منداڵداری نێ. دایکم دەڵێ، خۆ ڕۆڵە، جاری وایە لەو منداڵانەی خۆمدا شل و کوت دەبم نایەن لەگەڵم بۆ جێگایان. هەر ئەوەندە چ شەو بێ چ ڕۆژ بێ بڵام دەچمە ماڵە کاکە محیدینی ورد و درشتیان دەڵێن ئەمەش دەبەی؟ وە دووم دەکەون. خوداش هەڵناگرێ براژنم لەگەڵیان بە جوانی دەجوڵێتەوە زۆری خۆش دەوێن. هەر خۆی بە قوربان و سەدەقەیان دەکا. بادە زبێت دەڵە هەر ئەخلاقی وایە زۆر جوان و لەبەر دڵانە زۆر خێن شیرنە. دایکم دەڵێ لە منداڵەکانی کاکیشم بپرسی بەردی ڕەشی لێ هەڵدەگێڕنەوە. بۆ خۆت کوڕەکانت دیوە هەموو لە تارانێن حەسیم نەبێ. ساراش فەقیرە خۆ دەشچی لەبەر هاتوچۆ و خاوێن کردنەوە و هەڵگر داگرێ خۆ نایبینی. ئەمن ئەوە پوریم قەت لێرە دیتوتە؟ نەیان ناردۆتە مەدرەسەی هیچ لە ماڵێش کاکم بێ بەڵا بێ نەیهێشتۆ فێری نووسین و خوێندنەوەی بێ دەڵە کچ خوێندنی ناوێ فێری نووسینیش بێ کاغەزی بۆ کوڕان دەنووسێ. با دەست بێت دەڵە ئەدی خۆ ئەنگۆ لە ماڵێ حەموو دەرسوو خوێندۆ. دایکم دەڵێ کاکە بابە شێخ نەبا سێد مەلای برام نەیدەهێشت کەلەمەیەکیش فێر بین. دایکم ڕەحمەتی خودای لێ بێ لەگەڵ کاکە بابەدین جوابیان نەدەداوە. کۆتایی ئەڵقەی 24ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. تا بەیەکگەیشتنەوەیەکی تر ماڵیاوا. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 25. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. هەی لە نێو سابڵاغدایە، هەی لە نێو سابڵاغدایە، بورجێ دیارە، ئەی بورجێ دیارە ئەی بەقایاتە و بورجایە ئەی بەقایاتە و بورجایە خەم لە دڵم بارە ئەی خەم لە دڵم بارە. ئەوڕۆ هەموومان بۆ نەهارێ لە ماڵە خاڵە بابەدینی بانگ کراوین. بابم بۆ ماڵان دەگەڵ مە نایە. بۆ ماڵە خاڵە مەلاش نەهات. کاکم دەڵێ، بابە ئەگە ئەتۆ نەبی ئەمەش ناچین. نان و چات خوارد ئەوەتا ماشێنمان هەیە فەورەن دەتهێنمەوە ماڵێ. بە هەزار حاڵە حاڵ کاکم بابم ڕازی دەکا و ماشێنەکەی دێنێتە بەر دەرکەی. کاکم و بابم لە پێشەوەی ماشێنەکەی دادەنیشن. دێدە و دایکم و باجە زبێد و جەعفەر لە پشتەوە. ئەمن و فازل و مینو هەر کامێکمان لە کۆشی یەکێکیاندا دادەنیشین. کوڕەکانیش دەڵێن بە پێیان دێین. بەڵام کاکم دەڵێ نا، دێمەوە لە دووتان، ئەنگۆ هەر سواری ئەو ماشێنەی نەبوون. لە ماڵە خاڵە بابەدینی لە دەرکەی کوچەی دەچینە ژوورێ. خاڵۆژنە گوڵێ و باجە ئامین و کاک حەمەد و کاک حەسەن و مرێم خانم هەموو لە بەر دەرکەی ڕاوەستاون و بەخێراتنمان دەکەن. خاڵم لەسەر پلیکانەکانە. کە دەچینە سەرێ لە پێشخانەکەی چاوسەماوەر و تەشکیلاتیان ساز کردووە. دوای نەهارێ کاکم بە ماشێنی بابم دەباتەوە ماڵێ. دایکم دەچێتە ژووری خاڵم هەتا پێکەوە دانیشن و قسان بکەن. باجە زبێت دەڵێ، ئامینە خانم مەبارەکە، بیستومە دوای عەرووسی دێیە تارانێ. باجە ئامین زۆر بە ناڕەحەتیەوە دەڵێ، ئەیەڕۆ، توخودا وا مەڵێ زبێت خانم، خودا بمکوژێ یاڕەبی. دەردێک، مەرگێکم بۆ بنێرێ نەگەمە ئەو ڕۆژەی. باجە زبێت زۆری پێ سەیرە و دەڵێ، ئەیەڕۆ، بۆ دوعا لە خۆت دەکەی، خانمێکی ئاوا جوان و جەوان، ئەوەندە کار جوان. تاران ئەوەندەی دەڵێن خەراپ نییە، خۆشە، عادەتێ دەکەی. دوایە بە پێکەنینەوە دەڵێ، لە قسە و باسی سابڵاغێش دوور دەکەویەوە. باجامین هەناسەیەکی زۆر قووڵ و سارد هەڵدەکێشێ و دەڵێ، خۆ بە دوور کەوتنەوە ناڕەحەتم ناکا. پێم خۆشە بمرم، بەڵام مێرد بەو کابرایەی نەکەم. باجەزبێت دەڵێ، ماشەڵا بابت بەو هەموو سەواد و عەقڵەی خۆیەوە خۆ زۆریت لێ ناکا. پێت کوتۆ ناتەوێ مێردی بەو کوڕە مامەت بکەی؟ باجە ئامین دەڵێ، پوورم دەزانێ. مەرگی خۆم زۆر پێ خۆشترە لەو مێرد کردنەی. زۆریشم پێ کوتۆ بابم ڕازی کە. بابم پێی وایە لە جاتی ئەوەی بێگانە بێتە نێومان سارای بێنن بۆ محەمەدی و ئەمنیش دەقوڕێنێن. جا کوا وا دەبێ توخودا زبێت خانم. ئەمن چ گوناحێکم کردوە بە زۆری زۆرداری دەبێ مێرد بە یەکێکی بکەم ئەوەندەی پوشکەیەکی نە دەیناسم نە خۆشم دەوێ. ئەمنیش دایکی خۆم هەبایە بابم نەیدەتوانی ئاوا زۆریم لێ بکا. باجە زبێت دەڵا چۆن سەیزادە خانم هیچ ناڵێ لەگەڵ براکانی قسان ناکا. باجە ئامین دەڵا قسە لە قسەی براکانیدا ناکا. دەڵە بۆخۆشی 13 چاردە ساڵان بۆ یەکێکی خۆش ویستۆ. کوڕە داواشی کردۆ بەڵام بابم نەیداوە. داوێتی بەو ئاغا سەید عەلیەی. دوایەش پورم دەڵا ئەو دەمی زۆری پێ ناخۆش بۆ. بەڵام چارەیەکیشی نەبۆ. نە خۆی دەکوژێ نە ڕەدوا دەکەوێ. ناعیلاج مێرد بە ئاغا سەیدی دەکا و ئێستاش زۆر چاکە. باجە زبێر دەڵا، ئەی بابە ئەمن نەمدەزانی، قەتم شتی وا نەبیستۆ. باجە ئەمین دەڵا، ئاخ کەسیش نازانێ، تخوڵا ئەتۆش بە کەس مەڵە. دێدە دەڵا، بە داخەوە لە هەزاری یەکێک بە دڵی خۆی مێردە ناکا. ژنی کوردی زۆر بەدبەختە. بۆ برای، بۆ مامی، جاری وایە بۆ بابی بە ژن دەچێ. خەریکە بڕێک چاکتر دەبێ. ئەو دەمی ئەمن جحێڵ بووم خۆ قەت پرسیار بە کچی نەدەکرا. جاری وابوو منداڵی دە 12 ساڵانیان لە پیرە پیاوی بە نەوە و نەتیجە مارە دەکرد. کچە هەتا شەوی بووکێ کابرای هەر نەدەدیت. قەباحەتی وا دەکرا ڕۆڵە. هەر دەستی خۆم خۆش بێ. ئەمنیشیان بە کابرایەکی بە مێرد دەدا. بە بووکیشیان بردم. عالەمەکە بڵاوەیان کرد بە دوای واندا هەڵاتم ڕۆیشتمەوە ماڵە شێ حەسەنی. کوتم بمکوژن ئەمن ناڕۆمە ماڵە ئەو مێردەی. هەر ئەوە بوو قەت قەت مێردم نەکرد کە نەکرد. باجامین دەڵا خۆزگەم بە خۆت دێدە جان بریا ئەمن موویەک بام بە سەری تۆوە. زۆر جاران فکری وەی دەکەمەوە خۆم بکوژم خۆم نەجات دەم. قەت پێم وا نەبوو پوورم بە هاوارمەوە نەیا. هەمیشە هەر وەکوو دایکی خۆم چاوم لێ کردۆ. قەت لە هیچ شتێک موزایەقەم نەکردۆ. ئەوەش پوورم. ئەوڕۆ دایکم سەر و پێی لێناوە. بە کوڕەکانیشی کوتۆ هەر کەس بانگ دەکەن بیکەن. قەرار وایە مامە حەمەدەمین و کاک حەسەن و میرزا سەعدون و دوو سێ ڕەفیقی کاک مەزهەری بێن بۆ ناهارێ. دەنگی پیاوەکان لە سەرێ ڕادێ. وا دیارە کاک حەسەن جەفەنگان لێ دەدا و حەموو پیاوەکان وە پێکەنین دەخا. لە خوارێ ژنەکان نانی دەخۆن. سفرە و شتی کۆ دەکەنەوە. چا و سەماوەریش حازرە. دایکم دەڵا، مەزهەر ڕۆڵە، چاتان ویست وەرن بەرن. لە ژوورەکەی خوارێ مینو و باجە زبێ دوای نانی ڕادەکشێن. باجە زبێ دەڵا، تاوێک ئیسڕاحەتێکی بکەین، باجیم قەرارە یەکێکم بۆ بێنێ چاومان پێی بکەوێ. گۆیا لە ماڵە حاجی ساڵحی غەڕازی کارێ دەکا. باجیم دیتوویەتەوە. دەڵە زۆر زیرەک و کابانە. لەبەر دەستی ئیسمەت خانمێ دابۆ. شتی وەک خۆی نییە. دایکم دەڵە، ڕۆڵە، خودا لە زارت بڕوانێ، ئەمە زۆر حەولمان داوە، زۆر کەسیش پەیدا دەبێ، زۆریش چاکن، هەتا دەڵێی بۆ تارانێمان دەوێ دەست و لاقیان سارد دەبێتەوە. دوای نۆژی ئێوارێ خوشکی بادە زبێدی دێ و ژنێکی لەگەڵ خۆی دێنێ. خەجیج خانم خوشکی گەورەی بادە زبێدیە. کەڵە گەت و سپیلکەیە. چاو و برۆ ڕەشە و خاڵێکی شینیشی لە نێوچاوانی لە مابەینی برۆکانی کوتاوە. لیباسی جوانی کوردیشی لەبەردا. زۆر خێن شیرن و قسە خۆشە و دەم بە پێکەنینە. هەر کەسیش بانگ کا بە نێو بانگیان ناکا. هەر دەڵە، دڵە گیان، ڕۆحە گیان، خانم گیان، گوڵی سوور، جەرگەکەم. منداڵەکانیشی هەموو هەراوا بانگ دەکا. زۆر لەسەرەخۆیە. دەڵێی قەت قەڵس نابێ. دایکم شەربەتی ئاڵوباڵویان بۆ دێنێ. دوایە خەجیج خانم دەڵا، ئەوەتا زبێت جان، جا بۆ خۆتان قسەی خۆتان بکەن بزانن چۆن ڕێک دەکەون. ئەمن ئەوە کاری خۆم کرد و یەکێکم بۆ دیتیەوە. نێویشی دە ئەسڵدا ئایشێیە. لە نێو عەجەماندا خۆ هەر نابێ باسی ئایشێی بکرێ. دەبێ بۆ خۆی نێوی ببینێتەوە. ئەو شتانەشم دیارە پێ کوتۆ. ئایشێ چاوی شینە و سەری زەردە و چاوێکی خێلە. کز و باریک و دەستەیە. لیباسی کوردیشی لەبەردایە. لە قسەکانی ڕا وادیارە دایک و بابی نەماوە. خوشک و براشی نێ. دەڵە پێی خۆش نێ نێوی خۆی بگۆڕێ. بەڵام عەجەمان ئایشێ نێویان خۆش ناوێ. دەڵە پێم بڵەن ئیسمەت. دایکم پێی دەڵە، ڕۆڵە جان، لە حەزرەتی ئایشێ گەورەتر و بە ئیحتڕامتر لە نێو موسوڵماناندا نێ، بەڵام بە داخەوە لە نێو شیعاندا نێوی حەزرەتی ئەبوبەکر و عومەر و عوسمان و ئایشێ بێنی هەر دەڵێی نێوی بابیان دێنی. عومەر چکۆلە بوو گوێی دێشا. ئەو زەمانیش هەرچی بایە دەبوا هەڕات کردبایە تەورێزێ. دوکتور و شت لە سابڵاغێ نەبوو. کابرای دوکتور لە تەورێزێ بۆ نووسینی نوسخەکەی کوتی، نێوی ئەو منداڵەی چییە؟ بە تورکیش قسەی دەکرد. ئاغا سەیدیش چاک بوو تورکی دەزانی. پێی کوت، عومەر. کابرای دوکتور کوتی، ئەدی شۆرەتی چییە؟ ئاغا سەید کوتی، حەسەن پوور. دوکتورەکە بە قەڵسی سەری خۆی ڕاوەشاند و کوتی، عومەر حەسەنپوور ئۆڵماز. یانی کەسەکی نێوی عومەرە ناکرێ شۆرەتی حەسەنپوور بێ. دوایەش دێینەوە و دەرمانی دوکتورەکەی دەکڕین. لە دەواخانەی پێمان دەڵەن ئەو دەرمانە بۆ گوێی نابێ، گوێی کەڕ دەکا. ڕەنگە حیسانیش بکوژێ. بە دوای ئەو کارەساتەیدا هەر وەختێکی دەچووین بۆ لای دوکتوری عەجەم، دەمانکوت نێوی عومەر و عوسمانی حەسەن و حوسێنە. چووبووینە کن دوکتورێکی دی لە تەورێزێ. کوتمان ئەو کوڕە حەسەنە، ئەوەش حوسێنە. کابرای دوکتور سەری هەڵێنابوو چاوی لە میچی دەکرد و دەیکوت، ئەڵڵا، ماشەڵڵا، سەنەڵڵا، دەدەسن عەلی، نەنەسن فاتیمە، ئوشاخڵار حەسەن و حوسێن، ماشەڵڵا. یانی خوڵایە، ماشەڵڵا. بابی نێوی عەلییە، دایکە نێوی فاتمەیە، منداڵەکانیش حەسەن و حوسێنن. ئەو چەلەکەش لە مەدرەسەش دوو سێ ساڵ لەوە پێش عومەر جان لە مسابەقەیەکیدا شاگر ئەڤەڵ ببوو، یەکی دیکەیان نەجاتی دانا و ناردیانە ڕامسەرێ. ئەویان نەنارد. بە دوای وەیدا ئاغا سەید کوتی فایدەی نێ، ئەوە لە نێو شار و وڵاتی عەجەماندا ناکرێ نێوت عومەر و عوسمان بێ. خەریکن نێوەکانیان دەگۆڕن. ئەمە فەرق بە هیچ کامیان ناکەین. بۆ سوننی حەموویان هەر یەکن. ئایشێ دەڵا، قەت نەمدەزانی عەجەمان ئەوەندەیان ڕق لەمەیە. نا، خاترجەم بن، وشیار دەبم. خەجیج خانم دەڵا، جا ئەگە وایە هەر دەست پێ دەکەین حەموومان هەر بانگت دەکەین ئیسمەت. هەتا وەختێکی دەڕۆیەوە تارانێ عادەتی پێ دەگری. دایکم دەڵێ، دەبێ جەعفەری بەرینە تارانێ بۆ عەمەلیاتێکی دیکە. ڕەنگە مانگێک دوو مانگمان پێ بچێ. خەجیج خانم دەڵێ، دە چاکە، ئەوەش بۆ خۆی زۆر چاکە، هەتا بڕێک ڕادێ ئەنگۆ لەوێ دەبن، چونکە زبێد و مەسعود خۆ قەت لە ماڵ نین. دایکم دەڵێ، ئامینی کچی کاکیشم هەتا دوو سێ مانگی دی بە بووک دەچێتە تارانێ، ئەویش هێندەتان لێ دوور نابێ، دەتوانن هاتوچۆی یەکتری بکەن. عیسمەت قەرار وایە سبەینێ شتومەکەکەی بێنێ و بێتە ماڵەمە. کاکم و باجەزبێت هەموو ڕۆژێ یا لە ماڵە خزم و کەسی بانگێشتن دەکرێن یا دەچنە سەیران و باغ و ئەوەی. ئەوەندە لە ماڵێ نین. جاری واشە ئەمە لەگەڵیان دەچین. کاکم بەیانان دوای نان و چای هەتا نیوەڕۆیە دەچێ دەرسی ڕیازی دەڵێ بەو شاگردانەی تەجدیدیان هەیە یا ڕیازێکایان زەعیفە. بۆ خۆی هەمیشە نومرەی حیساب و شتی لە مەدرەسە و دانشگایە 20 بوو. بابم بە کاکم دەڵا، ئەوانەی نیانە چاکە، پووڵیان لێ وەرمەگرە. ئەوەی هەیەتی با پووڵت بداتێ. کاکم دەڵا ئەو کارەی ناکا بۆوەی پووڵی لە منداڵی سابڵاغێ وەرگرێ. دەڵا ئەگە بۆی کرابا و پووڵی هەبایە، مەدرەسەی دادەنا و مەعەلیمی زۆر چاکی دەهێنا بە کوڕ و کچی سابڵاغێ دەرسێ بڵان. کاکم و ماڵ و منداڵەکەی لەگەڵ ئیسمەتی دوو سێ ڕۆژە ڕۆیشتوونەوە. ماڵەمە دیسان چۆل و ناخۆش بوو. دایکم هەر دەگری. دێدەش چۆ باجە هەتاوی بەڕێکا بۆ تەورێزێ. ئەویش لە دایکم ناڕەحەتترە. جاری واشە دوو بە دوو دەگرین و پاشان دڵخۆشی یەکتری دەدەنەوە. دایکم دەڵێ، کچێ دێدە گیان، ساڵێک چییە عومری دوژمنی بێ، دێتەوە، نیگەرانی ناوێ، خۆ وەک مەسعودی نێ. پێم وا نێ قەت بە هیوای وەی بن بێنەوە لە سابڵاغێ ماڵی دانێن. دایکم و دێدە لە حەسارێ دادەنیشن خەریکی جاو گوڵ چاک کردنێن. یەکێک بە سەبرا لە دەرکەکەی لای ماڵە ئاغای بلووری دەدا. دایکم هەڵدەستێ دەڵێ، ئەرێ دێدە گیان، ئەتۆش دەنا گوێت لە تەقەی دەرکەی نەبوو؟ دێدە دەڵە، بەرێ وەڵڵا، دەڵێی بە دزی لە دەرکەی دەدەن. دایکم دەڵە، ڕەنگە منداڵ و شت بێ. دایکم دەڕوا دەرکەکەی دەکاتەوە. دەگەڵ ژنێکی دێتەوە نێو حەسارەکەی. ژنەکە دەڵە لەگەڵ کوڕ و بووکەکەی لە متبەخەکەی ماڵە میرزا شینەیدان. تازە هاتوونە شاری، خەڵکی بۆکانێن. دەڵێ، شەوکەتە خاتوون کوتویەتی ڕەنگە ئەنگۆ پاژماڵەی ڕاگرن. دایکم دەڵێ، وەرە دایکەکەم، وەرە ژوورێ. ژنەکە بە سەبرا سەبرا و بە کۆمە کۆمە دێتە لای دەرکەی متبەقێ. دەست دەکا بە جیا چاککردنێ. دەڵێ نێوی بەسێیە. کڵاوێکی کۆنی تێقووپاوی کوردی لە سەرە. بە دەسماڵ و سەردەسماڵەکەش دایپۆشیوە. ئانیشی کەواکەی دڕاوە. کاڵۆشەکانیشی حەموو دڕاون. وەختی قسەکردنێش هەر دمی دەگرێ. دەڵێ دمم ناشیرینە. دایکم دەڵێ جا بۆ دایکەکەم ناشیرنە؟ خودا هەر کەسی بە جورێکی خوڵقاندۆ. دێدە لە خات بەسەی دەپرسێ ئەدی کوڕ و بووکەکەت چ دەکەن؟ خات بەسێ دەڵێ، نۆکەری تۆیە، فەعلەیی دەکا. بووکەکەش دیسان منداڵی لەبەر چۆ، لە ماڵێیە. ئەوە هەشت ساڵ نۆ ساڵە بە بووک هاتۆ، بە ناشکری ناڵم عەولادی بۆ نامێنێ. هەر عامیلە دەبێ دوای دوو سێ مانگان حاشا حازری لە بەری دەچێ. هەرچی بڵێی شێخ و مەلای دنیاشمان پێ کردۆ، متفەڕکی سەیدی زەمبیلیش. یاخوڵا بە قوربانی بم بۆ خۆم چومە زیارەتی بۆ خەجیجم هێناوە ئەمنیش هەر ئەو نۆکەرەی تۆم هەیە ئەوە ئوجاخ چۆریش نەبێ چاکە دایکم دەڵێ ئەدی حەکیم و دکتور چی دیارە هەموو شتێک لە دەست خودایدایە بەڵام دکتور و دەرمانیش سەبەبن خات بەسێ دەڵێ جا وەڵا خۆ ڕاست دەفەرمووی بەڵام بۆ لای دکتوری هەر نەچووین دوایە دایکم پێی دەڵێ، خاتوو ئامین جار و بارە دێ. ئەویش ئەوەندەی کاری خەڵکی بە ئەستۆی خۆی گرتووە وەکوو جاران حەموو ڕۆژێ نایەتە لای من. ماڵە سەید ڕەحیمی دایمە لە دووی دەنێرن. زۆر جاران مەحتەل دەمێنمەوە. زۆر چاکە، ئەگەر پێت خۆشە هەر لەو ڕۆڕا دەست پێ بکە. خات بەسێ کاڵۆشەکانی دادەکەنێ و بە پێخواسی وە وڵاتی دەکەوێ. دایکم پێی دەڵێ ئەگەر لە حەسارێ بە پێخواسی بێت و بڕوا، دەبێ لە پێش وەیدا بچێتە ژوورێ لاقی بشواتەوە، چونکە حەموو وڵات بە نۆژە. خات بەسە قامکە گەورەکەی لاقی چەپی نەماوە. ئەمن بە دێدەی دەڵێم. ئەویش دەڵێ، فەقیرە داخڵا چی بەسەر هاتۆ. وێ ناچێ سووتابێ. خات بەسێ هەتا نۆژی شێوان لە ماڵەمەیە. هەروا دایکم ڕێوشۆنی ماڵێ پێ نیشان دەدا. دوایەش نان و چێشتی دەداتێ بیباتەوە. دێدە و دایکم دەڵێن فەقیر و بێ فڕ و فێڵە. عومرێکیشی ڕابواردۆ. زۆر چاکە، ئەوە خوڵا ناردوویەتی. دێدە دەڵێ، بەڵام وا وێدەچێ کاروباری ماڵێ نازانێ. دایکم دەڵێ، جا ئەتۆش بۆ خۆت دەزانی چەندەی دیش هاتوون و فێری هەموو کارێکی بوون و دوایە لێیان داوە ڕۆیشتوون. ئەوەش یەکێکە وەکوو وان. دایکم بە دێدەی دەڵێ، دێدە جان، ئەمن سبەینێ دوای وەی نان و چای نیوەڕۆمان خوارد دەچمە ماڵە کاکە بابە شێخی لەبەر ئەو قەزیەی ئامینی. منداڵەکان هیچیان نابەم، بۆ تۆیان بەجێ دێڵم. ئەوەندەم پێ ناچێ. دێدە دەڵێ، سەیزادە ئامین فەقیرە دەڵێ مەرگی خۆم زۆرتر پێ خۆشە لەو مێرد کردنەی. دیارە ئەگە ئەمن قسەیەکی بکەم بۆیە دەیکەم چونکە زۆر جامینی سەیزادە ئامینیم دەوێ. بۆ خۆی پێی عەیبە قسەی لێ بکا. ئەتۆ بۆ بە بابی ناڵێی بەڵکوو لێی گەڕێن. دایکم دەڵێ، بەخوڵای دێدە جان بە هەردووک برام کوتۆ، فایدەی نییە. دایکم بەیانی دەڕواتە ماڵە خاڵم، هێندەی پێ ناچێ دێتەوە. دێدە لێی دەپرسێ، شێری یا ڕێوی؟ دایکم دەڵێ، جا کوا شێر و ڕێوی لە شتی وادا دەبێ؟ ئامینەم هەر نەدیت. مریەم لە جاتیان بە گریان هاتە دەرێ و کوتی، پوورێ جان، ئەتۆ و بابم خۆ مەنزوورتان باجە ئامین نیە. دەتهەوێ چی پێ بڵێی؟ ئەوە هات و خۆی کوشت، ئەتۆ و بابم دەڵەن چی؟ کاکیشم فەرمووی هەر لە یەک ڕۆژیدا هەردووکیان جێ بەجێ کەن. هەر ئەوانەی ئامینەی دەبەنە ماڵە کاک محیدینی، هەر ئەوانی سارای لەگەڵ خۆیان بێنن بۆ محەممەدی. خۆ شایە و شتی ناکەن. هەر بە بێدەنگیەکی دەیانهەوێ بیجۆزنەوە. نەیانکردووە ئەقەلەن بە باجیم بڵێن. هەرچی بێ خوشکە لە دڵی گران دێ. دێدە دەڵێ، نا خۆ دەزانم شایی ناکەن. لە دڵ خۆمدا دەمکوت بەڵکە خودا دە دڵی سەید بابەدینی نێ ڕۆحی ئەو کچە فەقیرەی ئازاد کا. دایکم دەڵێ، کوا بە ناشکوری ناڵم، قەراریان بڕیوەتەوە بۆ دوو هەفتەی دی ڕۆژی پێنجشەممۆیە. ئێوارێ بووکەکان دەجۆزنەوە. جومعەی عەبدولڕەحمان لێرە دەبێ. شەمۆیە ئامین و عەبدولڕەحمان دەڕۆن بۆ تارانێ. ئەوڕۆ ئێوارێ لە مەدرەسەی دێمەوە. خات بەسێ دەرکەم لێ دەکاتەوە. دەڵێ دایکم چۆ بۆ سەر شایی خاڵۆزاکانم. دەڵێم، دەزانم، ئەدی چ ئاگای لەمە دەبێ؟ هەروا کە لە پێشخانە چکۆلەکەی بەر دەرکی کووچەی ڕاوەستاوم، گوێم لە باجە هاجەری دەبێ. بانگم دەکا. باجە هاجەر منداڵە چکۆلەکەشی هێناوە. دەچمە ژوورێ. دەڵێ چونکە دێدە حەمامی هەیە و خاڵۆژنیشم ماشەڵا دوو بووکی بەدەستەوە، هەتا دێتەوە ئەمن ئەوە لێرە دەبم. باجە هاجەر زۆر وردیلە و باریک و شۆخ و تەرقۆزە. کەوشەکانی ئەوەندە جوانن لە میوانی و شایی و ئەوەیدا لە نێو هەزار کەوشی جووتکراودا دیارن. ئەوەندەش چکۆلەن بە پێی کەسی دیکەوە ناچن. دێدە دەگێڕێتەوە، ڕەحمانە گێلێک دەبێ بڕێک عەقڵی سووک دەبێ. هاتوچۆی ماڵان دەکا و خەڵک پووڵ و لیباس و نان و پێخۆری دەدەنێ. ڕۆژێکی لە ماڵە مامم حەموو لە متبەقێ خەریکی نان و کولێرە و شتی دەبن. نازانن ڕەحمانە جێل هاتووە و چۆتە پێشخانەکەی دانیشتۆ، ملی لە کەوشە تازە و سوورە بریقەدارەکەی باجە هاجەری ناوە و حەموو سوورایەکەی خواردۆ. ژنەکان دەڵەن وەڵڵاهی ڕەحمان دەمرێ، جا ئەتۆ چۆن کەوشی دەخۆی؟ لەو دەمی ڕا باجە هاجەر ترساوە کەوشەکانی لە گۆڕێ دانانێ، دایان دەکەنێ، بەڵام دەیانباتە ژوورێ لە پەنای خۆی دایان دەنێ. دایکم و دێدە دەچنە ماڵە خاڵە مەلای بۆ خودافیزی لەگەڵ باجە ئامینی. ئەمەش لەگەڵ خۆیان دەبەن. لای ئێوارێ بە گەڕەکی جوولەکاندا وەڕێ دەکەوین. دایکم هەمیشە ماوەی بەینی کوچەی جوولەکان و سەری کوچەی مزگەوتی سوور بە پەلەپەل دەڕوا. هەر دەڵێی ڕەپێی دەنێن. دەڵێ، با خۆش تێپەڕین، هەمووی دووکان و بازاڕە عەیبە. لە کوچەکەی بڕێک دەچینە خوارێ. لە لای دەستی چەپەوە لە قەراغ دیواری، پیاوێکی نە زۆر کەڵەگەت و نە زۆر کورت بە پێخواسی بە لیباسی دڕاو و شڕەوە دانیشتۆ. سەگێکی سپی گەورەشی لە پەنایە. چەند قوتوویەکی مقەبایی لە دەوروبەری خۆی وەک دیوارێکی کورت هەڵچنیوە. کابرا دەستی بەسەر سەگەکەی دادێنێ و دەڵێ، ئەتۆ بۆ بابی خۆت بەجێ دێڵی؟ بۆ کوێ دەچی؟ لێرە دانیشە. بابی خۆت نانت دەداتێ، ئاوت دەداتێ، خۆشی دەوێی. بۆ بێرە و بەوێدا دەچی خەڵک بەردت پێ دادەن. بریندارت کەن. بە قوربانت بم. مەڕۆ هەر لێرە دانیشە لەگەڵ بابی خۆت بە. دوایە سەری سەگەکەی ماچ دەکا و سەری هەڵدێنێ و چاوی بە من دەکەوێ. چاوەکانی کاڵە. مووی سەری لیسپ لیسپە و دیارە لە مێژە نەشۆراوە. دایکم و دێدە نازانن بە دوویانەوە نیم. دەنگی دێدەم گوێ لێ دەبێ. کۆی شتیر! وەرە ڕۆڵە، ئەیەڕۆ ئەوە چ دەکەی؟ هەڵدێم خۆم دەگەیەنمە دێدە و دایکم و جەعفەر و فازلی. دێدە دەڵێ، دەزانم تێر تەماشا کردنی خەڵکی نابی ڕۆڵە، ئەوە خەیامە، خەیامە شێتی پێ دەڵێن، بەڵام زۆر ئاقڵتر لە زۆر کەسیە کە خۆیان پێ ئاقڵە. دایکم دەڵێ، هەزار شێعری لەبەرە، هەمیشە لەبەر خۆیەوە شێعران دەڵێ، یا لەگەڵ سەگەکەی قسان دەکا، کاری بە کەس نێ، بە لاشیەوە بچی سەری هەڵناهێنێ، قسە لەگەڵ کەس ناکا. حەموو چێشتی دەدەنێ. خوڵاس سابڵاغیش هەر ئاوەدان کە. خەڵکیش لە حەموو لایەکەوە شتی بۆ دێنن. هەر فڕێی دەدا و بە پێخواسی بێرە و بەوێدا دەڕوا. دەگەینە ماڵە خاڵە مەلای. خاڵۆژنم حەموومان دەباتە سەرێ. لە ژووری میوانان دادەنیشین. دەڵێ، ئەو دوو سێ ڕۆژەی سەید عەبدولڕەحمان و سەیزادە ئامین لێرەن، با حەسیمم کتۆ بچێتە ژوورەکەی سارای لە خوارێ. باڵاخانەکەش با ئەوانی لێ بن هەتا دەڕۆنەوە. هەر وا جوانە. تخڵا میرزا بازی جان وا نیە دێدە گیان؟ ئەوانیش دەڵەن، ئەرێ وەڵا، زۆر کارێکی چاکت کردۆ. ئەوان ئەوە سبەینە دەڕۆنەوە، حەسیمیش دەکرێ بچێتەوە نێو ژووروبانی خۆی. خاڵۆژنم دەڵێ، جێی سارای زۆر دیارە. زۆرم خەمە. هەموو کەس پێی وایە ئەمن زڕ دایکم و ڕوحمم نێ. لێرەدا چاوەکانی بە دەسرەیەکی سپی و گوڵدۆزی کراو دەسڕێتەوە و دەڵێ، با خوڵای وا نێ. ئەو ماڵە بە بێ سارای هەر ماڵی جاران نێ. بادامین پاش ماوەیەکی دێتە ژوورێ. هەموو ماچی دەکەن. ئەویش ئەمن و جەعفەر و فازلی ماچ دەکا و لە کن دەرکەی دادەنیشێ. هەر وەک خۆی جوانە، بەڵام زەرد هەڵگەڕاوە. پێکەنینە جوانەکەی لە مێژە کەس نەیدیتۆ. هێندەی پێ ناچێ دەڵێ، نەفیسە جان، وەرە بڕێکم ئاو بە دەستی داکە. بەوانی دیکەش دەڵێ، هێندەمان پێ ناچێ. ئەمە دەچینە حەسارێ. لەسەر ئاوەڕۆکەی نیزیک حەوزێ ئاوی لە ئافداوەکەی دەکا و دەڵێ، کەسم وەگیر نەکەوتۆ چۆڕە ئاوێکم بە دەستی داکە، بۆیە بە تۆ دەڵێم. هەر ئەوەندەت پێ دەڵێم جوابی کەس مەدەوە. مەیەڵە بە زۆری ئاوات لێ بەسەر بێنن، وەکوو منت لێ بکەن. بۆ هەڵنەهاتم. لەوەی دەترسام هەر ئابڕووی خۆمی پێ چووبا. دەبایە خۆم کوشتبایە. دەرمانی مشکانم زۆر هاسان وەگیر دەکەوت. بۆ نەمخوارد؟ دوایەش هەناسێکی قووڵ هەڵدەکێشێ و دەڵێ، دەی بەڵکوو ئەو کابرایە بمرێ لە کۆڵم بێتەوە، هەر دەشکۆخێ. ئەمنیش دەڵێم، خۆ کوشتن کارێکی چاک نێ، بەڵام هەڵاتن؟ بۆ هەڵنەهاتی؟ ئەگە ئەمن لە جاتی تۆ یا باجە مرێمی مامم بام، هەڵدەهاتم بۆ جێیەکی زۆر دوور هەتا قەت قەت نەیاندیتبامەوە. باجە ئەمین دەڵێ، ئیشەڵڵا بەختی تۆ لە ئێمە چاتر دەبێ. ئەمە تازە بەدبەخت بووین. ئەو حەموو ئومید و ئارەزوویەی بوومان حەمووی بۆوە بە هیچ. دەچینەوە سەرێ. خاڵۆژنم میوە و غوڕابی دوکانی خومایزی داناوە. چاشی ساز کردۆ. باجە ئەمین دەچێ چای بۆ حەمووان تێدەکا. دێدە دەڵێ، حەیف، حەیف سەیدزادە ئامین لێرە نابێ، دەنا خۆ کابان و کارجوانی وەک خۆی هەر نێ. چەندە ئازا و توند و تۆڵە، چەندە قسەخۆش و لەسەرەخۆ و لەبەر دڵانە. خاڵۆژنم دەڵێ، بەڵێ، ئەرێ وەڵڵا، تاریفی کارجوانی سەیزادە ئامینم بیستووە. دەسەت بریا بە بریای خودای لێرە نەبزوتبایەن. خۆ ئەوەتا، وەڵاهی ماڵێکی گەورە و زۆر و زەوەند. جێی وانیش دەبێ و جێی مەش دەبێ. خاڵۆژنم دەزانێ باجە ئەمین نە پێی خۆشە بچێتە تارانێ، نە پێی خۆشە لەگەڵ ئەو مێردەی بێ. بە سرتە بە دایکم و دێدەی دەڵێ، باخوڵای زۆرم دڵخۆشی داوەتەوە. دیارە سەید عەبدولڕەحمانیش نێوانی ئەرز و ئاسمانی جامینی دەگرێ و خۆشی دەوێ، دەڵێی خوڵا خەنی کردۆ سەیزادە ئامینی داوەتێ. با خوڵای سەیزادە ئامینیش دوور بێ دەڵێی دارت لە سەری داوە لە کڕ و کاسەوە چۆ. با خوڵای دەڵێی لەسەر ئەو دنیایەش نێ. هەڵدەستین بڕۆینەوە ماڵێ. دایکم بە خاڵۆژنم دەڵێ، سبەینێ بۆ خۆم تاوێکی دێم هەتا بەڕێیان دەکەین. ئەمە لە باجە ئامینی خودافیزی دەکەین. دەست دەکا بە گریانێ. دیارە دڵی زۆر لە دایکم ئێشاوە و بە ساردوسڕی لەگەڵی دەبزوێتەوە. لە خاڵۆژن و باجە ئامینی خودافیزی دەکەین دەچینەوە ماڵێ. ئەوڕۆ لە ماڵەمە بێنە و بەرەیە. دایکم زۆر کەیفی سازە. بۆوەی ماڵە خاڵە فەخرەدینم لە خانێ ڕا بە یەکجاری هاتوونەوە سابڵاغێ. بابم دیارە لەگەڵ خاڵە مەلای هیچ نێوانی نێ. لەگەڵ خاڵە بابەدینی بڕێک باشترە. بەڵام وا دیارە لەگەڵ خاڵە فەخرەدینی زۆر نێوانی خۆشە و قەرارە حەموو بۆ نەهارێ بێنە ماڵەمە. بابم حەول دەدا لە شەهرداری کارێکی بۆ خاڵم ببینێتەوە. دایکم پێی کوتووین زۆرتری خەرجی ماڵە خاڵم خاڵۆژنم دەیکا، چونکە زۆر خەیاتێکی چاکە و لیباسی عەجەمی ژنانە و پیاوانە دەدروێ. پووڵێکی چاکیشی وەگیر دەکەوێ. لە خانێش مشتەری عەجەمی زۆر بوو. تورکی و فارسیش چاک دەزانێ. کە دەگەنە جێ، دیارە حەموو دێن لە ژووری بەردەستان دادەنیشین هەتا وەختی نان و چا خواردنێ دێ. دایکم دەڵێ، پیاوەکان با بچنە سەرێ نەهاریان بۆ دەنێرم. ئەمەش بە ئاسوودەیی نان و چای خۆمان لێرە دەخۆین. دێدە و باجە زاراش لێرە کۆمەکی دایکم دەکەن. دوای نان و چای کاکە جەمیل و کاک جەماڵ دەچنە دەرێ. بابم دەچێتەوە بازاڕێ. خاڵم دێتە خوارێ لەگەڵمە دادەنیشێ و قسە و باسی خۆیانمان بۆ دەگێڕێتەوە. خاڵە فەخرەدینیش وەک خاڵە بابەدینی قسەخۆشە. هەر خاڵە فەخرەدینم قسە و باسان دەگێڕێتەوە و هەر ئەمە پێدەکەنین. وردە وردە گەڵای داران خەریکە زەرد دەبن. باوبش دەستی پێ کردۆ وەختی جێوژوو بێ خواردنێ هاتۆ. پاییزە. دایکم دەڵێ، بای ئەو شارەی پیاوی دەکوژێ. هەر ئەوەندە پاییز هات کەیفی تێک دەچێ هەتا بەهارێ. کەس ئەوەندەی دایکم بە زستان و سەرمایە قەڵس نێ. هەوا کە خۆش دەبێ و تاو هەڵدێ، دەڵێ، هەی خودا بە قوربانی ئەو تاوە جوانەم کە. ئەوڕۆ بابم لەسەر نان و چای بە دایکم دەڵێ، ماڵە داود بەگی سبەینێ ئیشاڵڵا بە سڵامەتی دەگەنە جێ. ئەوڕۆ هەر دە هات و چۆ دابووم بزانم مریەم چی لازمە چی کەمە بۆیان بنێرم. دایکم دەڵێ، ئەمنیش پێم کوتۆ ڕۆڵە جان هەرچی دەتهەوێ ئێرەش هەر ماڵە جەنابی شێخییە بنێرە بیبەن. بۆ خۆشم و سەیزادە خەجیج و دێدەش خۆ هەتا سەروبەری هەموو شتێکی نەگرین سەیزادە مرێمی بەجێ ناهێڵین. کاکە جەمیل زۆری پێ خۆشە داود بەگ دێ لە بابم دەپرسێ کەنجێ دەگەنە جێ؟ پێم خۆشە بچمە ماڵە جەنابی شێخی. بابم دەڵێ عالەمێکی زۆر قەرارە بەرەو پیریانەوە بچین. ئەوەی دیش هەموو لە ماڵە جەنابی شێخی کۆ دەبنەوە. کاک جەمیل دەڵێ ئەوە چاکە وەڵڵا زۆرم پێ خۆشە دەبێ زۆر قەدریان بگرین. دایکم دەڵێ ئەدی چی ڕۆڵە بە قوربان خانەدانی وا بێ خۆ هەر لە ماڵە جەنابی شێخی میوان نین لە شارەکەی میوانن. ئەوانە خۆ هەر کەسێک نین ڕووی زەمانەی ڕەش بێ دەنا ئەوانە چی و ئێرە چی. کاک جەمیل دەڵێ بۆ وەی کوردن دەنا قودرەت و سەروەت و مەقامێکی ئەوانە هەیانە کوا کێ هەیەتی؟ 80 پارچە مڵکیان زۆرتر هەیە. ئەوەتا لە دەست حکوومەتی ئێڕاقێ دەبێ پەنا بۆ ئێرانی بێنن. دایکم دەڵێ، جا دەڵێی چی بابەکەم، بە ناشکوری ناڵێم بەشی کوردی هەر ئەوەیە. خودا بۆ خۆی ڕووناکاییمان بۆ بکا. دەنا بۆ سەگی ئێرانی چاکترە لە سەگی ئێراقی، هەردووکیان هەر یەکن. لەو قسانە دان لە دەرکەی دەدەن. کاکە مەزهەر دەچێ دەیکاتەوە. دێدەیە. ئەمن لە خۆشیان هەڵدێم دەستی دەگرم و خۆی پێ هەڵداوەسم. دێتە ژوورێ. کاکە جەمیل دەڵێ، ئەرێ دێدە، بزانم ئەتۆ نێوانت چۆنە لەگەڵ ئەو بەزم و ڕەزمەی. دایکم دەڵێ حەمووتان سبەینێ لە ماڵە جەنابی شێخی خەریکی نان و چێشت لێنانێ دەبن. دێدە دەڵێ، جا ڕۆڵە جان، نێوانم چۆن بێ؟ ئەوە وەکوو ماڵە شاد بێتە ماڵی وایە. خەڵک هەر نێو و نێوبانگی بیستوون، خۆ قەت ئەمە نەمان دیتوون. میوانی وا دەبێ شانازی پێوە بکەی. خانەدانن، گەورەن، بەگزادەن. ئەو ڕۆژ لێیان قەوماوە و قەدەمیان لە سەر چاومانە. ئەوە نەمردم و چاوم بە بەگزادەی جاف دەکەوێ. ڕۆڵە جان، لە کوردیدا هەر کەسەکی ماقووڵ بێ دەڵەن دەڵێی بەگزادەی جافە. دوای نانیش دێدە و دایکم هەر باسی تەدارەک و مەبارەکی سبەینێ دەکەن. چێه خۆرێشتی لە چێه قابی دەکەن. ژنەکان لە چێه ژووری دەبن و چێ بۆ بەردەستی وان دادەنێن. بەیانی کاک جەمیل قسەی خۆی دەباتە سەرێ و ناچێتەوە مەدرەسەی و لەگەڵ بابم دەچنە ماڵە جەنابی شێخی. کاک جەمیل ئاشقە خەبەرە. نەخوازە شتێکی بە جورێکی بگەڕێتەوە سەر کوردان وەک هاتنی ئەو میوانانە لە ئێڕاقێ ڕا بۆ ئێرانێ. ئەوەندەی ماڵە داود بەگی لە سابڵاغێن بابم شەو و ڕۆژ لە هاتوچۆی ماڵە جەنابی شێخیدا. شەوانەش هەتا درەنگانێکی نایەتەوە. دایکیشم هەروا لەگەڵ ژنەکان خەریکە. کاک جەمیل لەگەڵ کوڕەکانیان کاک دارا و کاک سەردار و کاک سالار و کاک سەربەستی بۆتە ڕەفیق. کوڕەکان میوانەکانیان بۆ چەند جێگای سابڵاغێ بۆ سەیرانێ بردۆ. دایکیشم لەگەڵ ڕەعنا خانی بۆتە دەستە خوشک. بابیشم کاری بۆتە تاریف لە داوود بەگی. هەر دەڵێ، حیسانێکی ئاوا بە دەسهەڵات. مەقامێکی لەو دونیایەدا ئاوا موهیم، نێو و نێوبانگی باب و باپیری لە نێو هەموو کوردستانیدا دەنگی داوەتەوە. بۆ خۆشی هەتا بڵێی بێ تەکەبور و قسەخۆش و زانایە و دەڵێی سەت ساڵە لەگەڵی هەستاوی و دانیشتووی. دایکیشم دەڵێ ئەوە عەینی نەجابەت و ئەسالەتە، ئەوانە چ ئیحتیاجیان بە تەکەبوڕە؟ هەموو کەس دەزانێ کێن، دەژڵان دار هەتا بەری زۆرتر بێ سەری شۆڕترە. ئەو ڕۆژەی دێن بۆ نەهارێ بۆ ماڵەمە، ڕەعنا خان لیباسەکانی ئەوەندە جوانە، ئەوەندە پووڵەکەی پێوە دراوە، وەختێکی لەسەر پاڵە پشتێکان هەڵدەستێ مستێک پووڵەکەی ڕەنگاوڕەنگ خڕ دەکەمەوە. ئەمن هەتا ئێستا هەر پووڵەکەی خڕم دیتۆ. ئەوانە وەکوو مانگی یەک شەوە دەچن. بە هەر کەسیان نیشان دەدەم زۆریان پێ جوانە و دەڵن قەتیان شتی وا نەدیتۆ. باجە زاراش هەر دێ و دەچێ و دەڵێ، ئەیەڕۆ، کچی سەیدی چابوو نەمردم و چاوم بە بەگزادان کەوت. چەندەیان خشڵ و لیباسی جوان هەیە. هەر ڕۆژە شتێکیان لەبەردایە. کوڕەکانیان چەندە ماقووڵ و جوانن. داخڵا چێیان بە نەسیب بێ. کوڕی وا دەبێ کچی چێ بێنێ. دایکم دەڵێ، زارا جان، زۆرتر هەر لە نێو کەسوکاری خۆیان ژن بۆ کوڕەکانیان دەخوازن و کچ بە مێرد دەدەن، بە غەیرەی نادەن. دوای مانەوەی ماڵە داود بەگی بۆ ماوەیەکی کورت لە سابڵاغێ، دەچنە کرماشانێ و لەوێ دەژین. ئەوڕۆ دێدە بە دایکم دەڵێ، لە ماڵە میرزا محەمەدی شەڵماشی خەبەر و باسی خات ئایشەی نانکەرم پرسیوە، لە قسان نانکەرێکی دیکەیان هێناوە. دەڵێم بۆ خۆم بچم بزانم چ باسە. دوایەش بانگی من دەکا و دەڵێ، کۆیشتیر، وەرە با بڕۆین، خۆ مەدرەسەت نێ ئەوڕۆ جومعەیە. خات ئایشێ لە نێو جێگایدا کەوتۆ. بووکە گەورەکەی لە ماڵێیە پێمان دەڵێ، باخوڵای دایکم حەمەلیات کراوە. هەر بە هەویای نەبووینە. بۆوەی نابێ نانی بکاتن هەتا چاک چاک دەبێتەوە. سێعابەکەی منیش دەڵێ، دایکم هەر نابێ نانی ماڵان بکاتن. جا بەخوڵای بڵێم چی؟ وەرنە ژوورێ بابم، وەرن چاوێکیش و پێی دەکەوێ. ئەمن و دێدە دەچینە ژوورێ. دێدە بە ئاسپایی بە لای خاتوو ئایشێیەوە دەچێ. ئەویش زۆر کز و زەردە و بە حاڵە حاڵ دەنگی دێتە دەرێ. دەڵێ، سپڵیان دەرهێناوم، خۆزگە سەیزادە دوعایەکی بۆ ناردبام، متفەڕکێکی دابامێ. لەوەتا نانی ماڵە ئاغا سەیدیمان کردۆ هەر دە جێی داما. بووکەکە چامان دەداتێ دەیخۆینەوە و دەڕۆین. لە ڕێیا دێدە دەڵێ، دەبێ لە ژنەکەی حەمەدەمینی بپرسم بزانم ئەو نانکەرەی تازەیان چاکە چۆنە؟ ئەگە پێیان باش بێ، نانی جوان بێ، با نانی حەمووان هەر ئەو بیکا. گەیشتووینەوە ماڵێ. دێدە بە دایکم دەڵێ، خاتوو ئایشێ مەلای بە پێخواسی ناگاتێ. دایکم بە ناڕەحەتییەوە دەڵێ، ئەیەڕۆ، خوڵا نەکە، فەقیرە. دێدە دەڵێ، جا وەڵا خوڵا بکا یا خوڵا نەکا زۆر نەخۆشە. بووکەکەشی دەڵێ خات ئایشێ چاکیش بێتەوە کوڕەکەی ناهێڵێ چیدی نانی ماڵان بکا. لە تاقەت کەوتۆ. دایکم دەڵێ، بارەقەڵڵا کوڕ. ئەوەم پێ خۆشە وەڵڵا. فەقیرە خاتوو ئایشێ تەواوی عومری زەحمەتی کێشاوە. خۆی لەبەر تەندوور و ئاوری ئەو ماڵ ئەو ماڵی هەڵقرچاندۆ. ئێستاش با دوو بووک و کوڕەکانی کارێ بکەن و خزمەتی وی بکەن. دێدە بە دەنگێکی سەبر دەڵێ، ئەیەڕۆ نەوەکوو بمرێ مشکڵۆزمەشی ببم. هەتا لە بیرم نەچۆ داوای دوعا و متفەڕکی تۆشی دەکرد. دایکم دەڵێ، جا بە سەر چاوم، بە کاک محیەدینی دەڵێم دوعای بۆ بنووسێ، متفەڕکی شتێکی بۆ دەنێرم، کوتە لیباسێک، شتێک، دەچم سەری دەدەم. دێدە لەبەر خۆیەوە دەڵێ، ئەوەتا، دەمزانی، ئێستا لەوانەیە ئەو ماڵەی بۆ تێکنێ بیبا بە متفەڕک بیداتێ، ئەمنیش ئەوەتا لە کنەخۆ کاری چاکم کرد پێم کوت. دوایە دێدە دەڵێ، ئەوە دەچمە ماڵە حەمەدەمینی بزانم کێ نانی وان دەکا بێ بۆ مەش بکا. ئەگە نانکەرەکەیان پێ چاک بوو بڵێم کەنجێ بێ. دایکم دەڵێ، چوارشەممۆت پێ چۆنە؟ دێدە دەڵێ، زۆر باشە، ئەگە وایە ئەمن و کۆشتیر ئەوە دەڕ. کۆتایی ئەڵقەی 25ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 26. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. لە ماڵە مامم ئامۆژنم خەریکی چێشت لێنانەیە. باجە ئامین ژووری بەردەستان گەسک لێدەدا. وەنەوشە لە مەتبەخێ قابان دەشوا. منداڵەکانی دیش لە حەسارێ قوماران دەکەن. ئامۆژنم دەڵێ، وەڵڵاهی دێدە جان، نانەکەی زۆر جوانە، خوڵا هەڵناگرێ، هەتا بڵێی فەقیرە، بێدەنگە، دایکی پێنج سەغیرانە. تازە مێردی نەخۆش بۆ مردووە و حیشای خودای لە ماڵێ دانێ. ئەوەی خەڵک نەیانداتێ نییانە. ئەوەتا، هەر لە پشت ماڵەمە لە نێو کاروانسەراکەیدان. دەڵێ یەکێک لە منداڵەکان لەگەڵت بنێرم هەتا پێشانت دا. دێدە دەڵێ، دە کاروانسەرای سیمۆنی دان؟ دە زۆر چاکە با بچین. ئامۆژنم دەڵێ، دە کچێ دانیشە ماڵتە با چایەکی بخۆین، دوو قسانیش دەکەین. دێدە دەڵێ، ناوەڵا ئاوەدان بێ دەبێ بڕۆم، نانمان با لێ نەبڕێ بۆ خۆت دەزانی کەس نانی نانەوەخانەی پێ ناخورێ ئەویش ماڵی خێزاندار. ئامۆژنم دەڵێ، نانی بە تیرۆکی ناکا بەڵام هەتا بڵێی جوان و ناسک و قەراغیشی ئەستوور نێ. هەر بە تەنێشە بۆیە درەنگ خەڵاس دەبێ. دەزانم براژنم فێری خات ئایشێیە. ئەوانیش دوو کەسن دوای بانگی نیوەڕۆیە لە نانی دەبنەوە. دێدە دەڵێ، جا دەڵێی چی؟ درەنگ و زوو خەڵاس بوونی قەیدی ناکا ئەگەر ئەمین و ئارام بێ و نانی جوان بێ. ئەمە لە دەرکەی ماڵە مامم دەچینە دەرێ. ئامۆژنم عەزیزمان لەگەڵ دەنێرێ. کاروانسەراکە ڕاست لە پشتەوەی ماڵە ماممە. گەیشتووینە بەر دەرکێکی زۆر زەلام و پیس و قوڕاوی و خۆڵاوی. عەزیز دەڵێ، ئەوەتە، بەو دەرکە چکۆلەیدا دەبێ بڕۆین. دێدە دەڵێ، کۆیشتیر، هەر وەکوو عەزیزی لاقێکت هەڵێنە بیخە ئەوبەری، دەستەکانیشت بەوبەر بەوبەری دەرکەکەی بگرە. دوایە لاقەکەی دیکەت هەڵێنە. ئەتۆ قەت شتی وات نەدیتۆ. دوایەش لەبەر خۆیەوە دەڵێ، بەڵام هەتا سەر بژی قوون عەلامەتان دەبینێ. دەڵێم، دێدە، ئەوە بۆ دەرکەیەکی چکۆلە لە نێو دەرکەیەکی زەلامدا کراوەتەوە؟ دێدە دەڵێ، ڕۆڵە، ئەوە کاروانسەرایە، دەروازەکەی ناکەنەوە، مەگە داشقە و شتی گەورە بێ بچێتە ژوورێ. ئەمنیش دەپرسم، دێدە کاروانسەرا چۆیە؟ دەڵێ، ئەوەتا دەیبینی، با بچینە ژوورێ. ئەو کەسانەی لە دەرەوەی شاری ڕا بێن ماڵە کەسوکاری خۆیان نەبێ دەچنە میهمانخانەی. ئەوەی دەستیشی نەڕوا کاروانسەرا زۆر لە مێهمانخانەی هەرزانترە. دەچنە کاروانسەرایە. عەزیز دەڵێ، وەڵاهی ئەوەندە پیسە حەمووی کاوکۆتە. حەمووی قوڕە، دەبێ بە پەنابادێکی بێ. دەچینە نێو حەسارێکی یەکجار زۆر زەلام. دێدە دەڵێ، دەشتی ئەڵڵابەرپانی بەوەی دەڵێن. دووسێ داشقە و چەند ئەسپ و کەریشیان لێرە و لەوێ بەستۆتەوە. بۆنی ئەسپ و پەین و شتی وا دێ. عەزیز دەڵێ، دێدە، دەبێ بە سەر ئەو پلیکانانەدا بڕۆین. ژوورەکەیان لە ئاخری ئەو بەر هەیوانەیە. ئەمە وە دوای عەزیزی دەکەوین. لەبەر یەکێک لە دەرکەکان ڕادەوەستین و دەڵێین، ئەوە کچەکەیەتی. کچەکە هەوایەک لە من گەورەتر دیاری دەکا. گەسکێکی زۆر چکۆلەی بەدەستەوە و خۆش خۆش بەر دەرکەکەیان دەماڵێ. دێدەی دەبینێ، ڕادەوەستێ. سڵاوێ دەکا. دێدە دەڵێ، ڕۆڵە، ئەتۆ کچی خات زارایەی؟ کچەکە دەڵێ، بەڵێ، ئامینی قەرەواشت. دێدە دەڵێ، ڕوو سوور بی، عەمەر درێژ بی، ئەدی دایکت کوا؟ دەڵێ، دایکم لە نانی ماڵانە، هەتا درەنگانێکیش نایەتەوە. دێدە دەڵێ، ئەمە هاتووین لە دووی بێ نانمان بۆ بکە. لە بیرت دەبێ پێی بڵێی بێ بۆ ماڵە برای سێد حەمەدەمینی؟ ئەوەش کوڕەکەیەتی. هەر ئەوەندە دایکت بچێتە ماڵەوان، منداڵەکان دەیبەن ماڵە سێد عەلی پێ نیشان دەدەن. ئامین دەڵێ، بەڵێ زۆر چاکە. ئەوە سەید عەزیزە، دەیناسم، بە چاوان، بە دایکم دەڵێم بچێتە ماڵە ئاغا سەید حەمەدەمینی. ئەمەش بە ڕێی خۆماندا دەگەڕێینەوە. دەچینە ماڵە مامم هەتا دێدە نەخلەکەی بۆ ئامۆژنم بکا و ئەویش خات زارای لەگەڵ یەکێک لە منداڵەکان بنێرێتە ماڵەمە. لە ڕادیۆی کاک جەمیلی ڕا دەنگی گۆرانیەکی زۆر خۆش دێ. کاک جەمیل دەزانێ ئەمن هەمیشە گۆ دەدەمە گۆرانیان و فێریان دەبم. لە نێو ئاڵبۆمەکەشیدا عەکسی مامۆستا تایر تۆفیق و مامۆستا شەماڵ سایبی هەیە. پێی نیشان داوم لە پشت عەکسەکان نووسراوە پێشکێش بە برای خۆشەویست کاک جەمیل. ئەو ئاڵبۆمە هەمیشە لە نێو شکافە چکۆلەکەی ژووری سەرێدایە. دەرکەی ئەو شکافەی هەمیشە قفڵ دراوە و هاچەرەکەشی لە گیرفانی خۆیدا. کاکە جەمیل هەمیشە ناڕەحەتە. دایکم دایمە دڵخۆشی دەداتەوە. دەڵێ، هەر وا هاتۆ. زۆر شکور بابەکەم، دەڵێی چی؟ خۆ ئەتۆ لە خۆشیان وەپاش نەکەوتووی. بە ناشکوری ناڵەم نەخۆش بووی. دووجار عەمەلیات کراوی. چەند مانگان لە نەخۆشخانەی تاران بووی. حەولێ بدە ئیمتحان و شتت بدە دەردەچی ئەتۆش دەچی بۆ دانشگایە. کاک جەمیل دەڵێ، بابم کوتویەتی ئەمن پووڵم نێ حەمووتان بنێرمە تارانێ. بۆ خۆت دەزانی هەمیشە دەڵێ کارێکی لە بانکێ یا لە ئیدارەیەکی دەوڵەتی ببینەوە. دایکم دەڵێ، جا ئەتۆ بەوەی خۆت ناڕەحەت دەکەی؟ بابت بە حەموو شتێکی دەڵێ نا. بە قسەی بابت با نە مەسعود دەرسی دەخێن نە ژنی بۆ دەهات نە ئەتۆ و جەعفەریش عەمەلیات دەکران. لە تۆ دەرس خوێندن لە من پوڵ پەیدا کردن. با ئیشایەکی خۆت ناڕەحەت مەکە. ئەمن زێڕی چ لێ دەکەم؟ هەر بۆنگۆیە. هەتا لازم بێ هەر زێڕی دەفرۆشم. ئەو تاقە کچەش ئەگە بۆ خۆی هیسان بێ زێڕی ناوێ. ئەمن ئەویش دەنێرمە دانشگایە. بابیشت هەزار خەیاڵی خاوی کردۆ با بیکا. کاکە جەمیل بە خۆشیەوە دەڵێ، زۆر چاکە. ئەمن قەولت پێ دەدەم لە دانشگایە دەرچم. دیارە کاکیشم هەر دەڵێ کۆمەگم دەکا. دایکم دەڵێ، مەسعود جان خودا هەر ئەوەندەی لێ ڕازی بێ کە ئەمن لێی ڕازیم. یاخودا قەت بەردی سارد و گەرمی وەڕێ نەیە. شکور دەڵێی زێڕە. ئەوەی لە تاقەتی دابێ موزایەقەی ناکا. خاترجەم بە. دێدە بۆ ماوەیەکی چووبوو بۆ تەورێزێ سەری باجە هەتاوی بدا. ئەوڕۆ دێدە دوای نانوچای نیوەڕۆیە لە تەورێزێ ڕا هاتۆتەوە. بابم لە حاڵی باجە هەتاوی دەپرسێ. بە گریانەوە دەڵێ، چاکە، شوکور چاکە. ئەو زستان و بەهارەی لەوێ ماوە. بابم دڵخۆشی دەداتەوە و دەڵێ، هەتاو شوکور زۆر ئاقڵە، نابێ هێندە نیگەرانی بی. خۆ لە ماڵە بێگانانیش نێ، لە ماڵە خزمی خۆیەتی. قەتیش لە کەس گلەیی نەکردۆ، هەر دەڵێ زۆر چاکن. دێدەش دەڵێ، ئەخ چووزانم ئەوەندە حەیا بە خۆیەتی، کوا ڕاستێ دەڵێ. دایکم دەڵێ، دێدە گیان پەڕۆیەکی لە من دادڕە، دەبێ غیرەتت هەبێ، جا دەڵێی چی؟ ئەوەتا سابڵاغ هەر کلاسی شەشومی هەیە، دەبیرستانیشی بۆ دانانێن چ بگا بە دانشگا و شتی. دەنا خۆ بەشەرێک نەدەچوو لە وڵاتی غەریبایەتی دەرسێ بخوێنێ. ئیشاڵا بۆ هاوینێ حەموویان دەگەڕێنەوە. جا بۆ خۆت دەزانی شەش مانگ هەر هیچ نێ، عومری دوژمنی بێ، زوو بەسەر دەچێ. بابم دەڕواتەوە بازاڕی. دێدە و دایکم خەریکی مەشکەفی و فڕنی ساز کردنێ دەبن. سبەینێ ڕەمەزانە. ئەمەش دەڵێین، دایە توخدا هەڵمان هەستێنە ئەمەش بە ڕۆژوو دەبین. دایکم دەڵێ، ڕۆڵە جان، منداڵ ڕۆژووی لە سەر نییە. با گەورە بن دوایە هەڵتان دەستێنم. شەو درەنگانێکی بە بۆنی خۆشی کەتە و تەقەتەقی دایکم لە ژوورەکەی بەر سازمانێ وەخەبەر دێم. هەموو ماڵەکانی دەوروبەریشمان هەستاون و چرایان دایسێ. فازل و جەعفەریش هەڵدەستێنم و دەچینە خوارێ. دایکم دەڵێ، جا چم پێ دەڵێی؟ ئەیەرۆ ڕۆڵە جان، ئەوە بۆ بەو نیوەشەوەی ڕاست بوونەوە؟ ئەمەش دەڵێین، پارشێوە، بە ڕۆژوو دەبین. دایکم دەڵێ، بڕۆن بابم، بڕۆن بنوون، ڕۆژووی چی؟ بابم دەڵێ، باشە، وەرنە ژوورە نان و چای بخۆن، ئەوەندەی توانیتان بە ڕۆژوو بن. هەر برسیتان بوو بیشکێنن، دوایە ئەمن بۆتان گرێ دەدەمەوە. بەو نیوە شەوەی زۆرمان شت پێ ناخورێ. ئەوەندەشی پێ ناچێ ڕۆژ دەبێتەوە. ئەمن و فازل بەر چایی دەخۆین. هەرچی دایکم بە جافەری دەڵێ نان و چای بخۆ فایدەی نێ هەتا بەربانگێ ڕۆژۆکەی ناشکێنێ. مانگی ڕەمەزانێ ئەوەی خۆشە چونکە شەو درێژە هەر بەربانگ کرا دەچینە ماڵە خزمان. کە دەچینە ماڵە باجە خەجیجی هەتا ملان لە کورسی دەخزێین و شەوچلەی دەخۆین و گۆ دەدەینە قسە و باسان. کێ ژنی هێناوە، کێ مێردی کردۆ، کێ منداڵی بۆ، کێ لەگەڵ سۆرەوتۆرەی شەڕی کردۆ. ڕۆژێکی دێدە حەمامی هەبێ ئەوەندە هیلاک دەبێ لەگەڵمان بۆ هیچ چۆ نایە. ئەو شەوانەی دەچینە ماڵە جەنابی شێخی دایکم تاوێکی لە ژووری باجە مرێمی دەبێ و سەردەمایەکیش دەچێتە کن شێخ زادە خانمی. جەنابی شێخی و بابیشم دەچنە مزگەوتی بازاڕی بۆ تەڕاویحان. بەفرێکی زۆر باریوە. دایکم دەزانێ هەموو زستانان لاقی من دەبێ دە شڵتەی بڕۆشی و دووگ و ڕەشکە و تڵتە چای گرێ. پێم دەڵێ، خلیسکێنێ مەکە. لاقت لە جێ بچێ ئەمن خۆت تێ ناگەیەنم ها. بابم دەڵێ، قسەی خۆڕایی بۆ دەکەی؟ منداڵ لە نێو ئەو بەفر و قیامەتەیدا بچێتە مەدرەسەی بەریش دەبێتەوە، نەخۆشیش دەبێ. خودا بکا هەر لاق لە جێ چوون بێ. هیچیان لاق و دەست و شتیان نەشکێ دەبێ شوکری خودای بکەین. دایکم دەڵێ، کوڕەکان جونگەی لاقیان لە جێ ناچێ، هەر ئەو مەیموونە خلیسکێنێ دەکا و لەسەر سەهۆڵی بەر دەبێتەوە. کوڕەکان جواب دەدەنەوە. ئەو بەڵایە جواب ناداتەوە. بابم دەڵێ، ئەتۆ قسەی ناحیسابی بۆ دەکەی؟ منداڵی حەموو دونیایە لەسەر بەفر و سەهۆڵی قوماران دەکەن. ئەتۆ بۆ خۆت وەبیری خۆت بێنەوە، حەتمەن خلیسکێنت کردووە. خۆ ناتوانی حەموو شتێکی لە منداڵی قەدەغە بکەی ئەوە چییە بەر دەبێتەوە. لەو قسانەدا دەبن دێدە دێ. دەڵێ، ئەیەڕۆ هەر بەفرەکە با چابوو، بایەکیشی دێ کەر دەیبەستێ. ئەوەندە ساردە، ئەوەندە ساردە. دایکم دەڵێ، وەرە دێدە گیان، لەبەر کوورەکەی دانیشە، تازە جەمیل جان داری وەبەرناوە، وەرە با چایەکت بۆ تێکەم. ئەمنیش هەروا کە گوێ دەدەمە قسەکانیان، دەستی دێدەی دەگرم، خێرا خێراش ماچی دەکەم و دەیچێشمە نێو ژوورێ بەر کوورەکەی. دێدە دەڵێ، خودا ڕوحمی کردۆ جەمیل جان ئەوڕۆ جومعەیە مەدرەسە نێ، هەتا سبەینێش ڕێ و بان دەکرێتەوە. جا ئەوە بۆ منداڵی مەدرەسەی بەو قەباحەتە و سەرما و با و زریانەی دەرچوونیان دەبێ. دایکم دەڵێ، دێدە جان، با ئەو گۆشت باقۆیەی بشۆمەوە. ترش و خێی دەکەینە نێو بەفرەکەی دەگرم لە حەسارێ هەتا سبەینێ. دەبێ بۆ نەهارێ ببێ. کاک جەمیل دەڵێ، بەه بە، عالییە، بابم زۆری باقۆ کڕیوە. دێدە دەڵێ، خۆ بابت نازانێ شتی کەم بکڕێ. ئەرێ وەڵڵا بەشی ئاکۆ و بڵباسیش دەکا. دایکم دەڵێ، ئەرێ وەڵا زۆرە، باقۆ و ماسیش خۆ وەکوو گۆشتی دیکە نێ ڕۆڵە، ئەگەر ڕایگری بۆ گەنیو دەبێ، هەر کڕیت دەبێ لە ترشی و خێی بگری، دەبێ دە بەفری بنێی، سووری کەیەوە و بیخۆی. دوای وەی باقۆکەی ترش و خێ دەکەن لە نێو قابڵەمەیەکی زەلامدا لە بەفری دەگرن. دوای ئەو بەفرەی دوو شەو و ڕۆژان هەر باران دەبارێ. شەوانە لەبەر گرمە گرم و ناڵە ناڵی هەور و بروسکە لێدانی ئاسمانێ خەوم لێ ناکەوێ. کوچە و کۆڵان پڕە لە قوڕ و چڵپاو. بەیانی بارانەکە لێی کردۆتەوە. تاوێکی زۆر جوان هەڵاتۆ. ئاسمان شین شینە. پەڵە پەڵەش هەوری زۆر سپی دێن و دەڕۆن. دایکم دەڵێ، هەی بە قوربانی لوتف و کەرەمت بم خوڵایە گیان. چاوی لێکە، لەو ڕۆژە جوانەی، لەو تاو و ساوەی. ئەو هەوا خاوێن و خۆشەی. ئەمە نان و چای دەخۆین دەچینەوە مەدرەسەی. دایکم پێم دەڵێ، ڕۆڵە، ماڵە خات زارای لە سەر ڕێتە. یا لە پێش مەدرەسەیە یا لە دوای مەدرەسەی بچۆ پێی بڵێ بێتە کنمان نانمان نەماوە. دوایەش دەڵێ، ئەگە پێنازانی منداڵێکی ماڵە مامت لەگەڵ خۆت بەرە. ئەمنیش دەڵێم پێ دەزانم. لە پێش زەنگی مەدرەسەیدا دەچم لە دووی خات زارایە. کاروانسەراکە دەرکە گەورەکەی ئاوەڵەیە. بەڵام قوڕ و چڵپاوێکی یەکجار زۆر لە نێو کوچە و کۆڵانەکە و لە نێو کاروانسەراکەیدایە. قوڕەکە بە دەردی دێدە دەڵە، دەڵێی چەقەیە، پیاوی بەرنادا. خات زارا چاوی بە من دەکەوێ. هەڵدەستێ، دێتە بەر دەرکەی. بە پێکەنینەوە دەڵێ، کچی سەیدی جان، بە قوربانت بم وەرە ژوورێ با سەرمات نەبێ. ئەمنیش دەڵێم، دەبێ بڕۆمەوە مەدرەسەی. دایکم ناردوومی پێت بڵێم نانمان نەماوە. خات زارا دەڵێ، بە چاوان، هەر ئەوڕۆ دەچم ئاردی دادەبێژم. منداڵەکان دوو کچ و سێ کوڕن. کوڕەکان هەستاونە حەوا دەڵن فەرموو ژوورێ، خەجاڵەتمان مەکە. ئەمنیش دیسان دەڵێم، مەدرەسەکەم درەنگ دەبێ، زۆر مەمنوونم، دەبێ بڕۆم. حەموو بە پێوەن. تازە چاوم بە سفرەکەی بەردەمیان دەکەوێ. هەر نانی ئیشکی لەسەرە. چایەکەش خەریکی دەمکێشانێیە. هیچ شتێکی دی وەکوو ماست و شیرەژ و ڕۆن و پەنیر و کولێرە و هێلکە و هەنجوون و خورما و ڕۆن و مرەبا لەسەر سفرەکەیان نێ. هەر ئەو جوورەی دەڵەن نان و چا، وا دیارە نانی ئیشکی بە چای دەخۆن. ئەمن بە ڕێگای خۆمدا دەگەڕێمەوە. دەچمەوە مەدرەسەی، بەڵام ژووری خات زارام لە بەر چاوی لاناچێ. نە فەڕشێک، نە بەڕەیەک، هەر سێ چوار حەسیر، پێنج منداڵ، ئەوانیش لیباس و شتیان هەموو کون و دڕاو. دوای زەنگی نیوەڕۆیە دەچمەوە ماڵێ، لەسەر نانی ئەوەی دیتوومە دەیگێڕمەوە. دایکم دەڵێ، ژنی مامە حەمەدەمینی باسی خات زارا و سەغیرەکانی بۆ کردووە، دەزانێ، ئەوەندەی دەتوانێ کۆمەگیان دەکا. بابم دەڵێ، لە هەمووی سەیرتر ئەوەیە هەر دەڵێ خودا گەورەیە، هەموو شتێکمان هەیە لە خودای بەس زیاد بێ، شکور چاکین. دایکم دەڵێ، هەر منداڵەکان ڕۆیشتنەوە مەدرەسەی، دەگەڕێم هەرچی وەگیرم کەوت بۆیان وەلا دەنێم. بە ناشکوری ناڵێم ئەوەندە فەقیر و هەژار زۆرن، خۆ وا نیە بڵێم قەت ئەمن شتومەکم بە دەستەوە دەمێنێ. هەرچی وەگیرم دەکەوێ لە ڕێی ئەو خودایەیدا دایدەنێم. خات زارا هەروا بێ ئەوەی کارێ بکا هیچ وەرناگرێ. دەبێ لەوە دوا بۆ شیو و چۆم و میوانی گەورە و ئەو جورە شتانە لە دوای بنێرم. لەوەتا ئامینەش مێردی کردۆ چۆتە تارانێ کەسی وام بە دەستەوە نیە. خات زارا زۆر ژنی چاکە. لەوە دوا بۆ کاروباری ماڵێ دەیهێنم چاوەدێریشی دەکەم. ئەوڕۆ ڕۆژی کارنامە وەرگرتنەوەیە. ئەمن کلاسی سێی ئیبتیداییم خەڵاس کردۆ. شاگرد ئەوەڵیشم. دیارە بابم زۆر کەیفی سازە بۆوەی لە مەدرەسەی پێیان کوتۆ ئەمن زۆر ئاقڵ و لەسەرەخۆ و شاگردی چاکم. دایکم لە خۆشیان حەموو ساڵێ وەختی کارنامە وەرگرتنێ بە باجە زارایدا گوڵی جوان دەنێرێتە ماڵە مەعەلیمەکەم. ئەویش هەمیشە ئەمن لەگەڵ خۆی دەبا. بابم لە حەسارەیە و بە باجە زارای دەڵێ، زارا، دیارە بۆ خۆشم زۆرم تەشەکور لە خورشید خانمی کردۆ، بەڵام ئەتۆش پێی بڵێ ئەوەندەی دنیایەکی لێی مەمنوونم. لەوەتا مەدرەسە تەعتیل بۆ، دایکم بەزمی پێ گرتووم و دەڵێ، دەبێ هاوینان لیباسی کوردی لەبەر کەی. ئەوڕۆ دوای نان و چای دەستە لیباسێکی کە لە پێشدا حازری کردۆ دەیهێنێتە گۆڕێ. دەرپێیەکە و کراسێکی کوردی لەگەڵ کەوا و ڕووسەرەیەکی. دەڵێ، هاوینان خۆ مەدرەسە نێ لیباسی عەجەمیت بۆ لەبەر دابێ. ها، ئەوانەم تازە بۆ بە دروون داوی. دوای وەی نان و چایەکەت خوارد بیگۆڕە. ئەمنیش دەڵێم، ئەمن ئەو لیباسە ناحەزە دێهاتییانە لەبەر ناکەم. سەرم وەکوو کرمانجان دەهۆنیەوە ناحەزم دەکەی بەس نێ، دەشتهەوێ ئەو لیباسانە لەبەر کەم؟ دایکم دەڵێ، خۆ ڕۆڵە، بەس سەری دایە گیانی ناحەز نین. هەموو پارچەی تازەیە. ئەو کراسە نایلۆنی پێ دەڵێن، باجە خەجیجت بۆی ناردووی. چاو لە کراسەکەی دەکەم زەرد دەنوێنێ. گوڵەکانیشی دەڵێی باجە زبێت بە لاکی نینۆکی خۆی لە پارچەکەی نەقاشی کردووە. پارچەکە جوانە. دەڵێم، جوان یان ناحەز ئەمن لیباسی کوردی لەبەر ناکەم. دایکم بە قەڵسەوە دەڵێ، خۆ بە خۆشی خۆتی لەبەر ناکەی، هاوینان دەبێ لیباسی کوردی لەبەر کەی. ئەمنیش دەڵێم، ئەدی بۆ کوڕەکان هاوینان لیباسی کوردی لەبەر ناکەن؟ دەڵێ، کوڕەکان حیسابیان جۆیە. دەڵێم، ئەمنیش حیسابم جۆیە. بشم کوژن ئەمن ئەو لیباسە پیسە گوواویانە لەبەر ناکەم. تازە ئەوە لیباسی کوردی نێ کوا پشتێن دەکەی کوا دەسماڵەکەی ئەوە وەک لیباسی قەرەچیان وایە. ڕادەوەستم هەتا دایکم هەڵدەستێ خەریکی کاروبار و چێشت لێنانی بێ. دوایش لە حەسارێ بە شەمچەی لیباسەکان دەسووتێنم. بۆ سۆی لیباسی سووتاو وڵاتی دادەگرێ. دایکم و خاتوو ئامین دێنە حەسارێ. ئاوی بە لیباسەکاندا دەکەن. دایکم بە هەراهەرا و جنێودان دووسێ مست و چەپۆکم دەگەیەنێتێ. خاتوو ئامین نەبێ زۆرترم لێ دەدا. ئەوشۆ بابم هەموو کون و کاژێڵی ماڵێ دەگەڕێ. بە کوڕەکانیش دەڵێ هەرچی عەکس و ڕۆژنامە و کتێبی هەتانە کە بۆوەی نابێ هەتان بێ بیهێنن لە نێو ئۆتەلی سەینێن. بۆ خۆشی شتی زۆری لە خەڵوەتی دیتۆتەوە و هەمووی هێناوەتە دەرێ. کوڕەکان کتێبی زۆریان دیتۆتەوە لەگەڵ ڕۆزنامەی کوردستان کە حەمووی کراوەتە کتێبی زەلام زەلام. دەیهێنن دایدەنێن. بابم وەدووی کاک جەمیلی دەکەوێ بزانێ هیچی لە نێو شکافەکەی سەرێدا ڕانەگرتبێ. ئەمیش بە دوویاندا دەچم. بابم دەچێتە ژووری بەردەستان. ئەو ئەکسانەی دیتوویەتەوە لە نێو تەلیسەکەی دەهاوێ. دوایە بە دایکم دەڵێ، ئەمن و گوڵێ دەچینە حەساری ئەو لای لە تەندوورەکەیدا دەیانسووتێنین. دێدە بە دایکم دەڵێ، دەڵێی چی یەکێک لە مەنجەڵەکان پڕ کەم لە ئاو لە سەر تەندوورەکەی دانێم. ئەو حەمۆ کتێبە ڕەنگە بەرە نانێکیشی پێ بکرێ. ئەمن وەدوای دێدە و بابم دەکەوم. بابم ڕۆزنامەکانی کوردستان لێک جۆ دەکاتەوە و شەمچەیان پێوە دەنێ و دە تەندوورەکەیان داوێ. دێدەش لەبەرەوە کتێب و شتی دیکە دەهاوێتە نێو ئاورەکەی. جار جاریش بە کۆڵەڤەژی تەندوورەکەی تێکەڵی دەدا. هەر لەبەر خۆشیەوە بە عەجەمان و بە بابی شای و بە شای جنێوان دەدا. ئەمن بە پەلە هەڵدێمە ئەو دیوی. دایکم دەچێتە متبەقێ هەتا مەنجەڵەکەی بەرێ. هەتا دوای نان و چاش دایک و باب و دێدە و کوڕەکان هەر باسی سووتاندنی کتێب و ڕۆژنامەکان دەکەن. دایکم دەڵێ، دەتانهەوێ کورد و کوردستان سەرکەوێ دەرسێ بخوێنن، فێری عیلم و سەنعەتی ببن. زمانان فێر بن. ئەوەیە ئەوڕۆ بە کاری کوردی دێ. خۆتان لە هیچ و خۆڕایی دە زیندانی عەجەماندا بڕزێنن کوا ئەوە کاری کردنێیە. ئەمە موسوڵمانین و کوردین. مەرامیشمان هەر دەبێ کوردایەتی بێ. بابم دەڵێ ڕووس و ئینگلیس و ئامریکا و عەجەم و عەڕەب هەمووی هەر بۆ سەری کوردی لێ دەدەن. هەموو بە کوردی خەیانەتکارن. مەڕامێکی مەڕامی کوردی نەبێ بۆ کوردی نابێ. دایکم دەڵێ ڕێگای نەجاتی کوردی ئەوەیە لەگەڵ جەهل و بێسەوادی دەست بکاتەوە. ئەوە دەبێتە خزمەت بە کورد و کوردستان. هەر وەکوو کوتم مەدرەسە و شت داخرا و هاوینە. کاکم و ژن و منداڵەکەی هاتوونەوە. باجە هەتاویش دەرسی خەڵاس بۆ و هاتۆتەوە. دێدە کەیفی زۆر سازە. ئەوەندەیە پێی ناخۆشە بچێتە سەردەشتێ ببێتە معەلیم. هەتا وەبیری دێتەوە دەست دەکا بە گریانێ و بە باجە هەتاوی هەڵکوتنێ. بە هەمووان دڵخۆشی دەدەنەوە. کاکم بە دێدەی دەڵێ، ئەوە کارێکی نێ، دێدە خۆت ناڕەحەت مەکە، بابم بە جوورێکی کارەکەی بۆ جێبەجێ دەکا، دەیگەڕێنێتەوە سابڵاغێ. ئەوڕۆ بۆ نەهارێ کوڕەکان میوانیان هەیە. دایکم و دێدە سەروپێیان لێناوە لەگەڵ دۆکڵیوێکی زۆر خۆش. باجە زبێت دەڵە، خۆ حیسان سەروپێی بخوا دوایە دۆکڵیوی بخوا دەقەڵشێ. دایکم دەڵە، نە بەو دۆکڵیوەی ڕۆڵە. جەرگ و دڵم بە پیوازی بۆ سوور کردۆتەوە بە سەرمدا کردۆ. لەپە و لۆبیای سپیشم تێکردۆ. هەر دەستی خۆتی پێوە دەخۆی. هەتاو و گوڵزار و سەیزادە خەجیجیش قەرارە بێن بۆ نەهارێ. سەیزادە خەجیج و ئەو کچەی من سەروپێیان پێ خۆش نێ. هەردووکیان لە دۆکڵیوی گری تێر نابن. دەنگی قاقا کێشان و پێکەنینی کاک حەسەن و کاکم لە دەنگی حەموان چاتر دێ. کاک حوسێنیش جاری وایە ئەوەندە قاقایان لێ دەدا ڕەنگە دەنگی بگاتە مەیدانی مەنگوڕان. کاک عەبدوڵڵا ئامۆزای بابمە، ئەویش لەگەڵ کاکە حەسەنی ڕەفیقە و بە کاکمەوە هاتووە. لە قسان بابی کاک عەبدوڵڵای لە ژنە کوردەکەیە، کاک عەبدوڵڵا و سەیزادە هاجەری هەیە. لە ژنە تورکەش دوو کوڕ و کچێکی هەیە. بابی کاک عەبدوڵڵای کە ئەمری خودای دەکا، ئەو سەغیرانەش بەسەر کاک عەبدوڵڵا و سەیزادە هاجەری خوشکیدا بەجێ دەمێنن. کاک عەبدوڵڵا زۆر کەڵەگەت و کز و چاو و برۆ ڕەشە و تووکی سەریشی چین چینە. دم بە پێکەنینە و زۆر هێدی و لەسەرەخۆ و خوێنشیرنە. دوای نان و چای کوڕەکان هەموو دێن لە دایکم دەستخۆشانەی بکەن. باجە هەتاو هەڵدێ خۆی دەشارێتەوە. لەچکەکەی سەری دێنێتە سەر نێوچاوانی. باجە زبێ دەڵێ، هەتاو خانم، خۆ ئەوانە هەموو کوڕە خاڵ و کوڕە مامی خۆتن، لە کێ شەرمێ دەکەی؟ کچێ دانیشە. ئەویش دەڵێ، ئەیەڕۆ، نابێ بە خوڵای دانیشم. دێدە دەڵێ، بە قوربانت بم، هەر ئەوەندە حەیا بە خۆیەتی جا کوا دادەنیشێ؟ دایکم دەڵێ، خۆ هەتاو لەگەڵ خاڵیشی قەت نە دادەنیشێ نە هیچ دەخوا. بادەزبێت دەڵێ، کچێ ئەتۆ خانمێکی تەحسیلکەردەی بۆ دەبێ وا بی؟ کوا ئەلئان زەمانی ئەو شتانە ماوە؟ دێدە دەڵێ، پەح! لە کن هەتاوی زەمانی ئەو شتانە هەر ماوە و هەر دەژمێنێ. کچ هەتا حەیای بە خۆی بێ باشە. با جەزبێت دەڵە، دێدە جان، بۆ دەبێ هەتاو خانم لە خاڵی خۆی یا لە کوڕە خاڵی خۆی خۆی بشارێتەوە؟ ئەوە کوا چاکە؟ دێدە دەڵە، سەنگین و گرانی هەمیشە هەر باشە. خات بەسێ دەڵە، لە لای مە ئەوەی پێی بشێ ڕووی لێ دەگری. با جەزبێت دەڵە، ئەوە یانی چی؟ دێدە دەڵە، یانی ئەگە سەر و ڕووی خۆت لە بابت یا برات دانەپۆشی قەیدی ناکا. بەڵام پیاوی غەریبە و جیران و هەتا ئامۆزاش بۆ وەی بە شەرع دەکرێ مێردیان پێ بکەی دەبێ ڕوویان لێ بگری. ئەوڕۆ خاتوو ئامین و خات بەسێ هەموو ژووروبانی ماڵە خۆمان دەبێ خاوێن کەنەوە، حەسار و دەرک و بانی گەسک لێدەن و بیشۆنەوە. بۆ وەی ماڵەکەی سینەمایان هەیە دەجۆزنەوە. بابم دەڵێ، پیاوەکە زۆر نەجیب و بە ئیحتڕامە، ژنەکەشی کوردە، خەڵکی سنەیە. فازل دەپرسێ، سینەما ئومیدیان هەیە بابە؟ بابم دەڵێ، ئەدی ڕۆڵە، هەر بە نێوی خۆشی کردۆ، نێوی ئاغای ئومیدییە. لە قسان پێنج شەش منداڵیشی هەیە. دایکم دەڵێ، وەڵاهی دەبێ پێیان ڕابگەیەنی بۆ نەهاری ڕۆژی ماڵجۆستنەوەی هەموویان بێنە ئێرە، با میوانی مەبن. ئەمەش نان و چێشتی زۆر و جوانیان بۆ ساز دەکەین. بابم دەڵێ، وەڵا زۆر فکرێکی باشە بەڵام لازمیش نێ ئەتۆ خۆت توشی جێرە و کێشەیەکی زۆر بکەی ئەگە پێت ناکرێ دیارە ئەوان فکر لە حاڵە خۆیان دەکەنەوە دایکم دەڵێ نا نا ئەوانە غەریبن و دێنە خانوی خۆمان دەبنە جیرانمان حورمەتیان واجبە پاش نیوەڕۆیە ئامۆژنە مەلازادە دێ. دایکم و ئامۆژنم دانیشتون و قسان دەکەن و چای دەخۆنەوە. یەکێک لە دەرکەی دەدا. ئەمن دەچم دەیکەمەوە. ژنێکی کزی باریکە بە لیباسی سنەیەوە. چارشێوی بە سەرەوە. کچێکی جحێڵیشی لەگەڵە بە لیباسی عەجەمیەوە. کەوشی کچەکەی ئاڵقەڕەزوونەی هەیە. پانێ کەشی نەختێک بڵیندە. دامەنی ڕەشی لەگەڵ بڵوز و ژاکەتی زەرد لەبەردایە. یەکی چیفێکیشیان بە دەستەوەیە. دوای سڵاو و چاکوخۆشی ژنەکە دەڵێ بۆ پێنجشەنبەی دەجۆزینەوە. هاتووین دوو سێ ڕۆژ پێشەکی قوڕئان و ئاوێنەی لە ماڵەکەی دابنێین. ئەوان لەو قسانەدان دایکم بەدوای مندا هاتۆتە بەر دەرکەی، پێکەوە چاکوخۆشی دەکەن. دایکم دەڵێ، ئیدی ئەوە ماڵە خۆتانە، دەبێ بۆ نەهارێ بێنە ئێرە. زۆرمان پێ خۆش دەبێ. ئەمە حەموومان هەر خانوو قەدیمەکەمان پێ خۆشە. ئەنگۆ تێیدا بن وەک وەیە ماڵە خوشکی خۆمی تێدایە، هەر وە نازانم بە کرێش دراوە. دوایەش هەرچی حەول دەدا نایەنە ژوورێ. ماڵە ئاغای ئومیدی کە ڕۆیشتن لەگەڵ دایکم هاتینەوە ژوورێ. دایکم بە ئامۆژنم دەڵێ، وێدەچێ زۆر ژنێکی چاک و بە ماریفەت بێ. دوایەش هەموو نەقڵی ماڵ جۆستنەوەکەی بۆ ئامۆژنم دەگێڕێتەوە. بە دوای وەیدا دەگەڕێنەوە سەر باسی شایی کاک حەسەنی. دایکم دەڵێ، نیگەرانی جێ و ڕێی مەبە براژن جان. لە حەساری ماڵە ئەردەڵانیدا شایی دەکەین، نان و چێشت و شتیش هەر بۆ خۆمان جێبەجێ دەکەین. ماڵە مامم چوونە تارانێ، بووک و کاک حەسەنیش دوای شایە دەچنە وێ. ئامۆژنم دەڵێ، ئیدی براژن جان، خۆ ڕا و تەگبیری حەسەنی بە من نەبوو. بۆ خۆی دیتوویەتەوە، بۆ خۆی پەسەندی کردۆ. دەنا خەجیج لە شایان و مەجلسان دیتوویەتی. دەڵێ هەر فڕی بە دنیایەوە نییە، شێت و شوورە. ئەوە کەنجێ بۆ ژنی ماڵان دەبێ. دایکم دەڵێ، براژن جان، زۆر منداڵ کارە 17 18 ساڵانە چاک دەبێ فێر دەبێ خۆ ئەمەش کە هاتینە ماڵە مێردی هیچمان نەدەزانی ئامۆژنم دەڵێ ئەیەڕۆ چۆن شتی وا دەڵێی ئەمە خۆ ئاوا بەڕەڵا و هەڕەڵا نەبووین بەخوڵای هەموو کاری ماڵە لە ئەستۆی خۆم بوو خوشکیشم مێردی کردبوو ڕۆژی وابوو مەشکە ژاندن و ماڵ خاوێن کردنەوە و چێشت لێنان و میوان بەڕێکردن هەر لە ئەستۆی من بوو سەرباقی وەش تەون و تەشی و گۆرەوی میرزایی و ئەوەشم دەکرد. دایکم دەڵێ، براژن جان، نیگەران مەبە، هەر ئەوە چاکترە لەوەی کە کوڕەکە بە دڵی خۆی نەبێ. چاک یا خەراپ بۆ خۆی هەڵیبژاردۆ، ناتوانێ ئەتۆ پیاو خەراپ کا. بابم لە بازاڕی هاتۆتەوە. ئامۆژنم هەڵدەستێ و بەرەو ماڵ دەبێتەوە. ئەوڕۆ پێنجشەمبەیە و ڕۆژی ماڵ جۆستنەوەی ماڵە ئاغای ئومیدی. دێدە هەر دێ و دەچێ و دەڵە، ئەو ژنە چەند سەیرە. ئێستا ئەتۆ ئەو کار و چۆرەوەرییەت بۆ تووشی خۆت کردۆ. سڵاو پڵاوی بۆ بۆ کرێگرتەی لێدەنێی بە خاتری خودای. بەو کارانەت خۆ هەر بۆ خۆت جێچەڵی دروست ناکەی ئەمەش هەموو توشی کێشەی دەکەی. دایکم بادە زارا و خات زارا و مرێم خانمی کچی خاڵمیشی هێناوە یاریدەی بدەن. سفرە و نانیان لەسەرێ بۆ پیاوەکان ڕازاندۆتەوە و لە خوارێش بۆ ژن و منداڵەکان. دایکم دەڵێ ئاتوسا زۆر شیرن و لەبەردڵانە. هەموو منداڵەکان زۆر بە ئەدەب و لەسەرەخۆن. کچە نێوەنجێکەی فەریبا سەری زەرد زەردە. دایکی دەڵێ کچەکان دەچنە مەدرەسەی شەهناز. هەر ئەوەی قەرارە ئەمن بچم. ڕەنگە ببینە هاوکلاس. زۆر خۆشە لە تەنیشت خۆمان ڕەفیقم بۆ پەیدا بوو. ڕەنگە بکرێ پێکەوە بڕۆینەوە مەدرەسەی. ئاتوسا زۆر سەر و ڕوو خۆشە. فەریبا زۆر کەم قسەیە. شەهلاش زۆر چکۆلەیە. ئەوڕۆ دێدە و دایکم لیباسی جوان و تازەیان لەبەر کردۆ و ئەمن و فازلیش لەگەڵ خۆیان دەبەن. دێدە دەڵێ هەر بە بەر ماڵە خەجیجێوە هەڵدەکشێین. مرێم و شێخزادەش قەرار وایە هەر بێنە وێ. براژنە مەلازادە و ژنی سەید حەمەدەمین و هاجەریش یەکتری لە ماڵە کاکم دەگرنەوە جا دێن بۆ ماڵە خەجیجی. کە دەگەینە ماڵە بادە خەجیجی زۆربەی ژنەکان هاتوون. بادە زاراش لەوێیە. ئەویش لیباسی جوان و خاوێنی لەبەر کردووە. باجە خەجی چەمەدانێکی بۆ بووکێ تێکناوە. پارچەی زۆر جوان و شیرنیاتی تێدایە. زێڕ و ئەنگوستیلە و ئاڵقە بۆ قامکی بووکێش باجە خەجیش لە چیفەکەیدا لە گیرفانی خۆی ناوە هەتا ون نەبن. هەموو بە دوعاکردن وەڕێ دەکەون. باجە زارا وەپێش کەوتۆ. باجە خەجیج بە دایکم و دێدەی دەڵا، خودا هەڵناگرێ، هەتا ئێستا لەگەڵمان زۆر بە جوانی پێک هاتوون، جا ئیدی بزانین. خودا بۆ خۆی دەزانێ چێ بە قسمەتی چێ دەبێ. لە کووچەیەکی پان و بەرین دەچینە سەر. هەر دەڕۆین. زۆر دەڕۆین. باجە زارا دەڵا، قرچکیشمان دەردێ. ئەیەڕۆ، ئەوە لە شاری چووینە دەرێ؟ چەمەدانەکەی خۆش خۆش ئەو دەست و ئەو دەست پێ دەکا. دەگەینە بەر دەرکی ماڵە بووکێ، ئاوەڵەیە. کە چاویان بەمە دەکەوێ یەک بە دوای یەکەوە دێنە حەسارێ. لە سێ چوار پلیکانان وەسەر دەکەوین. دەچینە نێو ژوورێکی گەورە. پاڵەپشتیان لە دەوری دیواری داناوە. دایکی بووکێ نێوی زارا خانمە. هەموومان بە خێراتن دەکا. زۆریش بە دایکم و شێخزادە خانمی دەڵێ، گەورەتان کردووین، زۆر بە خێر هاتوون سەرچاومان. دوایە باس دەچێتە سەر ئەوەی چۆن ئەو زەمانەیە کچیش و کوڕیش دەبێ یەکتریان پێ چاک بێ و دڵیان یەکتری بگرێ. زارا خانم دەڵێ، ئەمە قەت زۆری لە منداڵەکانمان ناکەین. بە ئیشتیای خۆیان داواکار بێ بڵەن مێردی ناکەن با خوڵای کوڕی شاش بێ بابیان هەر دەڵێ چاکە ڕۆڵە مێردی پێ ناکەی مەیکە. دایکم دەڵێ لە هەمووی چاتر هەر ئەوەیە خوداش هەڵناگرێ بە زۆری کچی بە مێرد بدەی یا بە نابەدڵی ژنی بۆ کوڕت بێنی. بووک لە نێوان دوو خوشکی گەورەتر لە خۆی دانیشتۆ هەر پێش دەکەنێ. ئامۆژنە مەلازادە دەڵێ، ئەرێ وەڵڵا، باخوڵای نە کوڕ جوابی دایک و بابی دەداتەوە نە کچ، ئەو زەمانەیەی چاک یا خەراپ بە کەیفی خۆیانە. زەڕی خانم دەڵێ، ئیشاڵڵا هەر مەبارەک بادی دەبێ. سەت شوکر الحمدللە کە کچە بە کوڕەی ڕازیە و کوڕەش بە کچەی، خودا مەبارەکی کا، ئیشاڵڵا خۆشبەخت بن. دوایە چا و شیرنی و میوەی دێنن و هەموو خەریکی خواردنێ دەبن. لە دوای ماوەیەکی باجە خەجی زێڕەکان دەردێنێ و دەست بە دەست لە نێو مەجلسەکەیدا دەگەڕێ. هەموو ژنەکان چاو لە زێڕەکان دەکەن و ئەوەی دەگاتە دەستی دەڵێ یاخوڵا مەبارەکیان بێ، ئیشەڵڵا پەشیمانێ نەکێشن. دوایە زێڕەکان و لیباسەکانیش لە چەمەدانەکەی دەردێنن و هەموو شتێکی لە نێوەڕاستی ژوورێ دادەنێن. زارا خانم دەست دەکا بە گریانێ. دەسرەیەکی لە گیرفانی کەواکەی دەردێنێ. ژنەکان هەموو دڵخۆشی دەدەنەوە. دایکم دەڵێ، بابەکەم، خۆت ناڕەحەت مەکە. بە خوڵای حەسەن. خۆ خوڵا عەمەر درێژی کا. هەموو شارەکە دەیناسێ، هیچ لازم نێ ئەمن تەعریفی بکەم. خودا دەوامی عومری بدا، بۆ من وەکو مەسعودی کوڕم وایە. ئاغا سەید وەڵاهی نازانم کاک حەسەن گیانی زۆرتر خۆش دەوێ یا مەسعود. هەتا بڵێی بە ئیحترام و قسە خۆشە. وەکو ئەو بووکە جوانەی دەم بە پێکەنینە و لەبەر دڵانە. ئیشەڵڵا خۆشبەخت بن، پێکەوە پیر و خەڕۆ بن. لە پێش ئەوەیدا بڕۆین هەموو بووکی ماچ دەکەن. هەموو دوعای بۆ دەکەن خۆشبەخت بێ. زارا خانم بە گریانەوە دەڵێ، سەیزادە خانم، ئیدی ئەمن ئەوە سەرگوڵی دەدەمە دەستە تۆ. لە پێشدا ئەو خوڵایە، دوایەش ئەتۆ ئاگات لێی بێ. بە دەسرەیەکی فرمێسکەکانی ئیشک دەکاتەوە. کۆتایی ئەڵقەی 26ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی، دیزاینێر و پێشکەشکاری تێکنیکی، دیاکۆ گەرمیانی، تەنزیم و ئامادەکردنی، موشتاق فیزیابی. هیوادارم جگای ڕەزامەندیتان بێت و بۆ بیستنی ئەو کتێبە لە پادکەستی ڕێگا هاوڕێمان بمێنن. تا بەیەکگەیشتنەوەیەکی تر، ماڵیاوا. دەچمەوە سابڵاخ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 27. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندن و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. کاک جەمیل لە ژوورێ دانیشتووە و ڕادیۆکەی لە پەنایەتی. ڕۆزنامەی بە دەستەوەیە، چایەکەشی لە پێشیەتی. کاک جەمیل دەڵێ، ساواک دایمە ئەزیەتیان دەکا و چاوی بە سەریانەوەیە. بۆ کوێ دەچن، دەگەڵ کێ هاتوچۆیە دەکەن. دەبێ زۆر وشیار بن. دایکم دەڵێ، جا ڕۆڵە وشیاری چ بن؟ ئەوە بە عالەم ئاشکرا کوڕیان لە شاخییە، خۆ شتێک نێ بیشارنەوە. کاک جەمیل دەڵێ، مەنزوورم ئەوەیە کە لە مەجلیس و شتی ژنان و پیاوان سیخۆریان هەیە. سیخۆری وا کە هەر شکێ ناکەی. دەڵێم، کاک جەمیل، سیخۆر یانی چی؟ دەڵێ، جاسووس، جاش، خۆفرۆش. بابم لە دەرکەی وە ژوور دەکەوێ. دایکم باسی بووکەکەی بۆ دەکا. دەڵێ، بووک شکور نیشانە کرا. جا ئەوچەل پیاوەکان دەبێ بڕۆن بۆ مارە کردنێ. بابم دەڵێ، ئەویش قەرارە ئێوارەی ڕۆژی پێنجشەمۆیە پیاوەکان لێرە کۆ بنەوە و بچنە مارە کردنێ. دایکم دەڵێ، هەر لێرەش نان و چێشتێکی ساز دەکەین پیاوەکان با نان و چای بخۆن جا بڕۆن. دێدە دەڵێ، ئەو ژنە سەری نایەشێ پرێسکەی تێ دەبەستێ. دەبڵێ ئەتۆ بۆ ئەو جێرە و چێشەی بۆ خۆت دەکڕی؟ دایکم دەڵێ، ئەیەڕۆ چۆن دێدە گیان، جا ئەگە ئەمن خۆم تووشی کێشەی نەکەم بۆ کاکە حەسەن گیانی، ئەدی کێ بیکا؟ ئەوڕۆ ئەوەڵی مێهرەیە، ئەمن دەچمە مەدرەسەیەکی تازە، نێوی شەهنازە و نیزیک چۆمییە لە خیابانی شێرو خورشیدی دایە. لە خۆشیان زۆر زوو هەستاوم هەتا خۆم حازر کەم. شتومەکەکەم لە خەڵوەتی دێنمە دەرێ. سەری تازەکەم ڕەشە. کەوشە سوورەکانم ئاڵقە ڕەزووندارن و بابم بۆی لە دوکانی وەستا ئەحمەدی کڕیوم. کاکە مەزهەریش یەخە و گۆرەوی و کەمەربەندی سپی لە دوکانی مەجیدی کەریمی بۆ هێناومەتەوە. دایکم دەڵێ، ئەتۆ کچێ ئەوە بۆ خۆت ساز دەکەی؟ نانێک، چایەک، شتێکی بخۆ. خۆ بە زگی بەتاڵ بە بەر ئەم چۆم و ئاوەیدا ناڕۆی. ئەمنیش دەڵێم، هیچ ناخۆم، برسیم نێ. دایکم دەڵێ، کەوچکێک ڕۆن ماسی هەر دەبێ بخۆی. ئەمن کلاسی چوارمی ئیبتداییم. کلاسەکەم دەبینمەوە دەچم لە سەفێدا ڕادەوەستم. نە کەس دەمناسێ نە کەس دەناسم. چی وای نەماوە دەست بکەم بە گریانێ. کچێکی کورتە باڵا و چاو و برۆ ڕەش دێ بە لامەوە. دەڵێ، ئەتۆ شاگردی تازەی؟ ئەمنیش لە جوابیدا دەڵێم ئادی لە مەدرەسەیەکی دیکە ڕاهاتووم. ئەویش دەڵێ ئەمنیش لە شارێکی دیکە ڕاهاتووم، لە ئیسفەهانێ ڕاهاتووم. بابم مونتەقیل کراوە، لە ئەرتێشیدایە. نێوم فاتمەیە. هەروا لەگەڵ ئەو کچەی دەبم بە ڕەفیق. لە کلاسێ لە پەنای یەکتری دادەنیشین. لە لای چەپمەوە کچێکی دیکە دانیشتۆ. نێوی ڕووناکە. وا دیارە ئەو وەکو من شەرمێو نێ. لەگەڵم دەست دەکا بە قسان. دەڵێ خوشکێکی دیکەشی هەیە لە خۆی گەورەترە. هەر لەو مەدرەسەی لە کلاسی پێنجومیدا دەخوێنێ. زەنگی کە لێدەدا ڕووناک دەڵێ ماڵەکەتان لە کوێیە؟ ئەمنیش پێی دەڵێم. دەڵێ هەر لەگەڵ مە وەرە، هەتا نیوەی ڕێیە پێکەوە دەبین. لەبەر دەرکەی مەدرەسەی ڕادەوەستین هەتا خوشکی ڕووناکی دێ. ئەویش لەگەڵ دوو سێ کچی دیکە لەو لای ڕادێن. ئەمن و ڕووناک وە پاشیان دەکەوین و دەڕۆین. ئەمە گەیشتووینە چوارچرایە. ئەمن بە ڕووناکی دەڵێم دەبێ بەو لایدا بڕۆم. ئەویش دەڵێ ئەمەش دەبێ بە ڕاستدا بڕۆین. هەر کەس بە ڕێی خۆیدا دەڕواتەوە. دوای نان و چای ساز دەبم دەڕۆمەوە مەدرەسەی. بە بابم دەڵێم بۆ خۆم دەزانم چۆن بێم و بچم. بە مەیدانی ئاسنگەراندا شۆڕ دەبمەوە. دەگەمە نیزیک ماڵە حاجی ساڵحی ئەبریشەمی. کچێکی دەبینم بە چیفەوە بەرەو مەدرەسە دەچێ. دوو پرچی درێژ و ڕەشی هەیە. خاڵێکیش لەسەر ڕوومەتێتی. لێی نیزیک دەبمەوە. دەڵێ، ئەتۆ شاگردی تازەی؟ ئەمنیش دەڵێم، ئادی! دەڵێ نێوت چیە؟ بە پێکەنینەوە دەڵێم، بۆ خۆشم نازانم. پێدەکەنێ دەڵێ، چۆن نێوت نازانی؟ دەڵێم، زۆر پێش ئەوەی ئەمن لە دایک بم، بابم خوشکێکی زۆر جوان و جحێڵ و خۆشەویستی دەمرێ. ئەمن کە لە دایک دەبم بە نێوی خوشکی بابم دەکەن، سەیزادە مەعسوومە. بەڵام کەس دڵی بڕوای نادا بەو نێوەی بانگم بکا. جەنابی شێخی نێوم دەنێ نەفیسە. خزم و کەس و ڕەفیق هەموو هەر بەو نێوەی دەمناسن. لە نێو مەدرەسە و دەفتەری مەدرەسەشدا بە نێو سەیزادە مەعسوومە نووسراوم. کچەکە دەڵێ، ئەمن نێوم گیلانایە، بەڵام زۆرتر پێم دەڵێن گیلان. ئەتۆ پێت خۆشە بە چێ هەر نێوی بانگت کەن؟ ئەمنیش پێدەکەنم و دەڵێم، هیچیان، پێم خۆشە هەموو کەس بانگم کا کۆیشتیر. گیلانا پێدەکەنێ و دەڵێ، کۆیشتیر؟ ئەوە یانی چی؟ دەڵێم، دێدە بانگم دەکا کۆیشتیر، یانی بزنی دوو ساڵە. هەردووکمان بە پێکەنین لە دەرکی مەدرەسەی دەچینە ژوورێ. هێندەی نەماوە زەنگی لێدا. گیلانا دەڵێ، سبەینێ گە زوو بێیەوە دەچینە حەساری مەدرەسەی خەستەکێنێ دەکەین. بەیانان زوو حەساری مەدرەسەی چۆلە. ئەمنیش دەڵێم، زۆر چاکە. دەڵێ، بەرد و جێچیشم هەیە، هەمیشە لە نێو چیفەکەمدان. جاری وایە لە خەیابانێ خەستەچێنێ دەکەم، یا لەبەر ماڵە لیدا و سۆنیای. دەڵێم، ئەوانە کێن؟ دەڵێ لەسەر کلاسێ ئەوانیشت پێ نیشان دەدەم، زۆر کچی چاکن، کاریان بە کاری کەس نەداوە. ئەمن لە کلاسێ دەچمە سەر جێگای خۆم. ئەوڕۆ دێدە دەچێتە سەردەشتە سەری باجە هەتاوی بدا. دەڵێ هەتا سارد و سەرمای پاییزێ نەهاتۆ بچێ چاکترە. هەر بە بابیشم دەڵێ ئەوەی لە دەستت دێ بیکە، ئەو کچەم بۆ بێنەوە سابڵاغێ هەتا دڵم نەتۆقیوە. هەتا لە تەورێزێ بوو لە تەورێزێ بوو، ئێستاش ئەوەتا هەر لە دوورییە. بابم دەڵێ، گوڵێ، خۆت ناڕەحەت مەکە، سەردەشت ئەوەندە دوور نێ. نێو کوردەواریشە، بۆ وەکوو نێو عەجەمییە. دێدە دەڵێ، دووری هەر دوورییە، چ ڕێی سەعاتێکی دوور بێ، چ سەت سەعاتان. هەر وەکوو یەکە، غەریبی هەر غەریبییە. جا ئەوە کوا کێ دەناسێ، با کوردەواریش بێ، خۆ کەسی خۆی لەوێ نێ، دوایەش دەست دەکا بە گریانێ. بە گریانەوە دەڵێ، چ بکەم، بە خۆم نێ، خۆم بۆ ڕاناگیرێ. ئەو هەتاوە سەنگین و بە حەیایە کوا بۆ هەندەران دەبێ. بابم دەڵێ، نیگەران مەبە، ئیشاڵلا بە زوویەکی زوو حوکمی ئینتقالەکەی بۆ دەچێ، ڕێگای سابڵاغ و سەردەشت زۆر خەراپ و سەخڵەتە. ماڵە مامم دەگێڕنەوە ڕۆژ نێ خەڵک لەو ڕێگایەدا نەکوژرێ. جادەکە پڕە لە تەپ و تۆز و هەوراز و لێژە. سەری ئێوارێ لە دەرکەی دەدەن. ئەمن دەچم دەیکەمەوە. من ئامۆزایەکی بابمە. بە دەمی بە پێکەنینەوە دەپرسێ، باجیم لە ماڵە؟ خۆم لە زاری دەرکەکەی دەچێشمەوە و دەڵەم، بەڵێ. دێتە ژوورێ. بە دووسێ قامکان لە سەرم دەدا و دەڵێ، نومرەکانت هەر بیستن؟ بە شەرمەوە دەڵێم، جاروبارە. دەڵێ، نا ئەمن بیستوومە. زۆر شاگردی چاکی و ئەگە بیستی وەرنەگری دەگری. هەر بەو قسانەوە هاتۆتە نێو ژووری بەردەستان. دایکم زۆری پێ سەیر دەبێ کاک عەبدوڵڵای دەبینێ چونکە زۆر کەم دێتە ماڵەمە مەگە بانگێشتن بکرێ یا بە کاکم و باجەزبێدێوە بێ. کۆت و شاڵواری لەبەردایە و کڕاواتێکی شینی خەت خەتیشی لە ملی بەستۆ. کەوشەکانی جوان و تازەیە و بریقە بریقیشیان دێ. دایکم دەڵێ، با کورسیت بۆ بێنم بە قوربانت بم، لەبەر کۆت و شاڵوارەکەت خۆ نابێ لە عەرزی دانیشی. کاک عەبدوڵڵاش دەڵێ، هەر لەبەر پەنجەرەکەی دادەنیشم، خەجاڵەتم مەکە، چۆن ئەتۆ کورسیم بۆ بێنی؟ بە دوای وەشدا لەبەر پەنجەرەکەی دادەنیشێ. دایکم دەڵێ، ئەیەڕۆ با ئەو باڵنجەت بۆ دانێم. ئەو بەر پەنجەرەیە ساردە، موزاییکە. دوایە باڵنجێکی بۆ لە نێو پەنجەرەکەی دەنێ. دایکم و کاک عەبدوڵا ماوەیەکی زۆر هەر وا قسان دەکەن. هەتا دەگاتە باسی دێدەی. کاک عەبدوڵا دەڵێ، ئەمن خەبەرم هەیە گۆیا دێدە گوڵێ ئەوەندە لە ڕێگایەدا ماشێن هەڵی دەتەکێنێ و دای دەتەکێنێ زۆر ناڕەحەت دەبێ و بێ ئەدەبی نەبێ تووشی ڕشانەوە و زگچوون دەبێ. دایکم دەڵێ، جا چم پێ دەڵێی؟ فەقیرە دێدە. وەڵڵاهی زۆرم پێ ناخۆشە ئەوەی دەبیستم. ئەتۆ بە قوربان لە کوێوە خەبەرت بیستۆ؟ کاک عەبدوڵا بە زەردەخەنەیەکەوە دەڵێ، ڕەفیقێکم ئەوڕۆ لە سەردەشتی ڕا هاتۆتەوە. ئەویش دیارە حەموو سابڵاغەکان دەناسێ. سەردەشت زۆر چکۆلەیە. دایکم دەڵێ، ئەدی بابەکەم هەتاو گیان چۆنە؟ شکور چاکە؟ کاک عەبدوڵڵا دەڵێ، بەڵێ، شکور چاکە، بەڵام ئەویش زۆر سەردەشتی پێ ناخۆشە، بیستوومە هەر دەگری. دایکم دەڵێ، ئەیەڕۆ بە قوربانت بم، نەکەی بە خات گوڵێ شتی وا بڵێی، هەر شێت دەبێ. کاک عەبدوڵڵا دەڵێ، نا نا براژن، چۆن شتی وا دەکەم؟ نازانم کاک عەلی هیچی بۆ کراوە یا نا بۆوەی هەتاوی هەواڵەی مەنتەقەیەکی سابڵاغی بکەنەوە. دایکم دەڵێ، با خوڵای هەر خەریکە. خات گوڵێش خۆ بۆ خۆت دەزانی سێ سەرەی لەسەر هەڵناگرێ. کاک عەبدوڵا بە بزەیەکی دیکەوە دەڵێ، وەڵا زۆر چاکە براژن گیان. پێم خۆشە کاکم وەدوای کاری هەتاوی کەوتۆ. دوایەش هەر باسی خوشکەکانی کاک عەبدوڵای دەکەن و باسی براکانی و دوایەش شەربەتێکی ئاڵباڵوی دەخواتەوە. دەڵێ دەبێ بڕوا بەڵام ئیشاڵلا هەر بەو زوانە سەر دەداتەوە. دایکم دەڵێ، ئەرێ وەڵا، بابەکەم هەر خەبەرێک شتێکت 20 وەرە بە دایکی خۆتی بڵێ. ئەتۆش هەر وەک حەسەن و مەسعودی وای بۆ من، هیچ فەرقێکت نێ بابەکەم. کاک عەبدوڵا دەڵێ، زۆر مەمنوونم باجی گیان. دوایە دەست لە سەر سینگی دادەنێ، سەری دادەنوێنێ دەڵێ، خودا حافیز. دەچێ لە پێشخانەی کەوشەکانی لە پێ دەکا و دایکم هەتا بەر دەرکەی کوچەی لەگەڵی دەچێ و بەڕێی دەکا. کاکە جەمیل کە دێتەوە ماڵێ دایکم دەڵێ کاک عەبدوڵا هاتبوو بە سەردان. کاک جەمیل دەڵێ پێم سەیرە قەدەرێکە زوو زوو دێ بۆ سەردان. دایکم دەڵێ وەڵایی هەتا بڵێی کوڕی چاکە زۆر بە ئیحتڕامە خوڵا هەڵناگرێ زۆر عاقڵ و تێگەیشتووە. ئەمنیش بۆ خۆم پێم سەیرە هەروا فکری لێ دەکەمەوە سەرم لێی دەرناچێ. پاش چەند شەو و ڕۆژی زۆر چاڵ بە بێ دێدەی، ئەوڕۆ لە مەدرەسەی کە دێمەوە هاتۆتەوە. سیپێکی هەرمێ بە دیاری هێناوە و دەڵێ، هیچۆ هەرمێی سەردەشتی نێ، بخۆن باپیرم. بابم دەڵێ، گوڵێ، ئەوەی دەیناسم و نایناسم ڕووم لێ ناوە. بەڵکی کارەکەی زووتر جێ بە جێ بێ و هیوام ئەوەیە نەگاتە بەهارێ ئیشاڵڵا بگەڕێتەوە. دێدە دەڵێ، ئەیەڕۆ بەهاری کەنجێ؟ خۆ ئەمن هەزار پینەم کەن ناگەمە بەهارێ، هەر دڵم دەتۆقێ. ئەوەندەیە دوورە کەسی خۆشی لە کن نێ، سەرێشێکە، نەخۆشێکە، کێ ئاگای لێ دەبێ؟ ئەوڕۆ جومعەیە، مەدرەسە نێ، نان و چای بەیانیمان خواردۆ، دایکم خەریکی گۆشت چاککردنێیە، لە دەرکەی دەدەن. ئەمن پێم وایە خاڵە بابەدینە، ئەمما کاک عەبدوڵڵایە، هەموو پێمان سەیرە، دێتە ژوورێ، لەبەر پەنجەرەکەی دادەنیشێ، هەروا سڵاو چاکوخۆشی و باسی خەبەران دەکەن. دوایە بە دایکم دەڵێ. براژن جان دیارە ئەتۆ گەورەی حەموو لایەکی ئەمن نەزەری تۆم زۆر زۆر بۆ موهیمە کاک عەلیش هەروا بۆ من عەزیز و موحتەڕەمە هاتووم پرس و ڕایەکت پێ بکەم جا دیارە هیچ کەس ئەو مەسەلەی لە من نەبیستۆ تکاشت لێ دەکەم هەر بە کەس مەڵێ فیعلەن دایکم دەڵێ، جا بابەکەم ئەتۆ بۆ من هەر وەکوو کوڕەکانی، جێگای ئیفتخاری. چۆن ساڵهای ساڵە باڵت بەسەر ئەو سەغیرانە کێشاوە گەرچی زڕبرا و زڕخوشکتن، فەرقت پێ نەکردوون. سەیزادە هاجەریش، ئەویش ڕووی سپی بێ دەگەڵیان زەحمەتی زۆری کێشاوە. کوا ئەو زەمانەیە ڕۆڵە جان کەس ئاوا چاوەدێری زڕی دەکا جا بە چاوان با هەر لە نێو خۆماندا بێ فەرموو. کاک عەبدوڵڵا دەڵێ زۆر مەمنوونم براژن جان ئەمن ئەوەی کردوومە بە وەزیفەی خۆمم زانیوە هیچ منەتی نێ بۆ خۆت دەزانی لەگەڵ دایکیان هەمیشە ناخۆشی و نالێکیمان هەبۆ بەڵام ئەمن قەت فەرقم بەوەی نەکردووە کە دایکی ئەو سێ منداڵانە و دایکی من و هاجەری یەک نەبوون. دایکم دەڵێ، جا بۆ نازانم، بۆیە دەڵێم، ئەوە ئەتۆ و ئەوەی زڕ دایکت. بە خودای ئەمن و دێدە جارێکی هاتین نانتان دەکرد. دیارە خەریک بوو نانی هەڵدەچنی لە متبەقەکەی. ئەمەش هەروا لە حەسارێ تاوێکی دانیشتین. بەردی ڕەشی لێ هەڵدەگەڕاندیەوە. هەزار تووک و دوعای بە عەجەمی دەکرد. دەیکوت حەموو شتێک خەتای تۆیە. قەت لە بیرم ناچێ چۆن دەیکوت. کوتم ئەرێ دێدە جان ئەو خانمە دەڵە چی؟ دێدەش کوتی ئەوە تیک و دوعای لە سێد عەبدوڵڵای دەکا. کاک عەبدوڵڵا دەڵێ جا نەزەری هەرچی بێ براژن جان دیارە بە من ناگۆڕدرێ کەیفی خۆیەتی بەڵام کارێکی خێرم بەدەستەوە هاتووم بزانم نەزەرت چیە دایکم دەڵێ ئیشاڵا هەر خێر دەبێ بابەکەم فەرموو کاک عەبدوڵا دەنگی زۆر سەبرە بەڵام سەبرتریشی دەکا و بە سرتە دەڵێ جەنابت پێتان چۆنە دەمهەوێ داوای هەتاوی بکەم دوایش بە بزەیەک لەسەر لێوی چاو لە دایکم و زاری دایکم دەبڕێ. دایکم بە خۆشیەوە دەڵێ، بابەکەم، هەتاوی خۆمان؟ کاک عەبدوڵا بە پێکەنینەوە دەڵێ، بەڵێ. دایکم دەڵێ، بابەکەم ئەو دنیایە زۆر گۆڕاوە، وەکوو جاران نەماوە. ئەلان شکور چاکە کچ و کوڕ یەکتر پەسەند دەکەن، جا دوایە بە دایک و بابیان ڕادەگەیەنن. ئێستاش بە من بێ هەموو قسە و باسی خۆ لەگەڵ کچەی ببڕەوە. هەتاو ڕازی بێ هەر مەبارەکی پێ دەوێ. دوایە دایکم دەست دەکا بە گریانی و دەڵێ، بە ناشکوری ناڵەم ئەو منداڵانەی سێزادە مەعسوومەی زۆر زوو لێیان قەوما. زۆر زوو بێ ناز بوون. دوایەش دەڵێ، ئەتۆ ئاوە چاک و شکور عاقڵ و لیسانس و ئی خۆمانی و داوای هەتاوی دەکەی. ئەویش خودا خۆشبەختی کا ئیشاڵا. لە جوانی جوانە، لە ئاقڵی ئاقڵە، لە کاری وردە هەتا بڵێی دەست نەخشینە و زۆریش سەنگین و گرانە. کاک عەبدوڵا دیارە زۆر کەیفی بەو حەمۆ تاریفانەی دایکم لە باجە هەتاوی دەکا سازە. بە بزەیەکی دیکە دەڵێ، ئەمنیش لە حەموو مەحاسنەکانی هەتاوی ئاگادارم. دیارە هەر وەکوو بۆ خۆت فەرمووت کاری وا بە بێ ڕەزایەتی کچەکەی هەر نابێ. بۆیەش لە پێش ئەوەیدا بێمە خزمەت تۆ پرسم بە خۆی کردۆ. نەزەری موسبەتە. ئەمە هەردووکمان پێمان خۆشە نەزەری جەنابت و کاک عەلیش بزانین. باب و براشی لەسەر دڵی وین، لەگەڵ دێدەش بۆخۆی قسان دەکا. دایکم دەڵێ، کە وابێ بابەکەم هەر مەبارەکبادی دەوێ، خات گوڵێش دیارە لەسەر دڵی کچەکەیە. باخوڵای ڕۆڵە جان، ئەوەی خات گوڵێ لەگەڵ ئەو منداڵانەی کردۆ بە کەس ناکرێ. کاک عەبدوڵا دەڵێ، بەڵێ، ئەرێ وەڵا هەر وایە، جا براژن جان کە وابێ ئەمن لەگەڵ کاکیشم مەشوەرەتێکی دەکەم، ئیشاڵا نەزەری هەر وەکوو تۆ بێ. دایکم دەڵێ، دە چاکە بە قوربان. دەڵێی هەر بۆ نەهارێ لێرە بە. کاک عەبدوڵا بۆ نەهارێ لە ماڵەمە دەمێنێتەوە و لەگەڵ بابم قسان دەکا. دەبێ باجە هەتاو بە دێدەی کوتبێ، بۆیە ئەوڕۆ لەسەر نانی دێدە و بابم باسی ئەو قسەیەی دەکەن. بابم دەڵێ، گوڵێ، ئەتۆ بۆخۆت دەزانی ئەمن ئارەزووم ئەوە بوو هەتاو بۆ مەسعوودی ببێ. ئەو ژنەی کە هێنای ئەمن هەر قسەشم لێ نەکرد. لە ماڵێشدا نەمام. بۆ مارە کردنەکەشی نەچووم. ئەمنیش پێم وایە هەتاو نموونەیە، پیاو دەبێ ئینسافی هەبێ. سێد عەبدوڵڵا هەم کەسی خۆمانە و هەم زۆر کوڕێکی چاکە. حیسانێکی نەجیب و نۆشکەر و خوێندەواریشە. دێدەش دەڵێ، خۆ ئەمن ناڵم کوڕی چاک نێ، چاک بێ خەراپ بێ هەر کەسی خۆمانە. ئەمن ئەوەم زۆر پێ ناخۆشە دوو خوشک و دوو برای لە ماڵێدایە. دیارە سەیزادە هاجەر حەق خوشکێتی. سێیانەکەی دی بەرەی ژنە عەجەمین. جا بۆ هەتاو لە ماڵێکی پڕ لە زڕ هەستێ بێتە دەرێ بچێتە نێو ماڵێکی پڕ لە سۆرە و تۆرەی. چۆن خێر و خۆشیێک لە خۆی دەبینێ. دوایە دەست دەکاتەوە بە گریانێ. بابم دەڵێ، گوڵێ، ئەتۆ بۆخۆت چەند جارت پێ کوتووم. هەتاو لە ماڵە بابی، برا و براژن و زڕدایک و هەموو سوندی بە سەری دەخۆن. چەند جاریش ئەتۆ و دایکی مەسعودیش بە منتان کوتوە ستارا خانم لەگەڵ منداڵی خۆی فەرقی پێ ناکا. بۆ فکر لەوەی ناکەیەوە یەکێکی وا ماڵە پیاوی ئاوەدان دەکاتەوە. بەڵکو لە سایە سەری وێوە ئەو منداڵانەش داو و دامەزراو بن. دێدە هەناسەیەکی سارد هەڵدەکێشێ. فرمێسکەکانی بە قونیشی دەسماڵەکەی دەسڕێتەوە. کاک جەمیل وە ژوور دەکەوێ. ناڕەحەت دەبێ لەوەی دێدەی دەبینێ چاوەکانی سوور هەڵگەڕاون و دەگری. دەپرسێ، ئەوە چ باسە؟ دێدە بۆ دەگری؟ دایکم بە سەبرا سەبرا هەموو شتێکی بە کاک جەمیلی دەڵێ. کاک جەمیل زۆر بە خۆشیەوە دەڵێ، بەه بە، زۆر ئالە، سێد عەبدوڵا زۆر زۆر کوڕی چاکە. ئەگە هەتاو بۆ خۆی ڕازی بێ بە نەزەری من زۆر مەبارەکە، هەر فکری لێ مەکەنەوە. دێدە دەڵێ، هەتاو بۆ خۆی پێی چاکە. کاک جەمیل پێدەکەنێ و دەڵێ، جا زۆر چاکە، مەبارەکە دێدە، ئەمن لە جاتی تۆ بم قەت خۆم پەرۆش ناکەم. هەموو کەس پێی خۆشە مەدرەسە خەڵاسی بێ و هاوین بێ ئەمن نەبێ. جەعفەر زۆر کتێبی دەخێنێتەوە. ئەمن و فازلیش لە کتێبی شێعر و سروودی منداڵان ڕا کە زۆرمان پێ خۆشن، دەچینە زگ خوێندنەوەی کەیهانی بەچەها و ئیتلاعاتی کوودەکان. فازل هەموو جارێ دەچێ بۆ دووکانی ئاغای حەبیبی، ڕادەوەستێ هەتا مەجەلەکان دێن. جاری وایە بە ناڕەحەتی دێتەوە. دەڵێ تۆخێکی چۆ ئەوەندە ڕاوەستاوە، هەر نەگەیشتنە جێ. دەبێ دیسان پێش نیوەڕۆیە بچێ سەر بداتەوە. مەجەلەکانیش کە دێن جەدوەلەکانی حەل دەکا. شیعر و حەقایەتەکانیشی زۆر بە ئیشتیا دەخوێنێتەوە. ئەوڕۆ دایکم لەسەر نان و چای بەیانی بە کوڕەکان دەڵێ، ئەو مەلعونە بە خۆشی خۆی بێ هەر دێتە نێو ژنەکان دادەنیشێ گوێ لە قسان بەردەداتەوە. ئەمنیش پێم ناخۆشە. نامهەوێ وەکوو من بێ. دەمهەوێ وەکوونگۆ دەرسێ بخوێنێ. بۆ خۆی ببێتە حیسان. قەت موحتاجی دەستی پیاوی نەبێ. بە زۆریش بێ ئەنگۆ لەگەڵ خۆتان لە سەرێی دانێن دەرسی پێ بخوێنن. کوڕەکانی چاو لە من دەکەن و دەڵێن، چاکە دایە، حەولی خۆمان دەدەین. کاک ئەمیر و جەعفەر دەرسی کوردیم پێ دەڵێن. هێندەی پێ ناچێ کار و پیشەی من دەبێتە لەبەرکردنی شیعری کوردی و لە نێو حەمووشیاندا شیعری مامۆستا پیرەمێردم لە حەمووان پێ خۆشترە. هەر دێم و دەچم و دەیانڵێم و لەبەریان دەکەم. شایی باجە هەتاویە ئەمە حەموو دەچینە ماڵە زاوای ئەمن لەگەڵ دێدەم هەر جێیەکی دەچێ بە دووی دەکەوم باجە هەتاو زۆر جوانە لەسەر سەندەڵەیەکی دانیشتۆ تاراکەشی هەر پێوەیە وەختی نان خواردنێش بە زۆری دێدەی تۆزێک دۆکڵیو دەخوا. دێدە لە پەناڕا هەر بۆ من پڵاو و خۆرشت و دۆکڵیوی تێدەکا و دەڵێ، بخۆ باپیرم، بخۆ. باجە هەتاویش چاومان لێدەکا و پێدەکەنێ. هەموو کەس خەریکی نان خواردنێیە. دوای نانی، دێدە بە بووکی دەڵێ، ئەها، کۆیشتیر تەواو نانەکە لە زگی ئاوا نابێ، دەست دەکا بە وێژینگدانێ. ئەمەش دەڕۆینەوە ماڵێ، چاکە؟ نێوچاوانی باجە هەتاوی ماچ دەکا و پێش وەی فرمێسکەکانی بێتە خوارێ لە دەرکەی دەچینە دەرێ. خانۆکەی تەنیشتمان ماڵە ئەردەڵانی کرێگرتەی تێدانێ. هەر بۆیە دایکم بە بابم دەڵێ، نان و چێشتی شایەی کاک حەسەنی لە ماڵە خۆمان لە حەسار و متبەخەکەی ساز دەکەن با میوانەکانیش بچنە خانوو چۆلەکەی بۆ دانیشتن و نان خواردن و هەڵپەڕین و ئەوەی نێوی ئەو ماڵانەی دەیانهەوێ بانگیان کەن لە دوو سێ وەرەق کاغەز نووسراوە. مامم بە باجە زارای دەڵێ، زارا، ئەتۆ لە حەموو کەس چاتر ئەو شارەی دەناسی. بەشێک لە کارتەکان دیارە مەزهەر و جەمیل دەیگەیەنن. ئەوی دیش حەمووی بۆ تۆ. باجە زارا دەڵێ، جا بە چاوان ئاغا سێد حەمەدەمین. هەر ئەوەندە بزانم چێهە چێهەیە بردن و گەیاندنیان بە سەر چاوم. مامم بانگم دەکا. ژاپۆنی وەرە بزانم. دەچمە ژوورێ. مامم پێم دەڵێ، بزانم دەزانی ئەو نێوانە بخێنێوە؟ پاکەتێکم دەداتە دەستی و دەڵێم، مولوک خانم. دەڵە بارەقەڵا، ئەتۆ لەگەڵ زارای بچۆ نێوەکانی بۆ بخێنەوە، ئەو بۆخۆی دەزانێ کێ لە کوێیە. دەڵێم بەڵێ، دوایەش دەڕۆم وە دوای باجە زارای دەکەوم. باجە زارا دەڵێ، ئەیەڕۆ، جا چم پێ دەڵێی؟ خۆ ئاغا سێد حەمەدەمین ماشەڵا بەو حەموو کوڕ و کچ و ژنی جوان و کەژاڵ خانم کە دەڵێی زێڕە، ئێستاش ئەو ژنەی هەر لەبیر نەچۆتەوە. دەڵێم، بۆ چ بۆ؟ دەڵێ، بیستمە ئاشقی ئەو مولوک خانمەی دەبێ، بەڵام بابت و مامت ناهێڵن بیهێنێ. گۆیا مامت خۆی لە عەرز و ئاسمانان دەدا، بەڵام ناهێڵن کە ناهێڵن. ئەوەش ئەوە خۆ هەر دڵی لە لایەتی. خاک سار نەخۆم. باجە خەجیج لەگەڵ کوڕەکان باسی بەزمێ دەکا. دەڵێ، مەلا حوسێنی عەبدوڵڵازادە دەبێ بێ بۆ هەڵپەڕینێ. کاک محەمەدی ماملێش دیارە جێگای خۆی هەیە، شایی شایی نیە بەبێ ماملێی. بێجگە لەوەش دەستە برای حەسەنیشە، بۆ خۆی و بە خانەوادەی دەبێ بانگێشتن کرێن. هەتا ئێستا هەر گۆرانی شەماڵ سایب و تاهیر تۆفیقم زۆر پێ خۆش بوو. هەرچی زۆرتر گوێ دەدەمە ماملێی زۆرتر پێم خۆش دەبێ. لە ئاخری شایەی کاکە حەسەنی وام لێدێ دەنگی کەسم بەقەد دەنگی ماملێی پێ خۆش نابێ. گەرچی لە گاوانی نەبێ کەس دەستم ناگرێ، بەڵام بڕێک خۆم فێری هەڵپەڕینێش دەکەم. دایکم شەوانە نەبێ ئەمن نابینێ. یا لە حەساری ئەردەڵانیم یا لەگەڵ باجەزبێد و کاکم دەچمە دەرێ. باجەزبێد بە دایکم دەڵێ، توخودا سەیزادە خانم، نەفیسە خانمی وەکوو خۆت لێ مەکە، لێی گەڕێ بڕواتە دەرێ، بچێتە شایی و مێهمانی و شتی. ئەتۆ قەت بۆخۆت بۆ هیچ چۆ ناچی. دایکیشم لە جوابیدا دەڵێ، پێم خۆش نیە وەک کچ و ژنی سابڵاغێ دەنگی دەفەی کە 20 دین و ئیمانی لە کن نەمێنێ. هەر لە فکری زێڕ و لیباسی دابێ. دەمهەوێ وەک کوڕەکان بێ. باجەزبێت دەڵێ، خۆ ئەگەر لەگەڵ ئەمە و ماڵە باجیم بێتە باغ و سەیران و ئەوەی بۆ خەراپە؟ یا ئەگەر شاییان بچێ؟ ئەتۆ دیارە بۆ خۆت تەشریفت ناچێتە هیچۆ، ئەو منداڵە بۆ لە عەلان ڕا لە ژوورێ دابێ؟ دایکم دەڵێ، کوا لە ژوورێ دایە، ئەوە نیە خۆ ئەوەندەی ئەنگۆ لێرەن ئەمن هەر چاوم پێی ناکەوێ، وەک توڵە قەندی هەر بە دووتانەوە. دوایەش کە ئەنگۆ دەڕۆنەوە تارانێ هەر وەک خۆی لێ نایەتەوە، زۆر غەمێ دەخوا و دەگری. زستانێکی زۆر پیسە، بەفرێکی یەکجار زۆر باریوە. دیسان لە کوچە و کۆڵانان بەفر وەکوو شاخی هەڵدراوەتەوە. بۆ مەدرەسەی دایکم وامان دادەپێچێ بە زەحمەت بە ڕێیەدا دەڕۆین. ئەمن گەرووم دێشێ. دوو ڕۆژە لە ماڵێ لە تەنیشت کوورەی درێژ بووم. ئەوڕۆ باجەزارە بە پەلە پەل دێتە ماڵەمە. هەر دەگری. دایکم دەڵێ، ئەیەڕۆ زارا جان، ئەوە چ بۆ بەقوربان؟ باجەزارە خۆی بۆ ڕاناگیرێ. خەراپتر وە گریان دەکەوێ و دەڵێ، هەی نەمێنم ڕۆڵە جان، هاوار بە ماڵم بۆ دڵی ئەو دایکە بەدبەختەی ئەو خەبەرەی بۆ چوو. دەبێ قوڕی چۆ بە سەری خۆیدا بکا. برینی وا چۆن دەرمان دەکرێ؟ دیسان دەڵێ، کچێ دڵم تۆقی کچی سەیدی، جەرگ و هەناوم لەوێدا نەماوە دڵم تۆقی کچی سەیدی. دایکم دەڵێ، ڕۆڵە گیان، چ بۆ، دایکەکەم؟ باجە زارا دەڵێ، یاخوڵا کۆر بم، دوور لەو ماڵەی، هەرسێ کوڕەکانی ماڵە شافعیان کوورە تۆقیوە، یاخوڵا ئەمرم نەمێنێ دەڵێن هیچیان نەماون. دایکم دەڵێی تاساوە، دەڵێ، جا ڕۆڵە گیان کوورە چۆن دەتۆقێ؟ کێهە ماڵە شافعی؟ باجە زارا دەڵێ، کچێ بێ بەڵا بی، کوورەی کوورەخانەی، دەڵێن لەو سەرما و قەباحەتەیدا کووژابۆوە، هەڵنەدەبۆوە. کوڕەکانی میرزا وەهابی هەر سێکیان، میرزا یۆسف و کاک سولەیمان و کاک داوود، لێرەدا دەست دەکەنەوە بە گریانێ. دەڵێ کچی سەیدی، دڵم تۆقی، ئەی هاوار لەو ڕۆژە ڕەشەی. لەو قسانە دان بابم لە بازاڕ ڕا دێتەوە. دایکم و باجەزارای دەبینێ دەگرین. دەڵێ، پەککوو! هەر سێکیان یەک لە یەکێ چاکتر و ئینسانتر بوون. کاک سولەیمان دەبیری کوڕەکان بوو. دیارە لەگەڵ کاری خوڵای هیچ ناکرێ، بەڵام شارەکە شێواوە. دووکان و بازاڕ ئەوەی بووش داخرا. هاتوومەوە خۆم داپێچم بۆ سەرقەبران. دایکم کڵاو و شاڵ گەردەن و گۆرەوی مەرەز و زەنگاڵ و دەستەوانە و کەوش و کاڵۆش و ژێر کراس و باڵتۆی بۆ بابم حازر کردۆ، بابم دەبەری دەکا و دەچێتە سەر قەبران. ئەمن کاک داود و کاک یۆسفم هەمیشە دەدیت دەهات و چۆ دابوون و بە بەر دەرکی ماڵەمەدا دەهاتن و دەڕۆیشتن. کاک سولەیمانیشم لەگەڵ ڕەفیقەکانی لە خەیابانێ دوو سێ جار دیتبوو. وەختی نەهارێ کوڕەکان لە مەدرەسەی دێنەوە. کەس ئیشتیای نان خواردنی نێ. کاک مادە کە هەموو کوڕەکان لەبەر زۆر خواردنی بانگی دەکەن زگ، هیچ وەک ڕۆژی دی پەلامار بۆ نان و چێشتی نابا. شاگردە کوڕەکانی دەبیرستانەکانی سابڵاغێ هەموو بە نیشانەی تازەییداری قۆڵ بەندی ڕەشیان لە قۆڵ کردۆ. دێدە دێتەوە ماڵەمە. دەڵێ، ڕۆژی حەمامی ژنان یەکێک لە کوڕەکان بەیانی زوو دەهات حەمامی دادەنا. کە بەیانی چووم دیسان دەست دەکا بە گریانێ و دەڵێ، کە بەیانی چووم حەمام دانەندرابوو، مەحتەل مام. بۆ دەبێ حەمامیان دانەنابێ؟ چووم بۆ لای مزگەوتی بازاڕی. حاجی حەمەڕەش لە دەرکەی مزگەوتی دەهاتە دەرێ. کوتی، هەتا پیرێک دەمرێ سەت جەوان دەچنە ژێر خاک. پەکوو خات گوڵێ، پەکوو لەو مقەدەرەی. ئەمنیش هەر وا کوتم، مقەدەری چی حاجیاغا؟ کوتی، چۆن خوشکی خۆم، نەتزانیوە، کوورەخانە تۆقیوە. ئەمنیش هەروا مەحتەل مابووم، کوتی، دایکەکەم، دەڵەن دوێینە شەوێ میرزا یۆسف و هەردووک براکانی دەچن کوورەی هەڵدەکەنەوە. لێیان دەتۆقێ. هەرسێکیان بە جارێکی دەچن. ئەمنیش بەدووی ئەو خەبەرەی کەوتم هەتا ئێستا، بەداخەوە ڕاستە. بەدوای وەیدا دایکم دەڵێ، با منداڵەکان نان و چا بدەین و بەڕێیان کەین بۆ مەدرەسەی، بۆ خۆشمان بچینە سەرەخۆشی. منداڵەکان چوونەوە مەدرەسەی. بابم لە سەر قەبران دێتەوە لە سەرمان و لە غەمان سوور و شین هەڵگەڕاوە. دوایە دایکم و دێدە و بابم لە یەک خڕ دەبنەوە. بابم بە سرتە قسان دەکا. دێدە و دایکیشم هەر دەڵێن ئەی هاوار. ئەمن گوێی خۆم قوت کردۆتەوە هەتا گوێم لێ بێ. ئەوانیش لەبەر من بە سەبرا قسان دەکەن. بەڵام کەم تا کورتێکم هەر گوێ لێ دەبێ. بابم دەڵێ کورەکە کە دەتۆقێ هەر سێکیان لەوێ دەبن. یەکیان دەرناچێ. ئەوڕۆ کوڕەکان لە مەدرەسەکەیان ڕا دەبەن بۆ سەر قەبران. دایکم و دێدە و ئامۆژنەکانم و باجە مرێم پاش نیوەڕۆیە دەچنە سەر قەبران. باجە خەجیجیش شەو و ڕۆژ هەر لە ماڵە کاک یۆسفیە. ئەوڕۆ سێ ڕۆژە ئەو کارەساتە قەوماوە. دایکم لەسەرەخۆیە هەتا شتێک یا کەسێک ڕقی هەڵدەستێنێ. جا ئەو دەمی دەیکاتە جێژی ئەسکەندەری. ئەو ڕۆژ هاوار هاوار و زیقە زیق و گرمە گرمی دەڕواتە عەرشی ئاسمانێ. لەگەڵ سێت شەفیعی کورەی خاڵە مەلای قسان دەکا. دەڵێ، کوڕە بابم، ئەتۆ خۆ نازانی، ئەمن بۆ خۆم ڤە بیرم دێ، بە ڕەحمەتی خودای شاد بێ، سەیزادە مەعسووم شیری کەم بوو و کچەکە تێر نەدەبوو، ئەمنیش مەزهەرم لەبەر مەمکان بوو. خات گوڵێ دەیهێنا لە کۆشی منی دەنا هەتا شیری بدەمێ. جەنابی شێخی دەفەرمێ، ئەگە بە مەعلوومی لە بیرت بێ هەتا حەوت جارانت شیر دابێ بە کچەکەی، ئەو کوڕە و ئەو کچە بە شەرعی ئیسلامی لێک حەرام دەبن و وەکوو وەیە خوشک و برا بن. سێت شەفیع دەڵێ، جا پوورێ گیان، کاک مەزهەر ئەوەی دەزانێ؟ دایکم دەڵێ، ئەدی چۆن بابەکەم، ئەرێ وەڵڵا دەزانێ. ئەوەش وەکو مەسعودی دەڵێ یا مەرگ یا موسەدیق. ئەو منداڵانەی من ئەوە ئاوا کەر و بەدبەختن. دەنا ئەوەتا چەندەمان ئەمن و باوی بۆ کچی مامی پێ کوتوە و پێمان خۆشە. سێت شەفیع دەڵێ، پورێ جان، ئەوڕۆ دەچمە خزمەت بابم لێی دەپرسم بزانم ئەو چ دەفەرمێ. دایکم دەڵێ، بابەکەم، بۆ خۆم پرسی کاکە بابە شێخ و کاکە محیدینیشم کردۆ، بە ناشکوری ناڵێم ئەوە کاکم بە ناساغیش کتێبی بۆ چاو لێ کردووم، دەفەرمێ، ئەگە مەرگی تێدا بەستە بێ ئەوە دروستە، دەنا ئەوەی شیری پێکەوە خواردبێ چ ئامۆزا بن چ پورزا و خاڵۆزا بن فەرقی نێ، لێک حەرامن. پرسم بە مامۆستا مەلا حوسێنی کردو و بە مەلا کەریمی شاری کەندی و جەنابی شێخی. هەموو دەفەرموون ئەگە حەوت جاران شیری بدەی بە منداڵێکی وەک ئەولادی خۆتە. مامۆستا مەلا حوسێن دەفەرمێ ئەگەر دە جاران بە مەعلوومی وەبیرت بێ و شکت تێدا نەبێ. ئەمنیش زۆر چاک لە بیرمە. پوورە مەنی جیان بە ڕەحمەت بێ. مابوو، هەتا ئەمنی دەدیت شیرم دەدا بە کچەکەی، خێرا خێرا دەیکوت، لێکیشیان حەرام کە، لێکیشیان حەرام کە. دێدەش دەیکوت، هەی هوو، هەی هوو، بیدەیە دایکم، بیدەیە. ئەوە با نەمرێ لە برسان جا با لە یەکتری حەرام بن. ئێستاش وا ناڵە. دەڵە ڕیشە جان، بە قوربانی ئەو قەد و باڵا جوانەت بم، غەمێ مەخۆ، پێنج تمەنی بدەی بە مەلایەکی خوشک و برات بۆ لێک مارە دەکا. سێت شەفیع دەڵە، وا دیارە ڕێیەکی دیکەمان لەبەر نێ، دەبێ دەست هەڵگرن. دایکم دەڵە، بابەکەم، هەموو ئەو شێڕ و ڕێویەم بۆ کوڕەکەی هێناوەتەوە. دەڵە مەرگی تێدا بەستەیە. جا ئەوە جەمیل جان دەڵە بچمە خزمەت مامۆستا مەلا شێخ عیزەدین. دەڵە ئەو وەکو ئەو شێخ و مەلایانەی دی نێ. بەڕاستی سەوادی هەیە و کۆنەپەرست نێ. دەشڵە بابم و جەنابی شێخ و ئەوانە زۆر لەگەڵی موافق نین بۆ وەی کۆنەپەرستی ناکا و حیسانێکی عالم و باسەواد و پێشکەوتوویە. دایکم و سێد شەفی لەو قسانە دان کاک جەمیل لە دەرێ ڕا دێتەوە و لەگەڵیان دەست دەکا بە باسی مامۆستا مەلا شێخ عیزەدین و مەلا و شێخ و ئەوەی. کۆتایی ئەڵقەی 27ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 28. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ئەمن کلاسی شەشومی ئیبتداییم، ئیمتحانی ئاخری ساڵێ دەڵەن زۆر گرانە، شەو و ڕۆژ خەریکین، مەعەلیمەکەمان خانمی ئیسلام پەنایە، ژنی ئاغای ئەژدەریە، ئەویش خزمی دایکمە، زۆر جاران بێجگە لە ڕۆژی مەدرەسەی ڕۆژی جومعان دەچینە سەر کلاسێ هەتا زۆرتر مەسەلە و شتی حەل کەین. حیسابی زۆرترین منداڵەکان زۆر چاک نێ. ئاغای ئەژدەری و خانمی ئیسلامپەنا یەکجار زۆر لە کلاسی مە خۆیان ماندوو دەکەن. ئایدا خوشکی خانمی ئیسلامپەنایە. زۆر حەول دەدا شاگرد ئەوەڵ بێتەوە. بەڵام نمرەکانی قەت ناگاتە نمرەکانی جوانێی. ئەو هەمیشە شاگرد ئەوەڵە. ئەمن بە دایک و بابم کوتۆ ئەوڕۆ قەرار وایە بۆ نەهارێ بچمە ماڵە مەعەلیمەکەم. لەگەڵ ئایداش دوای نەهارێ بۆ خۆمان بڕێک خەریکی ڕیازی دەبین. حیسابی ئایدای زۆر لە من باشترە. ئەمن قەت ناگەمە ئەو و جوانێی. ئەوانیش لە نووسیندا قەت ناگەنەوە من. ئایدا خەڵکی تەورێزەیە. بۆ ماوەی ساڵێکی هاتۆتە ماڵە خوشکی هەتا بە نمرەی چاک لە کلاسی شەشوم دەرچێ. بۆ دەبیرستانێ دەڵێ دەچێتە تەورێزێ. ئاغای ئەژدەریش ئەو دەمی کە لە تەورێزێ دەچێتە دانیشگایە لەگەڵ خانم ئیسلامپەنای ئاشنا دەبێ و شایێ دەکەن. ئێستا منداڵیان نیە. ئەمن و ئایدا لە سفرە دانانێدا یاریدەیان دەدەین. ئایدا دەچێ لە ئاشپەزخانەکەی پیوازی چا دەکا. خانمی ئیسلامپەنا سەماوەرەکەی هەڵدەکا. دەڵێ شۆرباوێکی تەورێزی دەرەجە یەکیشی لێ ناوە. هەر دەبێ گەرمی کاتەوە. کار و باریشمان بۆتە باسی دەرس و مەدرەسە و ئیمتحانی نەهایی. لە قسان هەموو سوعالەکان لە ڕەزایەی ڕادێ و هەموو ئوستانی ئازەربایجانی غەربی لە یەک ڕۆژدا ئیمتحانیان هەیە. بازڕەسیش دەنێرن بۆ چاککردنی ڤەرەقە و شتی. خەریکی خواردنی نانی نیوەڕۆیە دەبین. زۆر شۆرباوەکەیان خۆشە. بەڵام ئەوەی پێم خۆش نێ تێکوشینی سەنگەکی لە شۆرباویدایە. لیسقی دەکا. سەعات چواری ئێوارێ ئەمن خوداحافیزی دەکەمەوە دەڕۆمەوە ماڵێ. دایکم لێم دەپرسێ چۆن بوو؟ بە دایکم دەڵێم. باسی بۆمان دەکرد هەتا ئیمتحانی نەهایی ڕۆژی جومعان هەر دەچینەوە مەدرەسەی بۆ دەرسی زیادی. دایکم دەڵێ، دە چاکە، ئەتۆش ڤەختی خۆت بە بێهوودە سەرف مەکە. هەر وەکوو کوڕەکان چۆن تەرخان و مەعاف کراون بۆ دەرس خوێندنێ، ئەتۆش ئەوە پێت دەڵەم، ڕازی نیم هیچ بکەی. خۆت نەجات دە. هیچت پێ نامێنێ مەگە دەرس خوێندنەکە. ناوەڵا بۆ ئاو خواردنیش مەیە خوارێ. بە خەجیجی دا یا بە کەسەکی دا دەیدەم بۆت بێنن. پێم خۆش نێ ئەتۆش وەکوو من ئەسیر و بەدبەخت بی. بابت ئەمن نەبم زوو سەرت لە پرێسکەی دەبەستێ و لەوێت دادەنێ. کەوایە هەر دەرسەکەت بخێنە. دێدە فرسەتێکی چاکی بۆ هەڵکەوتۆ کە لەو ژوورە سارد و تەڕ و تاو تێ نەکردوویەی بجۆزێتەوە. خانوویەکی لە پوورەمەنیجی ڕا بە باجە هاجەری گەیشتۆ، لایەکی کرێگرتەی تێدا. لایەکەی دیش هەتا باجە هاجەر مێردی نەکردبوو بۆ خۆی تێیدا بوو. ئێستا کە دووسێ مانگە مێردی کردۆتەوە هەر بەتاڵە. دێدەش بە باجە هاجەری کوتۆ بەوی بە کرێ بدا. کاکە دارینیش لە کەرەجێ لە دانشگایە دەرسێ دەخێنێ هەر جاروبارە دێتەوە. بابم دوو خوشکی دەبێ. باجە هاجەر کچی پورە مەنیجیە. لە قسان دوای وەی نەنکم ئەمری خوڵای دەکا، پورە مەنیج داوای بەشە ماڵی خۆی دەکا کە هەر دەبێتە ئەو خانوویە. بابم زۆری ڕەق هەڵدەستێ و ئیدی قەت قەت قسەی لەگەڵ ناکا. دایکم دەگێڕێتەوە دەڵە ئەو نالێکییە ساڵهای ساڵ درێژەی پێ دەدرێ هەتا پورم نەخۆش دەکەوێ و لە جانەڵایەدا دەبێ. دەڵێ عەلیم بۆ بانگ کەن چاوم پێی بکەوێ. بابم ناچێ. هەرچی دێدە و دایکم و مامم پێی دەڵێن هەرچی بێ خوشکی خۆتە با لێی دیدار ئاخرەت نەبی. جوابیان ناداتەوە. دایکم دەڵێ پورت گوناحەکەشی هەر ئەوە بوو کە داوای بەشەماڵی لە براکانی کردبوو. لە جۆستنەوەی ماڵە دێدەیدا کچەکان، باجە گوڵزار و باجە هاجەر و باجە هەتاو دەچن بۆ کۆمەک کردنێ. بابیشم دووسێ پیاوی دەنێرێ هەتا ئەوەی قورسە وەک بەڕە و مەڕە و دەستەنوون و شتی وا ئەوان ڕایجۆزن. دیارە هەوەڵێ قسە لە داشقەی عەبەی بوو، بەڵام دێدە کوتی داشقە لەو کوچە بەرتەنگانەوە ناچێ. دوای وەی ماڵەکە دابین کرا دێدە دەڵە دۆڵمەیەکی خۆشتان بۆ لێ دەنێم و هەمووتان بانگێشتن دەکەم. خاڵە بابەدینیش زۆر نەخۆشە. دایکم بە پەلە پەل چۆ سەرێکی بدا. هەر کەس لە دایکم دەپرسێ خاڵم چێتی؟ دەڵێ، بە قوربان، لەو نەخۆشییە پیسەیەتی. دوعای بۆ بکەن. خاڵم هەر هاواری کەلەکەیەتی. دوکتور کوتویانە سەرەتانی ڕیخۆڵەیەتی و عیلاجی نایە. ڕۆژی وایە زۆر ئێشەکەی بێ تاقەتی دەکا و ڕۆژی واشە چاترە. کاکە محەمەد دەڵێ مۆرفینی لێ دەدەن، کاری ئێشەکەی لەوەیدا نیە پیاو پێدوانێ لەبەری ڕاوەستێ. خاڵم خوڵا ڕوحمی پێ بکا زۆر نەخۆشە. زۆر بەداخەوە خاڵە بابەدین بە نەخۆشی سەرەتانی ڕیخۆڵەی دوای ماوەیەکی زۆر تاڵی و ناڕەحەتی کێشان لە نێو جێیدا ئەوڕۆ ئەمری خوڵای کرد. ئەو بەیانییەی دایکم برایەکی بێ وێنەی لە دەست دا. ئیدی کێ وەکوو خاڵە بابەدینی بە حەموو ناڕەحەتی و غەمی دایکمەوە دەبێ؟ کێ حەموو ڕۆژێ دێ سەری لێدەدا و دەردی دڵی لەگەڵ دەکا؟ خاڵە بابەدین هەم باب و هەم برا بوو بۆ هەموو خوشک و براکانی. دایکم لە ماڵ نێ و سێ ڕۆژان لە ماڵە خاڵە بابەدینی بۆ سەرەخۆشی دادەنیشێ. دیارە لە ماڵە خۆشمان خزم و کەس هەر پێیەوە دێن. دایکم دەڵێ، لەوەتا هاتۆتە ئەو شارەی دایکی نازەنین خانم ئەمری خودای کردو. پورە کولسومیشی لەسەر منداڵی جوانەمەرگ بوو. خاڵە سەمیش هەروا زۆر جەوان دەبێ. پێش وەی بێنە سابڵاغێ ئەمری خودای دەکا. ئەلانیش لە حەموان خۆشەویستر بۆ دایکم خاڵە بابەدین کۆچی دوایی کردۆ. دێدە لەسەر ماڵێیە هەتا دایکم دێتەوە. ئیمتحانی نەهایی زۆر سەخڵەت بوو. دوای ئەو حەمۆ زەحمەت و چوونەوەی مەدرەسەی بە ڕۆژی جومعە، ئەوڕۆ لە مەدرەسەی شەهناز نێوی منداڵەکانیان لە دیواری دەفتەری داوە. لە 32 کچ هەر پێنج کچ تەجدیدیان هێناوەتەوە. دایک و بابم زۆریان پێ خۆشە ئەمن بە نومرەی زۆر چاک دەرچووم و پاییزێ دەچمە دەبیرستانێ. بابم دەڵێ، هەوەڵێ دەچینە دەبیرستانی کچان بۆ نیەو نووسینێ. هەر لەوێش پێمان دەڵێن دەبێ چ بکڕین و چ نەکڕین. مودیری دەبیرستانی کچان ئاغای مەولاییە. لەگەڵ بابم ڕەفیقە. بۆ نێو نووسینی قەرار وایە ئەمنیش بچم. ئەمن شەو و ڕۆژ لە فکری دەبیرستانێ دام. زۆرم پێ خۆشە دەرچووم و لە دەست ئەو حەموو جێرە و کێشەی ئیمتحانی نەهایی نەجاتیم هاتوو. باجە خەزیز ئەو ڕۆژانە لەگەڵ شایی ماڵە شافعیان خەریکە و بە دایکم دەڵێ، چونکە حەموو بانگێشتن کراون و دایکم بۆ خۆی ناچێ ئەمن لەگەڵ باجە خەجیجی بنێرێ. بە دایکم دەڵێ، خوڵا هەڵناگرێ ئامۆژن جان، ئەتۆ بۆ خۆت پێت خۆش نێ بچی بۆ شاییان بۆ نەفیسەی لەگەڵ مە نانێری؟ لێی گەڕێ با بێتە ماڵە مە هەر لەگەڵ کچەکان دەبێ، بۆ خۆشم دەیانبەم و دەیانهێنمەوە. دایکم دەڵێ، چوزانم بابەکەم، دەڵەم با لێم فێری کوچە و کۆڵانان نەبێ، هەر چاوی لە دەرێ نەبێ، دەنگی دەفەی گوێ لێ بوو ئیمانی لێ زایە نەبێ. باجە خەجیس دەڵێ، ئامۆژنم کە. ئاخر جهێڵ وایە ئیدی دڵی بە شایی دەکرێتەوە ماڵتە. دایکم دەڵێ، لەبەر دڵی تۆ دە چاکە بابم، دە با دەگەڵتان بێ. نان و چام دانێ حازری دەکەم بۆت دەنێرم. کوڕەکان کارتی دەعوەتیان بۆ خوێندوومەوە، بۆ سەعات دووی دوای نیوەڕۆیەیە. باجە خەجیس دەڵێ، ئا ئا، ئیدی بۆ شیرن خوارنەیە ئامۆژن جان. ئێوارەیەکی درەنگ دێینەوە، نیگەران مەبە. ئەمنیش زۆرم پێ خۆشە. لە دوای شایی کاک حەسەنی نەچوومە شایی کەس. هەزار شاییان بانگێشتن کراوین. دایکم قەت ناچێ هەتا ئەمن پچم. هەر بۆیەش زۆر لیباسی کوردی جوانی شاییم نیە. دایکم قەت ناچێتە دووکانی پارچە فرۆشان. ئەگەر لیباسیش دەکڕێ، تیتۆڵێک نموونە یا لە ئامۆژنم یا لە خاڵۆژنە سۆئدای لە کەسێکی وەردەگرێ، دوایە باجەزارا نموونەکەی دەباتە بازاڕی پارچەکەمان بۆ دەکڕێ. کاریشی بە مۆد و شتی نەداوە. وێڕای کوڕەکان بە نێوی پارچە و شتی تازە کە دێ پێدەکەنێ و گەپی پێدەدا. دەڵێ ئەو نەزمە هەموو بەزازان دایان ناوە. نێوی پارچەی دەنێن هەتا ژن و منی پێ فریو دەن. ژنی ئەو سابڵاغەی هەر لە فکری زێڕ و لیباسی دایە. قەدیم ئەوەندە کۆتاڵ و شت نەبوو. حەریر و کرێشە و قمڕووت و مەخمەر و پەشمینە و ئەوانە هەبوون. ئێستاش ئەوە نایلۆنە، پڕلۆنە، ڕیشی مام جەلال و چاوی مەلا مستەفا و تۆڕ و تافتە و ئەو حەمۆ دۆدی بۆدیە پەیدا بۆ. جا چوزانم ڕۆڵە. ئەوڕۆ دوای نیوەڕۆیە دایکم لیباسی بۆ لە یەغدانە جوانەکەی دەرهێناوم و دایناوە. دایکم دوو یەغدانی هەیە. یەکیان لیباسی بەردەستانی تێدایە و لە خەڵوەتییە. ئەوەی دیکە گەورەترە و گوڵ و شتی لەسەر کێشراوەتەوە و لیباسی جگایان و بەرماڵ و پۆ پەشمینەی تازە و زێڕەکانی دایکمی تێدایە. ئەو یەغدانە هەمیشە قفڵ دراوە و هاچەرەکەشی بە خۆیەتی. کراسێکی زەڕی ئەستووری بۆ داناوم لەگەڵ پشتێندێکی کەسک و کەوای کەسک و دەسماڵی سپی پووڵەکدار. ئەمنیش دەڵێم بۆ ئەمن دەبێ هەمیشە ئەو پشتێندە کەسکە ناحەزەی لێ بەستم؟ دایکم دەڵێ ڕووت ڕەش بێ ئەتۆ هەر لیاقەتی ئەوەشت نیە عەولادی پێغەمبەری بی. ئەتۆش دایک و بابت سەیدن دەبێ ئیفتخاری پێ بکەی. دەبێ شاڵی لە پشتت بەستی. ئەمنیش دەڵێم ئەوە ناحەزە. خەڵک لەگەڵ لیباسەکانیان پشتێندی ئابی و زەرد و ڕەش و هەموو شتی زۆر جوان دەبەستن. ئەمن هەر کراسێکی لەبەر کەم هەر ئەو پشتێندەم پێ لێ دەبەستی. دوای شەڕ و کێشە دایکم دەچێتە سەر مووی سەرم. هەر ئەمن دەڵەم پرچم ناوێ هەر دەڵە سەرت داهێنە. لە پشتەوە بۆت دەکەمە پرچێک و بەری دەدەمەوە. ئەمنیش دەڵەم ئەمن نامهەوێ وەکوو کرمانجان بچم. ئەتۆ هەر دەتەوێ ئەمن ناحەز کەی. دایکم دەڵە عەجەب غەزەبێکم تووش بوو. دە بریا ئەتۆشم هەر کوڕ بایەی. کوڕەکان بە حەموان ئەوەندەی سەعاتێکی تۆ دەردەسەریان بۆ من نەبۆ. دەڵەم کوڕەکان قەت لیباسی کوردی لەبەر ناکەن، پشتێندی کەسکیش بە زۆری نابەستن، سەریشیان بە زۆری ناکەی بە پرچ، مەعلومە دەردەسەریان بۆ تۆ نیە، ئەتۆ هەر ئەمن مەجبور دەکەی، هەر دەڵێی ئەوەی بکە ئەوەی مەکە، وەکو ڕووسەری، کەس بۆ مەدرەسەی ڕووسەری بەسەردا نادا، ئەتۆ هەر بە من دەڵێی لەچکەکەت کوا؟ لەچکەکەت لەسەر کە. بەبێ لەچکە بچیە مەدرەسەی دەتکوژم. بۆ بە کوڕەکان ناڵێی لەچکەی لەسەر کەن، بۆ هەر بە من دەڵێی؟ دەڵێ، ئەو کچە تیوەی من شێتە. پیاو لەچکەی لەسەر ناکا. پیاو حیسابی جودایە، ئەتۆ ئافرەتی. ئافرەت لاقی خواردانەیە سەری باب و برای نەوی دەکا. خوڵا بە قوربانی کوڕەکانم کا. کوڕ وانێ. عەیبی پێوە دیار نێ. ئەمنیش دەڵێم کاری خەراپ هەر کەس بیکا دەبێ خەراپ بێ. خۆ نابێ ئەگە کچ کارێکی خەراپی کرد پێت خەراپ بێ ئەگە کوڕ کردی پێت خەراپ نەبێ. ئەتۆ فەرقێ دادەنێی. دایکم دەڵێ کچەکەم بەس سەری دایە جانت ئەوانە حەموو دەچنە جەحەندەمێ و دەسووتێن. جحێڵ لیباسی وا لەبەر ناکا. نامەحرەم بە دەستوورێ چاوت لێ بکا زۆر گوناحە، بێ شەرعییە. ئەوەی ئەو جۆرە خۆی دەڕازێنێتەوە دەچێتە مەجلیسان و شاییان و لە دەست نامەحرەمیدا هەڵدەپەڕێ یەکسەر دەچێتە جەحەندەمێ. ئەمنیش دەڵێم بەو قسانە بێ لەو شارەیدا هەر ئەتۆ و باجە مرێم و شێخ زادە خانم دەچنە بەحەشتێ. هەموو خەڵکی دی دەچنە جەحەندەمێ. دوایە ئەو لیباسانەی بۆی داناوم لەبەریان دەکەم و دەڕۆمە ماڵە باجە خەجیجی. باجە خەجیج کە دەمبینێ دەڵێ، نەفیسە جان وەرە بەقوربانت بم وەرە با بتبینم، چارشێوەکەت لێکەوە. دەچمە ژوورێ چارشێوەکەم لێدەکەمەوە. باجە خەجیج دەڵێ، ئەیەڕۆ ئەوە بۆ دەڵێی قسنی شێخ تەهای؟ کوبی دەڵێ، ئامۆژنم ڕازاندوویەتەوە، کردوویەتە داری چاکی، دوایەش هەمووان دەست دەکەن بە پێکەنینێ. باجە خەجیج دەڵێ، لیباسی دیکەت دەدەمێ، ئەوانە داکەنە، هاتینەوە لە بەریانکەوە پێش ئەوەی بڕۆیەوە ماڵێ. ئامۆژنم بێبەڵا بێ بۆ خۆی ئەهلی هیچ نێ، ئەتۆش هەر وەک خۆی لێدەکا. دوایش لیباسی جوانترم دەداتێ. بە خۆی و بە کوبیش دەسماڵەکەم بۆ شانە و شان دەکەن و دەرزیلەم بۆ لەسەر شانەکانم دەدەن هەتا دەسماڵەکەم خوار و خێز نەبێ. پشتێندی زۆر جوانی پەشمینەی ئابیش بۆ خۆی بۆم دەبەستێ و دەڵێ، پشتێندی نابێ لەسەر دڵت ببەستی. نابێ زۆر شل یا زۆر تووند بێ. دەرپێکەشت کەمە. دەرپێیەکی دیش لە پێکە با ئاوا نەپووچێیەوە. ئاوا جوان و شۆخی. ئەیەڕۆ ئەوە چ بوو؟ ئامۆژنم وەکوو بووکە بارانەی ناردووتی. هەموومان پێدەکەنین و لە دەرکەی کووچەی وەدەردەکەوین. ئەمن چ دایکم پێی خۆش بێ چ پێی ناخۆش بێ، چ بچمە بەحەشتێ چ بچمە جەحەندەمێ، زۆرم پێ خۆشە دیسان دەچمە شایە و گوێم لە دەنگی مام لێی دەبێ. کاک مەزهەر دانشگا کە خەڵاس دەکا دەبێتە سەرباز. لە شیرازەیە. دایکم لە دوورەوە بە بێ ئەوەی بۆ خۆی شیرازی دیتبێ هەمیشە پێی هەڵدەڵا. خوشا شیراز و وضع بی مثالش خداوندا نگه دار از زوالش. یانی چەندە شیراز خۆش و بێ وێنەیە. خودایە بۆ خۆت ئاگاداری بە. دوای وەی دایکم لەگەڵ مامۆستا مەلا شێخ عیزەدینی قسان دەکا، مامۆستا بە دایکم دەڵێ نیگەران نەبێ. بۆ خۆی بۆ مارە کردنێ دێ و هەر گوناهێکیشی بێ وە ئەستۆی خۆی دەگرێ. بۆ وەی لە کارەساتی وادا کە جەوان بە بێ عەقڵی و نەفامی خۆیەوە زۆر جار خۆی دەکوژێ، شەرع فەتوای دەدا کە سەت جاریشیان شیر خواردبێ قەیدی ناکا چون مەرگی تێدا بەستەیە. بۆ مارە کردنێ کاک مەسەر ناتوانێ هەتا بە ماوەی 24 سەعاتیش لە شیرازێ ڕا بێتەوە. بەڵام هەموو کوڕەکانی دیکە لێرەن و خەریکی مارە کردنێکی زۆر بە دەم و دەسکان. کاکە مەسعود و کاکە حەسەن دادەنیشن کارتی دەنووسن بۆ ئەو پیاوانەی کە بانگێشتن دەکرێن. ماڵە مامە حەمەدەمینی زۆر بەو شایەی قەڵس و ناڕەحەتن و هیچیان نایەن. باجە خەجیج دەڵێ، حەسەن و مەسعود ماملێشیان بانگێشتن کردووە. باجە هاجەر بە خۆشیەوە دەڵێ، جا چم پێ دەڵێی، بۆ مارە کردنێ؟ باجە خەجیج دەڵێ، ئەرێ وەڵا. مەسعود دەڵێ، چونکە مەزهەر بۆ خۆی لێرە نێ، مارە کردنێکی بۆ دەگرین قەت کەس نەیدیتبێ. باجە هاجەر هەروا بە پێکەنینەوە دەڵێ، تەقەش؟ باجە خەجیج دەڵێ، کچێ نانا، تەقەی نابێ، هەر ماملێ دێ. باجە هاجەر دەڵێ، خاڵۆژنم دەزانێ؟ باجە خەجیج دەڵێ، ناوەڵڵا، دەبێ ئەمن پێی بڵێم. ئەوە مەسعود زارای ناردۆتە بازاڕێ دوو سێ جوچکەی زۆر ناسکی جوان بکڕێ. دەڵێ ئاغای ماملێ برینجی ناخوا پێش گۆرانی کوتنێ، بۆوەی کە بۆ دەنگی چاک نێ. دوایە باجە خەجیج بە دایکم دەڵێ، ئامۆژن جان، بڕێکمان کار لێ زیاد بۆ. حەسەن و مەسعود کاک محەمەدی ماملێیان بۆ ناهارێ بانگێشتن کردۆ. مەسعود هاتبۆوە دەیکوت ئاغای ماملێ نابێ برینجی بخوا، لە قسان بۆ دەنگی چاک نێ. ئەوە زارای ناردۆ بۆ فرووج کڕینێ هەتا بیکەینە کەباب. دایکم دەڵێ، جا بە چاوان ڕۆڵە جان، بۆ خۆت دەزانی ئەوەندەی یەک و دوو کەبابی فرووجی ساز دەبێ. واشی لێ دەکەم بە گەرماو گەرمی بچێتە بەر دمیان. ئەوەندەی پێ ناچێ با جەزبێت لە سەرڕا دێتە خوارێ. دەڵێ، برا ئاوا دەبێ. دەبێ بچن ببینن مەسعود چی کردووە و چۆن ئەو وڵاتەی بە گوڵ و عەکسەکانی مەزهەر خانی ڕازاندۆتەوە. چ سفرەیەکی جوانی داناوە. دێدە لەگەڵ باجە هاجەر و باجە خەجیجی دەچن سەرێ ببینن. ئەمنیش بە دوویان دەکەوم. سفرەکە بە ڕاستی جوان ڕازاوەتەوە. عەکسی نێوەڕاستی سفرەکەی کاک مەزهەرە. ڕاوەستاوە و پایاننامەی لیسانسی بە دەستەوە. دێدە دەست دەکا بە گریانێ و دەڵێ. بە قوربانی ئەو سەر و کڵاوەت بم ڕیشە جان. ئەوە ئەو سەگ بابانە نەیان هێشتۆ بۆ خۆت بێیەوە. بە قوربانی ئەو قەد و باڵا جوانەت بم. باجە خەجیج و باجە هاجەر دڵخۆشی دەدەنەوە. دەڵێن، ئیشاڵڵا شایەکەی تۆڵەی دەکاتەوە. ناڕەحەت مەبە دێدە جان. ئاغای ماملێ لەگەڵ دوو پیاوی دیکە لە ژوورە چکۆلەکەی سەر سازمانێ دانیشتوون و دیارە باسی ئەوەی دەکەن چ گۆرانەیەکی دەڵێن. ئاغای ماملێ کەوا و پانتۆڵی کوردی لەبەر دا و پێچەکەشی گوڵی زەردی تێدا. قەدی بڵیندە و بزەیەکیشی هەمیشە لەسەر لێوێتی. بە هەڵات هەڵات دەچمە ژوورێ. دەڵێم خەریکن حازر دەبن. خەریکن حازر دەبن. بۆ خۆم ماملێم دیت. باجە خەجیج دەڵێ، کچێ نەفیسە، دانیشە، لەگەڵ مامە زێڕەی تووشی کێشەمان مەکە، بێدەنگ بە. هەموومان بێدەنگ دەبین. ئاغای ماملێ دەست پێ دەکا. وەرە وەرە شەماڵ وەرە، دەردی دڵەکەم بۆ یار بەرە. دێدە دەست دەکاتەوە بە گریانێ و دەڵێ، جا ئەوە ژن مارە کردن بۆ وا دەبێ؟ ڕیشە جان، ئەتۆ ئەوە لە شیرازێ، ئەوە ئەوە لێرە، ئەوە چۆن دەبێ؟ ئاغای ماملێ دوای نەهارێش گۆرانیان دەڵا. ئەمە لەسەر پلیکانەکان دادەنیشین. ئەو چەل گۆرانی ئەختەرەی دەڵێ. ئەختەر چیژی کوردی چاوماست ئەی پێشمەرگەی میللەت پەرست. بابم زۆری ئەو گۆرانیە پێ خۆشە. باجە خەجیج بە کاک محەمەدی دەڵێ هەر پیاوەکان هەستانە حەوا پێمان بڵێ هەتا زوو هەڵێینە خوارێ. کاک محەمەدی مێردی باجە زاراش زۆر خوێن شیرنە دەڵێ باشە باجە جان بەسەر چاوم نیگەران مەبن خۆ گوناحتان نەکردو گوێ لە گۆرانی هەڵدەخەن. ئەو هاوینەی وەکو هەموو هاوینەکانی پێشوو ماڵە کاکم هاتوونەوە ئیسمەتیش هەمان ئایشێ ئێستا هەر لە کنیانە باجە ئامینیش دیارە لە سەرەخۆشی خاڵمدا لێرە نەبۆ، بەڵام بۆ ماوەی مانگێکی قەرارە لە سابڵاغێ بێ. ئەوڕۆ دێتە ماڵەمە. لەوەتا مێردی کردۆ هەر دایکم لە تارانێ دیتوویەتی، ئەمن هەر نەمدیتۆ. سەعات هەر دە و نیو یازدەی پێش نیوەڕۆیە دەبێ لە زەنگی دەرکەی دەدەن. ئەمن لە ڕۆژێدا ئەگە سەت جار دەرکەی بکەمەوە کەمە. لە حەسارە ڕا دێمە نێو پێشخانەکەی. کاک فاتح ڕەفیقەکەی کاک ئەمیری دوو سێ ڕۆژە لەمە میوانە. لەگەڵ کاکە جەمیلە خەریکن خۆیان ساز دەکەن بچنە دەرێ. دەرکەی دەکەمەوە. ژنێک بە چارشێوێکی گوڵداری ڕەشەوە لەگەڵ دوو منداڵی چۆر لەبەر دەرکەن. چاویان لێ دەکەم. ڕاوەستاوم هەتا ژنەکە بۆ خۆی وە قسە دێ. دەڵێ، ئەیەرۆ گەززە جان، ئەوە نامناسێوە؟ دەنگی وەکوو دەنگی باجە ئامینی بێ وایە. زۆرتر چاوی لێ دەکەم و لەبەر دەرکەی لادەچم هەتا بێتە ژوورێ. دەڵێم، باجە ئامین؟ دەڵێ، ئەرێ وەڵڵا بۆ خۆمم. دەست دەکا بە پێکەنینێکی تاڵ و دەڵێ، بۆ خۆشم خۆم ناناسمەوە نەفیسە جان. خۆ لۆمەت ناکەم. دێتە ژوورێ. دم و چاوی زۆر چکۆلە بۆتەوە و ڕەش ڕەش هەڵگەڕاوە. پێکەنینە جوانەکەی هەر نەماوە. کوا قۆڵچاغە جوانە گوڵینگەدارەکەی؟ کوا ئەو باجە ئامینە؟ کوا مێخەکدانەکەی و ڕێحانە و گوڵی نێو گوارەکانی؟ ئەو باجە ئامینە وەک قەڵایەکی ڕووخاو دەچێ. وەک باڵندەیەکی بێ باڵ. چاوە جوانەکانیشی دە قووڵەوە چوون. لەگەڵ کاکم کە جاروبارە بۆ تەورێز و تارانێ چووم، لە میاندواو و بناو و دێ و دێهاتی سەرڕێیە ژنم دیتۆ ئاوا وەک باجە ئامینی شاڵوارێکی بۆر لە پێ دەکەن و لەچکەیەکی بەسەردا دەدەن و کراسێکی هەتا خوار ئەژنۆیان لەبەر دەکەن و لە سەرەوەش چارشێوێکی بەسەردا دەدەن. لە ژوورێ لەگەڵ باجە ئامینی دادەنیشم هەتا دایکم دێ. فرسەت غەنیمەتە بۆ قسە کردنێ. دەڵە کوڕە گەورەکەی بڕێک جێژ و ڤێژە. دکتۆر کوتویەتی عیلاجی نایە. گەورەتر کە بوو دەبێ بیباتە مەدرەسەی کەڕ و لاڵان. ئەوەی چکۆلەترە باشە. دەڵێم. باجە ئامین، دکتۆر ناڵێ بۆچی حوسێن قسان ناکا؟ دەڵێ، جا گەزیزە جان، دوکتور بڵە چی؟ ئەوەندەی ئەمن ڕقم لەو پیاوەی بوو دەبوو مار و هەژدیهام ببێ لە جاتی منداڵی. دوکتور دەڵێ چونکە ئەمە ئامۆزاین منداڵەکانمان زۆر ساغ و سەلیم نابن. دیارە دەشزانێ ئەو پیاوە ئازاری سلی بۆ و چەند ساڵان هەر لە نەخۆشخانان بۆ. دەڵێم ئەدی بادە ئامین ئەنگۆ لێی ناگرنەوە؟ دەڵێ جا چوزانم بە قوربانت بم دەڵێ چاک بۆتەوە. دەنا گە بڵێی ئێستاش هەر کۆخە کۆخێتی. جا پەنا بە خودای. دەڵێم ددانەکانت هەروا جوان ماون. بە هەناسەکی دوور و درێژەوە دەڵێ، نا وەڵڵا، بە قوربانت بم، هیچم وەک خۆی نەماوە، ژانێ دەکەن، تێکڕا دەچریکێنن. چوومە کن دوکتوری دەڵێ دەبێ حەموویان بچێشم و ددانی بکەمەوە. دەڵێم، نا، ئەتۆ زۆر جەوانی، چۆن شتی وا دەبێ؟ دایک و بابم ئێستا ددانی خۆیان هەیە، چۆن ئەتۆ دەبێ ددانی بکەیەوە؟ دەڵێ، سارد و گەرمێ دەکەن ڕۆڵە، هیچم بۆ ناخورێ، جاری وایە دەمرم و دەژیمەوە لە ژانان. دەڵێم، هەمووشیان ساغ و جوانن، کرم و شت نەیان خواردوون. دەڵێ، نا وەڵڵا هیچ. پەڵەیەکیش نە زەرد بوو نە کرم خواردوونی. دەڵێم، چەندە حەیفە، کەس ددانەکانی بە قەد تۆ جوان نییە. دەڵێ، جوانی چییە نەفیسە جان، هەر وەکوو هەمیشە دەمکوت مردن چاکترە لە مێردکردنی نابەدڵ. مردن هەر جارێکە، پیاو نەجاتی دێ، بەڵام مێردکردنی ئاوا ڕۆژێ سەت جار دەمری، دڵت بە هیچ خۆش نێ، دڵت بەم ماڵ و مێردتەوە نێ. منداڵەکان چاکە غەمڕەوێنن، دەنا هەر لە مێژ بوو دڵم تۆقیبوو. بۆنی حەموو کەس و حەموو شتێکم بەو منداڵانەوە ناوە. جا بڵێم چی؟ خوڵا بەڵکوو تۆڵەی من لە بابم و مام و پوورم بکاتەوە، ئەوان ئەمنیان بەدبەخت کرد. وەختی نەهارێ هاتۆ. پیاوەکان لە سەرێ نانی دەخۆن و ژنەکان لە خوارێ. ئەمن هەڵدەستم هەتا سفرەی ژنان لەگەڵ ئیسمەتی ڕاخەم. باجە ئەمین دەڵێ، چا بوو هەتا جیران بووین زۆرم دڵ بە کاک مەسعود و باجە زبێدی خۆش بوو. بەداخەوە ئەوانی چوون بۆ قەزوینێ. هەر لە بێ کەس و کار ماومەوە. ئەوەندەت پێ بڵێم نەفیسە جان قەت قەت جوابی کەس مەدەوە. مەهێڵە وەکوو منت لێ بکەن. ئەگەر مێرد بە کوڕی شای بکەی بە دڵت نەبێ فایدەی نیە. مێرد بە عەمباڵێکی بکەی دڵت پێوەی بێ ژیانت هەر خۆش دەبێ. ئیسمەت دەڵێ، ئەو خانمە کوا بە کەس ڕازی نیە. پێم وانێ بتوانن زۆریشی لێ بکەن. دوایەش پێدەکەنێ. ئەوڕۆ ئاغای سەعدی ئەمەی بانگێشتن کردوە بۆ کانی ڕەشان. بەڵام وەکوو هەمیشە بابم و دایکم نایەن. کاکم و کاک فەتاح و دوو سێیەک لە کوڕەکان دێن. ئەمن و فازلیش دەچین. ماڵە خەجیج خانمی خوشکی باجە زبێدی هەموویان هاتوون و ماڵە ئاغای سەعدی و منداڵەکانیان. ئەمن و مینا دەبینە ڕەفیق. شلێر خانم ڕادیۆیەکی بە یەکێک لە دارەکانەوە هەڵداوەسێ و گۆرانی مەزهەری خالەقی لە هەموو باغەکەیدا دەنگ دەداتەوە. شل و ملی خاڵ لە ملی چاو بە کلی بە چەندی شل و ملی خاڵ لە ملی چاو بە کلی بە چەندی ناز مەکە ناز مەکە نازەکەت بە چەندی ئەرێ ئەشەد و شۆخ و باجە زبێت دەڵێ، شەنگی. ئەوە بە خۆت هەڵدەڵێ بۆیە گرتووتە؟ شلێر خانە بە پێکەنینەوە دەڵێ، کوا بە ناشکوری ناڵم، هەر وا، پێم وابوو ئەنگۆش پێتان خۆشە. باجە زبێت دەڵێ، بەڵێ، زۆر کارێکی چاکت کردووە، ئەمەش پێمان خۆشە. مێرسی. ڕوو لە من و مینای دەکا دەڵێ، ئەنگۆ چی؟ دەنگی مەزهەری خالەقیتان پێ خۆشە؟ ئەمنیش دەڵێم، ئا ئەمن پێم خۆشە، مەخسوسەن گۆرانی لە پردی سوور بەو لاوە شاهکارە. دایکم پێی خۆش نێ، دەڵێ، ڕۆڵە، هەر دەڵێی عەجەمە فێری کوردی بۆ، ئەوە بۆ وا قسان دەکا؟ مینا دەڵێ، دەبێ بە دایکت بڵێی مەزهەری خالەقی کوردی بە ناز قسان دەکا. شادی خانم دەڵێ، خەڵکی سنە و سەقز و ئەوەیە، کەمێک کوردەکەیان لەگەڵ ئێمە فەرقی هەیە. ئەوە ڕەنگە سەیزادە خانم بۆ وەی بڵێ. ئەمە دوای نان و چا خواردنێ لە بن داران لە سەر بەردەکان ڕادەکشێین. شنەبایەکی زۆر خۆش گەڵای دارەکانی وە جووڵە جووڵ خستۆ. لەگەڵ مینای هەر باسی کوڕی جوان و ناحەز دەکەین و بۆ خۆمان ڕەش و شین دەبینەوە. خەجیج خانم دەڵێ، دە چاکە ڕۆحە گیان، بۆ خۆتان ببن بە دەستەخوشک. باجەزبێت دەڵێ، باجی گیان، هەردووکیان وەک یەکیان لێ قەوماوە. تاقانەن. ماشەڵا ئەو حەموو برایەیان هەیە، بەڵام خوشکیان نییە. زۆر قسەش لەگەڵ برای ناکردرێ. هەرچی برا چاکیش بێ، حیسان شەرمی لێ دەکا باسی بازە شتێکی لەگەڵ بکا. خەدیج خانم دەڵێ، ئەرێ وەڵڵا وایە. کوا ئەوەی ئەمن و ئەتۆ لە کن یەکتری دەیڵێین، بە کوڕەکانی دەڵێین. جا خۆ نەخوازە چ حێڵیش بێ و باس باسی کوڕان و حەز لێکردن و ئەوەش بێ هەر باسی سەرە. دوایەش پێدەکەنێ. ئەمن و مینا هەڵدەستین وەدووی منداڵەکان دەکەوین. دیارە ئیسمەت لەگەڵیانە. فازل وەسەر داران کەوتووە و قەڕەڵووان لێ دەکاتەوە. مین و منداڵەکانی دی وەدووی چیسەڵێکی بێرە و بەوێدا دێن و دەچن. پیاوەکان دانیشتوون قسان دەکەن و پێدەکەنن. گوێمان لێ نێ، نازانین باسی چ دەکەن یا بە چی پێدەکەنن. ئێوارەیەکی درەنگ بە دوو ماشێنان کاکم و میرزا سەعدوون دەست دەکەن بە بردنەوەی ماڵ و منداڵەکان. لە ئاخرێدا ئەمن و بادە زبێد و دووسێیەک لە منداڵە گەورەکانی خەدیج خانمێ و فازل ماوینەوە. جۆگەلەیەک ئاو بە بەر باغەکاندا دەڕوا. ئەمەکە بەیانی لێی پەڕینەوە هیچمان تێدا نەدیت. بەڵام ژنی باغەوانەکەی پێمان نیشان دەدا چۆن جۆگەلەکە پڕ پڕە لە مار و هەموو لەسەر یەکتری کەڵەکۆ بوون. بەڕە و پەتوو و بەعزە شتێکی ئەمە هێناومانە وەکوو دەستەنۆنێکی لەسەر ڕێگاکەی دایان ناوە هەتا لەگەڵ خۆمان لە ماشێنی نێین و بیبەینەوە ماڵێ. با دەستبێت بەسەر پێوە ماندوو بۆ دەچێ دادەنیشێ. بەمەش دەڵێ، ئەنگۆش ورن دانیشن، مەسعود بەو زوانە ناگاتەوە، ڕێگاکە دوورە. ئەمەش وەدوای پووشکە بە قوونان کەوتووین. دەڵێین نا، ماندوو نەبووین. لە پڕا هاواری بادەزبێدی هەڵدەستێ. دەڵێ، ئەی ڕشتێک پێوەی دام، لاقی هەڵدەپشێوێ و دادەپشێوێ. ژنی باغەوانەکەی هەر لە دەوروبەرمان دێ و دەچێ. دەڵێ، مۆرەی محەممەدی ئیشاڵڵا مار نێ، دم ئەو جۆگەی زۆری مار تێدا. حەموومان زۆر نیگەران دەبین. بادەزبێت بە دوای ژنی باغەوانەکەیدا دەچێتە نێو ماڵەکەی هەتا چاوێکی لە جێی دمی دەعباکەی بکەن کە بە ڕانیەوە داوە. ماوەیەکیان پێ دەچێ هەتا دێنەوە دەرێ. بادەزبێت دەڵێ، خۆ نازانم چ پێوەی داوم. لەگەڵ خاتزێڕینی هەر ئەوەندەمان دیت کە دەوروبەری جێی دمی ئەو دەعبایەی زەرد و سوور و شین هەڵگەڕاوە و وەکوو بە عەمدی هەڵقە هەڵقە ڕەنگت کردبێ وای لێهات. چرای ماشێنی کاکم جادەکەی ڕووناک دەکا. دێ بە پەلە حەموومان سوار دەکا و دەستە نۆنەکەش لە سەندووقی پشتەوەی ماشێنەکەی دەنێ و دەڕۆین. ئەوەندەی داو و دەرمانی کوردی هەیە دایکم لە لاقی بادە زبێدی دەدا. بەو شەوەش ڕەنگە دوکتورێک چێشک بێ و یەکێک لە دەواخانەکانیش ئاوەڵە بێ. بەڵام ئەوانیش هیچیان بۆ ناکرێ. بەیانی بادە زبێد دەڵێ، تەواوی شەوێ لە تاوی ژانی لاقی خەوی لێ نەکەوتۆ. لای نیوەڕۆیە دایکم کە لە متبەقێ دەبێ، لەگەڵ ژنەکان خەریکی نان و چێشت لێنانێ دەبن کە هاوار هاواریان لێ پەیدا دەبێ. دەڵێ، وەرن منداڵەکان، وەرە زبێد، ئەوەتا ئەو دووپشکە ڕەشە بوو بە تۆیەوە داوە. ئەو دەستە نۆنەم بە کوڕەکان هەر لە حەسارێ دانا. کوتم با خاوێنیان کەینەوە جا بیانبەینە ژوورێ. جا چا نەبوو نەمبردەوە نێو ژوورێ. ئەوەش لوتفی خودای بوو. دەنا دووپشکەکە لە نێو ماڵێدا وون دەبوو بە منداڵەکانیشیەوە دەدا. دووپشکی ڕەش و ماریش هەر وەک یەک ژەهریان پیسە. ئەوەندەیە خودا ڕوحمی کردۆ زبێت ئەو شاڵوارە چێشیەی لە پێ دابۆ، دەنا هەر باسی سەر دەبوو. دەستە نۆنەکە لەبەر تاوێک گەرمدا هاتۆ. دووپشکەکە لە گەرمان هاروژاوە و هاتۆتە دەرێ. خەریک بوو بە دیواری لای ماڵە حاجی حەمەڕەشی هەڵدەگەڕا. ئەمن چاوم پێ کەوت و چەند ئاوگەردانم لێ دا و کوشتم. دووپشکی زەرد دیتن لە سابڵاغە شتێکی سەیر نێ، بەڵام ئی ڕەشمان قەت نەدیتۆ. حەموو دێن چاوی لێ بکەن. زۆر ئێسک گرانە. دایکم دەڵێ، لە حەمووی سەیرتر ئەوەیە بەو ئاوگەردانە قورسەی هەر لێم دەدا و هیچ کاری لێ نەدەکرد. کاک مەزهەر دەڵێ، بۆوەی پێستەکەی زۆر ڕەقە، کەم. کەم شت کاری لێ دەکا. دەعبا و باڵندە و شتی واش کاریان بە دووپشکی نەداوە. بۆ خواردنێ هەم زۆر ڕەقە، هەم لەبەر ژەهرەکەی نایخۆن. دوای شامێ هەموو کوڕەکان و بابم دادەنیشن و گوێ دەدەنە شیعرەکانی کاک فاتحی. ئەمن و باجە گوڵزار لە حەسارە ڕا گوێمان لێ هەڵخستۆ. دەڵێ. یادی خێر فازل و دووچاوی بزی ڕۆژی سەیرێ قەرەڵووی چاکی دزی. بابم و کاک جەمیل زۆر بە کەیف و بە ئیشتیا دانیشتوون و گوێیان هەڵخستۆ لە کاک فاتحی. دایکم زۆر لە هاتوچۆدایە و وەکوو هەمیشە قەت لە دەستی نایە دانیشێ، گەرچی شێعر و ئەدەبیاتی زۆر بە کەیفێیە. بابم لە دوای شیعرەکان باسی جوانی مەریوان و هەورامان و کرماشان و ئەو شۆنانە دەکا. دەڵێ لە خزمەت شێخ مەسعودی دا بۆ ئەو شۆنانە چوون. هەتا خودا حەزێ بکا خۆشن و جوانن و ئەو بەشەی کوردستان لە تۆسیف نایە. ئەمن وەبیرم دێتەوە لەو سەفەرانەدا بابم گیوەی کرماشانی بۆ من بە دیاری هێنابوو. ماڵە شێخی پێیان دەکوت کەوشی سەرفەڕشان. حەمووی بە دەست دورابوو و پووڵەکە و زەنجانێکی زۆریشیان بە نەخش و نیگار لێ نابوو. لە بیرمە هەتا ئاخ و ئۆخیان لێ بۆوە لە پێم کردوون. کۆتایی ئەڵقەی 28ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. تا بەیەکگەیشتنەوەیەکی تر. ماڵیاوە. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 29. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. بیرەوەریەکانی جەوانی، ساڵەکانی 1966 تا 1982. ئەوڕۆ بابم دەمبا بۆ نێو نووسینێ لە دەبیرستانی کچان. ئەوەش وەکوو مەدرەسەی شەهناز زۆر دوورە و ماوەیەکی زۆر بە پێیان دەڕۆین. سێرەکەمان چوارخانەیەکی ورد وردی ڕەش و سپییە. گۆرەوی ڕەش یا سپی هەردووکیان دەکرێ لە پێکەین. کەوشیش خانم نازمەکە دەڵێ ڕەش بێ باشترە. بابم پێیان دەڵێ پێم وانیە غەیری کەوشی سوور هیچ ڕەنگێکی قەت بووبێ. هەتا کەوشی سوور و ئاڵقەزووندار لە بازاڕی وەگیر کەوێ هیچی دیکەی ناوێ. ئاغای مەولایی و خانم نازمەکە هەردووکیان چاو لە من دەکەن و پێدەکەنن. ئەوەی دەبێ لە کتێبفرۆشیان بیکڕین بە بابم دەڵێن و ئەویش لەسەر کاغەزێکی دەینووسێ و وەدەردەکەوین. لە چوونەوەیدا لە پلیکانەکان کە دێینە خوارێ بابم دەڵێ جا با بەو لایدا بڕۆین. ئەوەش دەچێتەوە سەر ماڵە سێت بابەدینی خاڵت. ئەو ڕێگایەش فێر بە. هەر ڕێیەکی پێت چاتر بوو هەر بەوێدا هاتوچۆیە بکە. بە دەستی چەپدا شۆڕ دەبینەوە. دەڵێم، بابە، لێرەڕا دەزانم چۆن بچمەوە ماڵێ. دەڵێ، ئەو ڕێیەی خیابانێ ڕاست و ڕەوەندترە. پیاو لێی تێک ناچێ. پێت چاک بوو هەر بە خیابانێدا وەرەو بچۆ. ئەوەی بتناسێ بە ناحەزی نابزوێتەوە. ئەگەر دنیایە یەکێکیش هات و قسەیەکی کرد یا بە جوورێکی بزووتەوە، قەڵەمبڕەکەی خۆمت دەدەمێ، تێی کوتە. ئەمنیش هەروا جۆ دەدەمێ بابم و ئەوەی دەیڵێ. لە دڵ خۆمدا دەڵێم، بۆ بابم قەڵەمبڕم دەداتێ لە خەڵکی کوتم؟ دایکم هەمیشە دەڵێ، ڕۆڵە جان، کچ وەکوو داری جۆزی وایە، هەموو کەس پلاری دەهاوێتێ. ئەوە یەکێکیش قسەیەکی کرد، با بیکا، خۆ دەریا بە دمی سەگی پیس نابێ. بابیشم دەڵێ، هەر کەس بە جوورێکی بزووتەوە، چەقۆی تێکوتە. لەوانەیە کاری شکایەت و دادگا و ئەوبەرەوبەریش هەر بۆ خۆی جێبەجێی کا. دایکم زۆری پێ خۆشە ئەمن دەچمە دەبیرستانێ. هەمیشە پێم دەڵێ، پەنابادێکی خۆت لە هەزار تمەنی مێردی چاکترە. باسی دەبیرستانەکەم لێ دەپرسێ. ئەوەی دیتوومە بۆی دەگێڕمەوە. بابیشم دەڵێ، لە قسان بەزازەکان دەزانن چێهە پارچە بۆ سەری دەبیرستانێ دەبێ. بە گوڵێش بڵێ لە هەتاوی بپرسێ چێی پێ چاکە بۆی بە درووم بدا. دایکم دەڵێ، ڕوو سوور بێ هەتاو، دەیکوت هەر بۆ خۆی بۆی دەدروێ. دەشیکوت، تخڵا خاڵۆژن، نە لە سەرێ ڕا هەتا خوارێ زیپی لە سێری نەفیسەی بدروو و نە جیرفانی وەکوو تێڕی بۆ لێ بنێ. کوتی لە دەستی بێ بۆ خۆی بۆی دەدروێ. ئەمنیش پێم کوت، دە چاکە بابەکەم، با خوڵا یەکسەر هەر حەواڵەی خۆتی دەکەم. لەگەڵ دێدەی کچ و پارچە و غەڕغەڕەت بۆ دەنێرم کەیفی خۆتە چی لێ دەکەی لێی بکە. بابم پوڵی دەدا بە جەعفەری هەتا دەفتەر و کتێب و شتی خۆی بکڕێ. دەڵێ، سەیدە زێڕە، ئەگە بۆت دەکرێ نەفیسە و فازلیش لەگەڵ خۆت بەرە. با فێر بن بزانن شتێکیان لازم بوو بڕۆنە دوکانی ئاغای مۆفەقی. جەعفەر دەڵێ، بابە، حەموومان پێکەوە دەچین. هەر کەسە ئەوەی لازمێتی لەسەر کاغەزێکی دەینووسێ هەتا هیچمان لەبیر نەچێ. بابم دەڵێ، هەر چۆنی پێو چاکە وا بکەن. دەبیرستان دەستی پێ کردو. لێرە هەر دەرسێ مەعەلیمی خۆی هەیە. دەرسەکانیشمان ئەدەبیات و فیزیک و ئینگلیسی و ڕیازی و ئەوانەن. زۆرتری مەعەلمەکانی مە دەرسی بە جەعفەریش دەڵەن. ئاغای عەلەمشا ئینگلیسی بە کوڕەکانیش دەڵە. مامۆستای قوڕئان و شەرئیاتیش هەر یەکە. لەسەر کلاسی مامۆستای ئەمە زۆر جۆ نادەین و هەر کەسە باسی شتێکی دەگێڕێتەوە و هەر نایشزانین مامۆستا دەڵە چی. یەک بە خۆی دەزیقێنێ دەڵێ، رویتان چون مویتان، روتان وەک موتان، آخر شما این همه چه میگویید، گوش بدهید. زنان در مملکتهای دیگر به کرات آسمانی میروند و شما هم اینجا از عنکبوت میترسید و گوش نمیدهید، نادان میمانید. ڕووتان ڕەش بێ، ئەوەندە دەڵەن چی؟ بێدەنگ بن، ژنی وڵاتی دی ئەوە دەچێتە کوڕاتی دی، ئەنگۆش لە جاڵجاڵوکەی دەترسێن، گوێ بدەنێ با شتێکی فێر بن. ئەمەش هەر پێدەکەنین. جاری واشە کچەکان سوعالێکی قۆڕ دەبیننەوە هەتا وەختی کلاسی پێ بگرن و دەرسمان لێ نەپرسێتەوە. ئەمن تازە کە چوومە دەبیرستانێ لێی حاڵی بووم کوڕان دەبیرستانێکیان هەیە بۆ وانەی ڕیازی یەکێک بۆ ئەدەبیات و یەکێکیش بۆ دیپڵۆمی تەبیئی بەڵام کچان هەر یەک دەبیرستانیان هەیە و یەک جور دیپڵۆمیش وەردەگرن دیپڵۆمی تەبیئی کاک جەمیل دەڵا کەم کەس کچی دەنێرێتە مەدرەسەی ئەگەریش ناردیان زۆر کەم دەگاتە سیکلی دووەم هەر ئەوەندەی یەکێک پەیدا بوو بە مێردی دەدەن بۆیە کلاسێکی سی کچی تێدایە لە کلاسی هەڤاڵ هەتا دەگاتە کلاسی سێیەم نیوەی ڕۆیشتۆ ئەلان ئەنگۆ چەند نەفەرن لە کلاسی تۆدا دەڵم 26 دەڵە جا چاوی لێکە حەموو ساڵێ چەند نەفەر کەم دەبنەوە خەڵک وەدوا کەوتوون و زۆر باوەڕیان بەوەی نیە کە کچ تەحسیلاتی عالی هەبێ یەکیان بابم دەڵێ کچ دەرسێ بخێنێ بە کاری ماڵ و مێردی نایە جا ئەوە بۆیە کچان هەر دەبیرستانێکیان هەیە و لە نێو کلاسێکی 20 نەفەریدا ئەگە پێنج شاگرد بیانهەوێ ڕشتەی ئەدەبی هەڵبژێرن ئەوەندە نین کە کلاس و شتیان بۆ دانێن ئەمن دەڵەم بەڵام دەکرێ ئەوانەی پێیان خۆشە ڕشتەی ئەدەبی بخێنن لەگەڵ کوڕەکانی ئەدەبیاتێ دە کلاسێکیان هاوێن کاک جەمیل دەڵا پەح قەت کاری وا ناکەن ئەویش لە سابڵاغێ بەوەی دەڵەن خەیاڵ پڵاو ئەو حەموو معەلیمە بێ ژنە هەن دەرسی بە کوڕەکان دەڵەن مەدرەسەی کچانیش ماوەیەکی زۆر بێ معەلیم دەمێنێتەوە چونکە ناهێڵن معەلیم پیاو کە موجەڕەد بێ بە کچان دەرسێ بڵا ئەمن چاوم زەق کردۆتەوە و دەڵەم بۆ؟ ڕاست دەکەی؟ کاک جەمیل دەڵێ، بۆ وەی پێیان وایە پیاوێکی ژنی هەیە چاو لە کچان ناکا و تەماحیان تێ ناکا. ئەمن قاقایەکی لێ دەدەم و دەڵێم، سیستمی ئامووزشی بەر قاوەخانەی کەریم جوجوی نەدیتۆ کە چۆن هەموو جەوانەکان ژندار و بێژن لەوێ ڕادەوەستن و چاو لە کچان دەکەن کە لە دەبیرستان ڕا دێنە دەرێ و بە خیابانێدا شۆڕ دەبنەوە. بادەزارە ئەوڕۆ هاتۆتە ماڵەمە و دەڵێ، کچی سەیدی، بە حیسابی بورجی پێنجشەمۆیە ڕەمەزانە. خەڵکیش هەموو خۆیان حازر کردۆ چوارشەمۆیە بە ڕۆژوو بن. ئەتۆ دەڵێی چی؟ دایکم دەڵێ، ئەمن و ئاغا سەید بۆ خۆت دەزانی ڕادەوەستین هەتا خەبەر دێ. جەنابی شێخیش خەبەری لە حەموو لایەکی ڕا بۆ دێ. جا ڕاوەستە بزانین چوارشەممۆ یا پێنجشەممۆیە دەیکەینە ڕەمەزان. باجە زارا دەڵا حەقە وەڵا هەر واش دەبێ ئەمن بە دایکیشم هەر وا دەڵام بۆ وەی محەمەدی مێردم عەرزی دەکردی پێنجشەمۆیە ڕەمەزانە بە حیسابی بورجی باجە زارا دادەنیشێ نەختێک برنجی گردە بۆ دایکم لە دەستاڕکا دایکم دەڵا زارا جان ئاغا سەید بە بێ فڕنی ڕۆژووی بۆ ناگیرێ چونکە پارشێوان هیچی وا ناخوا کەتە و خورمامان دەبێ حەموو پارشێوان هەبێ شیر و فڕنیش دەخوا دەنا ئەگە بڵێی ڕوحی بەشەری بۆ دانێی گۆشت و مریشک و ئەوە هەر دمی لێ نادا بۆ خۆشت دەزانی ئەمنیش ئەوەندەم برینج پێ خۆش نێ بادە زارا دەڵا ڕۆژیش زۆر درێژن بەخوڵای خۆ ئێستا ساردێکی واش نێ هەر بەیانان زۆر فێنکە و ئێواران دیارە بەرەو ڕۆژی کورت دەچین بەڵام زۆرتری ڕەمەزانی ئەوساڵ دەکەوێتە هەوەڵی پاییزێ دایکم دەڵێ ئا ئا بابەکەم ئەرێ وەڵڵا وایە وردە وردە دێتە نێو هاوینێ و قرچە قرچی گەرمایە ساڵێکی دی عومر باقی بێ دە ڕۆژێک دێتە نێو ئاخری مانگی هاوینێ. بادە زارا دەڵێ ئەیە ڕۆ وەڵڵا قڕمان دێ لە توونیان. ئەوڕۆ دایکم دەڵێ ڕۆڵە بچۆ لە دووی دێدت پێی بڵە شۆربا و کفتەیەکی بە کەیفی ڤیمان هەیە بۆ بەربانگێ لەگەڵ خۆت بیهێنەوە. ئەوڕۆش حەمامی بۆ ماندوو مردوویە. بە ڕۆژووشە. ئەمنیش بە پەلە کەوشەکانم لە پێ دەکەم و دەڕۆم. لە ماڵە کەریم جوجوی تێدەپەڕم. لەبەر شێرە ئاوەکەی تازە دایان ناوە ژن و منداڵ خڕ بوونەوە. خەڵک هاتوون ئاوی بەرن. دەپەڕێمەوە ئەو بەری لە کن ماڵە میرزا سوورەی شافعی باجە مرێمی لە شێوەی ڕۆیشتنەکەی دەناسمەوە. وا دیارە بە پەلەیە و چارشێوەکەی زۆرتری لە دووی دەخشێ. بە تەنێشە. ئەمنیش دەست دەکەم بە هەڵاتنێ. بە هانکە هانک لەبەر ماڵە ئاغای مۆفەقی نیزیک ماڵە دێدەی دەیگرمەوە. دەڵێ، نەفیسە، وەکوو ئەوەی نەمناسێتەوە یا شکی هەبێ ئەمن کێم. خۆی بە دەرکە ئاوەڵەکەیدا دەدا. هەردووکمان دەچینە نێو داڵانە چکۆلەکەی. دوایەش حەسار و لەو بەریش پلیکانەکانی کە بۆ ماڵە دێدەی دەچێ. وەسەر دەکەوین. مامە حەمەدەمینی دەبینین و ژنەکەی جیرانی دێدەی. مامم بە باجەمرێمی دەڵێ، عەمە عەزیزمان نارد لە دووی دێدەی بێتە ماڵەمە بۆ بەربانگێ. بە خەجڵاوی و سەرلێشێواوی هاتەوە و کوتی، ئەو ژنە، ئەو ژنە جواب ناداتەوە، قسان ناکا. کەوتۆ، پێم وایە مردۆ. باجەمرێم ئێستا قسەکانی مامم تەواو نەبۆ، دەست دەکا بە هاوار هاوار و گریانێ. ئەی دێدێ گیان بە قوربانت بم جا ئەمن بە بێ تۆ ڕوو دە کوێ کەم؟ ئەمن و باجەمرێم لە پێشخانە چکۆلەکەی دێدێی چاومان بە تەسبیحەکەی دەکەوێ کە هەمیشە لە ملی دەکرد و وەختی دوعا خوێندن و ئەستەغفرەڵا کوتنێش لە ملی دەردێنا. مامە حەمەدەمین بە دەنگێکی نووساوەوە دەڵێ، عەزیز لە نێو دەرکەی دێدێی دیتۆ کەوتبوو. ئەمنیش کە هاتم لەگەڵ ئەو خوشکەی جیرانی بردمانەوە ژوورێ. بە داخەوە تەواو بۆ ناردووشمە لە دووی کاکم و براژنم. ئەمن و باجە مرێم ئێستا هەر لە پێشخانەکەین. ئامۆژنە کەژاڵ بە گریانەوە دێ. بابم و دایکم و هەر وا دەر و جیران. ماڵە چکۆلەکەی دێدێی پڕ دەبێ لە کەس و کار. بابم دەستی کردووە بە گریانێ و بە دەسرەکەی دم و چاوی خۆی دادەپۆشێ. باجە خەجیج هاتووە. باجە مرێم هەر وا دەڵێ. دێدە گیان بە قوربانی ئەو ماڵە چکۆلەت بم جا دوای تۆ ئەمن قوڕی کوێ بە سەرم داکەم ئەتۆ دایکم بووی بابم بووی خوشکم بووی جا ئەمن دەردی خۆم بە کێ بڵێم دەردی خۆم بۆ کوێ بەرم باجە مرێم حەموان وە گریان دەخا دەڵێ جا ئەمە چۆن بە دارینی بڵێین لێرەش نەبوو دوکتورت بۆ بێنێ خۆ نەخۆشیش نەبووی سەرێشیش نەبووی هەروا لە ناکاو خۆ بەڕۆژووش بووی دێدە جان، بەو ڕۆژە دوور و درێژانە، بەو گەرمایەی نێو حەمامێ، لە نێو ئەو هەراهەرایە و زیقەزیقەی ژناندا، دێدە جان، ئەخر ئەوە عەزیز و نەفیسە هاتوون لە دووت، بۆ بەربانگێ بۆ قوربانت بم. دوایەش بە سەری خۆیدا دەدا. ئەمن هەروا لە پەنای باجەمرێمی دانیشتووم، بەرامبەری بابم. لە بیرمە شەوێکی هەموو کەس لە خەوێدا بوو، بوومەلەرزە هات. ئەمن نەمدەزانی بوومەلەرزە چییە هەتا ئەوێ شەوێ. دەر و جیران هەموو هەستابوون و لە نێو بەردەرکە و کووچەی ڕاوەستابوون. لە بیرمە پلیکانەکان وەکوو لانکێ ڕادەژان و ئەمن بەولا و بەولایدا دەکەوتم. ترساو و پەشۆکاو و خەواڵوو چوومە خوارێ. هیچمان نەماندەزانی چ بکەین یا بۆ کوێ بچین. یا دوای ئەو لەرزە لەرزەی چ دەبێ. پێم وابوو حەموو وەک یەک ترسابووین. بەڵام دایکم و بابم هەر دوعایان دەکرد و دڵخۆشی مەیان دەداوە. ماوەیەکی چاک خەڵک هەر لە کووچەی دەنگە دەنگیان دەهات. ئەمە نەچووینە کووچەی، هەر لە حەسارێ ڕاوەستابووین. دایکم فازلی لە باوەش کردبوو. شەو زرینگابۆوە. بڕێک سارد بوو. ئەما لە ترسی بوومە لەرزەکەی کەس هەستی بە سەرمای نەدەکرد. دێدە لە ماڵە سەیزادە خانمی قەنداقچی دابوو. هەر لە خەوێ هەڵدەستێ هەڕا دەکاتە ماڵە مە بزانە ئەمە چۆنین. ئەمن لە پەنای باجەمرێمی دانیشتووم و تازە دەست دەکەم بە گریانێ. لە بوومەلەرزەکەی دیکەدا خۆ دێدە نایە بزانە چمان لێ بەسەر هاتۆ. سەرم لە نێو کەوا و دەسماڵی باجەمرێمیدا دەشارمەوە. کوا؟ کێ دەزانێ بەسەر من و بابم و باجە مرێمی چ هاتۆ؟ باجە مرێم دەڵێ، نەفیسە جان، ئەتۆی هەر بە کۆڵ و باوەشی گەورە کرد. قەدی دانەدەنایە ئەرزی، چۆنمان لێ شێوا؟ جا ئەوە ئەمە دەبێ ڕوو لە کوێ کەین؟ پەنامان لێ ڕووخاوە. خۆ ئەمن بە خوڵای هەر قەت کەسم نەماوە. دوایەش دەست دەکاتەوە بە گریانێ. ئامۆژنە کەژاڵ دەڵێ، ئەیەڕۆ، بە قوربانت بم، لەبەر سەری ئەو برایانەت شتی وا مەڵێ، کەسی هەموو کەس هەر خوڵایە. دایکەکەم، خۆ ئەششەدوبیللا هەتا دنیا بە دنیا دەبێ کەسی وەکوو دێدەی ئەمەک چێش و بەغیرەت و ئازا و خزم دۆست و خۆشەویست پەیدا نابێ. هەر ئەوەندەی ئەو خانەوادە خۆش دەویست، لە ژنی، لە پیاوی، بە خوڵای لەسەر سەگ و پشیلەی بەر دەرکەتان خۆی بە کوشت دەدا. دایکەکەم، هەتا بڵێی ئەمەگی لەسەر حەموومان هەیە، بەخوڵای قەت قەت کەس جێگای ناگرێتەوە، بۆ حەمووان. خوڵا هەڵناگرێ، دایک بوو، باب بوو، خوشک بوو، پەنا بوو. ئامۆژنم بەو چاوە شینە جوانانەیەوە هەر دەشگری و دەڵێ، جا بڵێم چی خوڵایە؟ چاو لە میچی دەکا و دەڵێ، لەگەڵ کاری تۆ چمان پێ دەکرێ؟ ئەوەتا ئەو پەنایەشت لێ ڕووخاندین. خۆی ڕادەژێنێ و بە گریانێکی زۆر تاڵەوە دەڵێ، چ بکەم بابەکەم؟ هەی بە قوربانت بم برا گیان، محەممەد گیان، دێدە گیان، جا چ دەکەین؟ کێ چی پێ کراوە هەتا ئەوڕۆ؟ لەگەڵ مردنێ چ دەکرێ؟ دوکتور هاتۆ بە مامی کوتۆ دێدە سەکتەی کردۆ. ژنەکان خەریک دەبن دێدەی حازر کەن بۆ شوشتنێ. بابم دەڵێ با منداڵەکان بەرینەوە ماڵێ. بە دوای وەشدا نێوچاوانی من ماچ دەکا و دەڵێ لەگەڵ کچەکانی خەجیجی بڕۆنەوە ماڵێ. ئەمنیش لەگەڵ دایکت پاش ماوەیەکی دی دێینەوە. ئەمن خۆم بە باوەشی بابم دا دەدەم و ئەو چەل دەست دەکەم بە گریانێکی کە هەر ئەو لێم حاڵی دەبێ. بابم دەزانێ دێدە زۆرتر دایکی من بۆ هەتا دایکی خۆم. ئەگە نەخۆش دەبووم دێدە ئاگای لێ دەبووم. دێدە دەیبردمە کن دوکتور لازاری. ئەگە دەگریام دڵخۆشی دەدامەوە فرمێسکەکانی بە دەستی دەستڕی. کارێکی خەراپم کردبا قەڵس نەدەبوو، لێی نەدەدام. پێی دەگوتم، ئەتۆ کچی چێت پێ دەڵێن، نەکەی جارێکی دی کاری وا بکەی، ئەو کارانە بۆ تۆ نەهاتوون. بابم هەمیشە لە بازاڕێیە، ئەمن دێدە نەبێ ڕوو لە کێ کەم؟ خەو کە دەمباتەوە سەرم لەسەر کۆشی کێ دانێم؟ کێ بانگم دەکا کۆیشتیر؟ بە گریان و ئەی دێدە جان کوتن لەگەڵ باجە حومەیڕایە لە پلیکانەکان دەچمە خوارێ و لەسەر پلیکانی ئاخر دادەنیشم و دەڵێم ئەمن لێرە دەبم. ئەمن لێرە دەبم بزانم دێدەی چ لێ دەکەن، بۆ کوێی دەبەن؟ باجە حومەیڕا دەڵێ نابێ بە قوربانت بم، مامە زێڕە کوتی دەبێ بچیەوە ماڵێ. بەمنیشی کوت دەستت بەر نەدەم هەتا دەچیەوە نێو دەرکەی. منداڵان ناهێڵن بۆ سەرەخۆشی و سەر قەبران و ئەوەی بچن. وەرە با بڕۆین. دەستی بۆ لای من درێژ دەکا. هەڵدەستم زۆر بە نابەدڵێوە وەدووی دەکەوم. چاوێکی لەسەر پلیکانەکان و دەرکەی ماڵە دێدەی دەکەم. لە حەسار و دەرک و بانەکەی. تازە دێدە قەت قەت ئەمن و باجە مرێم و باجە هەتاو و باجە گوڵزار و هاجەری بۆ ناهار دەعوەت ناکا. ئیدی قەت قەت دۆڵمە خۆشەکەمان بۆ لێ نانێ. ئەمە حەموومان زۆر بێ کەس بووین. ئەوە هەر وەکوو دێدە هەمیشە دەیکوت گەرمە برینە زۆر نایەشێ. لەو برینانەیە هەر چی کۆنتر دەبێ ئێش و ئازاری زۆرتر دەبێ. سێ ڕۆژ سەرەخۆشی بۆ دێدەی لە ماڵەمە دادەنێن. هەموو خزم و کەس دێن و زۆریش دەر و جیران و ئەوانەی بیستوویانە و دێدەیان ناسیوە دێن و سەرەخۆشیمان لێ دەکەن. خات بەسێ هەر دێ و دەچێ و دەڵێ، وەڵاهی فانوسە خانم دەو نێوەیدا هەر غەمی تۆمە. ئەتۆ زۆر ئۆگری خات گوڵەی بووی، خوڵا بۆ خۆی سێبوریت بدا. دایکم دڵخۆشی باجە مرێمی دەداتەوە کە هەر دەگری. دەڵێ، ڕۆڵە گیان، بە قوربانت بم، لەگەڵ کاری خوڵای چ دەکرێ؟ بە خوڵای خات گوڵێ خودا لێی خۆش بێ، بە جەننەتی شاد بێ، گەردنی خۆش و ئازا بێ. لە دایکی دایک بوو، لە بابی باب بوو، بە غەم و دەردی حەموو لایەکیەوە بوو. سەت ساڵی ماڵ و منداڵم بۆ بەجێ هێشتبا، لە دایک و خوشکی چاکتر ئاگای لێ دەبوون. بە بێ منەت و بە بێ هیچ تەوەقوعێک هەموو ژیانی خۆی لە پێناوی خزمەت بە خانەوادەی دانابوو. هەتا هەتایە کەس نابێ وەکوو دێدەی بە سفەت و بە ئینسانیەت و وەفاداری بێ. لەگەڵ کاری خوڵاش هیچ ناکرێ. خوڵا لە گوناهی خۆش بێ، قەسری بەحەشتی بە نەسیب کا. بە زمانی بە ڕۆژووە کەس نەبوو قەترە ئاوێکی بە گەروویدا کا ڕۆژووەکەی پێ بکاتەوە. خوڵا ئیشاڵلا هەر بە لوتف و مەرحەمەتی خۆی لەگەڵ دەکا. دوو سێ ڕۆژە زگ و پشتم زۆر دێشێ. بە دایکم دەڵێم. دەڵێ، جا منداڵی وەکوو تۆ بۆ دەبێ زگ و پشتی بێشێ؟ شتی قورست هەڵگرتۆ، زگ و زات کردۆ، سێ چوار بەرد نان کردۆ. ئیستکانەکەت ئارەقی زیاترە دەدەمێ بیخۆ چاک دەبی. ئارەقی زیاترەش دایکم بۆ خۆی دروستی دەکا هەر وەکو گوڵاو گرتنێ. بە هەزار زۆری ئارەقە زیاترەکەی دەرخواردی خۆم دەدەم. بایە پەنا بادێکی چاکم ناکاتەوە. تەعتیلاتی نەورۆزەیە. هەتا دوای 13 بەدەرێ مەدرەسە داخراوە. ئەوڕۆ هەور و هیللەیە. ناڵە ناڵ و نرکە نرکی هەوران لە دوورەوە دێ. بەڵام ئێستا باران دەستی پێ نەکردۆ. باجە زارا قەولی پێ داوین بۆ 13 بەدەرێ بمانباتە سەیرانێ. دایکیشم کوتویەتی هێلکەمان بۆ ڕەنگ دەکا و هەڵوامان بۆ لێ دەنێ و ئەوەی دەیدا بە کوڕەکان بیبەنە دەرێ بەمەشی دەدا. باجە زارا دەڵا خۆزگە دایکیشت لەگەڵمان بێ هەتا بزانێ ئەوەی دەنکە جۆیەکی پاشای خواردبێ دەچێتە دەرێ. ئەو شارە مەگین دایکت و ماڵە شێخی تێدا بمێنێ. دوایش پێدەکەنێ. ژانی زگ و پشتم ئەمنی لە قەراغ کوورەکەی لە عەرزی داوە. خات بەسێ لە دایکم دەپرسێ. خۆ حەیب نەبێ سەیزادە خانم، فانوسە خانم عوزران ناشوا. پێم وانێ خۆی ناسیبێ. دایکم دەڵا، نا وەڵڵا خات بەسێ جان، منداڵە، ئێستا خۆی نەناسیوە. ئەمنیش ئەو قسانەم لە پێشدا بیستۆ، بەڵام نازانم مەنزووریان چییە. ئەوەندەی دەزانم ئەگە ژنەکان یەکێکیان نۆژێ ناکا، هەموو ئەوانی دی دەزانن و دەڵەن دە عوزراندایە. نازانم چم لێ بەسەر هاتۆ. دەچمە نێو حەمامێ. لیباسەکەم پیس بۆ. دەست دەکەم بە گریانێ. بە گریانەوە دەڵەم. بریا ڕۆژی حەمامێ بووبایە هەتا ئێوارەیەکی درەنگ دێدە هاتباوە و ئەمیش هەموو شتێکم بۆ گێڕاباوە. دێدە دەیزانی چ بکا. لێشم قەڵس نەدەبوو و دەرمانێکیشی بۆ زگ و پشت ئێشەکەم دەدیتەوە. هەر دەگریم. لە کێ پرسم؟ ئەگە دایکم پێ بزانێت چ دەکا؟ زۆرم سەرمایە. زگ و پشتم ئێشەکەی لە خەراپێیە. لە چاکی نێ. لە ڕووم هەڵنایە بە کەس بڵێم. مەدرەسەش ئاوەڵە بایە لە یەکێک لە کچەکانم دەپرسی. لە ترسی دایکم ناوێرم بڕۆم لە یەغدانەکەیدا لیباسیش هەڵگرم. هەر ئەوەی لەبەرمدا دەیشۆم و دەیشۆمەوە و بە تەڕی لەبەری دەکەمەوە. وەختی نان خواردنێش ئەمن هەر وا سەرمامە و زگ و پشتم هەر دێشێ. بەیانی کە لە خەوێ هەڵدەستم شەڵوار و دۆشەکەکەم حەموو پیس بۆ. دایکم ئەو چەلەکە دەزانێ. دەڵێ، ئەدی بۆ دەنگێ ناکەی؟ ئەو چەلەکە دایکم پێم نیشان دەدا و پێم دەڵێ کە لەو جورە وەختانەدا دەبێ چ بکەم. دەڵێن لە مەدرەسەش هەر وا بکە. پێنج شەش ڕۆژت پێ دەچێ هەتا خاوێن دەبیەوە. عیلاجم نێ، دەبێ جوابی بدەمەوە. دوایەش دادەنیشم کاغەزێکی دوور و درێژ بۆ باجە زبێدی دەنووسم و لێی دەپرسم کە دەبێ چ بکەم. بەڵکە هەتا مانگێکی دیکە خەبەری لێ ببیستم. بەیانی کاغەزەکەی دەدەم بە بابم بۆی بەڕێکە. بابم دەڵێ، ڕۆڵە، بە پۆستیدا زۆری پێ دەچێ. تەحتیلیشن هەتا پێنج ڕۆژان. دەینێرمە کن میرزا سەعدوونی بۆ خۆشی نەچێتە تارانێ ئی دیکە دەناسێ کە دە هاتوچۆدان. موسافیر لە حەمووی باشترە. بابم بۆ نەهارێ درەنگ دێتەوە. کاک حەمەد لە قۆڵەسەنێیە. کارێکی زۆریان بەسەردا ڕژاوە. دەڵێم، بابە، هیچ خەبەرێکت زانی بۆ کاغەزەکەی من؟ دەڵێ، دوای نان و چای بۆ خۆم سەرێکی دوکانی ئاغای سەعدی دەدەم، بزانم چم بۆ دەکرێ. ئێوارێ ئەمن هەروا بە ئێش و ئۆفەوە ڕاکشاوم. بابم دێتەوە و دەڵێ، شانست هێنا خانمە چکۆلە. میرزا سەعدون کوتی ئەگە دوو سێ ڕۆژان سەبر بگرێ بۆ خۆی خەریکە دەچێتە تارانێ بۆ شت کڕینێ. لە هەفتەیەکی زۆرتر پێ ناچێ، دەگەڕێتەوە. ڕاوەستا ئەو پێنج ڕۆژە تەعتیلیەی نەورۆزێ بەسەر بچێ. جا دەچێتە تارانێ شتومەکی بۆ دووکانەکەیان سفارش دەدا. ئەمنیش دەڵێم، باشە بابە جان زۆر چاکە، وەڵا زۆرم پێ خۆشە. ئەوە یانی هەم کاغەزەکەم دەداتە دەست باجە زبێدی هەم جوابەکەم بۆ دێنێتەوە. دایکم دەڵێ، هێندێک کەنگر و کوڕادە و کارگی بۆ مەسعود جانی بدەینە بیبە. زارای دەنێرم پرسی پێ بکە. بابم دەڵێ، میرزا سەعدون خودا سڵامەتی کا، قەت بەمەی نەکوتۆ نا. زارای بنێرە پێی بڵێ بەستەیەکی چکۆلەیە. ئەتۆش مەیکە بە هەزار پووت، با بۆی بچێ. دایکم دەڵێ، زۆر چاکە. بۆ 13 بەدەرێ کاک سەعدون هاتۆتەوە. هەزار جێگای خۆشی دەوروبەری سابڵاغێ پێ دەزانێ و هەمیشە دەچن بۆ سەیرانێ. دەمزانی خۆی دەگەیەنێتەوە سابڵاغێ. بەستەیەکی بادەزبێت بۆ منی ناردۆ لەگەڵ خۆی هێناوێتەوە. کاک سەعدون هاتۆتە ماڵەمە. لەگەڵ دایکم چایەکی دەخۆن. دەڵێ، زبێت بۆ خۆی خۆرشتی کەنگری بۆ لێ ناین. بێنگۆ ناخۆش زۆر خۆشی لێ نابوو. دوایە پێدەکەنێ. ئەمنیش بە خۆشی خۆشی بەستەکەی دەکەمەوە. کاغەزێکی تێدایە. بادەزبێت نووسیوێتی. هەموو شتێکی بۆ ڕوون کردوومەتەوە و دەڵێ، دەبێ زۆر ڕەعایەتی پاک و خاوێنی بکەی. بەداخەوە وڵاتی مە زۆر دواکەوتوویە و ژنەکانیش لەو نێوەیدا لە باری ئەو شتانەوە کە زۆر بە سڵامەتیان ئیرتباتی هەیە هیچ نازانن. ئومیدوارم لە یەکێک لەو داڕوخانانەی سابڵاغێ لەو شتانەت وەگیر کەوێ بیکڕی. ئەگە هاتوو وەگیرت نەکەوت خەبەرم کە هەتا زۆرترت بۆ بنێرم. ئەمنیش بە فازلی دەڵێم بچێ لە داڕوخانەی دوکتور ئەبریشەمی بپرسێ. دەڵێ، چ جورە دەرمانێکە؟ ئەمنیش دەڵێم، دەرمان نییە، وەکوو ئەو بەستانە دەچێ. دەڵێ، باشە. دەچێ لێیان دەپرسێ. بەڵێ، هەیانە، بە دوو تمەنیشە. لەسەر نان و چای نیوەڕۆیە لە دەرکەی دەدەن. خات بەسێ دەیکاتەوە. باجە خەجیجە. کوڕەکان لە جێی خۆیان هەڵدەستن و بۆ باجە خەجیجی لە لای سەرەوە جێی دەکەنەوە. بابم دەڵێ، یاخوڵا بەخێرێی خەجیج، وەرە دانیشە. دایکم دەڵێ، یاخوڵا بەخێرێی سەیزادە خەجیج گیان، تازە ئەوە دەستمان بە خواردنێ کردۆ، تخوڵا وەرە پێشێ لەگەڵمان شتێکی بخۆ. باجە خەجیج دەڵێ، بە بێنگۆ ناخۆش کفتە و شۆرباومان هەبوو، نۆشی جانو بێ، ئەنگۆ نەهارەکەتان بخۆن ئەمن نانم خواردۆ. ئەو وەختەی نەبێ مامە زێڕە وەگیر ناکەوێ. بە ڕۆژ لە بازاڕیە و بە شەو لە ماڵە شێخی. دایکم دەڵێ، وەڵا وایە بابەکەم. دیارە بەیانان پێش بازاڕیش لە ماڵە. دایکم چایەکی بۆ باجە خەجیجی تێدەکا و دەڵا، خۆ شکور منداڵەکان حەموو باشن، حاجیاغا. دایکم دەزانێ باجە خەجیج کارێکی بەدەستەوە دەنا لەسەر نان و چای نایە. هێندەی پێ ناچێ دەڵا، مامە جان ئەوە هاتووم کوتم باسی ئەو قەولەی بکەم ئەتۆ داوتە. دیارە ئەمن دەزانم کە ئامۆژنم زۆری پێ خۆشە نەفیسەش وەکو کوڕەکان دەرسی بخێنێ ئەمەش ناڵێین نەخێنێ با بچێتە مەدرەسەی بەڵام مستەفا وەختی ژن هێنانێتی و جوابێکی بە مەعلومیمان دەوێ. باجە خەجیج قسەکەی تەواو ناکا کاک مەزهەر لە جێی خۆی ڕاست دەبێتەوە و دەڵێ، باجە خەجیج ئەو قسانە چییە؟ قەولی چی و نیشانە کردنی چی؟ بۆ دەست هەڵناگرن؟ نەفیسە وەختی مێرد کردنی نێ، دەرسێ دەخێنێ. ئەو چەل هەر لەبەر ئەو قسە و باسەی ئەنگۆ وە وڵاتیتان خستۆ، چاوی کە بە مستەفای دەکەوێ هەڵدێ دەچێتە ماڵە خاڵم خۆی دەشارێتەوە. دایکم دەڵێ، مەزهەر، ڕۆڵە دانیشە، لە سەرەخۆ. بە قوربان سەیزادە جان. کچەکە بیکوژی و بیبڕی دەڵێ مێردی ناکا. نە بە مستەفا جانی نە بە کەسی دیکە. باجە خەجیج بە قەڵسی دەڵێ، ئەمن هاتووم قسەیەکی لە مامم بزانم. مامم ئێستا هیچی نەکوتۆ. مامە جان، ئەتۆ دەڵێی چی؟ بابم مەحتەل ماوە. ڕەنگە لە مێژ بێ ئەو ڕۆژەی لەبەر چاوی بووبێ. دیارە زۆر ناڕەحەتە بۆ وەی کاک جەمیلیش دەستی پێ کردۆ و دەڵێ، ئەمن نازانم ئەنگۆ لە خۆتانی دەگۆڕن یان نایبینن. ئەو دنیا کۆنە گەندەڵە خەریکە لە بەین دەچێ. بابم بە زۆری نە دەتوانێ ژنی بۆ هیچمان بێنێ نە نەفیسەش بە مێرد بدا. بۆ وەی ئەمە هەتا زیندووین پێشی پێ دەگرین. کچ و کوڕ دەبێ بە یەکتری ڕازی بن. ئەو زەمانە گوزەرا کە مامم باجە مرێمی بە زۆری بە دەست جیرانەکەی بە تەڵاقدان دا و بە کەڵەگایی لە شێخ مەسعودی بە ژن و منداڵ مارە کرد. نەفیسە دەچێتە دانیشگایە. بابم ڕوو لە باجە خەجیجی دەکا و دەڵێ، کچەکە کچی دایکێتی، ئەوەتا بۆ خۆت خۆ جۆت لێیە دەڵەن چی؟ باجە خەجیج دەڵێ، جا مامە جان کەس نابێ کچی دایکی نەبێ، کچی دایکی بێ یا نەبێ ئەتۆ هەر بۆ خۆت شەرتی، ئەوەی ئەتۆ بیڵێی ئەوەی دەکەین. بابم بە پێکەنینەوە دەڵێ، کوا وایە خەجیج؟ ئەتۆ چەند جار هاتی بە من بڵێی لەبەر دۆست و دوژمنی هەر باشترە بچمە مارەکردنی ژنی مەسعودی. کوا ئەمن ژنم بۆ مەسعودی هێنا؟ ئەوانەت لەبیر چۆتەوە؟ ئیختیاری ئەو کچەش بە من نێ بە دایکێتی. دایکیشی پێی خۆشە کچەکە وەکو کوڕەکان بچێتە دانیشگایە. دیارە مستەفا ئامۆزای خۆیەتی و مێرد بە هەر کەس بکا لە کەسی خۆی چاکتر ناکا. بەڵام ئەوەندەیە کچەکە خەیاڵی مێرد کردنی نێ و دایکی و کوڕەکانیش ئەوەتا بیستت دەڵان چی. ئەمنیش زۆریم پێ ناکرێ. باجە خەجیج دەڵێ، ئەگە وایە مامە ئەوە قسەی ئاخرتە؟ چونکە مستەفا کە دێتەوە کوتویەتی لایەکی وەلایەکی خەم و جوابێکی بە مەعلومی بدەمەوە. بابم دەڵێ، ئەرێ وەڵلا خەجیج ئەوە جوابی ئاخرمە. کەس بە قەد من ئەوەندەی پێ خۆش نەدەبوو کە مەسعود هەتاوی بێنێ و نەفیسە بۆ مستەفای ببێ. کوڕەکانی دیش هەموو هەر ژنی لە نێو کەسوکاری خۆیان مارە کەن. بەڵام بەداخەوە ئەوە وا هاتۆ هیچیشم پێ ناکرێ. باجە خەجیج خوداحافیزی دەکا و دەڕوا. کوڕەکان بڵاوەی دەکەن و دەچنە سەرێ. بابم پۆپەشمینەکەی بە خۆیدا دەدا و ڕادەکشێ. دایکیشم خەریکی سفرە کۆکردنەوەی دەبێ. ئەمنیش دەڕۆمەوە سەرێ. حەول دەدەم کتێبی باغی ئاڵباڵووی چۆخۆف خەڵاس کەم. دەیخوێنمەوە، بەڵام هیچ هۆشم لە سەری نێ. لە دڵ خۆمدا کەیفم سازە بۆوەی ئەو گونە قۆڕەی کە ساڵها بەوێوە هەڵاوەسرابوو بڕدرا و نەجاتی هات. بیر لەوەی دەکەمەوە میللەتی مە چەندە وەدواکەوتوون. چۆن منداڵێکی تازە لە دایک بووە و مەعلووم نیە دەژی یا دەمرێ بە یەکێکی زۆر لە خۆی بە تەمەنتر بڕیار دەدرێ. سەرم لەوەی سووڕ ماوە چۆن بابم بڕیاری وای داوە. ئەمە چ جور میللەتێکین و چەندە وەدواکەوتووین کە باب بە حەقی خۆی دەزانێ کچەکەی هەرچی ئەو کوتوێتی بیکا و وەک باجە ئامینی بە زۆری و بە گریان و هاوار هاواریش بێ دەبێ بڕوا مێرد بە یەکێکی بکا کە بابەکە پێی چاکە و هەڵی بژاردۆ هیچ حەقێکی نەدەی بە کچەکەی و کچ و ژنی وەکو کەر و گای بگری و بفرۆشی و سەودا و مەعاملەی پێوە بکەی. دایکم بە کوڕەکان دەڵێ، ماڵە مامت دڵیان دێشێ. سەیزادە خەجیج دڵی دێشێ. دوو سێ ساڵ لەوە پێش سەیزادە خەجیز ئاڵقەیەکی ناردبوو ئەندازەی قامکی کچەکەی بزانێ هەتا ئاڵقەی بۆ بکڕن. ئەمن هەر وەسەر خۆشم نەهێنا. کچەکە کوتبووی ئەمن ئاڵقەم ناوێ و مێردی ناکەم. ئەمنیش هەتا ئەوڕۆ بێدەنگەم لێ کردۆ. کاک جەمیل دەڵێ کەنجێ بۆ ئەمە نەمانزانیوە؟ دوو سێ ساڵ لەوە پێش نەفیسە تەمەنی دە ساڵان بۆ چۆن کاری وایان کردۆ؟ دایکم دەڵێ چوزانم ڕۆڵە جان، کوتم با نەبێتە ناخۆشی لە نێو کەس و کاریدا، هەر بەردێکم لە سەر دانا. کاک جەمیل دەڵێ پەح! یانی چی بەردێکت لە سەر دانا؟ مستەفا هاوسنی منە، 20 ساڵێک لە نەفیسەی گەورەترە. بەڵێ ئەوە ڕەنگە ڕاست بێ، ڕەنگە ماڵە مامم دڵیان بێشێ، بەڵام لە نێو جامعەیەکی ئاوادا ئاڵوگۆڕ کە دەست پێ دەکا زۆر کەس دەبێتە قوربانی ئەو ئاڵوگۆڕانە. ئەمن ڕەنگە قەت مێردی نەکەم یا ئەگە بیکەم ڕەنگە هیچی کابرای چاکتر لە کوڕی مامم نەبێ. بەڵام لێرەدا باس باسی من و ئامۆزاکەم نێ. باسی تێکدان و ڕووخاندنی ڕەوابتی نادروست و کۆن لە نێو مەدایە. باسی وەیە کە خەڵکی مە فێر بن و دەست هەڵگرن لە ئیستسماری ژنان. پێم وایە بابم دەزانێ بێجگە لەوەی کە دایکم و کوڕەکان بە تایبەتی کاک مەسعود لە سەر من وەجواب دێن، ئەمن بۆخۆشم منداڵێکی نەبیستووم. ئەو حەمۆ فەرق و جودایەتیەی لە نێو مەدا بە کوڕ و کچی دەکرێ هەر لە منداڵی ڕا چاو و گوێی منی کردۆتەوە. بە بڕوای من ئەوەی بەسەر باجە ئامینی هات زۆر لە پیاو کوشتنێ قەباحەت تر بوو. باجە ئامین یەکێک لە سەری وە جواب هاتبا یا ئەگە توانیبای وەکوو لەیلان خانمی بۆ خۆی بە تەنێ بژی ئاوای لێ بەسەر نەدەهات. دایکم هەمیشە دەڵێ دەرسێ بخوێنی کارت دەبێ حقوقی خۆت دەبێ منەتی پیاوی ناکێشی بۆ هەر شتێکی بابت کوتی نا چووم زێڕم فرۆشت لە عەمەلیاتی جەمیلی ڕا بگرە هەتا دانشگا چوونی کوڕەکان و ژن هێنانی مەسعودی تەشتێکم زێڕ هەبوو ڕۆڵە کوتم برای نهاده چه سنگ و چه زر چ زێڕی بشاریەوە چ بەرد هەر یەکێکە. زێڕ بە کاری چ دێ ئەگە کاری پێ جێبەجێ نەکەی؟ بابت چاک و خەراپەی لێک ناکاتەوە و پێی وایە دنیا دەبێ هەر ئەو جۆرەی بێ کە ئەو پێی خۆشە. ئەمنیش دەزانم بە خوڵای دنیایەکی ئەمن تێیدا منداڵ بووم و جەوان بووم زۆری فەرق بوو لەگەڵ ئەوڕۆ. دیارە دنیای ئینگۆش دنیایەکی دی دەبێ. دەنگی دەرکەی کووچەی دێ. دەبێ بابم بێ. هەستاوە و دەچێتەوە بازاڕی. دەزانم قەڵس نەبوو بەڵام ناڕەحەتە لەو جوابەی بە باجە خەجیجی داوەتەوە. خودا بکا ئەو جێرە و کێشەیە نێوانی ماڵە مە و ماڵە مامە قادری تێک نەدا. دەزانم لە ڕووداوێکی وادا هەم کوڕە هەم کچە هەردووک دەبن بە قوربانی کۆنەپەرستی. جاری واشە لە نێو بنەماڵەکاندا دوژمنایەتیان لێ پەیدا دەبێ. کۆتایی ئەڵقەی بیست و نۆهەم لە کتێبی دەچمەوە سابڵاغ. دەچمەوە سابڵاخ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی سی. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. مەدرەسە کە دەکرێتەوە وەکو ساڵەکانی دی بە خۆشی دەست پێ ناکا. زۆر لە مەعەلیمەکانی دەبیرستانەکانیان ڕاجۆستوە بۆ نێو شارە عەجەمەکان و مەعەلیمەکانی وانیشیان هێناوە بۆ نێو کوردی. کاک جەمیل دەڵێ ئەوە نەخشەی تازەی ساواکیە. ئەو سەگ بابانە پێیان وایە بەو جۆرەی کورد و زمانەکەی لە بەین دەبەن. نازانن قایمتری دەکەن. پێیان وایە مەعەلیمی عەجەمت کە بوو دەبی بە عەجەم. دایکم دەڵێ، ڕۆڵە، ئەوەش هەیە چەند ساڵە زۆر باس دەکرێ کە مەدرەسەکان کاریان باشە و شاگردان زۆر شتی فێر دەبن. لە حەمووی شاگرد ئەوەڵن. لەوانەیە ئەوەشیان بە کەیفێ نەبێ. خۆ نایانهەوێ کورد بە هیچ بگا و هیچ فێر بێ هەتا ژێر چەپۆکەی خۆیان بمێنێتەوە. کاک جەمیل دەڵێ، ئا، ئەوەش وایە وەڵڵا، بەڵام عەجەمەکە چی؟ ئەگە پێیان وایە مەعەلیمی عەجەم دێ لێرە دەرسی بە شاگردان فێر ناکا، بۆ فکری وەی ناکەنەوە کوردیش لە بناوێ ڕەنگە ئەو جۆرەی لازمە خۆی بە منداڵی عەجەمێوە ماندوو نەکا. فازل دەڵێ، تورکیش بە قەد کوردی زوڵمی لێ کراوە. ئەوە نییە ئەوانیان خۆشتر بوێ. بۆ فارسی هەر فارس موهیمە. بۆیە ئەمە ڕەفیقی هەرمەنی و ئاسۆڕیمان هەیە کە لە ڕۆژی جێژنی خۆیاندا دەبێ بێنەوە مەدرەسەی. هەموو شتێک وا داندراوە کە لە خزمەت میللەتی فارسدا بێ. نە کورد، نە تورک، نە ئاسۆڕی و نە ئەرمەنی، نە لۆڕ و نە عەڕەب. هەدەفیش ئەوەیە کە بڵێن ئەوانە زمانیان نیە، فەرهەنگیان نیە، میللەت نین. کاک جەمیل دەڵێ، زیندە بات، واقعەن ڕاست دەکەی، هەر بژی. ئەوە ئەسڵەن بەرنامەیە بۆ لەبەین بردنی هەموو ئەو جیاوازیانە و هەموو ئەو میللەتانە. بۆیە هەمیشە دەبیستی تەبلیغاتی دەوڵەتی ئەوەیە کە ئێران هەر یەک میللەتە. هەموو هەر یەک میللەتن. بە میللەتەکانی غەیری فارسیش دەڵێن تیرە، فرقە، دەستە و قەت قەت ناڵێن میللەتی کورد، میللەتی تورک. دڵیان تۆقیوە ناتوانن بڵێن ئێران وڵاتێکی چەند میللیەتیە. هەتا ئەوەشیان لێ ڕوون نەبێتەوە بە هیچ جۆ ناگەن. دەترسن کە ئێران پارچە پارچە بێ و بەشێکی کورد جۆی کاتەوە و بەشێکی تورک و لە جنوبێش عەڕەب. نازانن ڕێگای ئەوەیە سەربەخۆیی بدرێ بەو میللەتانە و بە ڕەسمیەتیان بناسن و لێیان گەڕێن بە زمانی خۆیان بخوێنن و بنووسن هەتا وڵاتەکە لەت لەت نەکرێ. ئەوڕۆ بە خۆشی خۆشی دەچمەوە ماڵێ. خەبەری هاتنی مەعەلیمێکی تازە بە بابم و دایکم ڕادەگەیەنم. لەسەر نانی نیوەڕۆیەین. دەڵێم، بابە، دەزانی ئەمە مەعەلیمێکی تازەی کوردمان بۆ هاتۆ؟ بابم دەڵێ، کێیە ڕۆڵە؟ دەڵێم، نێوی خانم ئەفشارییە. دایکم دەڵێ، بارەقەڵڵا، وەڵڵاهی ئەوەم زۆر پێ خۆشە، دەبێتە نموونە بۆ کچی ئەو شارەی. بە ناشکوری ناڵێم لە نێومەدا کەس قەت نابێ بە هیچ. هەر یەکێک داوای کرد فەوری سەری لە پرێسکەی دەبەستم. بابم دەڵێ، خوڵا بۆ خۆی وای کردۆ. کاری ژنی ماڵ و منداڵ گەورە کردنە. ئەوەی چوو تاران و تەورێزان بۆ بە کاری ماڵێ دێ. ئەوەتا، زبێت. کاک جەمیل لە پێش دایکمدا وەدەنگ دێ و دەڵێ، دایە! 100% کچی وەکوو خانم ئەفشاری ئەو دنیا ڕەشەی ژنی کورد کە قەرنها تێیدا ماونەوە دەگۆڕن. خەڵک وردە وردە فێر دەبن کچەکانیان دەنێرنە دانیشگایە. دەیاننێرنە دەرەوەی وڵات. شکور فکر و زکری دایکی نەسلی تازە ئەوە نابێ کە کچەکەیان زوو بە مێرد دەن هەتا نەترشێ. ئەو معیارە کۆن و کۆنەپەرستانە هەموو لە بەین دەچن. ئاڵ و گۆڕ دەستی پێ کردۆ. لەوە بەدوا نەسڵ بە نەسڵ زۆرتر باسەواد دەبن. ئەو زەمان گوزەرا کە کچی بەدبەختیان لەسەر پشتی لانکێ مارە دەکرد. دایکم دەڵێ، ئەرێ وەڵا ڕۆڵە، بۆیە ئەمن حیسانی وەکو خانم ئەفشارم لە چاوی خۆم خۆشتر دەبێ، چونکە ڕێی تازە بۆ کچی کورد دەکاتەوە. ئەوەی هەتا ئەلان فێریان کراوە زێڕ و جل و شایی و مێرد کردن بۆ. خەڵاس. نان و چامان خواردوە. ئەمن کتێبەکانم هەڵدەگرم و دەڕۆم. دایکم دەڵێ، ڕۆڵە، زوو نیە؟ دەڵێم، نا دایە، لە سەر ڕێیە دەچمە کتێبفرۆشی مۆفەقی. بۆنی خۆشی کەبابی حەمەشەلی لەگەڵ دەنگی گۆرانی مەرزیەی تێکەڵ بۆ. بە خیابانی شاپووردا هەڵدەکشێم بەرەو دەبیرستانی کچان دەڕۆم. لە زار مەیدانی مەنگوڕان کاک محەمەدی دەبینم دەڵێ، پوورم ناساغ بوو، شکور چاکترە؟ دەڵێم، بەڵێ. دەڵێ، دەرسی هەرە موهیمت لەبیر نەچێ. بێ تەڕەشینە لەپ تەڕەدوونە، نووک نووکی خوارە. وەک دوعای دەیڵێ هەتا زۆرتر پێ بکەنم. دەڵێ، ئەگە پێت خۆش بێ ئەو دوعایەت بۆ دەنووسم، لەم شەمای گرە و دوایە لە ئاوەکەشی بخۆوە. زێنت باش دەبێ. پێدەکەنم و خوداحافیزی لێ دەکەم و دەڕۆم. ئەویش دەچێتە دووکانێ. کاک محەمەد هەمیشە جەفەنگان لێدەدا و گاڵتە بە مەلا و شێخان دەکا. ئەوڕۆ لەسەر نان و چای نیوەڕۆیە لە بابم دەپرسم. بابە ئەرێ گوناحە لە نێو قەبران کەللە سەری دەرهێنی؟ بابم دەڵێ، جا کێ کاری وا ناشیرن دەکا ڕۆڵە؟ کێ چی بە مردووان داوە؟ دەڵێم، بابە لەوەتا پشت قەڵایان ڕووخاندۆ، هەر کات بەوێدا دەڕۆم قەبری وێرانکراو دەبینم و ئێسک و پرووسکی خەڵکی مردوو. دایکم دەڵێ، ڕاست دەکا، زۆر بە بێ ئیحتڕامی لەگەڵ ئەو نێو قەبرانە بزووتوونەوە. حەمووی خەتای ئەو مەلا بێ سەواد و هیچ و پووچانە بوو کە فەتوایان دا ئەو قەبرستانە ئاوا بڕووخێنن. لە نێو کوردی نەبێ شتی وا ناقەومێ. قەبرستانی شاران دەرک و دەروازەی هەیە، مرد و شۆرخانەی هەیە، دار و گوڵی لێ چاندراوە و حەمووی خشت و مشتی تێ گیراوە. لەبەر مەرقەدی قازی محەممەدیش بایە نەدەبا فتوای وا بدەن. بابم دەڵێ، شەرع دەفەرمێ دوای چل ساڵان دەکرێ قەبرستانی بڕوخێنی. عومری پشقەڵایش لە چل ساڵی زۆرترە. دایکم دەڵێ، ئەوەی تازە نێژراوە چی؟ خۆ قازی محەمەد چل ساڵ نێ نێژراوە. ئەوە نییە بڵێی چل ساڵە کەس مردووی لەوێ نەناشتۆ. کاک جەمیل دەڵێ، پێت وایە بۆ پشتقەڵایە تەرتوتونا دەکەن؟ هەڤڵین ڕەئیس جمهوری کوردان لەوێ ناشراوە. بەو جۆرەی پێیان وایە قازی محەمەدی لەبیر خەڵکی دەبەنەوە؟ دایکم دەڵێ، بە ڕووخاندنی قەبری حیسانێکی ئاوا گەورە و خۆشەویست هەر خۆیان لە کن خەڵکی کورد سووکتر و بێ ئەرزشتر دەکەن. دوایە بابم دەڵێ، ڕۆڵە بۆ باسی ئێسک و پرووسکی مردووی دەکەی؟ ئەمنیش دەڵێم، بۆوەی لە مەدرەسەی بۆ کلاسی تەبیئی نە ئیسکلێتمان هەیە نە هیچ. ئەوە لە کنەخۆ ڕشتەی تەبیئی دەخێنین، هیچمان نێ، ئازمایشگامان نێ، کوتم ئەگەر بکرێ ئیسکلێتێکی ڕاستی بەرینە مەدرەسەی. بابم دەڵێ، دەبێ لە جەنابی شێخی بپرسم دوایە جوابت بدەمەوە. دەشڵێ مردوو نابێ بێ ئیحترامی پێ بکرێ. دەڵێم، لە مەدرەسەی لە نێو قەفەسەی دەنێین، بێ ئیحترامی پێ ناکەین. دایکم دەڵێ، بۆ فێربوون و دەرس خوێندن پێم وابێ نە بێ شەرعیە نە گوناحە. فازل دەڵێ، دەبێ سەتڵێک ئەلکۆڵ بەری. ئێسکەکانت کە دیتەوە دەبێ لە ئەلکۆڵیدا بیشۆیەوە دوایە لە نێو تورەکەیەک شتێکی نێی جا بیبەیە مەدرەسەی. دایکم دەڵێ، ئەوە فکری چاکە بازە جان. بابم دەڵێ، هەتا جەنابی شێخی ئیجازەی لەسەر نەبێ باسیشی مەکەن، ئەوشۆ بۆ خۆم کە دەچمە خزمەتی پرسی پێ دەکەم. بازە زارا هاتووە هەتا بچینە نێو قەبران. بە دایکم دەڵێ، کچی سەیدی، ئەتۆ خاترجەمی ئەوە گوناح نێ؟ کچێ بە قوربانت بم ئەمن قەت نە کاری وام کردۆ نە شتی وام بیستۆ. دایکم دەڵێ، زارا جان، ئەتۆ پێت وایە لەسەر چەند قەبر و چەند ئێسک و پروسکی مردووی خەڵک خانوویان دروست کردۆ و ئاودەستیان لەسەر ساز کردوون؟ پێت وایە ئەگەر ئەو منداڵانە ئێسکی مردووی بە جوانی و خاوێنی بیشۆن و لە نێو شکافی مەدرەسەی بنێن و دەرسی لێ فێر بن، دەستی ئیحتڕامیان لە مردۆکەی ناوە یا ئەگە خەڵک ئاودەستی لەسەر قەبرەکان ساز بکەن؟ باجە زارا دەڵا، خۆ وەڵڵا ئەشەدو بیللا وایە، لە نێومەدا نە مردوو نە زیندوو کەس حورمەتی کەس نازانێ. بڕۆ بابەکەم، بڕۆ با ڕۆژمان لێ درەنگ نەبێ، ئەمن وەدووی خۆی دەدا. دوو سێ قەبران چاو لێ دەکەین. باجە زارا دەڵێ، ئەی هاوار بە ماڵم، داخڵا کێ بێ قەبری من بشکێنێتەوە؟ دەڵێم، باجە زارا، بەڵکو هەتا وەختی وەی دێ قەبری مە بشکێننەوە، مەدرەسەکان ئازمایشگایان بۆ داندرێ و ئێسکلێتی مەسنوعیان بۆ بکڕدرێ. هیچ دەنگێ ناکا. ئەمنیش دەستکێشەکانی کە هێناومە لە دەستیان دەکەم و کەللەسەرێکی کە دیتوومەتەوە هەڵیدەگرم. دەڵێم، بادە زارا جان، جا وەرە با بیشۆینەوە. دەڵێ، کچێ، ئەوە خۆ ژنە. ئەمنیش پێدەکەنم دەڵێم، قەبرەکە چێلی نێ، هیچی لێ نەنووسراوە، مەعلووم نێ ژنە یا پیاوە. دەڵێ، سەری پیاوان زەلامترە، ئەوە دیارە منداڵ نێ، یا جحێڵە، یا خوڵا ئەمرم نەمێنێ، یا ژنە. کەللە سەرەکەی بە ئاڵکۆڵی خاوێن دەکەینەوە لە خاولێکی دەپێچین و دوایەش لە چیسەکی نایلۆنی دەنێین و دەڕۆینەوە. کە دەگەینەوە ماڵێ هەموو خەریکن نان و چای دەخۆن. دایکم دەڵێ، دەستت جوان و قازاخ بشۆ، نانی بخۆ جا بڕۆ، با مەدرەسەکەت درەنگ نەبێ. ئەمنیش دەڵێم تەبیئیمان هەیە، نامهەوێت درەنگ بگەمێ. ڕێم دوورە. دایکم دەڵێ، ئەگە وایە با بابۆڵەکت بۆ دروست کەم لە ڕێگایە بیخۆ. پێش ئەوەی زەنگی لێدا لە مەدرەسەم. لەسەر کلاسێ کەللە سەرەکەی دەدەم بە خانمی ئەفشاری. لە پێشدا پێم کوتبوو دەچم لە نێو قەبران ئێسک و پروسکی دێنم. بە بزەیەک لەسەر لێوەوە لە شاگردەکانی دەوێ نێوێکی بۆ کەللە سەرەکەی ببیننەوە. هەموو دەڵێن چونکە ئەمن دیتوومەتەوە نێوی دەبێ بنێن کەللەی حەسەنپوور. بابم لە بازاڕی هاتۆتەوە. بە پەلەپەل دەچێ خۆی حازر دەکا دەڵێ دوکتورێکی تازە بۆ شێر و خورشید هاتۆ. ئازای ئەنجومەنێ دەچن بەخێرهاتنی بکەن. ئەمنیش دەڵێم بابە نێوی چییە؟ دەڵێ نێوی دوکتور کەتخودایانە ڕۆڵە. بە دایکم دەڵێ ئەوەندەیە ڕەنگە سەعاتێکی پێ بچێ بۆ وەختی نۆژێ دەگەڕێتەوە. بابم دەڕوا و فازل خێرا لە پلیکانەکان دێتە خوارێ دەڵێ، ئەوە چێیە لە سەرێیە؟ ئەمنیش دەڵێم، ڕەفیقی کاک ئەمیریە، بۆ؟ دەڵێ، دەکرێ بە دایکم بڵێی میوە و شەربەت و شتیان بۆ بنێرێ؟ ئەمنیش هەروا چاوی لێ دەکەم و دەپرسم، بۆ؟ ئەگە کاک ئەمیر بیهەوێ شتی بەرێ بۆ میوانەکەی بۆ خۆی دێ دەیبا. هەر کەس میوانی دێ بۆ خۆی شتی بۆ دادەنێ. دایکم هەر بۆ میوانی بابم و ئی خۆی میوە و شتی ساز دەکا. فازل دەڵێ، ئەتۆ بڕۆ بە دایەی بڵێ ئەو میوانەی لە سەرێیە شەربەتی بۆ بنێرێ یا میوەی بدا بە تۆ بیبەی بیدەی بە کاک ئەمیری. دەمهەوێ زۆرتر بخافڵێن و زوو نەڕوا. ئەمنیش زۆرم پێ سەیرە کە فازل دەیهەوێ ڕەفیقێکی کاک ئەمیری کە نە دیتوویەتی نە دەزانێ کێیە زۆرتر لە ماڵەمە بمێنێتەوە. دەڵێم، بۆ؟ ئەتۆ خۆ ناشزانی کێیە، بۆ دەتهەوێ زۆرتر لێرە بێ؟ دەڵێ. ئەوە هەر کەسێکی هەیە لە تارانێ ڕا هاتۆتەوە. کەوشەکانی ئی ئێرە نێ، زۆریشم پێ جوانن. دەیانبەم بۆ وەستا عەزیمی چاوێکی لێ بکا و عەینی وەم بۆ بدروێ. ئەمنیش دەڵێم، دەبێ بە کاکە ئەمیری بڵێی هەتا بزانێ و زۆرتر لە قسانی گرێ. دەڵێ، نا، کاک ئەمیر ئەگە بزانێ خۆ ناهێڵێ ئەمن کەوشەکان بەرم. دەڵێم، هاڵێ ئەگە وایە بیبە زووش بگەڕێوە. ئەمن ئەوە دەچم بە دایکم دەڵێم میوە و شتی بنێرێتە سەرێ. کەوشەکان قاوەیەکی زۆر کاڵن و ئەڵقەزوونێکیان بۆ جوانی لەسەر داوە. دەڕۆم بۆ متبەقێ. دەڵێم، دایە، کاک ئەمیر میوانێکی هەیە، دەتەوێ شەربەتیان بۆ بنێری؟ دایکم دەڵێ، ئەمیر جان بۆ خۆی هەرچی بیهەوێ دێ دەیبا. ئەمنیش دەڵێم، ئەمن دەکرێ بۆیان بەرمە سەر پلیکانەکان دوایە کاک ئەمیری بانگ دەکەم بیباتە ژوورێ. دایکم دەڵێ، بۆ؟ جا ڕۆڵە ئەتۆ چت بە میوانی کوڕەکان داوە؟ چاوێکیشم لێ دەکا. دوایە دەڵێ، میوانەکەی کێیە؟ کوڕی کێیە؟ ئەمنیش دەڵێم، نازانم، خۆ ئەمن نەمدیتۆ. کاکە ئەمیر بۆ خۆی دەرکەی لێ کردەوە. ترێ و کاڵەکیان بۆ بەرم؟ دایکم هەر بە ڕاستی وەشک کەوتۆ و زۆرتر پێی خۆشە بزانێ کوڕی کێیە و ئەمن لە کوێ ڕا دەیناسم. دوو لیوانم شەربەتی ئاڵوباڵوی لەسەر کەشەفێکی دەداتێ و دەڵێ، ئەمیر جانی بانکە. بۆ خۆی ڤە سەرەی دەخا. کاک ئەمیر دەڵێ، ئەوەی ناوێ، ئەوە چییە؟ ئەمنیش دەڵێم، دایکم بۆتانی ناردۆ، دەڵێ گەرمایە شەربەتێکی بخۆنەوە. لە ترسی وەی فازل بە وەختی خۆی نەگەڕێتەوە دەچم دەڵێم، دایە، کاک ئەمیر زۆری پێ خۆش بوو شەربەتت بۆ ڕەفیقەکەی نارد. دەڵێم چۆنە میوەشیان بۆ بەرم؟ دایکم لەوانەیە بڕواتە سەرێ و بزانێ ئەو ڕەفیقەی کاک ئەمیری کێیە و ئەمن بۆ دەمهەوێ پەزیرایی لێ بکرێ. دوای ماوەیەکی ترێ و کاڵەکیش وەسەر پلیکانەکان دەخەم. کاکە ئەمیر دەڵێ، ئەوە چییە؟ چ خەبەرە؟ دەڵێم، بخۆن، هەر وا. دایکم بۆی ناردوون، هیچ خەبەر نێ. فازل ئێستا نەهاتۆتەوە. ئەمنیش زۆر نیگەرانم. ئەگەر ڕەفیقەکەی کاک ئەمیری بیهەوێ بڕوا، دەچێ بۆ سەر پلیکانەکان هەتا کەوشەکانی لە پێکا. ئەگەر کاک ئەمیر کوتی کوا کەوشی ڕەفیقەکەی، دەبێ چ درۆیەکی ساز کەم؟ لە دەرکەی دەدەن. بە خۆشی هەڵدێم بیکەمەوە. پێم وایە فازلە. بەڵام باجە زارایە. دەچم لە پشت دەرکەی کوچەی ڕادەوەستم هەتا ئەگە فازل هاتەوە زوو دەرکەی لێ بکەمەوە. فازل دێتەوە. بە پەلەپەل کەوشەکەی لێ وەردەگرم و هەڕا دەکەمە سەر پلیکانەکان. کاک ئەمیر و ڕەفیقەکەی لە لینگە کەوشەکەی دەگەڕێن. دەڵێم، ئەوەتا، کەوتبوو خوارەوەی پلیکانەکان. ڕەفیقەکەی کاک ئەمیری چاوێکم لێ دەکا و پێدەکەنێ و دەڵێ، مەمنوون. ئەمن هەڵدێمە حەسارێ هەتا بزانم فازل لەگەڵ وەستا عەزیمی چی کردۆ. ئەویش لە حەسارێ چاوەڕوانی منە. ئەمن پێی دەڵێم کەس نازانێ ئەو هات و هاوارە بۆ کەوشی ڕەفیقی کاک ئەمیری بۆ. فازل زۆر بە خۆشیەوە دەڵێ، وەستا عەزیم خەریک بوو عەکسی کەوشەکەی دەکێشاوە هەتا لە بیری نەچێتەوە. بەڵام کوتی دەتوانێت جووتێکی وام بۆ بدروێ. چەرمەکەشم هەر لەو ڕەنگەی بۆ پەیدا دەکا. دەبێ بە بابیشم بڵێم داوای لێ بکا بۆم بدروێ. کاک ئەمیر هاتۆتە خوارێ بە دایکم دەڵێ لەگەڵ ڕەفیقەکەی دەچێتە دەرێ بۆ نەهارێ دێتەوە. دایکم دەڵێ ڕۆڵە گیان ئەو ڕەفیقەت کێیە؟ کوڕی کێیە؟ نێوی چیە؟ کاک ئەمیر زۆری پێ سەیر دەبێ. دایکم قەت ئەوەندەی لێ نەکۆڵیوەتەوە. کاک ئەمیر نێو و شۆرەتی ڕەفیقەکەی بە دایکم دەڵێ. باجە زارا دەڵێ، دێی، دێی، ئەوە ماڵەکەشیان هەر بەرامبەری ماڵە سێد مەلایە. دە ئەسڵی خۆیدا ئاغاوەتن. دایکم دەڵێ، دە چاکە، چاکە ڕۆڵە جان، بڕۆن بەخێر چن. بڕۆن بۆ خۆتان تاوێکی بای باڵی خۆتان بدەن. کاک ئەمیر دەڕوا. دایکم بۆ باجەزارای دەگێڕێتەوە چۆن هەر ئەمن لە هاتوچۆ دابووم و شەربەت و شتم بۆ بردۆتە سەرێ. باجەزارایش چاوێکی بە جوورێکی لە من دەکا و دەڵێ، جا سەیزادە خانم قەڵەم و چارەنووس، چووزانم. بڵێی کچەکە دایکم دەڵێ، نا ڕۆڵە، خۆ ناوێرین باسی کەس بکەین، ناوێرین باسی مێردکردن و شتی لەگەڵ بکەین. جنجڕوکی لە ئاسمانێ دەدا و دەڵێ، بۆ خۆتان مێردی بکەن، ئەمن قەت مێردی ناکەم. ئەمن پێم وایە ئەگە هەر دانیشم و دەنگێ نەکەم، هەزار فکر و خەیاڵاتان دەکەن. دەچمە سەر پلیکانەکەی متبەقێ. دەڵێم، دایە، دەزانی بۆ هەر دەمکوت میوەی بنێرە، شەربەتی بنێرە؟ دوایە هەقایەتی کەوشی جوانی ڕەفیقی کاک ئەمیر و فازل و وەستا عەزیمیان بۆ دەڵێم. تێر و پڕ پێدەکەن و دەڵێن، چاو، منداڵ کاری چەندە سەیر دەکا. بادە زارا دەپرسێ، هێندەشمان نەماوە بۆ شایی کاک مەزهەری. ئەرێ سەیزادە خانم هەر لە مەدرەسەی کچان شایە دەکەن؟ دەڵێ، ڕۆڵە، بەخوڵای مەسعود گیان لەگەڵ مامی قسەی کردو، مەدرەسەکە چەلێ چۆلە. دەڵێ ئەو عالەمە لە ماڵە خۆمان جێگایان نابێتەوە. نان و چێشتیش ئەمن کوتم بۆ خۆمان جێبەجێی دەکەین. مەسعود و جەمیل دەڵێن، ئاشپەزی بێنین ئاسوودەترە. ئەو هەموو میوانە بە شەو و ڕۆژ بانگێشتن کردنە زەحمەتی یەکجار زۆر دەبێ. بادە زارا دەڵێ، خۆ سەیزادە، وەباڵ بە تەختی ئەستۆم ڕاست دەکەن. بڵێ بۆ؟ ئەنگۆ بە تەمان چەند ڕۆژ و شەوان نانی بدەن، کار دەوەیدا نابێ، کوا بە ژنان جێبەجێ دەبێ؟ لێیان گەڕێ با ئاشپەزی بگرن. لە بیرت چۆتەوە لەسەر شای کاک حەسەنی بە 15 20 ژنان خەریکی نان و چێشتی ئەو عالەمەی بووین؟ دایکم دەڵێ، جا چووزانم. دەڵێم با هەر بۆ خۆمان جێبەجێی کەین، بە جوانی و بە پاک و خاوێنی. خۆ نازانین ئەو ئاشپەزەی دەیهێنین چەندە خاوێنە یا دەستی بە دەستنۆژە. باجە زارا دەڵێ، جا ئەوەش هەیە. وەڵا وایە خۆ نازانی کابرای ئاشپەز پاک و خاوێنە یان نا. ئەوڕۆ باجەزارا لە بازاڕێ ڕاهاتۆتەوە و دەڵێ، کچی سەیدی! کوتم پێش ئەوەی بەرەو ژوور بچم، با بێم ئەو خەبەرە، بەداخەوە ئەو خەبەرە ناخۆشەت بۆ بێنم. دوور بێ، قوڕئان دە مابەیندا بێ، خوڵا سەری کوڕەکان و ئاغا سەیدی سڵامەت کا. دەڵێن کچەکەی ماڵە موعینی، ئەوەی لە زەڕی خانمێ بۆ، جوانەمەرگ بۆ. دایکیشم قابڵەمەیەکی بەدەستەوە دایدەنێ و دەڵێ، نا کچێ چۆن شتی وا دەبێ؟ پەکوو! دەتکوت زێڕە! ئەوە لەگەڵ کچەکەی دەچوو مەدرەسەی، دوو جاریش ئەمن و کچەکە چووین سەرمان دا، هەر لە جێی دابوو. دایکی دەیکوت سەری دێشێ. هەر هاواری سەرێتی. بادە زارا دەڵێ، کچێ، دەزانم، دەتکوت ناسکە نانە، هەر تازە دەگەیشتێ. بە ناشکری ناڵێم ئەو خانەوادە ئەوەندە دەرد و خەمی دیکەیان بەس نێ، دەبێ ئەو کارەساتەشیان لێ بقەومێ. دایکم دەڵێ، زارا گیان، ئەتوو ئەگە پێت دەکرێ منداڵەکانت کە دابین کرد، وەرە چاوێکت بەسەر ماڵێوە بێ هەتا ئەمن بچمە سەرەخۆشی. بادە زارا دەڵێ. هەر بە سەر پێوە دەچم بە ماڵە شێخی ڕادەگەیەنم و نیوەڕۆیش هەر دوای نان و چای لێرە دەبم. نیگەران مەبە. دایکم دەڵێ، زۆر چاکە زارا جان، بە خوڵات دەسپێرم. ئەمنیش نان و چای منداڵەکان و ئاغا سەیدی دەدەم و ئیدی چاوەڕوانت دەبم. ئەمن بێدەنگ دانیشتووم و فکر لەوەی دەکەمەوە چۆن کچێکی جەوانی منداڵکارە دەمرێ. دایکی هەمیشە دەیکوت لە غەمی ئەو برا دەربەدەرانەی ئاوای لێهاتۆ. چەند مانگ بوو نەخۆش بوو نەدەهاتەوە مەدرەسەی. بەڵام کەس پێی وا نەبوو ئاوا لە ناکاو دەمرێ. هەروا فکر لەوەی دەکەمەوە ئەمە چین؟ بۆ لەدایک بووین؟ وەختێکی دەمرین چمان لێدێ؟ لەسەر نانی باسی سوڕەیای دەکەم. لە بابم دەپرسم بۆ جەوان دەبێ بمرێ؟ بابم دەڵێ، ڕۆڵە، ئەوەی مدەی تەواو بێ دەمرێ، جحێڵ و پیریش ناناسێ. هەمووی بە ئەمری خوڵایە. ئەمنیش دەڵێم، بابە، خوڵا بۆ دەیهەوێ خەڵک بمرێ؟ ئەویش ئی جەوان. بابم دەڵێ، ڕۆڵە جان، هەتا بەشەر لەسەر ئەرزی بۆ وەبیری دێ هەروا هاتوە و هەرواش دەڕوا. دەپرسم، بابە، ئەدی ئەوەی خۆی دەکوژێ، خۆ خودا نایکوژێ؟ بابم دەڵێ، بە بێ ئیرادەی خودای هیچ بەشەرێک هیچی بۆ ناکرێ. خۆ کوشتن لە گوناحانی کەبیرەیە، قەت پیاو لە ئاوری جەحەنەمێ نەجاتی نایە. دەڵێم، بۆ؟ ئەگە یەکێک نەیهەوێ ڕاوەستێ بۆ وەی خودا بیکوژێ بۆ خۆی خۆی بکوژێ بۆ گوناحە؟ بابم دەڵێ، بۆ وەی یەکێکی خۆی دەکوژێ قەڵای خوڵای دەڕوخێنێ، بێ ئەمری خوڵای دەکا. دەڵێم، بابە، مەگە ئەتۆ ناڵێی کەس بە بێ ئەمری خوڵای هیچی پێ ناکرێ، ئەگە وایە ئەوەی خۆی دەکوژێش دەبێ بە ئەمری خوڵای ئەو کارەی بکا، یانی خوڵا ویستویەتی کە ئەو کەسە خۆی بکوژێ. بابم لێرەدا دەڵێ، کاری خەراپ و بێ ئەدەب شەیتان بە پیاوی دەکا ڕۆڵە نە خوڵا. بۆیە پیاو دەبێ جوابی شەیتانی کافر نەداتەوە و نەهێڵێ زەللەی پێ بکا. ئەمن ئەوڕۆ هەموو فکر و خەیاڵم چۆتە سەر مردن و ئەوەی لە مردن دەترسێم و بۆ مردن هیچ قایدە و قانوونێکی نیە و لە پڕا دێت و هیچ کارێکیش لە دەست کەس نایە. هەر وەک لە ناکاو دێدەی ساغ و سەلیمی بە ڕۆژێکی کوشت. ئەمن نازانم. دیسان خەونە ناخۆشەکەم دێتەوە زگم. ئەگە نەخۆش بم یا غەم و پەژارەیەکم هەبێ ئەو خەونەی دەبینم. لە خەونەکەمدا ئەمن بە تاقی تەنێ هەتا ئەژنۆم لە نێو ئاوێکی بێ ئاماندام. وەکوو دەریای بێ وایە. وەختی ئێوارەیە و تاو خەریکە ئاوا دەبێ. لە نێو ئاسمانی سەر سەرم سەدان و هەزاران باڵندەی ڕەش وەکوو قەڵەسابوونی هەڵدەفڕن و قاڕەقاڕ و قیڕەقیڕیان دێ. وەکوو وەیە کەس لە دنیایەدا نەبێ. کەس دیار نێ. هەر ئەمن و ئاوێکی بێ سنوور و باڵندەیەکی زۆر و ناحەز. ئاوەکەش هەروا دێ و لە ئەژنۆم تێدەپەڕێ و دەگاتە سەر ڕانم و بەرەو ژوورتر دەچێ هەتا لای زگم دادەگرێ. لە زیقە زیق و هاوار و گریانی خۆم وەخەبەر دێم. دایکم و بابم هەر وەخت ئاوا دەنگی منیان گوێ لێ دەبێ دەزانن ئەو خەونەم دیتوە. بابم دێ لە خەوێ هەڵم دەستێنێ و ئاوم دەداتێ بیخۆمەوە. کاک موبادە زبێ لە تارانێ ڕا هاتوونەوە و یەک بێ نەوبەرەیە باب ئاگای لە کوڕێ نیە. کاکم دەڵێ، شایەکی دەکەین لە سابڵاغێدا هەتا ئەوڕۆ کەس نەیدیتبێ. دیارە مارە کردن و نیشانە کردن لە مێژە کراوە. باجە خەجیج دەڵێ، جل هەڵگرتن و شیرنی خواردنیش بە خوڵای مەسعود گیان با بیکەین. کاکم دەڵێ، بەڵێ باجە خەجیج هەرچی پێت خۆش بێ ئەوەی دەکەین. جل هەڵگرتن پێم وانێ بە پیاوان مەڕبووت بێ، ئەوە کەیفی خۆتانە، کێ بانگ دەکەن کێ بانگ ناکەن بۆ خۆتان دەزانن. ئەمە داوەتەکان بۆ شیرنی خواردنێ دەنێرین. بۆ ڕۆژی دایە چوارشەممە مەبارەکە یا پێنجشەممە؟ دوایش کاکم پێدەکەنێ و دەڵا، باجە خەجیج، ڕۆژەکەی هەڵبژێرە، ئەزیەتمان مەکە، زووکە با کارتەکان بنووسین. دایکم و باجە خەجیج دووشەممۆیان داناوە بۆ جل هەڵگرتنێ، پێنجشەممۆیەش بۆ شیرنی خواردنێ. وای دادەنێن هەموو ڕۆژێ نانی ژنان و بە شەوێش نانی پیاوان بدەن. دوای هەفتەیەکی بووک دێ و سێ ڕۆژانەش بە دوای ویدا. ئەمن و بادە زارا دیسان وەشاری دەکەوین هەتا کارتان بگەیەنین. سابڵاغ هەمووی گەڕەک گەڕەکە. گەڕەکی جوولەکان. گەڕەکی هەرمەنێکان، سێئاشان، نێوقەبران، مزگەوتی سەیدی، مزگەوتی بازاڕی و زۆر گەڕەکی دیکە. بە ڕاستی دەڵێی هەر کەس دەنکە جۆیەکی پاشای خواردووە بانگێشتن کراوە. بە گەڕەک پێدا دێین. لە هەمووی خۆشتر ئەوەیە بەعزە کەسێکی بانگێشتن کراون دەیانناسم. بۆ شامی پیاوان کارتمان برد بۆ ماڵە ئاغای ئەتهەری. مەعەلیمی عەڕەبی مەیە. براکەشی پێم وایە بە کوڕان دەرسێ دەڵە. زۆر جاران باجە زارا دەڵە بە شۆرەت خەڵکی ناناسێ. هەر بە نێوی باب و باپیران لێکیان دەکاتەوە. وەکوو ماڵە ئاغای ئەتهەری. دەڵە ئەوە چ نێوێکە. بڵەن ماڵە بابە غەڵیفەی و ئەها. بۆ سەرم لێ دەشێوێنن. دێدەش خەڵکی هەر بە نێوی باب و باپیریان دەناسی، جا نێوی واش هەیە کە زۆر جوان نیە، بەڵام بەداخەوە لە نێو کوردەواریدا ئەو ڕەسمە ناشرینە هەر هەیە. وەکوو ماڵە جیپە دروی، ماڵە کەوجیران، ماڵە قیدمەڕۆی. بابم دەڵا، شناسنامە و نێو و ئەوە لە دەوری ڕەزاشای کەبیر ڕا داندرا. شایەکە لە مەدرەسەی مامە حەمەدەمینی دەست پێ دەکا و زۆر خۆشە. ئەمن خۆم فێری هەڵپەڕینێکی چاک کردۆ. لە شایی کاک حەسەنی کەس دەستی نەدەگرتم. چونکە ڕۆینەشم نەدەزانی چ بگا بە سێپێی و گەڕانەوە. ئەوەی بە ڕۆژ فێری دەبم لە ماڵێ بە شەو تەمرینی دەکەم هەتا لە وەختی هەڵپەڕینەدا دەستم بەر نەدەن. زۆر ژن و کچ هەیە هەر سێپێیی و گەڕانەوە دەستی پێکرد یا بۆ خۆیان دێنە دەرێ یا دەستیان بەردەدەن بۆوەی کە نازانن هەڵپەڕن. ئەمن زۆرم ڕق لە ڕۆینەیە. وەختی ڕۆینە هەڵپەڕینێ مەلا حوسێن بە پیاوان هەڵدەڵە و شاباشی وەردەگرێ. قەت بە ژنان هەڵناڵێن. مەگە پیر بێ و وەکوو دێدەی کە لە شایی کاک حەسەنی هەڵدەپەڕی. یا دایکی زاوای ئەگە هەڵپەڕێ دەنا بە ژنی جەوان هەڵناڵن. لە هەر کەسیش دەپرسی دەڵێ ئەیەڕۆ جا چۆن شتی وا دەبێ؟ کاک جەمیل نەبێ دەڵێ ئەوە حەموو خوڕافاتی مەزهەبیە عەیبە حەموو شتێک عەیبە ژن هیچ حەق و حقوقێکی ئیجتماعی نێ بە شێوەی هیسانێکی ئازاد چاوی لێ ناکرێ جوزوی ئەمواڵی پیاویە. دایکم گوێی لێ دەبێ و لە دوورەوە هەڵدەداتێ و دەڵێ، ئەمن نازانم ئەو کچەی من کەرە یا خۆی کەر دەکا. ئەو شتانە چییە دەیپرسی؟ ئەو سوعالە بێجێ و ڕێیانە؟ بۆ دەڵێی بایە پەنابادێکیش عەقڵت نێ؟ کاکە جەمیل دەڵێ، بۆ؟ وەڵا زۆر سوعالی بەجێ و چاک دەکا. دەڵێ ئەو کچانەی هەڵدەپەڕن بۆ پێیان هەڵناڵان؟ مەسەلەن دەڵێن خۆشبی ئاغای حەسەنپوور، بۆ ناڵێن خۆشبی خانمی حەسەنپوور؟ ڕاست دەکا، جا چ دەبێ بە ژنانیش هەڵبڵێن؟ بە من نەفیسە عاقڵە، بۆوەی لێی حاڵیە کە لە نێو مەدا ژن بەشی خوراوە. خەریکە لێی دەکۆڵێتەوە و شتی فێر دەبێ و باسی فەرق و جودایەتی ژن و پیاوی دەکا. ئەوە بۆ نیشانەی کەرێتییە؟ دایکم دەڵێ، ڕۆڵە گیان، بۆ وەی ئەو خوڵایە وای کردووی دی. بەشی ئافرەتی فەرقی هەیە لەگەڵ پیاوی. پیاو ئەوەی بیکا و بیڵێ عەیبی ناچێتەوە سەر. کاک جەمیل دەڵێ، ئەمە باسی وەی ناکەین کە کچێک یا ژنێک کارێکی خەراپ بکا. هیچ کارێکیش نەکا لە زۆر شتان مەحرومە. ئەوە دەلیلەکەی هەر دواکەوتوویی جامعەیە، جا هەتا ژن بێ سەواد و بێ مەعلومات بمێنێتەوە بە قازانجی پیاوانە. ئەوە نێ بابم هەمیشە دەڵێ ژن کە دەرسی خوێند بەکار نایە؟ دایکم دەڵێ دەرس خوێندن و بە حەیا و ئەدەب ئاوا وەکوو هەتاوی خۆمان لەسەر ماڵ و منداڵی خۆی دانیشتووە و مەعەلیمی کچانیشە ئەوە زۆر چاکە بێ شەرعیش نیە. کاک جەمیل ڕوو لە من دەکا و دەڵا، خولاسە ئاوایە، جامعەیەکی کۆن و کۆنەپەرستمان هەیە. یەکێکی زۆر لەگەڵ ئەو شتانە موبارزەی کردۆ قازی محەمەد بۆ. حیسانێکی بە ڕاستی سەوادی هەبێ دەزانێ ژن لە نێو کوردیدا زۆری زوڵم لێ کراوە و لێشی دەکرێ. ئیلاجی مەدرەسە چوون و باسەواد کردنی ژنانە. ژنێکی کە ماڵ و پووڵی خۆی هەبێ ژێر چەپۆکە نابێ. خەدیج خانمی خوشکی باجە زبێدی و مینا و ئەمن و باجە زبێد و منداڵەکان لەسەر سەندەڵێکانی حەساری مەدرەسەی لەبەر نیسێ دانیشتووین و چاو لە لیباسی خەڵکی دەکەین. ئەوەی لە حەموان کراسەکەی جوانترە هەڵیدەبژێرین. زەڕی مسقاڵی زۆر مۆدە و ڕیشی مام جەلالی. بەو گەرمایەی ژن هەن پێنج دەرپێ یا خەرگەی لە پێ دەکەن هەتا کراسەکەیان فش ڕاوەستێ. چونکە ئەگە کراسەکە وابێ بە بەدەنیانەوە بنووسێ زۆر ناحەزە. کە واش با دەزبێت دەڵێ حیسانی خەفە دەکا. لەگەڵ مینای دەبژێرین چەند گەز پارچە لە دەستێک لیباسی کوردی ژنان دەچێ. دەسماڵ سێ گەز، کەوا دوو گەز، گەزێک بەر، گەزێک ڕوو، پشتێن کەم بێ 12 گەز. ئی وایە 15 گەزیش تێدەبەستێ. کراس شەش گەزە، هەر دەرپێیەش شەش گەزە. لە چوار دەرپێیانیش کەمتر لە پێ ناکەن. ئی وایە شەش دانان لە پێ دەکا. یانی بە لانی کەمەوە 50 گەز پارچە. مینو پێنج ساڵێتی. هەر وە دوای ئاغای ماملێ دەکەوێ. ئەلانی چۆ دەستی گرتووە و لەو بەری حەسارێ ڕاوەستاوە. باجە خەجیج دەڵێ، کچێ با لە تارانیش گەورە بووبێ، بە خوڵای هەر لە خۆمانە، دەزانێ دەستی کێ بگرێ. دیارە مەلا حوسێنی عەبدوڵڵازادە بۆ هەڵپەڕینێ لێرەیە. بەڵام ئێواران کە فێنکی دەکا خەڵک پشوویەکی دەدەن. پیاوەکان زۆرتر لە حەسارێ و ژنەکانیش لە ژوورێ لە بەر دەرک و پەنجەرەی دادەنیشن و جۆ دەدەنە ئاغای ماملێ. ئەمن لەوەتا شایی دەستی پێ کردۆ وە بیرم نایە لە ژوورێ دانیشتبم. زۆرتر هەر لە حەسارێ دەخولێمەوە. جاروبارەش سەرێکی دایکم و وان لەو بەری حەسارێ دەدەم کە شەو و ڕۆژ خەریکی نان و چێشت لێنانێن. کاکم و ئاغای سەعدی ئاشپەزێکی تورکیان هێناوە. ژنەکان زۆر تاریفی دەکەن. دایکم دەڵێ، بابم، مەنجەڵی وا چەوەندەری وای دەوێ. بۆ ئەو شایەیەی زۆر خەڵک بانگ کراوە. کاری نان و چێشت لێنانەکەی دەوەیدا نییە. بە تەنێ ئەو عالەمەمان بۆ بەڕێ ناکردرێ. دوایەش باسی وەی دەکەن ئاشپەزەکە چۆن بە ئاوی شیلە و گەرم چەند جار برینجەکەی دەشواتەوە و ناشبێتە پەڵووڵە. دایکم دەڵێ، ئەمن قەت نەمدیتۆ برینج ئەوەندە خۆی ڕاکێشێ. ئیدی وای لێ هاتووە دایکم و ئامۆژنم سۆندی بە سەری ئاشپەزەکەی دەخۆن. دەڵێن شاگردەکەشی زۆر ئازا و بەکارە. ڕۆژی پێش سێ ڕۆژانەی جازی بووکێ دێنن و لەسەرێ دایدەنێن بۆ وەی لە سێ ڕۆژانەیدا یەکێک لە کارەکانی ژنان دەیکەن ئەوەیە کە جازی چاو لێ دەکەن. لە ژوورێکی جازەکان هەڵدێنن و بۆ نموونە دەڵێن بووک ئەوەتا چوار پۆ پەشمینەی پێیە یا 20 کراسی قوتووی پێیە. ڕۆژی دوای سێ ڕۆژانەش دەبێ حەموو دانیشن و جازەکان بەش کەن و بیدەن بە باجەزارای بۆ ئەو ماڵ ئەو ماڵی بەرێ. بۆ کەس و کاری زۆر نیزیک لە زاوا و ماڵە زاواش بووک دیاری پێ دەبێ. بۆ خەسوو و خەزوور و دش و براژنەکانیشی هەروا. بابم و جەنابی شێخی بەرماڵیان بۆ دادەندرێ. یەکێکی نیزیک وەکوو باجە خەجیج و ئامۆژنم، دایکم پێیان دەڵێ، بابەکەم، ئەوەی پێ و چاکە هەڵیگرن. ئەگە بووک پۆپەشمینە و جاجم و بەرماڵی پێ بێ، ئەوانیش چونکە کچیان هەیە بە مێردی دەدەن، هەر ئەوانە هەڵدەبژێرن. سێ ڕۆژانە ڕۆژی ئاخرێیە، بەڵام وەکوو ڕۆژی شیرنی خواردنێ دەچێ. خەڵکی بۆ دوای نەهارێ بانگێشتن دەکەن. لە ماڵێ هەر کەسوکاری زۆر نیزیک و شایرەکان بۆ نەهارێ دێن. هەر خەڵک گەیشتە جێ هەڵپەڕین دەست پێ دەکا. چونکە هاوینە لای ئێوارێ بووک و زاواش دێنە نێو گەڕی داوەتەکەی. کاکە حەسەن و کاکم باجە خەدیج و کاک حوسێن و حەموو کەس و کار چوونەتە هەڵپەڕینێ. حەساری مەدرەسەی بەو گەورەییەی نایکێشێ. سەرچۆپێکی زۆر جوانیش دوکتور جەعفەر گرتوویەتی. بریا قەت قەت ڕۆژ ئاوا نەبێ. بریا دێدە ئەو شاییەی دیتبا و تێیدا هەڵپەڕیبا. دەزانم کاکم زۆر لەگەڵ زەبت کردنی گۆرانەکانی مابلەی خەریک بۆ. سیم کێشی لە ژوورێ ڕا بۆ حەسارەکەی کردبوو هەتا بتوانێ بەزم و ڕەزمی شایەکەی زەبت کا. شەوانەش دوای شامێ کە فێنکی دەکرد هەموو دادەنیشتن و ئاغای ماملێش گۆرانی دەکوت کاکم ئەویشی زەبت دەکرد. ئەمن وردە وردە خەریکە مەرزیەم زۆر پێ خۆش دەبێ و گۆرانەکانی فێر دەبم. لەگەڵ نێوی وەک تەجویدی و یا حەقی و ئەنوشیرەوانی ڕۆحانی ئاشنایەتی پەیدا دەکەم. کاک مادە ڤیگێن و ڕەشید بێهبوودۆفی خۆش دەوێ و لەویش حەموو گۆرانەکانی ڤیگێنی فێر دەبم. دایکم قەت ڕادیۆی ناگرێ. بابیشم هەر هەواڵان جۆ دەداتێ. کاک جەمیل زۆرتر ڕادیۆی کوردی ئێراقێ دەگرێ. ئەمن و فازل ئەو شەوانەی ڕادیۆ کاراگا جانی دالێری هەیە گوێی دەدەینێ. وەکی دیش ئەمەش زۆر کارمان بە ڕادیۆی نێ. کۆتایی ئەڵقەی سی لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 31. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. مەدرەسە دەستی پێ کردۆ. ئەوساڵ کچێکی تازەی فارسمان بۆ هاتۆ نێوی شەهینە. شەهین زۆر کچێکی چاک و خوێن شیرنە. دەڵێ دوو برای لە خۆی چکۆلەتری هەیە و کەرۆشکێکیش. کەرۆشکەکەی نێو ناوە هێلێن. نازم و معەلیمەکان هەمیشە لە پێشخانەی ڕا گوێیان لە دەنگی دەفە لێدان و گۆرانی کوتنی مە هەیە. بە میزی مەعەلیمی یا بە سەتڵی خۆڵی دەفەی لێ دەدەین. دەزانن کە کلاسی مە هەمیشە بەزمی هەیە. هیچ نەبێ لاسای مەعەلیمەکان دەکەینەوە. ئەوڕۆ ئاغای مەولایی لەگەڵ مەعەلیمێکی تازە دێنە کلاسێ. ئەمە حەموو لەبەریان هەڵدەستین. ئاغای مەولایی دەڵێ، بفرمایید، بفرمایید بنشینید و دست از دایره زدن و سر و صدا کردن بردارید، بلکه چیزی یاد بگیرید. مدت‌ها منتظر دبیر فیزیک و شیمی ماندیم تا امروز آقای بابازاده تشریف آوردن. فەرموون دانیشن. ئەو دەفە لێدانە و هەراهەرایەش ببڕنەوە بەڵکۆ فێری شتێکی بن. لە مێژە چاوەڕوانی مەعەلیمی فیزیک و شیمی بووین. ئەوڕۆ ئاغای بابازادە تەشریفیان هێناوە. دوایە بە دەستی مەعەلیمە تازەکەی وەپێش دەدا و بۆ خۆی بۆ کن دەرکەکەی دەچێ و بە بزەیەک لە سەر لێوی، سەری بە عەلامەتی قەدر و ئیحترام بۆ دادەنوێنێ و لە دەرکەکەی دەچێتە دەرێ. مەعەلیمە تازەکە دەفتەری نومرەی پێیە و لەسەر میزەکەی دایدەنێ. چاوێک لە کلاسەکەمان دەخشێنێ و ئەمەش چاوێک لەوی دەخشێنین. مووی سەری کورتە، چاو و برۆ ڕەشە. قەدی نە کورتە نە زۆر کەڵەگەتە. کۆت و شاڵوارەکەی تازەیە و بۆرە و بریقە بریقی دێ. کەوشەکانیشی ڕەش و تازەن. چاو لە دەستی دەکەم. ئاڵقەی لە دەستیدا. یانی ژنی هەیە. لێوەکانی بڕێک شین و ڕەشن. ڕەنگە زۆر سێغاری بکێشێ. ڕوو لە کلاسێ دەکا و دەڵێ، ئەمن ئەردەشیری بابازادەم پێ دەڵێن. مەعەلیمی فیزیکی ئەنگۆم. ڕەنگە شیمیش هەر ئەمن پێتان بڵێم. دوایەش باسی وەی دەکا کە کەسێک لەسەر کلاسێ جۆ نەداتێ دەرسی کەتابەت دەنووسێ. دەنگی خۆی کەمێک ئەستوورتر دەکا و دەڵێ، کێ دەزانێ کەتابەت یانی چی؟ کەس دەنگی لێ دەرنایە. دەڵێ، کەتابەت یانی لە هەوەڵی کتێبێ هەتا ئاخرێ کەلیمە بە کەلیمە لەبەری بنووسێوە. ئەگە عەکسی تێدا بێ عەکسەکەش دەبێ بچێشێوە. ئێرە جگای گەپ و گاڵتەی نێ. دێنە مەدرەسەی هەتا شتی فێر بن. وەختێکی لە دەرسێکیش حاڵی نابن بە من بڵێن 20 جار زیاتر و بۆ دووپات دەکەمەوە. لەسەر کلاسی من لەگەڵ یەکتری نابێ قسان بکەن. نابێ کاغەزی بۆ یەکتری بنووسن. لە ئاخری هەر فەسڵەش ئیمتحانێکمان دەبێ. لەسەر ئیمتحانێش دەکرێ لە کتێبی فیزیکی ئیستفادە بکەن. ئەگە دەوێرن تەغەلوبی بکەن، بیکەن. ئاغای بابازادە لە ڕووی دەفتەری نومرەی دەست دەکا بە خوێندنەوەی نێوەکانمان. بە دوای ویشدا دەرسی ئەوەڵی فیزیکمان پێ دەڵێ. زەنگی کە لێدەدا ئەمە حەموومان بە پەلەپەل و هات و هاوار دەڕۆینە حەسارێ. بەڵام پێم وایە زۆرتر ترساوین. حەمیدە دەڵێ. ئەو خودا غەزەب لێگرتوویە چەندە جوان چاکە و لیباسەکانی چەندە جوانە. لامەسەب زۆر خۆشتیپە. چەندە شیکە. دوایەش هەڵدەستێ و ئەداکانی ئاغای بابازادە دەردێنێ و دەستێکی لە گیرفانی شاڵوارەکەی دەنێ و بە دەستێکی دیکەی جێچێکی هەڵدەگرێ و شتی دەنووسێ. ئەمن حەمیشە مەعەلمەکانم زۆر خۆش ویستۆ، بەڵام لەوەیان دەترسێم. ئەوڕۆ مامۆستا لە کلاسی شەرعیاتێ دەرم دەکا. ئەمنیش یەکسەر دەچمە حەسارێ. ئانوش و گیلانا تۆپ و ڕاکێتی پینگ پۆنگیان وەرگرتۆ و خەریکن لە پێشخانەی نیزیک دەرکەی حەسارێ قومارێ دەکەن. گیلانا دەڵێ، ئەتوو لێرە چ دەکەی؟ ئەمنیش دەڵێم، ئەو مامۆستا بۆگەنیوە دیسان دەستی کردۆ بە قسەی قۆڕ. ئەمنیش بە خۆم نەبوو، هەستام و کوتم، ئەمن ئەو قسانەم قەبووڵ نێ. مامۆستا ڕەقی هەستا و بەو فارسی چێویلکەیەی خۆیەوە ئەوەڵێ کوتی، دانیشە، ئەو قسە بێتامانە لە کێ فێر بووی؟ ئەمنیش کوتم، بۆ خۆم. کوتی، بابت سەیدە و عەولادی پێغەمبەریە، چۆن ئەو شتانەی فێر نەکردووی؟ ئەمنیش کوتم، لەگەڵ دایکم و بابیشم هەمیشە باسی ئیسلامێ دەکەین. ئیسلام ئەمن بە نیوە پیاوێکی دادەنێ. لە هەق و هوقوقی ئیجتماعیدا، لە شاهید بوونێدا و هەروەها لە میرات بەش کردنێدا. خۆت لە جێی من دانێ، ئەو زوڵمانە لە تۆ کرابا چت دەکرد؟ مامۆستا زۆر بە قەڵسی کوتی، ژنی موسوڵمان قسەی وا ناکا. هەموو شتێک بۆوەی خەراپ نەبێ خێی پێدا دەکەن، واوەیلا بەو ڕۆژەی کە خێیەکە بۆ خۆی بۆ گەنیو بێ. هەرچێ بگەندەد نەمەکش میزەنەند، وای بە روزی کە بگەندەد نەمەک. دوایە پێی کوتم، بە بابت دەڵەم، هەستە بڕۆ دەرێ. گیلانا دەڵە، ئەگە بە بابت بڵە چی؟ دەڵەم، با پێی بڵە. ئەمن هەمیشە بە بابم دەڵەم چ شتێک لە ئیسلامێدا نابەرابەرە. بابم قەڵس نابێ، بەڵام پێی ناخۆشە. هەر وەک هەمیشە پێی دەڵەم ئەمن نێوی عەڕەبیم ناوێ، ئەمن عەڕەب نیم. ئەویش پێم دەڵە، چاکە، نێوی خۆت بنێ سەگ یا گورگ. گیلانا پێدەکەنێ. لەسەر پەنجەرەی کلاسێ ڕا چاو لە حەسارێ دەکەم. ئاغای سادقی لەگەڵ تەوحیدی تێنیسی دەکەن. زۆر جاران کە کلاسی پێنجم و شەشم لە دەرێن و ئاغای سادقیش کلاسی نێ، دەچێ لەگەڵیان تێنیسی دەکا. منداڵەکانی ئینگلیسی چاک نازانن بە من دەڵێن، ئەمن ئاغای سادقیم بۆیە خۆش دەوێ چونکە ئینگلیسی دەزانم و هەر بیستی لێ وەردەگرم. بەڵام بۆ خۆم پێم وایە چونکە وەکو پاتریس لۆمۆمبای دەچێ بۆیە زۆرم خۆش دەوێ. ڕەفیقی کاک ئەمیریشە. سەرباقیوەی زۆر مەعەلیمێکی چاکە و زۆر حەولێ دەدا کە ئەمە شتی فێر بین. خانمی مایەر هاتۆتە ژوورێ. ئەدەبیاتی فارسیمان هەیە. لە پڕا هاوار هاوار لە دەرێ هەڵدەستێ. گۆیا تۆپی تەنیسی وە عەینەکی ئاغای سادقی دەکەوێ و دەیشکێنێ و شووشە شکاوەکانیش دموچاوی بریندار دەکا. بەڵام هەتا زەنگی لێ نەدا ناتوانم بچمە دەرێ بزانم چ باسە. خانمی مایەریش لە بنەوە هەر چاوی لە منە و مۆڕەم لێ دەکا. دەزانێ هەر نایشزانم دەڵە چی. هۆشم لە دەرسەکەی هەر نییە. زەنگی کە لێدەدا ئەمن هەڵدێمە بەر دەرکی دەفتەرێ. چاوم بە کۆمایەکی زۆر گەورە لە شاگردەکان دەکەوێ. هەموو لە دەوروبەری ئاغای سادقی هاڵاون. ئەویش لەگەڵیان قسان دەکا. دەچم تێکەڵیان دەبم. ئاغای سادقیمان ئەوەندە بە عەینەکەوە دیتۆ بە بێ عەینەک هەر وەک خۆی ناچێ. دموچاوی بڕێک بریندارە. بەڵام هەموو باسی وەی دەکەن کە چاکە وردکە شووشە نەچۆتە نێو چاوی. ئاغای سادقی دەڵێ، چاکم نەجاتی هات. بە شۆخی بە حەمووان دەڵێ، پێتان وا نەبێ چونکە عەینەکەکەم شکاوە کلاستان نیە. ئەوەی دەرسەکەی نەخێندبێ و جوابی سوعالەکانی نەنووسیبێتەوە سفرەکەی هەر وەردەگرێ. دوایەش پێدەکەنێ و دەڕواتە نێو ژووری دەفتەرێ. ئەوڕۆ لەسەر نان و چای نیوەڕۆیەین. تەلەگرافێک دەگاتە جێ. کاک مەزهەر ناردوویەتی. بابم دەیکاتەوە و دەیخوێنێتەوە. دەڵێ، کوڕێکیان بۆ. بە حیسابی ئەو تەلەگرافەش دۆینێ لە دایک بۆ. تەلەگراف دۆینێ کراوە ئەوڕۆ گەیشتۆتە جێ. دایکم دەڵێ، قەدەمی خێر بێ. ئیشاڵا ساڵح بێ ئاقڵ بێ نێویشی بنێین ئیسمایل یا ئیبڕاهیم چاکە؟ بابم دەڵێ تاهیر نێوی باپیریشمانە و نێوی موسوڵمانانیشە. کاک جەمیل دەڵێ ئەو نێوانە کۆن بوون. لە نێو کوردیدا ئەو هەموو نێوە خۆشە هەیە بۆ دەبێ نێوی عەڕەبی لە منداڵی بنێن؟ ئەمنیش دەڵێم زیندە بات کاک جەمیل هەر وەکوو نێوی من. بابم دەڵێ، جا هەر بە ڕاستی حەیف ئەو نێوە لە بێ عەقڵێکی وەکوو تۆ خەسار بێ. دەڵێم، ئەمن پێم ناخۆشە، بۆ وەی نێوەکەم عەڕەبییە، ئەمە خۆ عەڕەب نین. کاک جەمیل دەڵێ، پێم وایە نێوی دەتوانێ بگۆڕێ. ڕاوەستا، ئەمن ڕەفیقێکم هەیە لێی دەپرسم. بابم دەڵێ، نێوی سوک و چروک دەگۆڕن بەڵام نێوێکی هیچ عەیبێکی نەبێ نایگۆڕن قانونە. کاک جەمیل دەڵێ قانون هەزار مادە و تەبسەرەی هەیە دەبێ پیاو ڕێی بۆ ببینێتەوە وەکیل هەیە کە دەتوانێ ئەو کارەی بکا. بابم دەڵێ بەڵێ ئەگە نێوت پۆخەلی بێ بۆت دەگۆڕن. هەموومان پێدەکەنین. دایکم دەڵێ، خۆ ڕۆڵە، قەت قەت کەس هەر بەو نێوەی بانگیشی نەکردووی. هەر نەفیسە نەبووی؟ دەڵێم، ئەویش عەڕەبییە، زۆر نێوێکی ناخۆشە. نەقیزەباد چاکتر بوو، بۆوەی ئەقەلەن کوردییە. کاک ئەمیر دەڵێ، شکسپیر کوتویەتی نێو چ مانایەکی هەیە؟ ئەگە گوڵی گوڵاوێ نێوێکی دیکەی هەبێ، مەگە ئەو جوانییە و بۆنخۆشییەی هەروا نابێ؟ ئەمنیش دەڵێم، ئەگە گوڵی گوڵاوێش نێوێکی قۆڕی عەڕەبی لێ بنێن، حەتمەن بۆ گەنیوی دێ. نێو زۆر موهیمە، ئەنگۆ پێتان هیچ نێ. فازل دەڵێ، ئەگە نێوی خۆت بگۆڕی دەیکەیە چی؟ دەڵێم، نازانم، نێوێکی کوردی، نێوێکی خۆش. کاک جەمیل دەڵێ، کوردستان، نیشتمان، سەنگەر، گوڵاڵە، سەرگوڵ. دەڵێم، کاک جەمیل توخودا لە بیرت نەچێ لە ڕەفیقەکەت بپرسە بزانە ڕێگای هەیە یان نا پێت وا نەبێ شۆخێ دەکەم ها بەڕاستی دەمهێ نێوم بگۆڕم دێدەش ئەو نێوەی پێ خۆش نەبوو بۆیە هەمیشە هەر بانگی دەکردم کۆیشتیر. دایکم دەڵێ، نا ڕۆڵە، بابت و دێدە قەت دڵیان نەهاتۆ بە نێوی سەیزادە مەعسوومەی، ئەوەندەی گڵ بە سەری وێوە ئەوەندە عومری کوڕەکان بێ بانگت بکەن. هەر بۆیەش هەر پێمان کوتووی نەفیسە. ئەمنیش دەڵێم، ئەگە وایە بۆ نێوی منیان ناوە سەیزادە مەعسووم؟ ئەو چەل، نێوی کاکە عومەر و کاکە عوسمانتان چۆن گۆڕی؟ دایکم دەڵێ، ئەو نێوانە عەجەم لە منداڵی نانێ، پێشیان خۆش نێ هەر بیبیستن. بابت هیچ تووشی گێرە و کێشەی نەبوو، زۆر زووش جێبەجێ کرا. نازانم بۆ نێوی تۆ، ڕەنگە وا نەبێ، عەجەم یەکجار زۆریان حەزرەتی مەعسوومە خۆش دەوێ. دەڵێم دایە ئەتۆ ئەدی بۆ نێوێکی خۆشت بۆ نەدیتبوومەوە؟ دایکم دەڵێ ڕۆڵە بابت ئەوەندەی پوورە مەعسوومەت خۆش دەویست لەسەر هەر منداڵەی دەچوو لیباسی کچان و گوارەی زێڕی دەکڕی، ئەوەندەی باڵتۆ و لیباسی بۆ کڕیبووی گەورەش ببووی بۆت نەدەبوون. خۆ ئەمن لەبەر دڵی بابت و خاتگوڵێ هەر هیچم نەکوت. ئەمن مەسعود و جەمیل و مەزهەر و ئەمیرم بوو دوایە پوورت ئەمری خوڵای کرد. لەو دەمی ڕا هەتا ئەتۆ لە دایک بووی بابت هەر چاوەڕوانی لە دایک بوونی عەولادی کچ بوو کە بۆنی خوشکە جوانەمەرگەکەی بەوێوە بنێ. نازانم ئەوەش بە ناشکوری ناڵەم ئەتۆ. هەر هیچت وە پوورە مەعسوومەت ناچێ. هیچ. هەر هیچت وەکوو هیچ بەشەرێکیش ناچێ. جەعفەر بە جەفەنگەوە دەڵێ، دایە، ئەوە بیلا مەعنایەکی بەشەر نێ، بۆیە وەکوو بەشەران ناچێ. زۆر جاران نان و چا دادەندرێ، ئەمە حەموو لە دەوری سفرەی خڕ دەبینەوە، بانگی کوردی و بانگی عەجەمیش دەدا، بەڵام ئێستا هەر چاوەڕوانی بابم دەبین. ئەمن ئاڵۆم هاتووە و نەچوومەتەوە مەدرەسەی. بابم لەگەڵ دایکم دەست دەکا بە سرتە سرتێ. دایکیشم دیارە زۆر بە نیگەرانیەوە دەڵێ، جا چۆن؟ ئەدی ئەتوو چت کوت؟ ئەو چەل نۆرەی وەیە وەڵڵا. کوڕی ماڵە شافعی چێ هەیان؟ بابم دەڵێ، نازانم، خێڕێکە، گۆیا مەعەلیمی دەرسی ئینقلابی سفیدە. دایکم دەڵێ، هەی ڕووی ڕەش بێ. ئەوە ڕەنگە جاسووسی سازمانێ بێ. بابم دەڵێ، چاکە بە خێر گوزەرا. فازل چۆوە مەدرەسەی. ئەمنیش چوومە ماڵە جەنابی شێخی. دوایە هاتمەوە ماڵێ. دایکم دەڵێ، کوڕەکەیان لە مەدرەسەی لەسەر دەرس و دەوری هەڵپچڕیبوو هێنابوویان بۆ سوال و جوابێ لە ساواکی؟ بابم دەڵێ، ئا ئا، خۆ ساواک ئەوەی نازانێ. دایکم دەڵێ، جا ئەو بێ شەڕەفە گوزارشی چی لەو منداڵە چکۆلەی دابوو؟ بابم دەڵێ، ئەو کوتویەتی، فازل ڕەهبەری منداڵەکانی کلاسەکەیەتی و تەحریکیان دەکا کە گوێ نەدەنە دەرسی ئینقلابی سەفید. فازلیش کە کابرای سازمانی قسەی لەگەڵ کرد کوتی، ئاغای شافعی سەوادی دەرس کوتنی نیە، ئەمە وەختێکی ئیشتبایە دەکا پێی دەڵێین. ئەویش پێی ناخۆشە کە شاگردەکانی لە خۆی باسەوادترن. دوایە کوتی، مەعەلیمەکە خەریک بوو لەبەر کتێبی ئینقلابی سفیدی دەخێندەوە کە دەرسمان پێ بڵێ. گەیشتە جێگایەکی و پرتە پرت کەوت. هەر کوتی دەراختان تەنگ، دەراختان تونگ، دەراختان. منداڵەکان دەستیان کرد بە پێکەنینێ. بۆ وەی نە دەیزانی بیخوێنێتەوە نە دەیزانی مانای لێداتەوە. کابرای ساواکیش هەروا چاوی لە فازلی بڕیبوو. کوتی. مەعەلیمەکەت دەڵێ ئەتۆ لەسەر کلاسی ئینقلابی سفید دەرسی جۆ نادەیەی. فازل بە کابرای ساواکی کوت، لە ئەوەڵی کتێبەکەی هەتا ئەو جێگایەی خوێندوومانە لە منیش سوعالێ بکە لە مەعەلیمەکەشم. بزانە کێهەمان زۆرتری دەزانین. دوایەش هەرچی کابرای ساواکی لە بارەی کتێبەکەی شایدا لێی پرسی، فازل زۆر چاکی جواب داوە و کابرا لێی گەڕا بڕاتەوە مەدرەسەی. کە هاتینە دەرێ، بۆ خۆم زۆرم نەسیحەت کرد کە هەر دەرسەکەی بە کاری دێ، خەریکی دەرس و دەوری خۆی بێ. دوایە چووم بە جەنابی شێخی بڵێم. دەیزانی. گۆیا یەک دوو ڕۆژ لەوە پێش لە ساواکی ڕا یەکێک دەچێ حەموو شتێکی بۆ جەنابی شێخی دەگێڕێتەوە و پرسی پێ دەکا. جەنابی شێخی فەرمووی، بە کابرای ساواکی کوتبوو بۆوەی فازلی بترسێنن بانگی کەنە ساواکێ. دایکم زۆر بە قەڵسیەوە دەڵێ، چاکە پێی نەکوتوون وەک جەمیلی بە 11 ساڵی بیگرن و لە زیندانی کەن و بە چلەی زستان ئاوی لە باڵ کەن و سەتڵ و زەمی پێ بگرن. دوایەش دێ بەلای فازلێوە دەڵێ، بازە جان، بە قوربانت بم. ئەدی ئەوە بۆ ئەتۆ هیچ دەنگت نەکردۆ؟ بۆ پێت نەکوتوم چ بۆ؟ فازل دەڵێ، پێم خۆش نەبوو بە خۆڕایی نیگەرانت کەم. دایکم دەڵێ، بە قوربانت بم، ڕۆڵە جان، چەندەمان ئەمە بە حەمووتان کوتووە کەوتنە ژێر دەستی ئەو سەگ بابانە هونەر نێ. خۆتان لە زیندانی عەجەمیدا مەڕزێنن. هونەر ئەوەیە دەرسێ بخوێنن، سەرکەون. میللەتی کورد یەک ڕێگای نەجاتی هەیە. ئەویش هەر بە دەرس خوێندن پێک دێ. خۆ لەگەڵ ئەو بێشەڕەفانە تووشی کێشەی مەکە بەقوربانت بم. فازل دەڵێ، ئەمن هیچم نەکردۆ، هیچیشم بە ساواکی نەکوتۆ. بەڵام چون بێ سەوادە، پێی ناخۆشە شاگردەکانی لە خۆی زۆرتری دەزانێ. نیگەرانی دایکم و بابم بۆ فازلی دەست پێ دەکا. دایکم بە بابم دەڵێ، ئەرێ دەڵێی چی ئەمن بۆ خۆشم بچمە خزمەت جەنابی شێخی؟ بابم دەڵێ، جا دەبێ وا بچی وەختی نۆژێ نەبێ، چونکە بۆ خۆت دەزانی دوو سێ سەعاتی جەنابی شێخی بۆ نۆژی ئێوارێ و دوعایان پێ دەبێ. دەبێ دوای خەوی نیوەڕۆیە بچی. پێش نۆژی ئێوارێ. دایکم دەڵێ، هەر وا دەکەم. دوای شامێ دایکم بۆ حەموان دەگێڕێتەوە کە جەنابی شێخی فەرموویەتی، سەیزا، ئەتۆش ئەبێ هەتا ئەتوانیت بە فازلی بڵێی کە لە ناو مەدرەسەدا ئاژاوە ساز نەکات و منداڵان تەحریک نەکات. من وام پێ مەسلەحەت بوو بیبەنە ساواک هەتا بیترسێنن. ئەوەش لەبەر دڵی تۆ و سەی عەلی. کاک جەمیل دەڵێ، جا ئەوە دیارە هەر هەڕەکەتێکی وانەی ئاگا لێیە و پیاوی ساواکی هەمیشە لە ماڵە شێخییە بۆ باس و خەبەران. مەگە ئەمنی بە گرتن نەدا؟ مەگە کاک حەسەنی لە زیندانی نەکرد؟ غەیرەز بابم تەواوی ئەو شارە دەزانێ شێخ چ کارەیە. دایکم دەڵێ، ڕۆڵە جان، لە کن بابت وا مەڵێ، بۆ خۆت دەزانی دین و ئیمانی لە کن نامێنێ. هەرچیش بڵێی دەڵێ قسەی کۆمۆنیستانە. کاک جەمیل دەڵێ، فازل با بچێتە تارانێ دەرسێ بخوێنێ. ئەوانە بە یەکێکی مەشکووک بوون دایمە چاویان لە سەری دەبێ. دایکم دەڵێ، جا بۆ ڕۆڵە لە تارانێ ساواکی لێ نێ؟ کاک جەمیل دەڵێ، موحیتەکەی زۆری فەرقە. لێرە دەترسێن. خەڵک لێرە زۆرتر چاوەدێری دەکرێ هەتا لە تارانێ. دەنا دیارە لە تەواوی ئێرانێ ساواکی لێیە. بچێتە ماڵە کاکم، بچێتە مەدرەسەیەکی باش خەریکی دەرس خوێندنێ بێ. لە تارانێ فەعالیەتی دانیشتجوویی و سیاسی و ژێرزەمینی و ئەوە زۆرە. بەڵام ئەوەندەی لێرە نیگەرانن لە تارانێ نیگەران نین. دایکم دەڵێ، جا وەڵڵا ئیشاڵا هەر وای لێ دەکەین. بۆ خۆم لەگەڵ مەسعود جانی قسان دەکەم. بزانین چ بە چی دەکەین. هەر چی مەسڵەحەت بێ. لە سابڵاغێ سەدی دروست دەکەن. خات مرێم دۆی هێناوە و دەڵێ، ئەوە دەبێ بێیە سەیری سەیزادە جان. چەند ها تەراختۆن و ماشێن و ئەوبەر و ئەوبەریان هێناوەتە بەر باری. ئەو حەمۆ پیاوانە دێن و دەچن و دەڵێی ڕۆژی عەشرێیە. دەڵێن ئەوە سەدی دادەبەستن هەتا ئاوی تێدا خڕ بێتەوە و دوایە بەری دەن هەتا کوردی پێ قڕ کەن. دایکم دەڵێ، دایکەکەم، بە بێ ئیڕادەی خودای هیچ کەس هیچی پێ ناکرێ، جۆ مەدە قسەی خەڵکی. خاڵە فەخرەدینیش کە جاروبارە دێ سەری دایکم بدا باسی سەد و مهەندیسەکانی دەکا کە لە یوگۆسلاوی ڕاهاتوون. ئەمنیش دەڵێم، دەستیان شکێ گە پردی سوور بڕووخێنن، ملیان ورد بێ ئەگە گڕاوان تێک بدەن. یا ئەگە کەپرەکەی ئەمە هەمیشە بۆ شیوی چۆمی دەچینە ژێری شتێک لێ بکەن. بابم دەڵێ، قەرار وانێ پردی سوور بڕووخێنن. بەڵام ئەمن پێم وایە چونکە لە نێوی سوور دەترسێن، کارێکی وا دەکەن ئەو نێوەی لەسەر لابەن. خەڵک دەستە دەستە دەچن بۆ سەیری سەددێ. باجەزارە لای نیوەڕۆیە دێ و دەڵێ، ئەیەڕۆ، بەدبەخت و چارە ڕەش نەخۆم، کچی سەیدی، ئەتۆ لەبیرتە ئەمە هەمیشە باسی مار و هەژدیهای نێو شیو و دۆڵی لای پردی سوورمان دەکرد؟ کچێ، جا چم پێ دەڵێی؟ ئەوە لە سەددێ دێمەوە. کوتیان هەژدیهایان دیتۆتەوە. ئەمنیش لەگەڵ دووسێ جیرانان هەستام چووم. سەیزادە، یەکیان چکۆلە بوو، بەڵام ئەوەی گەورە قەفی ئەوەندە، بە دەستی نیشانی دەدا. قەفی ئەوەندە ئەستوور بوو. بمبردوویش ئەوەندە بەسام بوو کچی سەیدی. دایکم دەڵا، ڕۆڵە، زارا جان، ڕەنگیان چ بوو؟ شاخ و ماخیان هەبوو یان نا؟ بادە زارا دەڵا، ئەرێ وەڵڵا، بۆر بوون، شاخی چکۆلەشیان هەبوو. دەیانکوت وەبەر تەراختۆنی کەوتوون، چونکە هەموو وڵاتیان تێک داوە. فازل دەڵا، ئەمن ئەوە دەچم بیانبینم. دایکم دەڵا، ڕاوەستە، لەگەڵ یەکێکی دەبێ بچی. باجە زارا دەڵا، خەڵکی ئەو شارەی تێ هاڵاوە. فازل لەگەڵ ڕەفیقەکانی دەچێ مارەکان ببینێ. دێتەوە دەست دەکا بە کتێب خوێندنەوەی هەتا بزانێ ئەو مارانە وەک چ مارێکی دەچن و داخوا دەبێ نێویان چ بێ. دوایەش دەڵێ وا وێدەچێ بە ئینگلیسی پێی دەڵان Gabon viper. بەڵام بە قسەی ئەو کتێبەی لە میسر و لیبی و فەلەستین و ئەو جورە جگایانە و لە سەحرای ئەڕەبستانێش دیتراوە. چون لەو شاخ و چێوەی مە شتی وا هەیە دیارە کەس پێی نازانێ. پێم وایە ئەوەی خاڵۆژنە گوڵێ لە زێوەکەی و چۆخا لەسەر ڕێی کانی شێخان دیتبوویان و مام وسێن باسی کردبوو هەمووی یەک جۆرە مارن و هەموو شاخیان هەیە. دەبێ یەکێک وەدوای کەوێ بزانێ چ جورە مارێک لە وڵاتی مە هەیە و نێوی عێلمیان چییە؟ فازل سێ چوار ڕۆژە خەریکی نەقاشییەکییە کە لەبەر عەکسی چێگوارای دەیکێشێتەوە. دوای وەی خەڵاس دەبێ لە دیواری ژووری نێوەڕاست دەیدەدا. لە پێش عەکسی چێگواراشدا عەکسی مائۆی زۆر بە جوانی نەقاشی کردبوو هەر لە ژووری نێوەڕاستێ هەڵیاوەسیبوو. کە بابم چاوی پێ دەکەوێ دەچێ دەیدڕێنێ و لەتوپەتەکانیشی دێنێتە خوارێ دەیدا بە فازلی. ئەمن لە ماڵ نابم، بەڵام فازل بۆی گێڕامەوە کە دەست دەکا بە گریانێ و دایکم کە گوێی لێ دەبێ لەگەڵ بابم لەسەر عەکسەکەی بەشەڕ دێن. بە فازلی دەڵێم، بابم ئەو عەکسەش دەدڕێنێ، بۆ لە دیواری دەدەی؟ دەڵێ، ئەمن نەقاشی ناکەم لە نێو شکاف و چەمەدانیان نێم، دەمهەوێ هەڵیاوەسم، لەبەر چاوم بێ. بابم چێگوارای ناناسێ. دەڵێم کاری بەوەی نەداوە. کار پۆستاڵێکی ئێلڤیس پریسلی لە شکافەکەی مندا دیتبوو، پێی لێ کردمەوە. هەرچی کوتم گۆرانیبێژە، شا خۆشی دەوێ. بێ فایدە بوو. کوتی تڕکەنە، پیاو بۆ دەبێ عەکسەکەی هەڵاوەسێ؟ دەڵێم، بابە ئەدی عەکسی کێ هەڵاوەسین؟ هەرچی عەکسی کاکە جەمیلی هەیبوو سووتاندت، عەکسی مائۆی فازل کێشابوویەوە دڕاندت. دەڵێ، ئەوەی پیاوی تووشی کێشەی کا نەیکەی باشترە، خۆ کەس نازانێ ئەوانە بە سەری ئیشاڕە بە سازمانی ئەمنیەت دەکا، کەنجێ خۆ بە ماڵە پیاوی دادەکەن، لەسەر عەکسی کۆمۆنیستێکی بۆ بتانگرن؟ ئەمنیش دەڵەم لەو مەملەکەتە بە قوڕێ گیراوەیدا لە ماڵە خۆشتدا ناتوانی هیچ بکەی. دەڵێ ئەوە وایە ئیدی چی لەگەڵ دەکرێ؟ دوو سێ ڕۆژ زیاتر عەکسی چێگوارای بە دیوارێوە نابێ. بابم عەکسەکەی دێنێتە خوارێ. وەختی نان و چای بەیانی لە فازلی دەپرسێ، ئەوە کێیە؟ فازل دەڵە، ئەوە دوکتورەکی ئارژانتینییە. بە دوای ئەوەیدا کە لێی حاڵی دەبێ چەندە خەڵکی وڵاتی ئامریکای لاتین ڕەش و ڕووت و چەوساوەن، کاری دوکتورایەتیەکەی بە جێ دێڵێ و شۆرشێ دەکا لە بولیڤی. ئاژانسی ئیتلاعاتی مەرکەزی CIA کۆمەکی ئەرتێش و جاشەکانی بولیوی دەکا هەتا هەرچی شۆڕشە سەرکوت بکرێ و چێگواراش بە دەستی جاش و ئەرتشی بولیوی لە زیندانێ دەکرێ. مانگێک لەوەپێش دەیکوژن. بۆ وەی قەبرەکەشی نەبێتە زیارەتگای خەڵکی دنیایا لە ئەسیدیدا حەلی دەکەن. بابم دەڵێ. ڕۆڵە گیان ئەمن و دایکت تۆخێکمان چۆ ئەوەندەتان پێ بڵێین خۆتان لەگەڵ ساواکی تووشی جێرە و کێشەی مەکەن. عەکسەکەی چێگوارای داوە بە فازلی و کوتی، هەڵی ماوەسە کە بۆ عەکسێکی سەری خۆتان بە فەتەڕات نەدەن. فازل سوور سوور هەڵدەگەڕێ. نیگەرانی وەی بوو بابم عەکسەکەی لێ لەتوپەت بکا. چاوە جوانە گەورە کەسکەکانی وەکو ئاسمانی بەهاران پڕ لە هەور و هێللەیە. بە دەنگێکی نووساوە بە بابم دەڵێ، چاکە. دوایەش هەڵدێ عەکسەکەی دەباتە سەرێ. وە دوای دەکەوم. لەوانەیە بگری. دەڵێم، چاکە نەیدڕاند. دەنگێ ناکا. چاوی لە پەنجەرەی بڕیوە. بە پەلە کاغەزێکی گەورەی کاهی لە قەراغی میزەکەی دەردەکێشێ و عەکسەکەی تێدەنێ و لە بن فەڕشەکەی ژووری نێوەڕاستێ دەیشارێتەوە. دەڵێم، ئەوە فێڵی چاکە، بە کەس ناڵێین. بیبە نێوەڕاستی فەڕشەکەی. بۆ وەی ئەگە قەراغەکانیش وەختی ماڵ ماڵینێ هەڵدەنەوە، هەموو فەڕشەکەی هەڵنادەنەوە. دەزانم زۆر قەڵسە. چکۆلەتر کە بوو، کاتێک قەڵس دەبوو ڕەگی ملی هەڵدەستا، سوور هەڵدەگەڕا. دایکم دەیکوت، ڕۆڵە گیان، قابێک، حاجەتێک، شتێکی بشکێنە، با قەڵسێکەت بنیشێتەوە. چاک نییە ئاوا ڕەق ئەستوور بی. بۆ عەکس دڕاندنێش دیارە دایکم بە بابمی کوتووە عەکسەکانی لێ نەدڕێنێ هەتا ئەوەندە ناڕەحەت نەبێ. دایکم دەڵێ، فازل زۆر عاقڵە، هەر ئەوەندە قسەی لەگەڵ بکەی بەسە. دێمە خوارێ. بە هەڵات هەڵات کەوشەکانم لە پێ دەکەم و کتێبەکانم هەڵدەگرم و دەچمەوە مەدرەسەی. بایەکی ساردی دێ. ئەمن بڵوز و ژاکێتێکی کرێمی جوانی گەڵاگەڵای باجە گوڵزارم لەبەردایە کە تازە لە تەورێزێ کڕیوێتی. بەڵام سەرمای پاییزێ دیارە دەستی پێ کردۆ و بای قوڕقێش هەڵی کردۆ. قازانجی ئەو بایەی ئەوەیە ئەو لەچکە لەعنەتیەی کە بە زۆری دایکم دەبێ بە سەری دادەم ڕۆژی بای لە سەرم دەبێتەوە. دووسێ لەچکەشم هەتا ئێستا داوە بە بای قوڕقێ بیبا. کە بە سەری ڕووتیەوە چوومەوە ماڵێ دایکم کوتوویەتی گرێی شلی لێ دەدەم بۆیە با لەچکەکەم دەبا. ئەمنیش دەڵێم نا دایە با پێی خۆش نەیە من لەچکەی بە سەر دادەم. ئەمن و جەعفەر و فازل لە ژووری بەردەستان دانیشتووین. دایکم لە ژوورەکەی بەرامبەر خەریکی سازکردنی چێشت و شتیە. فازل زۆر قەڵسە و دەگری. جەعفەریش خەریکە قسەی لەگەڵ دەکا و دڵخۆشی دەداتەوە. دیارە وەختی منداڵ لە مەدرەسەی بەر بوون هەموو یەک شتمان چاو پێ کەوتۆ. جەنازەی دوو جەوانان کە بە دەستی دەوڵەتێ کوژراون و لە نەردیوانی بەسراون و لە چوارچرایە داندراون بۆ خەڵکی سابڵاغی کە بیبینن. کاک جەمیل دێتە ژوورێ. ڕۆژنامەی بە دەستەوە. چاوێکی لەمە دەکا دەزانێ چ خەبەرە. بە سەبرا دەڵێ، ئەنگۆ هەر سێکتان جەنازەکانتان دیت؟ فازل دەڵێ. ئەو سەگبابانە بۆ هێناویانن و لە نەردیوانیان بەستوون؟ کاک جەمیل دەڵێ، کوڕە نەردیوانی چی؟ ئەوە بە هەر چۆنێکی بیانهەوێ با دایاننێن. مەسەلە ئەو دیوە. مەلا مستەفا بە ئاشکرایی ئەو شۆڕشگێڕە کوردانەی ئێرانی بە گرتن و کوشتن دەدا. لەوەتا فریوی ئامریکا و شای خواردۆ، داویان بۆ دەنێتەوە و بە ئەرتەشی ئێران و ئۆوەیسی و دەستە و دەیارەکەی بە کوژیان دەدا. دیسان دەنگی سەبرا دەکا و دێتە نیزیک جەعفەر و فازلی. ئەمن هەر وا بە حەواوە ڕاوەستاوم. دەڵێ، لەبەر خەڵکی سابڵاغێ نەیانوێراوە جەنازەی کاک سولەیمانی موعینی وەکوو ئەوانەی دی لە چوارچرایە دابنێن. گۆیا لە سەردەشتێ ئەو کارەیان کردۆ. فازل لە جگای خۆی ڕاست دەبێتەوە. ڕەنگی سپی هەڵگەڕاوە. دەڵێ، کاک سولەیمان؟ کاک سولەیمانی موعینی؟ نا. دیسان دەست دەکاتەوە بە گریانێ. دایکم دێتە ژوورێ. هەڕا دەکا بۆ لای فازلی. دەڵێ، بە قوربانت بم بازە جان، ئەوە چ بۆ؟ لە مەدرەسەی شتێک بۆ؟ کاک جەمیل دەڵێ، نا، نا دایە. دەڵێ، ئەدی چی؟ دیسان خەتای ئەو دێڵە سەگەیە؟ ڕوو لە من دەکا و دەڵێ، ناڕەحەتی کردووی؟ بە قوربانت بم مەگری، بۆ خۆم وەڵڵاهی چاوی دەردێنم، چما بە قوربانی سەعاتێکی تۆی ناکەم؟ دوایە دەڵێ، کافری مەلعوون، ئەوە چت بە بازە گیانی کوتۆ؟ بۆ ناڕەحەتت کردۆ؟ جەعفەر دەڵێ، دایە، دایە، ئەتۆ ڕاوەستە، بۆ لە خۆڕا خەتای نەفیسەی دەگری؟ شتێک لە شاری قەوماوە. ئەمە حەموومان دیتوومانە بۆیە فازل دەگری. دوایە کاک جەمیل حەموو شتێکی بۆ دەگێڕێتەوە. بابم بۆ نەهارێ لە بازاڕێ ڕا دێتەوە. وەزعی حەموومان پەرێشان دەبینێ. دایکم سفرەی ڕاخستۆ. نانی داناوە. بەڵام کەس بۆ لای ناچێ. بابم دەڵێ، ڕۆڵە جان، ئەوانە لەسەر نۆژ و ڕۆژووی نەگیراون و نەکوژراون. مراد شیرەش چەتەیە. کاک جەمیل زۆر بە قەڵسی دەڵێ، دەزانی چییە بابە؟ ئەتۆ ساڵهای ساڵە لە جاتی ئەوەی بۆ خۆت چاک و خەراپی لێک دەیەوە، هەرچی شێخ پێت دەڵێ هەر ئەوەی جۆ دەدەیەی. شێخیش ئەربابەکەی ئەو دەوڵەتە و ساواکە. چۆن ئەتۆ وەک شێخ و ساواکی فکر دەکەیەوە؟ چۆن بە کوڕی کوردی پێشمەرگە دەڵێی چەتەن؟ ئەمن سەرم لێ دەرناچێ. هەتا کەنجێ وە پشت گوێی دەدەی؟ شێخ ئەمنی بە گرتن دا، شێخ کاک حەسەنی بە گرتن دا، ماهیەتەکەی بۆ هەموو خەڵکی سابڵاغێ ڕوون بۆتەوە و هەموو کەس دەزانێ چ کارەیە. ماڵت خەرا نەبێ، هەتا کەنجێ ئەتۆ دەست هەڵناگری. کاک سولەیمانی موعینیشیان کوشتۆ جەنازەکەی ئەوە لە سەردەشتێیە. بابم دەڵێ، ئەو ڕێگایە ڕێگای نەجاتی کوردی نێ، ئەوەتا قازی محەمەد چی لێ بەسەر هات؟ کاک جەمیل ناهێڵێ بابم کەلەمەیەکی دیکە بڵێ. دەڵێ، چی لێ بەسەر هات؟ ئەتۆ دەڵێی کەوابوو کەس هیچ نەکا هەرچی ئەوانیش دەیکەن بیکەن؟ کوردیش هەر ژێر چەپۆکە و دەستبەسەر دانیشێ بۆوەی دەکوژرێ شۆڕشێ نەکا؟ بابم دەڵێ، ڕۆڵە کوردی چی؟ لەو میللەتەی یەکنەگرتووتر خۆ میللەت نێ لەسەر عەرزی. ئەوەتا، ئەتۆ دەڵێی مەلا مستەفا ئەو پێشمەرگانەی ئێرانێ بە کوشت دەدا، جا قەت شتی وا سەر دەگرێ؟ بە خێر و دووشایی ئیدعای ڕەهبەرایەتی حەموو کوردان دەکا، چۆن شتی وا دەبێ؟ کاک جەمیل دەڵێ، لەوەیدا کە مەلا مستەفا شۆڕشگێڕ بووە و زۆری تاڵی و سۆری چێشتوە و زەحمەتی بۆ خەڵکی کورد کێشاوە، هیچ قسەی تێدا نیە. بەڵام لەوەشدا کە ئێستا فریوی ئامریکای خواردوە و پشتی لە میللەتەکەی کردوە و هەر کەس ڕێگای وی نەگرتۆتە پێش، لە سەر ڕێی خۆی لای دەبا و داو و تەپکەیان بۆ دەنێتەوە. دەبێ زۆر بەداخەوە پێی لێ بنێین کە ڕاستە و پێشمەرگەی کوردی ئێڕاقێ یا ئێرانێ ئەگە موخالیفی بن بە کوژیان دەدا. بەڵام ئەوەی ئەتۆ بڵێی کورد دەبێ دەست لە سەر دەست دانێ و هەتا هەتایە ژێر چەپۆکەی حکوومەتی ئێران و ئێڕاقێ یا تورکیە یا سووریەی بێ ئەوە غەڵەتە. کورد دەبێ هەتا ڕۆژێکی ئازاد و سەربەخۆ دەبێ دەست لە شۆڕشێ هەڵنەگرێ. گیانێکی لە ڕێی ئازادیدا نەچێ بە کاری چ دێ؟ ئەوە چ ژیانێکە کە ئەمنی کورد ناتوانم کتێبی کوردیم لە ماڵێدا هەبێ؟ ناتوانم بە کوردی بخوێنم و بنووسم؟ شاعیر و نووسەر و گۆرانیبێژ و مەعەلیم و شێخ و مەلای موبارز و باسەوادیش ئەوە لە زیندانێ دەکرێن و دەکوژرێن و هەڵداوەسرێن. بەوەی دەڵێن ژیان؟ بابم دەڵێ، ئەتۆ جەمیل بۆ قسەی خۆڕایی دەکەی؟ ئەدی بەوەی دەڵەن ژیان کە بە دەست ئەو دەوڵەتە بگیرێی و بکوژرێی؟ بەوەشت لێ نەگەڕێن بە جەنازەکەشت تەوهینێ بکەن؟ لەو شارە و شار و بە نێو عالەمێدا بتگێڕن؟ کاک جەمیل دەڵێ، بەڵێ، بە عەقیدەی من هیچ ژیانێک سەربەرزتر لە ژیانی پێشمەرگایەتی نێ، هیچ مەقامێک لەو دنیایەدا لە مەقامی پێشمەرگەی گەورەتر نێ. بابم دەڵێ، جا زۆر مەبارەکە. ئەوە ئەتۆش دەرسێکی چاکت بەو منداڵانە، بەمە ئیشاڕە دەکا، زۆر دەرسێکی چاکت بەو منداڵانە دا. ئەوە ڕێی ڕاستت پێ نیشان دان. فازل دەڵا، کاک جەمیل ڕاست دەکا بابە، هەموو کەس نازانێ حەقی لێ خوراوە. ئەوەی دەیزانێ دەبێ ئەوانی دیش ڕوون کاتەوە. هەتا کەنجێ باوەڕت بە نەزەری شێخ و ساواکی دەبێ؟ دایکم دەڵا، بابەکەم، نان و چایەکەتان بخۆن هەتا سارد نەبۆتەوە. بابم لە نیزیک سفرەی دانیشتۆ. فازل دەڵا، ئەمن نانی ناخۆم. جەعفەر دەڵا، ئەمنیش ئیشتیام نێ. ئەمنیش دەڵام، ئەوڕۆ زووتر دەچمەوە مەدرەسەی، دەچمە کتێبفرۆشی خاتەمی. بە دوای وەشدا دەست دەدەمە کتێبەکانم و دەڕۆم. کۆتایی ئەڵقەی 31ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 32. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. شارەکە شێواوە. بە ڕا و تەگبیری من کارەساتی وا کە دەقەومێ لە جاتی وەی خەڵکی بترسێنێ ئازاتر و بەغیرەتتریان دەکا. وای لێدێ خەڵک لە زیندان و کوشتن و بڕین هەر نەپرینگێتەوە. قەڵایەکی لەسەر زوڵم و زۆر داندرێ هەر دەڕووخێ. دایکم لە بەیانیەوە چۆتە ماڵە بابی بادە ئامینێ. بادە زارا هاتووە و دەڵێ، یاخوڵا هەر نەمێنم، خۆ ئەو شارە هەر کەسی تێدا نەماوە، هەمووی بەرەو بداغ سوڵتانی چۆ. ئەمنیش ئەوە دەڕۆم، هاتم سەرێکوو بدەم. دەشزانم دایک و دوای نان و چای بەیانی دەڕوا بۆ ماڵە ئاغای موعینی. دوینێ و پێرش هەتا نۆژی شێوان هەر لەوێ بۆ. بادە زارا دەڕوا. ئەمن و فازل بە نەردیوانە ئاسنەکەی نێو پێشخانەی سەرێدا دەچینە بانی. شنەبایەک لە دم و چاومان دەدا. دەڵێ، ئێرە ساردترە لە خوارێ. لە دوورەوە خەڵک دیارن. لە هەموو ڕەنگێک دەنۆنن. دەڵێی دەنکی ڕەنگاوڕەنگی زەنجانن کەوتوونەتە سەر یەک. دەڵێم، چاو فازل! بادەزارە ڕاستی دەکرد دەیکوت کەس لەو شارەیدا نەماوە. حەیف، حەیف ناهێڵن منداڵان بچنە سەر قەبران. فازل بێدەنگە و چاوی لە دووری بڕیوە. ساواک جەنازەی کاک سولەیمانی داوەتەوە بە ماڵە بابی. ئەوە جاری هەوەڵێ نێ بۆ ئەو شارەی کە قارەمانێکی میللی خۆی بنێژێ و زۆر ئاشکرایە کە جاری ئاخریشی نابێ. تاریخی خەڵکی کورد پڕە لە قارەمان و پڕە لە ڕۆژی ئاوا. هەوەڵ شێری کوردی کە فێر بووم بینووسم و بیخوێنمەوە ئی مامۆستا پیرەمێردی بوو. هەروا کە چاوم لە شاخ و داخی سابڵاغ و بداغ سوڵتانی بڕیوە، لە بەر خۆمەوە دەست پێ دەکەم. هاتن شەهیدەکان بە جلی سووری خێنەوە، دایکی وەتەن، دە هەڵسە سڵاویان بسێنەوە. شێخ قادرە لە پێشەوە سەر قافڵەی ئەوان، چەند جوانە خێن و ڕیشی سپی پیر و نەوجەوان. سەیری ئەمانە کە کە هەموو کوردی سەف شکەن، ڕۆحیان فیدا ئەکرد و ئەیان وت بژی وەتەن. قوربانی تۆن بەڕیزە کە تۆ غەم لەبەر نەبی. بۆ ئێمە مردنە ئەگە ئازادە سەر نەبی. مەگری و مەناڵە با بە خەفەت دڵشکەست نەبن. نەختێ لە لات ئەمێننەوە دوا بۆ بەحەشت دەچن. توخودا لە باتی ئێمە بە دڵێکی ڕوونەوە فەرموو کە، خودا ئەزانێ لە بیرمان نەچوونەوە. ئاخۆ لە فرسەتێکی ترا بەختیار ئەبین؟ ئێمەش وەکوو ئەوان لە دڵی مللەتا بژین؟ من وام ئەوێ کە حەشر کرێم خوێن بە بەرگەوە بەو عەشقە میللیە و بە کزەی سۆزی جەرگەوە. ئەو ئاگرەی لە دڵمەوە بەر بێتە کفنەکەم تا دوژمنم نەکا بە زوخاڵ شەرتە پف نەکەم. ئەمن بە دەستم فرمێسکەکانم دەستڕم. فازل دەڵە، دەتوانی مۆج دەربەدەرم بۆ بڵێی؟ یەکێک لە گۆرانەکانی فازل زۆری پێخۆشە ئەو گۆرانیەی دڵکەشیە. ئەمنیش بۆی دەڵێم. لە نێو کوردیدا ساواک ماڵت بگەڕێ بۆ کتێب و ڕۆژنامە و شتی کوردی یا بیروباوەڕی کۆمۆنیستی شتێکی سەیر نێ. منداڵت بگرێ و لەسەر خوێندنەوەی کتێبی لە زیندانی کەن عەجایب نێ. خەڵکی کورد دەڵێی بەشی هەر ئەوەیە کە قەت ئاسوودەگی نەبینێ. ئەوڕۆ فازل زۆر بە ناڕەحەتی لە کن ڕەفیقەکانی هاتۆتەوە و دەڵێ، سەمەدی بێهرەنگیان کوشتۆ. بۆ ماوەیەکی هەر وا تاساوم و چاوی لێ دەکەم. دەڵێی یا گوێم لێ نەبوو فازل چی کوتۆ یان نازانم دەڵێ چی. دەڵێ، بڵاو کراوەتەوە کە سەمەد چۆتە مەلەی لە چۆمی ئارێزێ. گۆیا مەلەشی نەزانیوە و خنکاوە. دەڵێم کەسەکی نەزانێ مەلەی بکا بۆ دەچێتە مەلەی؟ فازل دەڵێ، ئەو سەگ بابانە پێیان وایە خەڵک کەرە. کاک جەمیل لەسەر کار هاتۆتەوە. دەڵێ، کێ باوەڕ بەو قسە قۆڕانە دەکا؟ هەر کەسێکی لە هەر مەقامێکی، لە هەر جێگایەکی شکی لێ بکەن، لە سەر ڕێی خۆیانی لا دەبەن. جا گۆرانیبێژ و هونەرپیشە و ئاهەنگساز و نووسەر و شاعیر بۆ ساواکی فەرقێ ناکا. لەوەی دەترسێن خەڵک ڕوون بێتەوە و بزانن دەلیلی بەدبەختی و برسێتیان چیە. سەمەد کاری ڕوونکردنەوە و باسەوادکردنی خەڵکی بە تایبەتی منداڵان بوو. مەلە نەزانینی چی و شتی چی. بەعید نێ کوشتبێتیان جا لە ئاویان هاویشتبێ. حیسانێکی وا دەزانێ هەمیشە لە ژێر چاوەدێری ساواکیدایە. بۆیە لە کتێبی ماسی ڕەشە چکۆلە، ماهی سیاه کوچولو، دەوێدا دەڵێ، مردن هەر وەختێکی بڵێی دەتوانێ بێتە زگم، بەڵام هەتا دەتوانم بژیم بە لای مردنێدا ناڕۆم. ڕەنگە ڕۆژێک مدەم تەواو بێ و بمرم، بەڵام ئەوە موهیم نێ. موهیم ئەوەیە بوون و نەبوونی من چۆن کار لە ژیانی خەڵکی دەکا. فازل دەڵێ، بەڵام هەر وای ناخۆن. ئەو حکوومەتە تێک دەچێ. هەرچی فشاری لەسەر خەڵکی زۆرتر بکەن، زووتر تێک دەچێ. کاک جەمیل دەڵێ، کوڕە تێک چۆ. چەند جاران ئینگلیس و ئامریکا شایان ناردۆتە دەرەوە و دیسان هێناویانەتەوە. مەسەلەن لە زەمانی موسەدیقیدا. ئەوەڵێ دیارە پشتیوانیان لە موسەدیقی کرد و شایان ڕاجۆست. بەڵام موسەدیق حیسانێکی میللی بوو، دەیزانی خارجیان وڵاتی تاڵان دەکەن و دەیهەویست ئێرانی لە ژێر چەپۆکی ئینگلیس و ئامریکا بێنێتە دەرێ. هەر بۆیەش چوون لەو لای ڕا شایان هێناوە و موسەدیقی شا سێ ساڵان لە زیندانی کرد و دوایش هەتا ئاخری عومری هەر دەستبەسەر بوو. کە مردیش لە یەکێک لە ژوورەکانی ماڵەکەی خۆیدا ناشتیان. فازل دەڵێ، عەجایب نەیانکوشتۆ. کاک جەمیل دەڵێ، لە ترسی خەڵکی. موسەدق قارەمانێکی میللی ئێرانەیە. لە پێش وەیدا نەفت ئینگلیز هەر بە خۆڕایی دەیبرد و شاش قەراردادی شێست ساڵەی لەگەڵیان تازە کردبۆوە. موسەدق لە دادگای بەینولملەلیدا بۆ حەقی خەڵکی ئێران و نەفت و گازی ئێرانێ موبارزەی کرد و قەراردادێکی شا بەستبووی لەگەڵ ئینگلیسیان هەڵگیرا و نەفت ملی کرا. موسەدق ئینسانێکی بێ وێنە بوو. ئێران حیسانێکی وەکوو وی ئیدارەی بکا خۆ ئاوا نابێ. فازل دەڵێ، ئەو حکوومەتە گڵاوە هەر وای ناخوا. ئەو ڕۆژە دێ کە دەڕووخێ. درەنگ و زووی هەیە. ئەوڕۆ باجەزارە بە هاوار هاوار و گریان هاتووە و دەڵێ، کچی سەیدی! دەڵەن ماڵە ئاغای موعینی، یاخوڵا جەرگم خەرابێ، کوڕێکی دیکەشیان لێ کوژراوە. ئەمنیش کوتم دەبێ ئەنگۆ خەبەری بزانن. با خوڵای کەسیان نەهێشت. ئەوە کاک سولەیمان، مەلا ئاوارە، خەلیل شەوباش، مینە شەم، مراد شیرێژ، مەلا مەحموود، سمایلی شەریفزادە. جا دەڵەن کاک سمایل چ کوڕێک بوو، چ جوان چاکێک بوو. یاخوڵا ماڵیان خەرابێ ئەو جۆرەی ماڵە خەڵکی خەرا دەکەن. دایکم دەڵێ، ڕۆڵە، جەمیل و بابی باسی وەیان دەکرد کە گۆیا ساواک جەنازەی کاک عەبدوڵڵای نەداوەتەوە بە ماڵە ئاغای موعینی و لە جاتیان بە هێلەکوپتەری بردوویەتە سەردەشتێ و لە شێخ مەعسوومیش تەکلیف کراوە قسەیەکی لەگەڵ ساواکی بکا هەتا جەنازەکەی بدەنەوە بە کەسوکاری. جەمیل دەڵێ، شێخ جوابی نەداونەوە و خۆی تێ نەگەیاندوون. بۆ کاک سمایلی شەریفزادەش جەمیل پێی کوتم، دوای شەڕێکی چاک لەگەڵ جاش و دەوڵەتێ لەگەڵ چەند پێشمەرگەی دی بەداخەوە شەهید دەکرێن. لێرەدا دایکم و باجەزارا هەردووک دەست دەکەن بە گریانێ. باجەزارا بە کۆشی کراسەکەی چاوەکانی دەسڕێ و دەڵێ، ئەدی، خۆ وەڵا ئەمن نەمبیست سەرەخۆشی دانێن یا لێرە بینێژن. دایکم دەڵێ، نا زارا جان، لە نیزیکی بانە و سنەی دەیانبیننەوە، هەر لەوێ شەهید کراون و نێژراون. ئەمن چوومە سەرەخۆشی لە خوشکی. ڕەشپۆش بوو. دەگریا و دەیکوت ئەگە دایکم بزانێ دڵی دەتۆقێ، ئەوە بۆیە سەرەخۆشیمان دانەناوە. لە کن دایکم لیباسی ڕەشیش لەبەر ناکەین هەتا نەزانێ. پیرە، خۆی لەبەر غەمی وا ڕاناگرێ. باجە زارا دەڵێ، کچی سەیدی، هەر قەدەرێکە زۆر هێرشیان هێناوەتە سەر پێشمەرگەی. خۆ ئەو جاشە بێنامووسانەش نەبن قەت کەس زەفەریان پێ نابا. دایکم دەڵێ، کورد هەتا ئەمن وەبیرم دێ و بیستوومە هەر بەدەست خۆی خۆڵی وەسەر کراوە. وەکو مریشکی، ئەوە نێ پێشینیان دەڵەن مریشک بۆ خۆی خۆڵ وەسەر خۆی نەکا بە کەس خۆڵی وەسەر ناکرێ، ئەمەش وامان لێ قەوماوە. جاشەکە پێشمەرگەی دەناسێ، کوردە، لە نێو خۆمان دایە، دەچێ جێگاکەیان بە دەوڵەتی دەڵە. کاکم هەموو هاوینان لە مانگی موردادێ ڕا دێتەوە سابڵاغێ. ئەمن بە سەردان و فازل دیارە بۆ وەی بچێتە دەبیرستانێ هاتووە و لە تارانێ دەمێنێتەوە. زۆریشی پێ ناخۆشە کە لە ڕەفیقەکانی هەڵبڕاوە. دایکیشم بە بێ فازل چ دەکا خوڵا دەزانێ. بەڵام لەبەر وەی پێی وایە لە تارانێ مەعەلیمی ساواکی و خۆفرۆش کەمترە، خاترجەمتر دەبێ و هەر وەک بۆ خۆی دەڵێ دەبێ ددان بە جەرگی خۆی داگرێ. ئەمە ڕێگایەکی دوور و درێژمان لەبەرە و کاکم لە سابڵاغ ڕا هەتا تارانێ ماشێنی لێ دەخوڕێ. دیارە جاروبارە بۆ نان و چا خواردن و تۆزێک بووژانەوە لە ماشێنی دێینە خوارێ. بەڵام بەڕاستی حەموومان فل دەبین هەتا دەگەینە ماڵە کاکم. دوو سێ ڕۆژ لە تارانێ دەبین. ئەوچەل دەچینە ڕامسەرێ کە زۆر خۆشە. لە تارانێ باجە زبێد و کاکم بەیانان زوو هەڵدەستن و دەچنە سەر کار. باجە زبێد لە دەوروبەری شاری لە نەخۆشخانەیەکی کارێ دەکا. کاکم شرکەتی خانوو دروست کردنی هەیە. لە ماڵێش ئیسمەت، هەمان ئایشەی خۆمان، لەگەڵ کابرایەکی چۆتە ئیتالیایە. کابرا پیرە وا دیارە ئیسمەتی بۆ بنەوانی خۆی هەڵفریواندۆ. ڕەفیقێکی کاکم ژنێکی هیندی هێناوە کاریان بۆ بکا و نان و چێشتی لێنێ. خانم کانتا. دیارە هەر کەمێک ئینگلیسی دەزانێ. دەڵێ 12 منداڵی هەیە و مێردەکەی نەخۆشە و کاری پێ ناکرێ. بۆیە هاتووە پووڵی بنێرێتەوە بۆ منداڵەکانی. دەڵێ 36 ساڵە و لە 16 ساڵی مێردی کردۆ. دیارە بڕێکیشی دەرس خوێندۆ و بە زمانی خۆی کاغەزی بۆ منداڵەکانی و بۆ مێردەکەی دەنێرێ. ساری لەبەر دەکا و شتێکی وەکوو بازنەی لە قۆڵی دەکا. بەیانان کە لە خەوێ هەڵدەستێ بە تۆزێکی سوور کە لە قوتوویەکی دایە، خاڵێکی لە نێوچاوانی لە نێو هەر تک برۆی دادەنێ و قامکەکانی لاقیشی ئاڵقەیان تێدا. دەڵێ ئەوانە حەموو یانی مێردی هەیە. مێردەکەی نەمێنێ دەبێ ئەو ئاڵقانە دەرهێنێ، ئەو خاڵە سوورەش لە نێوچاوانی نەکوتێ و لیباسی جوانیش لەبەر نەکا و گۆشتیش نابێ بخوا. ئەمنیش دەڵێم، مێردەکە دەمرێ خۆ ژنەکە نامرێ بۆ دەبێ ئەتۆ ئەو کارانە نەکەی؟ دەڵێ، ئەوەش ڕەسمی مەیە. ڕەسمی قەدیمی وابۆ کە مێردەکە دەمرد مەشخەڵانی ئاوریان بۆ دروست دەکرد هەتا جەنازەکەی بسووتێنن. ژنەکەشیان بە زیندوویی لەگەڵ کەلاکی کابرای مێردی دەسووتاند. جا ژنیش هەمیشە جوان و زۆر جحێڵتر بوو لە پیاوی. پیاوی زۆر پیر ژنی زۆر جوان و جحێڵ دێنێ، بە تایبەتی ئەگە دەوڵەمەند بێ. ئەمن دەڵێم، دەڵێی ژن لە حەموو وڵاتان بەشخوراو و چەوساوەیە. بەڵام ئەوەی بە زیندوویی لەگەڵ مێردە مردووەکەی بیسووتێنن، لە عەڕەبانیش خەراپترە کە منداڵی کچیان بە زیندوویی لە قەبری دەنا. ژنان دەبێ ئەو دنیایەی پیاو بەسەریدا زاڵە، ژێرەوژووری کەن و بۆ وەرگرتنی حەقی خۆیان موبارزەی بکەن. وەختی کەڵەگایی کردن لە ژنان بەسەر چۆ. هاتوومەوە سابڵاغێ. لە ماڵێ فازل ڕۆیشتۆ و لە مەدرەسەش نەسرین چۆتە تارانێ و سروەش لە دارنسەرایە خەریکە دەبێتە مەعەلیم. هەموو کوڕەکان ڕۆیشتوون. ماڵێکی چۆل و هۆل. هەر کاک جەمیل لێرەیە، لە ئیدارەی سەبتێ کارێ دەکا. دەڵێ، دەگەڵ عەلی حەسەنیانی قسەم کردۆ کە ڕێیەکی بۆ نێو گۆڕینەکەت ببینێتەوە. سنی قانوونی بۆ کاری وا لە 18 ساڵی ڕا دەست پێ دەکا. دەبێ ڕاوەستی هەتا دەبی بە 18 ساڵ. ئەمنیش وەکوو لە نێو تاریکایەکی دا یەکێک چرایەکی هەڵکا زۆر بە خۆشیەوە دەڵێم، ڕاست دەکەی؟ یانی دەکرێ ئەمن نێوم بگۆڕم؟ دەڵێ، ئا ئا بابە ئەوە ئەسڵەن ئەو جۆرەی بابم دەڵێ نییە، دەبێ ڕێی بۆ ببینیەوە، کە ئەویش عەلی ئەوە دەیبینێتەوە. دەڵێم، سێ ساڵ دەبێ ڕاوەستم؟ کاک جەمیل دەڵێ، بەڵێ، چونکە بابم ئیجازە نادا ئەتۆ نێوت بگۆڕی، هەر بۆیە کاغەز و شتی ئیمزا ناکا، دەبێ بۆ خۆت بیکەی. عەلیش هەموو شتێکی جێبەجێ دەکا ئەتۆش لەو ماوەیەیدا نێوێکی بۆ خۆت هەڵبژێرە. ئەو ڕۆژەی دەبی بە 18 ساڵ هەر ئەو ڕۆژەی دەتوانی کاغەزەکان ئیمزا کەی. ئەمن لەو ڕۆڕا وە دووی نێوێکی خۆشی کوردی دەکەوم. دایکم دەڵێ دەرسەکەت بخێنە لە کاری بێکاری چاکترە. ئەوەی دایک و باب نێوی لە منداڵی ناوە هەر ئەوەیە. کوا کێ نێوی دەگۆڕێ؟ ئەتۆ بۆ دەبێ کاری کەس نەیکردۆی بکەی؟ بۆ هیچ کارێکت وەکوو ئی بەشەران ناچێ؟ دەڵێم ئەمن ئەوەی بتوانم بیگۆڕم دەیگۆڕم. لە نێوەکەم ڕا دەست پێ دەکەم. شێت بووم لە دەست ئەو هەمۆ مەکە و بکەی. ئاوا مەکە ئەتۆ کچی، ئاوا مەڕۆ ئەتۆ کچی. کوڕ هەرچی دەیکا دەیکا کەس کاری پێی نەداوە. کەس ناتوانێ لاقی خواردانێ خەڵک قسان دەکەن. ئەوە چ جورە ژیانێکە؟ مەگە من بۆ خەڵکی دەژیم؟ بابم دەڵێ چم پێ کوتی ئەوە زبێد لە زاری ڕیاوە، زبێدیش تاران لە زاری ڕیاوە. ئەو قسە بێ جێ و ڕێیانە لەوی فێر بۆ. دایکم دەڵێ حەموو ئەو خوێندەوارانە بە کوڕ و کچەوە دەڵێن سابڵاغ زۆر بە قسە و باسە. ژنەکان کاریان ئەوەیە دانیشن و باسی وەی بکەن کێ ژنی هێناوە، کێ حەز لە کێ دەکا، کێ چ زێڕ و لیباسێکی کڕیوە. کاک جەمیل دەڵێ بێکارن، بێ سەوادیشن، قسە و باس نەبێ چ دەکەن؟ سابڵاغیش شارێکی چکۆلەیە خەڵک یەکتری دەناسن، لە شاری گەورە لە سەتی یەکی ناناسی هەتا باسی بکەی. دایکم دەڵێ بابم وەڵا وایە، ئەوەندەی ئەمن لەو تارانەی بووم کەس وەختی وەی نەبوو باسی کەس بکا. لە بەیانیەوە ئەو خەڵکە دەچنە سەرکار و مەدرەسەی. وەختێکیش دێنەوە ماڵێ، ماندوو و مردوو هەتا نان و چایەکی لێدەنن و دەیخۆن دەبێتە وەختی نووستنان. کەس پێی ناکرێ باسی کەس بکا. جەوانەکەش ئەوە چاو لە تلیزۆنی دەکا و پێیەوە دەخافڵێ. ئەمنیش دەڵێم، ئێرە تلیزۆنیشی نەهیسان چاوی لێکا. کاک جەمیل دەڵێ، لە قسان خەریکن بۆ سابڵاغیش تلیزۆنی بێنن. سێد ڕەحیم دەڵێ، زۆر خەریکن لە ڕێی ئیسگای تلیزۆنی ڕەزایی ڕا کارێکی بۆ سابڵاغێ بکەن. ئەمنیش دەڵێم، کەرە مەمرە بەهار دێ، کورتانت بۆ لە شار دێ. ئەوە بۆ کەنجێ دەبێ ئیشاڵڵا ئەگە ئەمە سەرمان سپی بوو؟ دایکم دەڵێ، سێد ڕەحیم کێیە ڕۆڵە گیان؟ کاک جەمیل دەڵێ، سێد ڕەحیمی قوڕەیشی، کوڕی سێد حەکیمی. دایکم دەڵێ، ئا ئا دە چاکە بابەکەم، ئەوە هەر لە منداڵیەوە خەریکی ڕادیۆ و شتی وا بوو. پێم دەبیرستانیشی خەڵاس نەکردبوو. کاک جەمیل دەڵێ، زۆری لەگەڵ کاری نمایش و ڕادیۆی سابڵاغە زەحمەت کێشاوە. دەچمە سەرێ. دەزانم دەبێ دەرسەکانم بخێنم. ڕێگایەکم زیاتر لە پێش نێ. بەڵام بە دایکم دەڵێم دەبێ بچم شتێکی لە ئانووشەی بپرسم و بێمەوە و بەو بەهانەی لە ماڵە دێمە دەرێ. ماڵە ئانووشی لە خوارەوەی مەیدانی ئاسینگەرانە. لە دەرکەکەی دەدەم. هەر بۆ خۆی لە ماڵێیە و خەریکە جەبری دەخێنێ. دەڵێ دایکی چۆتە تارانێ سەری براکەی بدا و بابیشی هەتا شەوێ نایەتەوە. دەستشووی ئاشپەزخانەی پڕ پڕە لە قاب و کەوچکی پیس. ئانووش دەڵە، هەتا دەرسم خەڵاس نەبێ نایانشۆم. ئەمن پێی دەڵەم، ئەتۆ خۆ ئەلان دەرسێ ناخێنی، وەرە بیانشۆین. لێی دەپرسم، کوڕ و کز لە نێوان ئەنگۆدا چۆن ئاشنا دەبن؟ ئانووش دەڵە، لە میوانی و جێژن و ئەوەیدا. دوایەش لە دایک و بابمانی ناشارینەوە. ئەوانیش هەموو ئەو کوڕ و کچانە دەناسن، ئەگە یەکێکیان پێ چاک نەبێ نەزەری خۆیان دەڵەن. دەڵێم، خۆزگە بە خۆتان. دەزانی ئەگەمە یەکێکیشمان خۆش بوێ ناتوانین قسەی لەگەڵ بکەین یا مەسەلەن بڕۆینە سینەمایەکی. پێدەکەنێ و دەڵێ، دەزانم، زۆر خەراپە. ئەنگۆ لە دڵ خۆتاندا هەر دەبێ یەکێک و خۆش بوێ نە بە ئاشکرایی. بە ئاشکرایی عەیبە، هەموو شتێک عەیبە. دەڵێم، لە هەمووی خەراپتر ئەوەیە هیچ ڕێگایەکی ناهێڵنەوە کە دوو نەفەر یەکتری بناسن جا دوایە فکری ژن هێنان و مێرد کردنی بکەنەوە. کوڕی بەدبەختیش هەر لە دوور ڕا کچەکەی لەو بەری خیابانێ ڕا دەبینێ ئەگە پێی جوان بوو دەنێرێتە سەری چونکە دەزانێ ڕێگایەکی دیکەی نیە. ئەمن زۆر زۆر موخالفی ئەو جۆرە ژن هێنان و مێرد کردنەم. هەر ئانوش قابەکان دەشوا و ئەمنیش ئیشکیان دەکەمەوە. دەڵێ، ئەمن پێم وایە چوونە دەرێ و قسە کردن و ناسینی یەکتری زۆر لازمە و ئەمە ئەو کارانەش دەکەین بەڵام زۆر وا هەیە کە کچ و کوڕەکە دوای وەی شایە دەکەن لەگەڵ یەکتری نایەنەوە. دەڵێم، پێم وایە کچ و کوڕ هەر عەیب و ئیرادێکی هەیان بێ وەختێکی بە دەست جیرانن لە یەکتری دەشارنەوە. بەڵام کە شایی دەکەن و پێکەوە دەژین عەیب و عاری هەردووکیان وەدیار دەکەوێ. ئەمن بە جۆی خۆم جۆم لێ بۆ کوڕی زۆر جوانی زۆر شیک و خۆشتیپی موهەندیسیش کوتویەتی ژنێکی هەرزانی دەوێ بۆوەی کچی سابڵاغێ زۆر گرانن. ئانوش دەڵێ چێ چێ ئەمن دەیناسم؟ دەڵێم، ڕەنگە لە خیابان و شتی چاوت پێی کەوتبێ، بەڵام چ فەرقێکی دەکا ئەو حیسانە کێیە؟ مەنزوورم ئەوەیە لە زاهیری کە بڕوانی پێت وا دەبێ نۆمێشت لە کونێکیدا دیتۆتەوە. بەڵام زاری کە دەکاتەوە و قسان دەکا تازە دەزانی کە هیچ ئیحتڕامی بۆ ژن و کچی دانانێ و دەڵێی کەری دەکڕێ. دەڵێ ژنی هەرزانی دەوێ. ئانوش قاوەیەکی تورک ساز دەکا. دەچین دادەنیشین و دەیخۆینەوە. دەڵێم سبەینێ مەدرەسەمان هەیە با بڕۆم هەتا دایکم زیقەی نەچۆتە ئاسمانێ. لە سەر ڕێیەوە دەچمە دوکانی بابی گیلانای. ئێستا ئاوەڵەیە. دەچمە ژوورێ سڵاوێ دەکەم. سەری هەڵدێنێ و بە پێکەنینەوە دەڵێ، تازە کاغەزم بۆ هاتۆ. گیلانە شکور چاکە، براکانیشی هەروا. دایکیان چۆ سەریان بدا. دەڵێم، ئەمنیش هاتم پێت بڵێم تازە لە تارانێ هاتوومەوە و کاکم بردمی چاوم بە گیلانای بکەوێ. شکور زۆر چاک بوو، لە کوڕەکانیش هەر داود لە ماڵ بوو. زۆر خۆش بوو دیسان چاوم بە گیلانای کەوتەوە. دەڵێ، زۆر بە خێر هاتی سەرچاوم، زۆر مەمنوونم. دەڵێم، ئاغای زەکەریا، گیلانە گوارەیەکی لە گوێی دابوو وەکوو بزماری دەچوو. لە پشت گوێی بە پێچێکی چکۆلە ڕاوەستابوو. پێشەکەشی وەکوو دەنکە نۆکێکی وابوو. کوتی بابم بۆی دروست کردووم. ئەگە بابم بێ قسەتان لەگەڵ بکا، ئەو جۆرە گوارەی بۆ منیش ساز دەکەی؟ دەستی لەسەر چاوی دادەنێ دەڵێ، لەسەر چاوم، عەینی گوارەی گیلانات بۆ ساز دەکەم. خوداحافیزی لێ دەکەم و دەڕۆمەوە ماڵێ. بۆ نەورۆزێ کاک مادح و جەعفەر و فازل هاتوونەوە. کاکیشم وەڵامی ناردۆ ئەو ماستی مەڕان و کەنگر و کارگ و شتەی بۆ خۆتان بە تەنێ مەخۆن، بۆ مەش بڕێکی بهێڵنەوە. دایکیشم حەموو ئەو شتانەی لەگەڵ پەنیری پێستەی کە کاکم زۆری پێ خۆشە حازر کردووە و ئاغای سەعدی دەیانباتە تارانێ. دایکم ماستی مەڕانی لە چیسە نایلۆنێکی کردۆ سەرەکەی جوان بەستۆ و چیسەکەی لە نێو تەنەکەیەکی ناوە کە چەلەنگی ڕۆنی بۆ سەرەکەشی جۆش داوە. ئەمن باسی چوونە تارانێ دەکەم و دەڵەم پێم خۆش نێ بە تەنێ لێرە بم. حەمووتان ڕۆیشتوون ئەمن بە تاقی تەنێ ماومەوە. حەموو دەڵەن فکری چاکە بەڵام بابم زۆری پێ ناخۆشە و کاک مادح. کاک مادح دەڵێ ڕێوی بۆ خۆی لە کونێوە نەدەچوو و قانگە لاشکەیەکیشی وە دووی خۆی دەدا. ئەمە جێگامان نیە. لە ئاپارتمانێکی سێ ژوورە داین. دێی لەوێ چ بکەی؟ دایکیشم دەڵێ، نە ڕێسراوە نە پێسراوە، شەقە شەقی بە حەواوە. ڕۆڵە! خۆ ئەمە نەمانکوتوە هەر ئەلئان بەو دەم و دەستەی. دیارە کچەکەش وەکو حەمووتان دێ بۆ دانشگا. ئەتۆ لە خۆڕا بۆ خۆتی لەسەر سوور و شین هەڵدەگێڕی. تازە، مەسعود جان دەڵە نەفیسە بچێتە تارانێ هەر لە کن خۆی دەبێ. کاک مادح دەڵە، دە چاکە چاکە، با بچێتە ماڵە کاکم. گوێم لێیە دایکم بە سرتە دەڵێ، ئەمن بە عەقڵی خۆم وەکوو جاران شەوق و زۆقی دەرس خوێندنی نییە. زۆر بە تەنێ ماوەتەوە ڕۆڵە، ئەنگۆش بە ناشکورنی ناڵم هیچتان لێرە نین. هاوینە. هەموو هاتوونەوە و دیسان گەڕان و باغ و سەیران و شایی دەستی پێ کردۆتەوە. فازل بۆ ماوەیەکی کورت هاتۆتەوە و لەبەر ئەوەی کلاسی ئینگلیسی هەیە زوو دەڕواتەوە بۆ تارانێ. ئەمن زۆرتر ئاگام لە برازاکانم گوڵاڵە و سەرکەوتی دەبێ و شەوانەش لە کن من دەنوون. ئەوشۆ وەکوو حەموو شەوێ هەر وەک دایکم دەڵێ هەتا خەو کەلاکمان نەکا نایەینە سەرێ بۆ نووستنێ. جێی گوڵاڵەم لە بەر پەنجەرەی ڕاخستۆ. جێی سەرکەوتم لە نێوڕاستێ و جێی خۆم لە بەر دەرکەی. حەموو شەوێش پێش ئەوەی بنوون حکایەتێکیان یا بۆ دەڵێم یا بۆ دەخوێنمەوە. لە خەوێدا بووم. وەک خەونێ ببینم وابوو کە شتێکی تیژ و گەرم لە پشتی دەستی چەپمەوە چوو. دیارە زۆر جۆم نەدایە و نووستم. ماوەیەکی پێ چوو دیسان هەر بەو جۆرە شتێکی تیژ و گەرم لە دەستم ڕاچوو. لە دڵ خۆمدا کوتم ئەوە ئەو منداڵانە دەبێ قوماریان کردبێ داخڵە شتێک یا لە بووکەکانی گوڵاڵەی کەوتۆ یا ماشێنەکانی سەرکەوتی. خەواڵووشم و جۆی نادەمێ. هەتا ئەو چەل پێم وایە شتێک لە نێو جێگاکەمدا دەجووڵێتەوە. یەک بە خۆم ڕاست دەبمەوە. لە چراکەش نیزیکم، زوو هەڵی دەکەم. چاو لەسەر دۆشەگەکەم دەکەم. دووپشکە، ناحەز و زەلام و زەردە. لایەکی دۆشەگەکەمی پێدا دەدەم بۆوەی نەڕوا، دەچمە نێو پێشخانەکەی. جەعفەر تازە لە دەرێ هاتۆتەوە. پێی دەڵێم دەستم دەسووتێتەوە و دووپشکێکی زەلامیش لە نێو جێگاکەمدا. هەتا بە منداڵەکانیەوە نەداوە دەبێ بیکوژین. لە سەرێ هیچ شتێکی وا بە دەستەوە نیە کە دووپشکەکەی پێ بکوژرێ. دەچمە خوارێ ئاوگەردانە چکۆلەکەی دێنم و دێمەوە. جەعفەر دووسێ ئاوگەردانی لێ دەدا دەیکوژێ و دوایە لەو تەشتە نایلۆنەی داوێ کە دایکم بۆ میزی منداڵە چکۆلەکان دایناوە. ئەمن لەبەر ئێش و ئۆفی باسک و بن هەنگڵم هیچ هۆشم نێ. جەعفەر دەڵێ با بڕۆین بۆ دەواخانەیەک شتێکی. ئەمنیش دەڵێم لەبیرت نێ بۆ باجەزبەدی هیچ شتێکیان نەکرد دووپشکی ڕەش پێوەی دابوو هەر دایکم دەرمانی لێ دەکرد. دەڵێ، بچین پرسێکیان پێ بکەین. بە کاک جەمیلی کە بە دەنگە دەنگی مە وەخەبەر هاتۆ دەڵێم، ئاگایەکی لە منداڵەکان بێ هەتا ئەمە دەگەڕێینەوە. هەر دەشڵێم، جا چا نەبوو دووپشکەکە نەچووبوو نێو جێگای منداڵەکان؟ زۆر پیس دێشێ، دەڵێی ئاورت لەسەر پشتی دەستم کردۆتەوە. دەگەینە دەواخانەی دوکتور ئەبریشەمی، حاڵ و نەخڵەکەی دەگێڕمەوە. دوکتور بۆ خۆی لەوێ نێ. شاگردەکەی کاک حوسێن لەوێیە. دەڵێ، دووپشکی زەرد زۆر زەرەر بە حیسانی ناگەیەنێ. هیچی واشمان نیە بۆ دەرمان. ئەگە یەک دا بە دوو جێی دمی دەعباکەی بکوشی ژەهرەکەی دێتە دەرێ. حەتمەن سەیزادە خانم هەزار نەقڵی بۆ گێڕانەوە کە چۆن نێو ئەو دێ و دێهاتانە بە چەقۆی جێی دمی دووپشکی ڕەش یا ماری دەبڕن هەتا ژەهرەکەی دەرهێنن. زۆر جاریش دەبینی یەکێک قامکێکی نەماوە. ڕەنگە مارێک شتێک پێوەی دابێ. قامکەکەیان بڕیوەتەوە هەتا نەهێڵن ژەهرەکە بچێتە سەرتر. ئەمنیش چاوم لە کاک حوسێنی بڕیوە و دەڵێم، ئەمە یەکێکی دەناسین سێ قامکی بڕیوە لەبەر ئەوەی سەرما بردوویەتی. ژنیشە. پیاو نییە. جەعفەر دەڵێ، کێ؟ دەڵێم خات بەسێ، بۆیە فەقیرە کۆڵە، بۆ خۆی دەڵێ. لە دەواخانەی دێینە دەرێ. جەعفەر دەپرسێ چۆنم؟ دەڵێم، بن هەنگڵم زۆر دێشێ. جێی دمەکانیشی هەروا دەڵێی ئاورت لەسەر کردۆتەوە. دەڵێ، پێم وایە چاکترە دایکم هەستێنین بەڵکی ئەو بزانێ چ چاکە. کە دەگەینەوە بەر دەرکەی پیاوە سەرزەلامەکانی ساواکی لەسەر پەنجەرەکەی ڕا حەسیرەکەی وەلا دەنێن و چاو لەمە دەکەن. دەڵێم، چاو ئەو سەگ بابانە چۆن خودا غەزەبی لێ گرتوون بەو نیوە شەوەی نانوون. جەعفەر دەرکەکەی کردۆتەوە. دەچینە ژوورێ. دایکم و بابم وەخەبەرن. دایکم دەڵێ، ڕۆڵە جان بۆ ئەمن و هەڵنەستاند؟ ئەمن هەر باوێشکم دێتێ. دەچمە ژووری بەردەستان. بەرماڵەکەی بە خۆمدا دەدەم و درێژ دەبم. بابم دەڵێ، هەر منداڵەکان لە خەوێ هەستان دەبێ حەموو جێ کوورەکان چاو لێ کەین بزانین بە کوێدا ئەو دووپشکە هاتۆتە دەرێ. دایکم دەڵێ، هەر ئەو ژوورەی نێوەڕاستێیە. سەر قەباغەکەی لە جێی کوورەکەی دەنێین چاک ناچێتە نێو دیواری. و خۆم بە گوێی خۆم گوێم لێ بوو تەقەتەق و قرتەقرت لە جێ کوورەکەی دەهات. بابم بە پێکەنینەوە دەڵێ، هاها ماڵت خەرا نەبێ، بڵێ دووپشکەکان ساز و سەمتووریان لەگەڵ خۆیان هێناوە بەر کونە کوورەکەی. ئەمنیش دەڵێم، بابە ئەمنیش گوێم لە خرتە خرتی بۆ. بابم دەڵێ، دەزانم بابم، وەستا ئەحمەدی تەنەکەساز دەنێرم حەموویان چاو لێ دەکا، ئەگە چیپ نەکرێن سەر قاپی تازەیان بۆ ساز دەکا. بەڵام ئەو حەمۆ ساڵەی لە خانووکەی ئەو بەریش و لێرەش کوورەی دارمان هەبوو. هیچ کات نەمدیتۆ کە دووپشک بێتە دەرێ بێتە نێو جگاوبانێوە و بە کەسەوە بدا. کوا سەیزادە خانم ئەتۆ هیچت وەبیر دێ؟ دایکم دەڵێ، نا خوڵا بۆ خۆی هەر ئاگاداری کوڕەکان بێ، شکور قەت شتی وا نەقەوماوە. لای نیوەڕۆیە کاک جەمیل دەڵێ دەمباتە کن دوکتور شافعی. ئەمنیش هیچ ناڵێم و بەدووی دەکەوم. دوکتور شافعی دەڵێ، ئەوە ئەگە دوێنێ شەوێ پێیەوە داوی، بەدەنت فەورەن دەستی کردوە بە پادزەهر دروست کردنێ. ڕوو لە کاک جەمیلی دەکا و دەڵێ، بەداخەوە بەو حەموو مار و دووپشکەی لە نێو مەدا هەیە، مەرکەزێکی دەرمانیشمان نیە. ئەوەندەیە دووپشکی زەرد زۆر کەمتر خەتەری هەیە، دووپشکی ڕەش سەت دەرسەد دەبێ سێڕۆمی بۆ ساز کرێ. کاک جەمیل دەڵێ، مەرکەزی دەرمانی وا لە سابڵاغێ ساز کرێ وەکوو خەیاڵ پڵاو کردنێ دوکتور. دوایەش بە پێکەنینەوە خودافیزی دەکەین و دەڕۆین. کاک جەمیل دەڵێ، ئەمن بە بابم کوت ئەوە دەرمانی نیە. ڕەنگە لە میاندواوێ مەرکەزێک هەبێ بۆ ئەو جۆرە شتانە، بەڵام لێرە نیە. کاکم و ماڵ و منداڵی دەچنەوە تارانێ و دەبیرستان دەست پێ دەکا. هەموو دەبیرستان و مەدرەسەکانی کچان هاتوونە تالاری فەرهەنگ بۆ نەمایشی چاکترین بابی دونیایە، بێهترین بابای دونیا. دەبیرستانی کوڕان نەمایشەکەیان ساز کردۆ. ئەوەی کە خۆی کردۆتە چاکترین بابی دونیایە وەکوو عەجەمان دەچێ. کچ و کوڕی سابڵاغێ یەکتری دەناسن. ئەوەش هەر چاوی لێ دەکەین و دەڵێین خەڵکی ئێرە نیە. سەری وەکوو شووتییە. نێوێکی مرێم بۆ عەجەمانی داناوە سەرشووتییە، چونکە سەریان دوور و درێژە. دوای نەمایشەکەی سەرشووتی لەگەڵ دووسێ کوڕی دی بە خیابانی شاپووردا هەڵدەکشێن و دەڕۆن. ئەمنیش دەڵێم ئەوەتا بێهترین بابای دۆنیا. چەندەش بە پەلەن. ئەوە بۆ کوێ دەچن؟ کوڕەکان ئاوڕ دەدەنەوە و چاو لە من دەکەن. ئەمەش بە گەپ پێدان و قرتەقرت بە کوچەی سینەما ئومیدیدا دەڕۆینە خوارێ و دەچینەوە دەبیرستانێ. ئەوڕۆ هەر لە دەرکەی دەبیرستانێ دێینە دەرێ، چاومان بە چاکترین بابی دونیایە دەکەوێ. خەریکە بە بەر دەرکەی دەبیرستانی مەدا دەچێتە خوارێ. بە پێکەنینەوە بە مرێمی دەڵێم، ئەوە دەچێتە ماڵەنگۆ. دوایەش بە دەنگێکی بڵیند دەڵێم، مریەم بۆ شامێ چتان هەیە؟ سەرشووتی بۆ شامێ دێتە ماڵەنگۆ. دەگەڕێتەوە و چاوێکمان لێ دەکا و پێدەکەنێ و دەڕوا. دەڵێی حاڵی بوو چمان پێ کوت. مرێم دەڵێ، ئەی ڕۆڵە گیان، پێش دەکەنێ. دەڵێم، پێم وایە حاڵی بوو. ڕەنگە لەو سەرشووتیانە بێ کە کوردی دەزانێ. کۆتایی ئەڵقەی 32 هەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. تا بەیەکگەیشتنەوەیەکی تر، ماڵیاوا. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 33. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان. لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. دەرسەکانمان گران و زۆرن. ئەوەی خەیاڵی چوونە دانیشگای هەیە دەبێ هەم لە ئیمتحانی شەشومی دەبیرستان دەرچێ هەم دەرسی زیادیش بخوێنێ خۆی حازر کا بۆ کۆنکوڕێ. ئانوش پێی وایە ئەگەر لە حەساری مەدرەسەی یا لە ڕێی ماڵێ قسان بکا وەختی خۆی زایە کردۆ. ئەمنیش زۆرتر لە هەمیشە کتێبی شیعری دەخوێنمەوە. پێم وایە جێی خاڵی هەمووان بە تایبەتی فازل و سروە لە ژیانمدا بە شیعر و گۆرانی پڕ دەکەمەوە. لەو شارەی خۆشویستن کارێکی قەباحەتە. دیارە کوڕ دەست و باڵی چوونە دەرێی و بێرە و بەوێدا چوونی زۆر ئاوەڵەترە لە کچی. کچ ئەگە یەکێکی لە دڵ خۆیدا خۆش بوێ و قەت کەس نەزانێ قەیدی ناکا. بەڵام ئەگە قسەکەت دڕا لە پێش هەموو شتێکیدا دەبێ نیگەرانی ئابڕووی دایک و باب و برا و خوشکی بێ کە نەچێ. چونکە کچی چاک یا کوڕی چاک یانی کەسێکی کە دایک و باب یا کەس و کار مێرد یا ژنی بۆ دەبینێتەوە و بە ڕووسووری و سەربڵیندی مێردی دەکا یا ژنی دێنێ. کچ و کوڕی کوردی ئەو شارەی لە دوورەوە یەکتری دەبینن. ئەگە هەردووکیان مەدرەسەیی بن، یەکێکیان لەو بەری خیابانێ و ئەوەی دی لە بەرەکەی دیکەڕا چاو لە یەکتری دەکەن یا لە شاییان یەکتری دەبینن. زۆر جار دەچی شایەیەکی ئەوەی خۆشت دەوێ بانگ نەکراوە. ئەگە کوڕ بی و لەگەڵ زاوای دۆست یا خزم بی، دەکرێ پارتی بازی بکەی و داوا لە ماڵە زاوای بکەی ئەوەی خۆشت دەوێ لێی بگێڕنەوە. ئەگە کچ بی، لە شایی براشت دا ناکرێ بڵێی لە کێ بگێڕنەوە یا لە کێ نەگێڕنەوە. بۆوەی ناتوانی ڕێ و ڕاست بڵێی کوڕێکت خۆش دەوێ. هەموو ئەوانەی کە مێردی دەکەن یا ژنی دێنن ئەوە حاڵیانە. لە مەیدانی ئاردی هاوینان شووتی بە شەرتی چەقۆی دەفرۆشن. یانی دەتوانی شووتێکی هەڵبژێری و ئەگە خاترجەم نی شووتێکە چاکە، کابرای شووتی فرۆش قاشێکی باریکت بۆ لێ دەکاتەوە هەتا بیبینی. دیارە ئەگە زۆر گەیشتبێ ناتهەوێ. ئەگە شیرن نەبێ شووتی چاک نێ. بەو شێوەیەی دەتوانی شووتێکی باش هەڵبژێری. ژن هێنان و مێرد کردن لە نێو کوردەواریدا هەتا بە قەد شووتی کڕینێکیش ئەرزشی نێ. کچ دەکرێ بڵێی لەو دەمەی ڕا کە لە دایک دەبێ جازی بۆ دەکڕدرێ و فێر دەکرێ چۆن کاری ماڵێ بکا و نان و چێشتی لێنێ و میوانی بەڕێکا. ئاگای لە ماڵ و منداڵی بێ. ئەگەر زۆریش دایک و باب لوتفی هەبێ منداڵی کچ هەتا داواکاری چاکی لێ هەڵدەکەوێ دەینێرنە مەدرەسەی. داواکاری چاک کە پەیدا بوو مەدرەسە چوون مانایەکی نامێنێ. لە مەدرەسەی دەیگێڕنەوە و بە مێردی دەدەن. زۆرتری کچەکانیش پێیان وایە هەروا هاتووە و هەرواش ڕادەبرێ. دایک و بابی وا کەم نین کە ئەوەندە نیگەرانن مەبادا کچەکانیان گەورە بێ و حەز لێ کردوویی بکا هەر بە منداڵی بە دەستگیرانیان دەکەن. یانی هەقی هەڵبژاردنی مێردی خۆیان لێ وەردەگرنەوە. مێردەکە چاک بوو، خەراپ بوو، بە دڵی کچەکەی بوو یا نەبوو کاریان بەوەی نەداوە. ئەمن زۆرتر لە دەرسەکانم خەریکی لێک و پێکدانەوە و ڕێگاچارە دیتنەوەی ئەو جورە شتانەم. لەگەڵ فاتمی دەستە خوشکم کە قەت دەرسی نەخێندوو قسان دەکەم. دەڵێ، لە دڵ خۆتدا حەز لە سەت کەسی بکەی کەس دیارە کاری پێت نێ. بەڵام کە نێوت لەگەڵ یەکێکی دەرچوو ئەگە بتهێنێ ئەوە چاکە، بەڵام ئەگە نەتهێنێ کوڕەکە نێرینەیە گونی پێ ناچێ، لە سکە ناکەوێ. بەڵام ئافرەت سووک دەبێ و لە سکەش دەکەوێ. دەڵێم، لە سکە دەکەوێ یانی چی؟ دەڵێ، ئەلئان ئەتۆ لەبەر ئەو باب و برایانەت چونکە ئەسڵ و نەجیبن مشتەری زۆر چاکت دەبێ. بەڵام ئەگە نێوت لەگەڵ یەکێکی دەرچێ و حەز لە کەسێکی بکەی و خەڵک پێ بزانێ لە سکە دەکەوی یانی مشتەری زۆر چاک بۆ لای تۆ نایە. ئەمنیش قاقایەکی لێ دەدەم و دەڵێم، فاتم! پێم وایە من لەو کچانە دەبم کە لە سکە دەکەون یا قەت مێردی ناکەن. سەر باقی وەی کە بۆ خۆم دەمهەوێ مێردەکەم هەڵبژێرم، پێم خۆشە لە پێش مێرد کردنێدا بزانم کابرا چ جورە حیسانێکە. وەکوو شووتی بە شەرتی چەقۆی. فاتم پێدەکەنێ. دەڵێ، تۆ ئەو خوڵایە قەت قەت بە کەس مەڵێ. ئەمن کچی زۆر زۆر جوان و ماقوڵ دەناسم حەز لێ کردوویان دەکرد. کەس نەیدەزانی. بە نابەدڵیش مێردیان کردۆ، بەڵام بە مێرد و منداڵەوەش هەر حەز لە حەزەکەیان دەکەن. دەڵێم، ئەوە زۆر ژیانێکی تاڵە. دەڵێ، تاڵ یا شیرن ئەوەیە. دەڵێم، هەموو ئەو ڕەسمە کۆنانە دەبێ بگۆڕدرێن. دایک و باب لە شتێکی دەترسێن، ئەوەش ئەوەیە کچەکەیان حامیلە بێ یا بێ پەردە بێ. ئەمن پێم وایە ئەگەر دایک و بابان بە کچ و کوڕەکانیان بڵێن چ خەبەرە و بۆ ئەو هەموو مەکە و پکەیان لەسەر ڕێی کچان داناوە و فێری چاک و خەراپیان کەن، کچ و کوڕ زۆر چاکیش دەتوانن بۆ سینەما و خیابان و بەستەنی خواردن و گەڕانێ بچن و لەگەڵ یەک هاتوچۆیان بێ. بەبێ ئەوەی دەستگیرانی یەکتری بن. فاتم چاوی لە زارم بڕیوە و وەک وەی دەچێ کە پێی وایە ئەمن شێت بووم. دەڵێ، بۆ خۆت دەزانی ئەمن دەریام، زۆر قسە و باسان دەزانم. زۆر خەڵکی ئەو شارەی دەناسم و زۆریشم قسە پێیە و ڕاز و نیازی خەڵکی دەزانم. ئەوەش هەر وەکوو وان لەو دەریایەی دەهاوێم و کەس قەت ئەو قسانە لە من نابیستێ. بە سەری ئەو شێخە نازدارەی ماڵی لە بیارەیە، هەرچی پێم بڵێی قەت کەس لێم نابیستێ. بەڵام نەکەی ئەو قسانەی لە کن من کوتووتە لە کن کەس دووپاتەی کەیەوە. دەڵێم، ئەمن پێم وانیە دەبێ مێرد بە یەکێکی بکەم کە خۆشم ناوێ یان نایناسم. بۆ دەبێ لەبەر قسەی خەڵکی ژنی بێنی یا مێردی بکەی؟ دەڵێ، کچێ! ئەو قسانە لە نێو قساندا 2000 شەپیان هەر شەپ وێ دەکەوێ. نەکەی قسەی وا بکەی. دەڵێم، فاتم، ئەمن قسان دەکەم. هەمیشەش دایکم دەڵێ ئەو کچە تیوەی من شێتە. ئەو قسانەی دەیکەم هیچی لەگەڵ بیروڕای خەڵکی نایەتەوە. ئەمن کوڕێکم خۆش دەوێ. پێم خۆشە قسەی لەگەڵ بکەم. لەگەڵی ڕەفیق بم وەکو کچەکانی ڕەفیقم. هەر وەکو لەگەڵ وان بە خیابانی شاپووردا شۆڕ دەبمەوە و بە قسەکردن و گەپ و پێکەنین دێمەوە ماڵێ، لەگەڵ کوڕانیش هەروا ڕەفیق بم. بە مەنزووری حەز لێکردن و مێرد پێکردن و ئەوەش نا. فاتم دەڵێ، حەیە حەیە حەی. ئەششەدەم بیللە، جا بۆ ئەوەش ناکەی؟ ئەو شارە زارت لێ دادەپچڕێ. جا چاکە ئەوە کێیە؟ دەیناسم؟ دەڵێم، نا، خەڵکی ئێرە نێ. دەڵێ، ئەیەڕۆ عەجەمە؟ ئەوە ئیدی هەللاب قەباحەتە. دەڵێم، کرماشانییە. فاتم دەڵێ، کوردی کرماشانێیە؟ دەڵێم، بە فارسی قسان دەکا. دەڵێ، کچێ عەجەمە، درۆم پێ مەڵێ، هەر بڵێ عەجەمە و ڕۆحم نەجات دا. دەڵێم، خەڵکی ئەو شارەی هەر سابڵاغیان بە کورد دەزانن. ئەمە چ سنەیی، چ کرماشانی، چ مەریوانی، چ بۆکانی بێتە نێومان پێمان وانیە کوردن. هەزار جارم لە بابم بیستۆ کوتویەتی کوردی سنەی کوردن، بەڵام کوردی سابڵاغێ فەرقیان هەیە. کوردی کرماشانێ شیعەن و کورد نین. بە من ئەو قسانە قۆڕن. دەنا بە تۆش وا نیە؟ حیسانی چاک چاکە و خەراپ خەراپە چ کورد بێ چ عەجەم. دەڵێ، نا وەڵڵا وا نیە، ئەمن لە سەر دڵی دایک و بابتم. بە پەسەندی من کوردی خەراپ لە عەجەمی چاک چاکترە. زۆربەی خەڵکی ئەو شارەش قسەی منیان پێ ماقووڵترە لەو شتانەی ئەتۆ دەیڵێی. دەڵێم، بە داخەوە وایە. ئەتۆ ڕاست دەکەی. دوایەش دەڵێم، هەستە بڕۆین لە شاریدا بڕێک بسوڕێینەوە. دەڵێ، بۆ؟ کچێ مەگە ژنە سەرتاشراوین؟ دەڵێم، نا، هەر وا بچین بۆ لای مجەسەمەی بابی شای و دووکانی ئاغای کەرباسی و ئەوانە، هەر وا بۆ گەڕانێ. حیکایەتێکیشت بۆ دەڵێم با بزانی زاری خەڵکی بۆ نابەسرێ. دەڵێن مەلا نەسرەدین ڕۆژێکی لەگەڵ کوڕەکەی دەچێتە شاری. کەرەکەیان وە پێش خۆیان دەدەن و دەڕۆن. دەگەنە ئاوەدانێکی خەڵکەکە دەڵێن، چاچا، ئەوانە چەندە کەرن. ئەو گوێ درێژە بەڕەڵا بەڕەڵا دەڕوا نە کابرا سواری بۆ نە کوڕە. ئەو چەند مەلا کوڕەکەی سواری کەرەکەی دەکا و دەڕۆن. دەگەنە جەماعەتێکی دی پێیان دەڵێن، چاو چاو، ئەو کابرا بێ ئاقڵەی، ئەو منداڵە جەهێڵە بە پێیان دەتوانێ بڕوا، ئەوە بۆ ئەو پیاوە پیرە بە پێیان دەڕوا ئەو منداڵەش سوارە. ئەو چەل مەلا کوڕەکەی دێنێتە خوارێ و بۆ خۆی سوار دەبێ. خەڵک دەڵێن پەک کوو؟ ئەو بێ ئینسافەی! ئەوە بۆ ئەو منداڵە فەقیرە بە پێیان وەدووی ئەو کەرەی کەوتووە و ئەو کابرایەش زەلام زەلام سواری کەرەکەی بۆ. ئەو چەند مەلا دەڵێ با هەردووکمان سوار بین. دەگەنە نێو ئاوەدانییەکی خەڵکەکە دەڵێن بەزەیەکیان بەو حەیوانە بەستەزمانەیدا نایە. ئەو گوێ درێژە هەناسە ساردە بۆ هەردووکیان دەتوانێ. ئەو چەند مەلا ڕوو لە کوڕەکەی دەکا و دەڵێ دیتووتە زاری خەڵکی بە هیچ نابەسرێ. فاتم بەو نەقڵ و حەقایەتەی من هەر پێدەکەنێ. نەتیجەی ئیمتحانی نەهایی ئەوەندە خەراپە کە حەموو سەریان سووڕ ماوە. کاکم دەڵێ، ببەخشە خانم، ئەتۆ لە چی نمرەت هێناوەتەوە؟ چۆن حیسان شەش تەجدیدی دێنێتەوە؟ دایکم دەڵێ، بە حەمووان دەبێ دەرسی پێ بڵێن خەریکی بن تەجدیدەکانی بداتەوە. کاکم دەڵێ، ئەفلاتونیش ناتوانێ بە هاوینێکی شەش تەجدیدان لە کلاسی شەشومی دەبیرستان بداتەوە. ڕەت بێتەوە چاکترە. ساڵێکی تەواو چاک دەرسێ بخێنێ بەڵکە نومرەی بێنێتەوە. ئیفتزاحە! ئەمن خەجاڵەتێ دەکێشم. کاکم لەگەڵ کاک حەسەنیش قسان دەکا و باسی دەبیرستانی وەلیوڵڵای نەسر دەکەن. کاک حەسەن لە تارانێ لەو دەبیرستانەی دەرسێ دەڵا. ئەمن ئاگام لە سرتە سرتی کوڕەکان و دایکم هەیە. بەڵام گوێم لێ نێ باسی چ دەکەن. دیارە کاکم پێی وایە دەرچم یا دەرنەچم دەبێ بڕۆمە تارانێ هەتا بۆخۆی بتوانێ چاوی بەسەر دەرسخوێندنی منەوە بێ. ئەمن لە سەرەتای کلاسی پێنجم زۆرم هاوار هاوار کرد بۆ کلاسی شەشم بمنێرنە تارانێ. کەس جوابی نەدامەوە. ئەو چونە تارانەی ئەلئان وەکوو نووشداروویەکییە کە دوای مردنی سۆهرابێ دەیهێنن بۆ ڕۆستەمی. کاک موبادە زبێت هەر مانگی موردادێ لێرەن و دەڕۆنەوە. هەموومان زۆر غەمی زاگڕۆس کوڕە چکۆلەکەی کاکمانە. گۆیا بابم بە بێ ئەوەی بە کەس بڵێ هەر بە دایکم دەڵێ کە کوڕێکی عەجەمی خوێڕی لە جەنابی شێخی داوای کردۆ کە تەکلیف لە بابم بکا بۆ خوازبێنی کردنێ. دایکم لە ژووری بەردەستان لە من دەپرسێ چ باسە و ئەمن چ دەزانم. دەڵێ، ئەمن بە بابتم کوتوە کچ وەک دارە گوێزی هەموو کەس پلاری دەهاوێتێ، خۆی ناڕەحەت نەکا. دەجا چ بوو؟ یەکێک داوای کردۆ. بابم دەڵێ، برای کوڕەکەی کوتویەتی کچ و کوڕ یەکتریان خۆش دەوێ. بابت بەوەی قەڵسە کە ئەوانە هەر کەسێکی هەن چون تەکلیفیان لە جەنابی شێخی کردۆ. دوایەش دەڵێ ئەمنیش حەسەنی برازام ناردۆ وە پێوشۆنی ئەو قسەی کەوێ. حەسەنیش هاتووە پێی کوتوم تازە دیپلۆمی وەرگرتۆ، شیعەی کرماشانێیە. دایک و بابی لێرە نین، دەگەڵ براکەی لە خانوویەکی نێو قەبراندان. دەڵێ. ئەتۆ چۆن لەگەڵ کابرایەکی هیچ و پوچ ئاوا نێوی خۆت خەراپ دەکەی؟ چۆن ئەتۆ سەری ئەو برایانەت نەوی دەکەی؟ دیارە حەسەن بە کوڕەی دەڵا ئەوە خواردنی تۆ نیە بابم دەست هەڵگرە عالەمێکی بەربەڵا مەکە. ئەمنیش دەڵام ئەوەڵەن عەجەم نیە شیعە و سوننی بوونەکەشی ئەوەندەی بۆنگۆ موهیمە بۆ من وانیە کوڕی چاکیشە و دەشی هەبێ بچێتە دانیشگایە. دایکم لێرەدا زۆر بە قەڵسی دەڵا ئەگە وایە بۆیە ئەتۆ دەرنەچووی؟ چەندەم ئەمن بە تۆ کوت دەرسەکەت نەبێ هیچت پێ نامێنێ. ئەتۆ بە کاکڵان ڕازی نی بۆ چویە زگ تۆکڵان؟ دەڵە فازلیش کوتویەتی خەڵک لاتاوان دەهاوێن و باسی تۆ و ئەو کوڕەی دەکەن. لە ژووری دەستە نوێنان لە سەرێ دەرکەکەی لەسەر خۆم دادەخەم و بۆ نان و چاش ناڕۆمە خوارێ. دایکم بە کاک حەسەنی خاڵمدا وەڵامی دەنێرێتە سەرێ کە دەست لەو کوڕەی هەڵگرم هەرچی ئەمن بڵێم وا دەکەن. مرێم خانمی کچی خاڵێشم دەنێرێ قسەم لەگەڵ بکا. پێم دەڵێ، بە قوربانت بم، ئەتۆ بۆ ئاوا لە خۆت دەکەی؟ بۆ خۆت دێنیە شانی ئەو کوڕەی؟ مەیکە بە بەربەرەکانێ دەگەڵ پوورم. بۆ خۆت زەرەرێ دەکەی، بە قوربانت بم. ئەتۆ هەمیشە دەتگوت دەبی بە دوکتور. ئەدی ئەوە چ بوو؟ چۆن لە بیری خۆت بردەوە؟ ئێستاش درەنگ نەبۆ. وە دووی دەرس و دەوری خۆت کەوە. مێردی چی؟ مێرد هەر دەبێ، ئەوە نا یەکی دی. دەڵێم. مرێم خانم، ئەمن ئەسڵەن خەیاڵی مێرد کردنم نێ. ئەو کوڕەش دەیهەوێ دەرسێ بخێنێ، ئەویش دەزانێ وەختی ژن هێنانی نیە، بەڵام خەڵک لە کۆڵ نابنەوە. لەو شارەیدا ئەگە یەکێک بەلای یەکێکیدا ڕۆیشت قسەی بۆ ساز دەکەن. ئەوە بۆیە باسی خوازبێنی کردووە. مرێم خانم بە خۆشیەوە دەڵێ، دە چاکە بابم، وەڵاهی زۆرم پێ خۆشە. حەیفە ئەتۆ خەسار بی. مێردیش بکەی دەبێ بە کوڕی شای بکەی. توخڵا خۆت کز کز کردۆ هیچ ناخۆی چاک نیە ئەوەی پورم بۆت دەنێرێ بیخۆ با ئەویش ئەوەندە نیگەرانی تۆ نەبێ دەڵێم ئەتۆش لە جاتی من بای هیچت نەدەخوارد ئەمن و دایکم بۆ خۆت دەزانی هەمیشە کێشەمانە بۆوەی هەر کوڕەکان موهیمن ئەمن لە کوێ دەزانم شتێکی بۆ منی دەنێرێ دەرمانی مشکی تێ نەکردۆ. مرێم خانم دەڵێ، ئایەڕۆ پوورم قەت کاری وا ناکا. دەڵێم، لە کوێ دەزانی کاری وا ناکا؟ بڕۆ دانیشە گوێ بدە قسەکانی، 2000 جار دەڵێ، کوڕەکان ئابڕوو. پێت وایە چەند جار دەڵێ ئەمن چم لێ بەسەر دێ؟ مرێم خانم دەڵێ، ئایەڕۆ بە خوڵای وا نێ. بە دوای وەشدا دەچێتە خوارێ. کاکە مەزهەر و باجە گوڵزار و سەرکەوت ئەوڕۆ دەگەنە جێ و بۆ ماوەیەکی کەم دایکم دەستم لە کۆڵ دەکاتەوە. ئەوەندەی ئەمنیش دەگەڵ سەرکەوتی خەریکم، دایکم لەگەڵ کاک مەزهەری قسان دەکا. سەرکەوت کە خەوی لێ دەکەوێ، تاوێکی لەگەڵ باجە گوڵزاری قسان دەکەین. هەموومان ماندووین، دەچین بنووین. بەیانی دوای نان و چای کاک مەزهەر دێتە سەرێ دەڵێ دەیهەوێ قسەم لەگەڵ بکا. لە ژووری دەستە نوێنان دادەنیشین. دەڵێ دایکم هەموو شتێکی پێ کوتووم. ئەمن نیگەرانی وەم کە ئەنگۆ هەردووکتان تازە دیپڵۆمتان وەرگرتۆ. بە پێکەنینەوە دەڵێ ئەتۆ ئەگە شڵپەی لێ نەهێنی دیپڵۆم دەبی. وای دانێین دەبنە دوو دیپڵۆمی بێکار. ئەنگۆ دەبێت لە فکری دەرس و دانیشگای دابن. ژن هێنان یا مێرد کردن هەر شایی کردن و هەڵپەڕین و ئەوە نیە. ئەمن بەرئەکسی دایک و بابم ناڵم مێرد بەو کوڕەی مەکە یا یەکترتان خۆش نەوێ. ئەمن دەڵم نە ئەو کوڕە وەختی ژن هێنانێتی نە ئەتۆ وەختی مێرد کردنێ. ڕاوەستن بچنە دانشگایە ئەوە ئەگە ئەتۆی خۆش دەوێ سێ چوار ساڵان با ڕاوەستێ ئەتۆش هەروا ئەگە دەتەوێ لەسەری ڕاوەستی ڕاوەستە کە دەرس و خەڵاس بوو ئەقەلەن لیسانسێک و دەبێ دەتوانن کاری پەیدا کەن و زیندەگی بکەن بە بێکاری و بێ پوڵی و دیپڵۆمی دەبیرستانێ چۆن بەڕێ دەچن منداڵ و هەبێ چۆن بەخێوی دەکەن هیچ فکری ئەو شتانەت کردۆتەوە؟ دەڵێم، نا. کاک مەزهەر دەڵێ، جا ئەوە کوا وا دەبێ؟ بە نەزەری من پێی بڵێ ئەتۆ دەچی وەدووی دەرس و دانشگایە دەکەوی، ئەویش ئەگە پێی خۆشە با لەسەرت ڕاوەستێ. بەڵام ئەو قسانەی پێت دەڵێم حەمووی پێ بڵێ. ڕاوەستا ڕاوەستا، ڕانەوەستا ئیدی کەیفی خۆیەتی. ئەمنیش پێم وایە کاک مەزهەر ڕاست دەکا و لە حەمووی باشتر هەر ئەو ڕێگایەی ویە. قەولی پێ دەدەم هەرچی زووتر ئەو کارەی بکەم. دوای دوو هەفتەیەکی کە لە سابڵاغێن لەگەڵیان دەچمە تارانێ. لە حەساری دەبیرستانی وەلیوڵڵای نەسر دانیشتووم و چاو لە کچەکان دەکەم. لە حەموو جووری تێخزاوە. کچێکی قەد بڵیندی زۆر جوان لەو بەری حەسارێ چیفەکەی دەکاتەوە و کتێبەکەی دەردێنێ، دەرسەکەی دەخێنێ و هەر جار نا جارێکیش قەپاڵێکی لە ساندڤیجەکەی دەدا. یەکێکی دی خەریکە خۆی جوان دەکا و سەری دادێنێ. کچێکی کز و لاواز بە لامەوە دێ. دەڵێ، ئەتۆ لە کلاسی منی. نیوم مینوویە. ئەتۆ خزمی ئاغای بابا تاهیری. دەڵێ حەموویان کاکە حەسەنیان خۆش دەوێ، زۆر مەعەلیمی چاکە. دوایە پێکەوە نەهارەکەمان دەخۆین. ماڵە کاکەم لەو مەدرەسەی زۆر دوورە. بۆ نەهاران دەبێ لێرە بم و هەتا سەعات چواریش کاکم نایە لە دووم. ئەو دەبیرستانە لە کوێ و دەبیرستانی خۆمان لە کوێ. هەموو شتێکی زۆر فەرقی هەیە زۆر ناخۆشە لە بەیانی هەتا ئێوارەش لێرە بوون وەک وەیە لە زیندانێدا بم چونکە هیچ چۆش پێ نازانم ناکرێ بە تەنێ بڕۆمە دەرێ کاکیشم هەر دەڵێ ئەتۆ یەک کارت زیاتر نێ دەرسێ بخێنە فکری حەموو شتێکی لەسەرت بەرە دەرێ هەتا دیپڵۆمەکەت وەردەگری. ئەمە هیچمان قەت ڕەت نەبووینەوە هیچ، شاگرد ئەڤەڵ و دووەمیش بووین. ئەتۆ ئابڕووی هەرچی مەحەسیلە بردووتە. ئەمن لە ساڵی ڕابردوودا زۆر تووشی جێرە و کێشەی بووم، بۆیە بێوازم و زۆرتر هەر خەریکی دەرسێم. ئەگە فازل لە ماڵە کاکم بێ جار و بارە چاو لە تلیزۆنی دەکەین، ئەویش بەرنامەی میخەکی سپی، میخاکێ نۆغرەیی. فازل لەگەڵ کاک ئەمیر و کاک مادح و جەعفەری لە ئەمیرابادی شومالی ئاپارتمانیان هەیە. جەعفەر زۆر کەم وە ماڵێ دەکەوێتەوە. فازل لە خاڕەزمی، دەبیرستانی خاڕەزمی دەرسێ دەخێنێ و زۆر شاگردی باشە. کاک ئەمیر لە ئیدارەی پۆستێ لە بەشی وڵاتەکانی دەرەوە، بین الملل، کارێ دەکا و کاک مادح لە دانشکەدەی پۆلیتێکنیک دەرسێ دەخێنێ. ئەوڕۆ مەهناز کچێکی زۆر خێنشیرنی کلاسەکەیمە دەڵێ ئەتۆ دەزانی زۆرتر وەکو کلاسی ئەوەڵی دەبیرستان دەچی هەتا شەشوم؟ دەڵێم بۆ؟ دەڵێ بۆ ئارایشێ ناکەی بۆ بە خۆت ڕاناگەی ئەو برۆیانەت وەکو لاقی بزنی توکنە چاکی کە ئێرە ئیدی وەکو شارستانێ نیە دەتوانی خۆت شیک و پیک کەی چاوی لێکە ئەو کچانە دیتۆ چۆن بە خۆیان ڕادەگەن ئەمنیش دەڵێم ئا دیتومن خوارەوەی دامەنەکەیان کە بە زیپی بەسەرەوەی سێرێکەیانەوە نووساوە لێی دەکەنەوە و دەیکەنە مینیژوپ و دەچنە نێو ماشێنی ڕەفیقە کوڕەکانیان و دەڕۆن. مەهناز دەڵێ، بارەقەڵڵا، کەوایە دیتووتە. ئەتۆش فێر بە. ئەمن سبەینێ هەر زەنگی لێدا خەریکی دموچاوی تۆ دەبم، دوایە نەهارێ دەخۆین. چاکە؟ ئەتۆ جوانی، بەڵام ڕیخت و قیافەی شارستانیت هەیە. تاران ڕیخت و قیافەی خۆی هەیە. دەبێ نیوەی برۆت هەڵقەنم. بڕێکیش ڕیمێلی لێ دەدەی باشە؟ کەمێکیش ماتیک. ئەمن لە جاتی تۆ بم، دامەنەکەشت درێژە، کورتی دەکەمەوە. مووی سەریشت کورت کەوە، مووی کورتت لێ دێ. زۆر فەرقێ دەکەی. لێرەش نەجاتیت هات بۆ دانشگایە کەپۆت عەمەل کە زۆر جوان دەبی بڕێک درێژە ویستت ئەو کارەی بکەی دوکتوری زۆر چاک دەناسم دوایەش پێدەکەنێ و دەڵێ بابا تاهیر ئەسڵەن ناتناسێتەوە بەدەستی داوێنی سێرێکەم هەڵدەگرێ و دەڵێ هیچ نەبێ نیو گەزی لێ دەرهێنە زۆر درێژە سێری دەبێ یا وەکو مە لەبەرکەی یا وەک سوزی ئەمنیش دەڵێم سوزی قەت قەت سێری لەبەردا نیە ئەرێ ئەوە چۆن هەرچی پێی خۆش بوو لەبەری دەکا دەڵێ مەدرەسەش هیچی پێ ناڵێ. نیوەی ساڵێ لە ئامریکا و ئورووپایەیە. هەر وەختێکیش دێتەوە ئێرانێ، مانگێکی دەڵێ جێی شەو و ڕۆژی لێ تێکەڵ بۆ. مانگێک دەڵێ سەری دێشێ و حەوسەلەی نیە بێتەوە مەدرەسەی. دەڵێم، دەریش دەچێ؟ مەهناز دەڵێ، ئەرێ وەڵا قەت تەجدیدێکیشی نەهێناوەتەوە. دەڵێم، چۆن؟ دەڵێ، بابی زۆر زۆر دەوڵەمەندە، ئەمن نازانم بۆ دێتەوە مەدرەسەی. یەکێکی ئەوەندە دەوڵەمەندە بۆ دەرسێ دەخێنێ؟ ئەمە دەرسێ دەخێنین کارێکی پەیدا کەین، حقووقێکی وەرگرین. ئەوە لە چی دەگەڕێ نازانم. پێم وایە هەر بۆ گەپ و گاڵتە دێتە مەدرەسەی. یا دێ لیباس و کەوش و ماشێنەکەی بەمە نیشان دا. دەڵێم، لەسەر کلاسێش زۆرتر چۆرتی لێ دەدا یا دەچێتە دەرێ لە کلاسێ. مەعەلیمەکانیش دەنگێ ناکەن. دەڵێ، نا، بۆ وەی دەڵێن میگرێنی هەیە تازە نازیشی دەکێشن. کاکم کە دێ لە دووم دەڵێ، ئەوە چ قیافێکە بۆ خۆت دروست کردۆ؟ ئەوە لە کوێ ئاوات لە خۆت کردۆ؟ ئەمنیش دەڵێم، لەگەڵ کچێکی هاوکلاسم بوومە ڕەفیق. کوتی ئەمن زۆر وەک دێهاتیان دەچم. وەک کلاسی ئەوەڵ بم وایە. وەکوو شەشمی دەبیرستان ناچم. دەچمە نێو ماشێنەکەی کاکم. دادەنیشم. دەڵێ، ئەی بابە، دەبوو پێی بڵێی ئەمن هاتوومە ئێرە دەرسێ بخێنم، نە ئینکێ خۆم بە شێکلهای عەجیب و غەریب دەرهێنم. لە کلاسی شەشوم نەجاتیم هاتۆ. ئەو چەل کوڕەکان کلاسی کۆنکووڕیان لە ئەمیرابادێ دیتۆتەوە و دەڵەن دەبێ بچم. کلاسەکەش لە سەعات حەوتی بەیانی دەست پێ دەکا. ئەمن دێمە ماڵە کوڕەکان لە ئەمیرابادی شومالی. دەست دەکەم بە شووشتن و خاوێن کردنەوە و هەڵبژاردنێ. چێشت زۆرتر کاک مادح خەریکێتی. ئەمن زۆر شتی نازانم و لەوی فێر دەبم. دایکم کچێکی چکۆلەی دە ساڵەی خەڵکی دێی بۆ من دەنێرێ و دەڵێ، منداڵە، زوو فێرە کار دەبێ، هەتا لە کۆنکوورە نەجاتی دێ با کۆمەگت بکا. سەت ڕەحمەت بە کلاسی شەشوم. کلاسی کۆنکووڕێ سەت بەرابەر ناخۆشتر و گرانترە. ئاپارتمانی کوڕەکان لە مەرتەبەی دووەمە. دەرکی خانووبەرەکەی لەسەر خیابانێیە. کە دەچی ژوورێ دە 12 پلیکانت دێتە بەر پێ. لە پلیکانەکان دەچی سەرێ دەرکی ئاپارتمانەکەیە. کە دەچی ژوورێ لە دەستی ڕاست ئاشپەزخانەیە. پەنجەرەکانی دەڕوانێتە سەر خیابانێ. حەمامەکەی چکۆلەیە و هەر دووشی هەیە. ڤان و شتی تێدا نیە. بڕێکیش تاریکە. لە پەنا حەمامەکەی پەنجەرەیەکی چکۆلەیە. جاروبارە فازل دەیکاتەوە هەتا بزانێ عەلی کوڕەکەی سەرەوەی مە لە ماڵێیە یان نا. لەو پەنجەرەی کە ڕەت دەبی دەگەیە ئاودەستێ. ئاودەستەکەش حەمووی عەکسە. کاک مادح دەڵێ پیاو لە بیری دەچێتەوە بۆ هاتۆتە ئێرە. ژووری فازلی دەرکەکەی بەرامبەر بە دەرکی کوچەیە. زۆر ڕووناک و خۆشە. بەر هەیوانێکی خۆشی لەسەرە و دوو پەنجەرەی گەورەی تێدا. ژوورەکە تەختێکی لێ داندراوە و میز و سەندەڵییەک. عەرزەکەی ڕووتە و لەسەر تاقەی کتێب و لە خوارەوەی تاقەکەش حەموو جوورە میداد ڕەنگی و فڵچەی نەقاشی و ڕەنگە ڕۆغەن و ئەسبابی نەقاشی کردنی داندراوە. زەبتی سەوتێکیش کە هەم ڕادیۆیە و هەم زەبتە لە بەرقیدایە. ئەگە فازل لە ماڵێ بێ گۆرانی تام جۆنزی بڵاو دەکاتەوە. گۆرانی چەمەنی سەبزی وڵاتی زۆر پێ خۆشە. فازل گۆرانەکانی حومەر دزەیی زۆر پێ خۆشە و حەمیشە گوێیان دەداتێ. نەقاشی چێگڤاراشی کە بابم نەیدڕاند لە دیواری داوە. نەخشەی دنیایەشی لە خوارەوەی عەکسەکەی چێگڤارای داوە. باسی ڕشتە و دانشگا و ئەوەی کە دەکەین دەڵە ئەوەندەم شت دیتۆتەوە کە پێم خۆشە بۆ خۆشم نازانم چ دەخێنم بە من دەڵە ئەتۆ ئاسوودەی بۆوەی یەک شتت پێ خۆشە ببی بە دوکتور ئەمنیش دەڵەم بە داخەوە ئەوەش گووی تێبوو لە کۆنکووڕیدا پزیشکی دەبێ هەڤەڵین ئینتخابت بێ و بە لانی کەمەوە 8000 پوانیش بێنیەوە ئەتۆ پێت وایە ئەمن بە دەردی دێدە دەیکوت قەل گوم دەگەیەنێتەوەی؟ فازل دەڵە ئا ئەتۆ ئەگە حەولێ بدەی درەنگ نەبۆ. ئەوەی لە تواناتدا بێ بیکە. ئەگە هەر نومرەت لە پزیشکی نەهێناوە بۆ شتی دیکە دەیهێنیەوە. ئەتۆ زۆر شتی دیشت پێ خۆشە. لە ئەلان ڕا فکر لەوەی بکەوە ئەگە پزیشکیت نەگرت دەتهەوێ چ بخێنی؟ بە گاڵتە دەڵێم. چرای لەسەر دەرکەی هەڵماوەسە خۆشەویستم. هەتا کچەکەی جیرانمان نەیەتە سەر لێوی بانی. فانوس به درگاه میاویز عزیزم تا دختر همسایه لب بام نیاید. کاکە مادەهم هەر ئەو شیعرەی نوسرەتی ڕەحمانی دەڵێ. ڕاستەکەی شاعیری، نووسین، گۆرانیبێژی، ئەوانەم پێ خۆشە. دەڵێ، لایەکی کەلام دەیهەوێ ببێتە دوکتور و لایەکیش زۆر شل و شەوێقە و بێوازە و دەیهەوێ شێعری بڵێ. هەر ئەتۆ وانی. ڕەنگە زۆربەی خەڵکی وابن و بۆ خۆیان پێی نەزانن. وەکوو کاک مادحی. فیلم و تەئاتر و کارگەردانی و شتی وای پێ خۆشە. بابم ناهێڵێ بە لای شتی وادا بڕوا. دەڵێ دەیهەوێ مەهەندیسی مەهار چاه بخوێنێ. دیسان بابم پێشی دەگرێ دەڵێ زۆر خەتەرناکە. دەچێ پێترۆشیمی دەخێنێ. دوایە لاسای دەکەمەوە و دەڵێم ئەمە تێکنیکین. عیلم و سەنعەت لە دونیایەدا ڕەهبەرە. لە شێری ناترسێین. ئەمە بۆ خۆمان وەک شێری واین. ما تکنیکی هستیم. ما تکنیکیان آقای جهانیم. از شیر نترسیم که خود شیر ژیانیم. فازل دەڵێ، ئەوەش ڕاست دەکەن، دانیشتووی پۆلیتێکنیکێ هەمیشە بۆ تەزاهوڕات کردنێ لە پێشەوەن. دوو ژوورەکانی دی بە دەرکەیەکی بە سەر ژووری فازلی دا دەکرێنەوە. میزێک و دوو سەندەڵی تێدایە. بەر پەنجەرە و سەر میز و بن میز و حەموو جێگایەک پڕە لە کتێب. کوڕەکان دوو جێ لیباسی زۆر دوور و درێژیان لێ داناوە و لیباسەکانیان بە ڕەختاویزیدا دەکەن و لێرە هەڵی داوەسن. تەختی کاکە ئەمیری لەو ژوورەیە و ئی کاک مادحی لە ژووری دووەمە. تەختێکی دی لە بەینی ژووری دووەم و سێوومە. دەڵەن ئی جەعفەریە. بەڵام ئەو لە سەد ڕۆژی ڕۆژێکی نایەتەوە. هەزار میوان بێ نایبینی. لێشی دەپرسی لە کوێیە بە پێکەنینەوە دەڵێ، ئەمن جاروبارە غەیب دەبم و دیسان وە دیار دەکەومەوە. دەچم بۆ کۆرەیەکی دیکە. بۆ ماوەیەکی کورت هەموو شتێکم پێ سەیرە و هەر دەپرسم ئەوە بۆ وایە؟ ئەوە چییە؟ ئەوە کوا وا دەبێ؟ لێرە دمەقاڵە و جێرە و کێشە لە گۆڕێ دانێ. هەر کەس وەدووی کاری خۆی دەکەوێ. ئەگە جاروبارە یەکێک پێی خۆش بوو ڕاو تەگبیرێکی بەوەی دی بکا، لە یەکتری خڕ دەبنەوە و تەگبیری لێ دەکەن. لە چێشت لێنان و قاپ شوشتن و وڵات خاوێن کردنەوەشدا هەموو یارمەتی دەدەن. بەمنیش دەڵەن کاری من دەبێ دەرس خوێندن و لە کۆنکور دەرچوون بێ نە هیچ شتێکی دی. ئەمە کەرۆشکێکی زۆر جوانیشمان هەیە بە نێوی تێنێسی. بە یادی تێنێسی ویلیامز نەمایشنووسی ئامریکایی نێومان ناوە. کەرۆشکەکە کاکە مەزهەر بۆی لە قەزوینێ ڕاهێناوین. تێنێسی بۆ حەموو جێیەکی دەچێ مەگە ژووری فازلی. فازل دەڵێ وەختی کشپەڵ خاوێن کردنەوەی نێو کەرۆشکەکە بە کاغەز و نەقاشی و شتەکانیشی کە هەمیشە لەسەر عەرزین ڕەنگە هەڵبمیزێ. کاک مەزهەر دەمباتە ماڵە سروەی. سروە بۆ دەرس خوێندنێ هاتبوو تارانێ. سروە مێردی کردۆ. لەوەتا مێردی کردۆ نەمدیتۆ. هەر نەمزانی بە چۆشدا مێردی کرد. سروەی دوای سێ چوار ساڵان دەبینم. نەگۆڕاوە. پرچی کاڵ و هەمیشە درێژ بوو. کز بوو و جوانیش بوو. هەمیشە لیباسی ڕێکوپێکی لەبەر دەکرد. داوێنی کورت، مینی ژوب، کە مۆد ببوو لە تارانێ، سروە ئەڤەڵین کچێک بوو کە سێرێکەی لە سابڵاغێ هەتا سەر ئەژنۆی بردبوو. بڵوز و ژاکەت و شتی کانڤاشی هەمیشە بۆ خۆی دەچنی و هەمیشە شتی جوانی هەبوو. سروە دیارە چاوەڕوانە. ئێستا نەگەیشتوونە بەردەرکی ماڵەکەی بەرەو پیرمان دێ و دەڵێ، مەگین ئەتۆ کاک مەزهەر هیممەتێکی بکەی دەنا ئەو خانمە ڕوو لە من دەکا. ئەتۆ لەو بنە و پاڵەیەوە ئەوە بۆ لێمان ناپرسی؟ قسەی قۆڕیش مەکە. ڕێی ماڵە ئاغای دەماوەندی دەزانی بچی ژنی بۆ برات بێنی، بەڵام ڕێی ماڵەمە پێ نازانی. ئەمنیش بە پێکەنینەوە دەڵێم، بە خوڵای دەڵێن کەچەڵەگە دەرمانکەر با دەرمانی سەری خۆی دەکرد. چووینە ژووری میوانان. دەڵێ، قادر هەتا نیو سەعاتی دی دێتەوە. یاخوڵا بەخێرێن. بەخوڵای بەبێ تەعاروف، کاک مەزهەر هەر دەڵێی وەفای برام هاتۆ. جا دۆڵمەیەکی عەینەن دۆڵمەی سابڵاغیشم بۆ لێناون هەر دەبێ دەستی خۆتانی پێوە بخۆن. دوایە ڕوو لە من دەکا و دەڵێ، هه ماڵتە، چەند لەمێژە نەمدیتووی. دەڵێم، لەوەتا مێردت کردۆ کەم لوتف بووی، لە کەس ناپرسی. دەڵێ، جا بڵێم چی؟ واقعەن ژیانی حیسانی بە تەواوی دەگۆڕدرێ. ئەو ڕۆژە خۆشانەی ئازادی و منداڵی و مەدرەسە هەر وەک خاترەیەکی دووریان لێ دێ. دێی، پێم بڵە ئەوە جەریانی پەریزادی چییە؟ دەڵێم، لە مام و ئامۆژنیم 20 کە پەریزاد دەچێتە ئامۆزشگای مامایی. جاروبارەش دێ سەری ماڵە مامی دەدا. ئەمنیش ڕۆژێکی چووم بۆ دیتنی. سەیر بوو. کاک مادح قەت قەت ناڵێ دەیهەوێ لەگەڵ من بۆ جێگایەکی بچێ. کاکیشم پێی سەیر بوو. بەڵام چووین و دیارە کاک مادح زۆرتر لەگەڵ ئاغای دەماوەندی قسەی دەکرد. پەریزادیش جوان و شیک و دامەن و ژیلەیەکی مەخمەری کەسکی لەبەر کردبوو و بڵوزێکی سپیش. خۆی لە چەپکی گوڵی دابوو. سروە دەڵێ، نا بابە. دەڵێم، ئا. زۆر گۆڕابوو، قوڵی ئەو قوڵییە نەمابوو. کە هاتینەوە ماڵێ لە کاکمی پرسیبوو، پێی چۆنە داوای پەریزادی بکا. کاکم بە بابمی کوتبوو و ئەویش هەمیشە پرس بە جەنابی شێخی دەکا. دوای ماوەیەکی کە جوابی دابۆوە کوتبووی، ئەستێرەی ئەو دوانە یەکتری ناگرێتەوە و پێی مەسڵەحەت نیە ئەو کارە سەر بگرێ. کاک مەزهەر دەڵێ، مادحیش باوەڕی بەو قسانە نیە. ئەمنیش دەڵێم. خولاسە خۆت حازر کە بۆ شایەی. ئاغای خەزایی دێتەوە و نەهارێ دەخۆین. دوایە سرڤە دەڵێ، خەزایی، ئەتۆ کاک مەزهەر بە جێ دێڵین دەچین قەدەمێکی لێ دەدەین. کە دەچینە دەرێ لە دەرکەی، دەڵێم، بۆ بە نێوی فامیلی مێردەکەت بانگ دکەی لە جاتی نێوی خۆی؟ دەڵێ، ئەی یەڕۆ، بمکوژن نێوەکەی ناڵم، چەندە ناخۆشە. ئەمنیش دەڵێم، زۆر چاکە، دەزانم نێوی ناخۆش چەندە ناخۆشە. سرڤە دەڵێ، تەئسیری زۆری لەسەر ڕوحیەی حیسانی هەیە. ئەمن پێدەکەنم و دەڵێم، ئەو حەمۆ نێوە ناخۆشە عەڕەبیانە لە نێوماندا، ئەو حەمۆ نێوە جوانە کوردیەش هەر عێڕاقیان لە منداڵیان دەنێن. دوایە دەڵێ، ئەرێ ئەوە خەریکی چی؟ ماڵتە ئەوە بۆ وات کرد؟ دەڵێم چم کرد؟ دەڵێ هه ماڵتە ئەتۆ لە ئاسمانی حەوتوومڕا بۆ خۆت بەرداوە؟ ئەوە چ بوو؟ پێم وایە ئەمن کە ڕۆیشتم بڕە عەقڵێکی کە هەشت بوو بە خڕی لە دەستت دا. بە پێکەنینەوە دەڵێم، ئەمن نەمدەزانی لە ئاسمانی حەوتووم بووم. دەڵێ، هه ماڵتە. ئەمن و زۆر کەسی دیش فکرمان لەوەی دەکردەوە کە ئەتۆ دەبێ مێرد بە کێ بکەی؟ ئەو کەسە کێیە کە لەگەڵ تۆ دێتەوە؟ گەرچی دەتناسم شێوەی فکر کردنەوەی تۆ بۆ سابڵاغێ نابێ. واقعبین نی. فکری سەیر و شتی واشت هەمیشە هەر هەبوو. ئەمنیش دەڵێم، فکری سەیر یا تازە؟ سروە دەڵێ، بۆ سابڵاغێ و خەڵکەکەی سەیر. لە نێومەدا خەڵک زۆر سوننەتین. ئەمن بیستم دەست و لە دەستی یەک نابوو و چووبوونە سینەمایە. ئەمنیش دەڵێم، بەڕاستی خەڵکێکی وەدواکەوتوومان هەیە. ئەو درۆ زەلامەی. ئەوە ڕەنگە مەنزوور تالاری فەرهەنگ بووبێ. بۆ وەی لە نەمایشنامەیەکی دابوو. هەموو دەبیرستان و مەدرەسەکانی کچان هاتبوون. تازە ئەو دەمی هەر نەمدەناسی. هەوەڵ جار لە نەمایشنامەی دیتم. دەڵێ، دڵت نەیەشێ ها. بیستومە دەرسی چاکە و ڕیازی دەخێنێ. بەڵام بە نیسبەتی کوڕە جوان چاک و شیک و پیکەکانی خۆمان هەر هیچ نێ. ئەمنیش دەڵەم خەڵاس بوو. هەر ناشزانم چی لێ هاتۆ. بەڵام هەر وەک دەزانی هەتا شتێکی دیکە دەکەوێتە سەر زاری خەڵکی هەر ئەوەی دەڵێن و دەیبیستنەوە. دەڵێ، دە چاکە چاکە، زەرەر لە نیوەش بگەڕێتەوە قازانجە. دەگەڕێینەوە ژوورێ و خوداحافیزی دەکەین و دەڕۆین. کۆتایی ئەڵقەی 33 لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی، تا بەیەکگەیشتنەوەیەکی تر، ماڵیاوا. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 34. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لەنێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. هاوینە، لە سابڵاغین. خەبەر دێ کە نیل ئارمسترانگ فەزانەوەردی ئامریکایی گەیشتۆتە سەر مانگێ. خەبەر دەنێرێتەوە سەر ئەرزی و دەڵێ لاقی حەمووی خۆڵە و خۆڵەکەش وەکوو کێکی شەگەڵاتی نێوان نێوانە. ئەمن و فازل زۆرمان پێخۆشە حیسان گەیشتۆتە مانگێ. چونکە فازل هەمیشە باسی وەی دەکا کە بەشەر میلیۆنها ساڵە لەسەر ئەرزیە بەڵام زۆر بەدواکەوتوویە و دەوروبەری خۆی بە باشی ناناسێ چ بگا بە کۆرەی دیکە. کاک جەمیل دەڵێ. ئامریکا زۆر لە شۆڕەوی لە بابەتی کاروباری مەڕبووت بە فەزای لە دوایە. کاکم بە شۆخی دەڵێ، جەمیل بە سەری من دەست هەڵگرە. ئەلان ڕەنگە پێت وابێ ئورووسان ئەوە لە کۆڕاتی دیکە حەلیمی دەخۆن. ئورووس لە بەرامبەر ئامریکایە کەشکیش نێ. دایکم دەڵێ، ڕۆڵە بە قوربان، بە شەری خوێڕی کوا چی پێ دەکرێ؟ ئەوە حەموو کاری خوڵایە. دوایە دایکم دەڵێ، ئەگەر یەک سەر مووی بەرتر پەرم، فروغ تجلی بسوزد پەرم. ئەگەر چیدی بەرەو ژوورتر بچم، نووری خوڵای دەمسووتێنێ. کوا حیسان دەگاتە ئەو جێگا و مەقامەی؟ کاک جەمیل ڕوو لە من دەکا و دەڵێ، ئەتۆ ئەوەندەی حەموو خڕ بوونەوە کاری هەڵبژاردنی نێوەکەت جێبەجێ کە. پێنجی مێهرێ کە هات لێرەش نەبی موهیم نێ. ئەگەر لازم بوو بچی دادگایە خەبەرت لێ دەنێرم دێیەوە. بەڵام کاغەز و شتەکەی لە عەلی وەردەگرم حەمووی پڕ دەکەینەوە و ئیمزای بکە با حەموویان حازر بێ. کاکم دەڵێ، گەزیزە، نێوی خۆت بنە گەزیزە. بەڕاستی جوانە و تەواوی شاخ و چێوی کوردستانیش بەهاران پڕە لەو گوڵەی. فازل دەڵێ، چەند نێوت هەڵبژاردۆ؟ دەڵێم، دوو. دەڵێ، چل کاغەزی بە یەک ئەندازە و بە یەک ڕەنگ دەبڕی. لە بیستان نێوێکی دەنووسی و لە بیستەکەی دیکە نێوی دووەم. دەبێ حەموویان وەک یەک قەد کەی. وابێ بۆ خۆشت نەزانی چێهە چێ هەیە. دەنێو شتێکی قووڵ وەکوو کڵاو یا قابیان دەنێی و هەر کەس کاغەزێکی هەڵدەبژێرێ و دەیکاتەوە. دوایە بزانە چێهە نێو هاتۆتەوە. شتێکت پێ بڵێم. دایکم ڕەنگە کاغەزێکی هەڵبژێرێ، بەڵام ئەمن لە جاتی تۆ بم بۆ لای بابم هەر ناچم. کاکم دەڵێ، فازل ڕاست دەکا. ئەو مەسەلە بۆ بابم مەسەلەی کوردی و عەڕەبی نێ. ئەو نێوە نێوی پوورمە و بۆ بابم زۆر موهیممە. چاکترە هەر باسی نەکەی. لە پێش ئەوەیدا بابم لە بازاڕی بێتەوە کاری هەڵبژاردنەکەی دەست پێ دەکەم. هەر کەس کاغەزێکی هەڵدەبژێرێ، دەیکاتەوە و دەیخوێنێتەوە. دوایە فازل لەسەر وەرەقەیەک کاغەز لە لایەکی دەنووسێ شیلان، لە لایەکەی دیکە دەنووسێ پاییز. لە ژێر هەر نێوەی دەنووسێ کە هەر کامێک لەو نێوانە چەند جار هەڵبژاردراون. لەسەر نانی نیوەڕۆیە کاکم بە بابم دەڵێ خەریکی پڕۆژەیەکی زۆر گەورەی شار دروست کردنێیە. دیارە دوو شەریکی دەبێ و ئەگە جێبەجێ بێ خەڵکێکی زۆر دەتوانێ لەسەر کار دامەزرێنێ. دایکم دەڵێ ئیشاڵڵا خوڵا بۆخۆی بێتە کۆمەگت بۆوەی ئەتۆ ئەوەندە لەگەڵ حەموان چاکەی دەکەی. خوڵا مەحفوزت کا یاڕەبی. ئەوەندەت لێ ڕازی بێ کە ئەمن لێت ڕازیم. بابم دەڵێ جا ئەتۆ ئەو شیرکەت و کاری ئەلئان هەتە چ عەیبێکی هەیە ڕۆڵە؟ شوکر کارت چاکە لە وەستا ڕەمەزان و براکەی ڕازی بۆ لە خۆتی تێک دەدەی؟ کاری گەورە دەردەسەری گەورەشی بە دواوەیە. کاکم دەڵێ نا بابە دیارە کارێکی حاسان نیە و جێرە و کێشەی زۆرە بەڵام دەبێ وەدووی کەوم. دیارە ئەو کارە چکۆلانەش هەر لەسەر جێی خۆی دەبێ. هەر کەس قسەیەکی دەکا و شتێکی دەپرسێ. ئەمن خودا خودامە کاکم باسی نێوی من نەکا. دوایەش دەڵێ فازل ئەوە بە نومرەی زۆر عالی چاوێکیش لە من دەکا. دیپڵۆمەکەی وەرگرتۆ. ئەویش لە خاڕەزمی. کەس شک نێ یانی لە جاتی ئیشق و عاشقی دەرسی خوێندۆ. ئەمن پێی دەڵم مێعماری بخێنێ و ڕشتەی باشە و نان و ئاویشی تێدا. بۆ خۆشی دەڵێ دەیهەوێ بچێتە کن ئەمیری لە ئامریکایە. ئەخ کاکە ئەمیرم ماوەیەکە چووە بۆ ئامریکایە. بابم و دایکم وەکوو مەنجەڵێکیان ئاوی سارد پێدا کەی ڕادەچڵەکێن. چی؟ ئامریکا؟ بابم فەورەن دەڵێ، جا بۆ بابە لێرە دەرسی خۆت ناخوێنی؟ ئامریکای چی؟ بۆ کوێ دەچی؟ ئەمن بۆ چوونی ئەمیرش هیچ پێم خۆش نەبوو. کاکم دەڵێ، بە خوڵای بابە ئیشکالی نێ بچێ، بۆ دەرس خوێندنێ دەچێ، ئەمن پێم خۆشە، با بچێ. دایکم دەڵێ، جا چووزانم ڕۆڵە، زۆر دوور و بێ ئامانە. بابم دەڵێ، بزانین ئەمیر دەڵێ چی. دەبێ لەگەڵ ئەمیری بێ و لێی غافڵ نەبێ، دەنا نابێ بچێ. کاکم دەڵێ، دەکرێ لەگەڵ ئەمیری بە تەلەفون قسان بکەین. دیارە دەشکرێ ئەوەی پێت خۆشە پێی ڕابگەیەنی بینووسی ئەمن بەڕێی دەکەم. بابم دەڵێ، بە من با هەر قەت هیچ کامێکتان بۆ هیچ چۆ نەدەچوون. لە وەڵاتی خۆت و نێو خەڵکی خۆت دەرسێ بخوێنە و دامەزرێ و ماڵ و منداڵت گەورە کە. ئەو ڕێگایە دروستە. چوونە خاریجە و دوور کەوتنەوە لە وڵاتی خۆت کارێکی هەڵەیە. کاکم دەڵێ، نا بابە وا نییە. لە دنیای ئەوڕۆدا هەتا دەتوانی دەبێ وەدووی دەرس خوێندن و پیشڕەفتێ بکەوی. ئەمن ئەوەندەی لە تاقەتم دا بێ کۆمەگی حەمووان دەکەم کە دەرسێ بخوێنن. لە دەرکەی دەدەن. ئەمن دەیکەمەوە. کاکە حەسەنە. کاکە حەسەن زۆر کەڵەگەتە بەڵام پێی چکۆلەیە. لە پێشخانەکەی کەوشەکانی دادەکەنێ و دەچێتە ژوورێ. هەموو لە خۆشیان ڕاست دەبنەوە. کاکم دەڵێ، ئەوە بۆ بۆ نەهارە نەدەهاتی؟ کاک جەمیل دەڵێ، فەرموو لێرە دانیشە. کاکە حەسەن وەکو چرایەکی کە لە تاریکایێدا هەڵیدەکەی لەگەڵ خۆی پێکەنین و جەفەنگ و سەر و ڕووخۆشی دێنێ. هەزار ڕاو تەگبیری پێ بکەی قەت ناڵێ ئەوەی بکەن ئەوەی مەکەن. ڕەنگە بڕوای خۆت پێ بڵێ بەڵام قەت حەول نادا بە سەرتدا دایسەپێنێ. بەڵام ئەوڕۆ ئەو کاک حەسەنەی هەمیشە نێ. زۆر ناڕەحەتە و باسی شەڕ و کێشەی دایکی لەگەڵ سەرگوڵی ژنی دەکا. دەڵێ هەموو ڕۆژێ دایکی بەزمی بە سەرگوڵی دەگرت و دایمە کێشەیان بوو. هیچ ڕێگای بۆ نەمابۆوە. لێک جۆ بوونەوە. لێرەدا دەست دەکا بە گریانێ و ڕوو لە کوڕەکان دەکا و دەڵێ، هەتا دایک و ماوە ژنی مەهێنن. لە ترسی وەی ڕۆژنامەی کەیهان بێ و لەبەر خەبەری کۆنکووڕێ یەکدا بە دوو هەمووی بفرۆشرێ، بابم و کاک جەمیل و فازل هەر یەکە ڕۆژنامەیەکی دەکڕن. بەڵام بەداخەوە نێوی منی تێدا نێ. دوای ئەو هەموو کلاسی کۆنکوور چوونە و دەرس خوێندنەی هەموو ڕیسەکەم بۆتەوە خوری. بیکوتە بیکوتە هەر ئەوەیە دیتووتە. فازل لە من زۆرتر پێی ناڕەحەتە. دەڵێ. پزیشکی دانشگای تارانێ زۆر زۆر زەحمەتە. دەبێ دەست پێ بکەی بە دیتنەوەی دانشکەدەی دی. بزانە چت پێ خۆشە عەلامەتیان لێدە. زۆر جگا هەیە کە کاری بە کۆنکووری سەراسەری نێ. بۆ خۆیان ئیمتحانی ورودیان هەیە. وەکوو دانشکەدەی عولومی ئیرتباتاتی ئیجتماعی کە ڕەوابتی عمومی و ڕۆژنامەنگاری هەیە. ئەتۆ ڕۆژنامەنگاریت هەمیشە پێ خۆش بۆ. دەڵێم ئادی وایە. دوکتوری شێتان و ڕۆژنامە نگاری و گۆرانیبێژیم هەمیشە زۆر پێ خۆش بۆ. دەڵێ، دەبێ چەند دانشکەدەی سەربەخۆ هەڵبژێری و ئیمتحانەکەیان بدەی. ئەمن زۆرتر وەدووی ئەو دانشکەدەی عولومی ئیرتباتات دەکەوم، بزانم چم وەگیر دەکەوێ پێت دەڵەم. دەزانم کە زۆر تازەیە و بە کچ و کوڕیش بە قەد یەک ئیمکانی دەدا. مەسەلەن ئەگە سەت نەفەریان بوێ 50 کچی هەڵدەگرن و 50 کوڕ. جێگای دیکە وا نێ. ئەو چەند لە ماڵە تازەکەی کاکیشم دوور نێ. لە جادە قەدیمی شەمیرانە. ئەمنیش بە پێکەنینەوە دەڵام ڕەنگە هەر بۆ منیان ساز کردبێ. دوای کۆکردنەوەی هەموو کاغەزەکان و بژاردنیان ئەوڕۆ نێوی شیلان دەیباتەوە. فازل جارجار دێتە ماڵە کاکم بەڵام زۆرتریش لە ئاپارتمانەکەی ئەمیرابادی شومالییە. کوتم، کاک ئەمیر چۆتە ئامریکایە. جەعفەر لە دانیشگاە خەڵاسی هاتووە و پاییزێ لە سابڵاغێ دەبێتە مەعەلیمی دەبیرستانی. کاک مادە وەکو کاکم دەڵێ خەریکی نامزەد بازیە. ئێستا هەر لە ئاپارتمانەکەی ئەمیرابادێیە. قەرار وایە شایەکەشی پێش ڕۆیشتنی فازلی بۆ ئامریکایە بێ. کاک مادح دەبێ دوای وەی دەرسی خەڵاس بوو بچێتە سەربازی. دوو ساڵ سەربازی هەر بۆ کوڕانە و دیارە ئەگە چووبنە دانیشگایە دەبن بە ئەفسەر. کچەکانیش هەر نابەن بۆ سەربازی. کوڕیش ئەگە ژن و منداڵی هەبێ یا تاقە منداڵی کوڕی ماڵێ بێ بۆوەی ئاگای لە دایک و بابی دەبێ نابێتە سەرباز. هەروەها ئەوەی ناساغە یا بنی لاقی سافە. فازل بە کاکم دەڵێ نازانم بۆ جوابم بۆ نەهاتۆتەوە. مەدڕەکی دەورەی ئینگلیسیشم بۆ ناردوون کە بزانن ئینگلیسی ئەوەندە دەزانم کە نەچمە کلاسی زەبان. کاکم دەڵێ ئەمنیش پێم سەیرە. ئەگە ئەمیر بۆ خۆی وەدووی کەوێ نابێ ئەوەندەی پێ بچێ. دیارە وەدووی ناکەوێ. ئەتۆش نیگەران مەبە. بێکاری وەرە شرکەتێ کۆمەگێکی من دەکەی هەتا دەڕۆی. فازل دەڵێ فکری چاکە، هەر وا دەکەم. ئەمنیش دەڵێم فازل بۆ لێرە نابی؟ ئەتۆ ئەوەندە لەو وەزعەی ناڕەحەتی، هەر ئاپارتمانەکەی بەجێ هێڵە بۆ کاک مادحی با هەرچی دەیکا بیکا. کە لەوێ نەبی ئەوەندە پێیەوە ناڕەحەت نابی. دەڵێ، زۆر ناخۆشە. بۆتە جەحەنەم. دایم مێهمانی و بەزم و هەرا هەرا و زیقە زیق و هەزار هەڕەکەتی زۆر ناحەزی دیکە. هەر دەڵێی ئەمن لەوێش نیم یا کەڕم. هەتا ئێستاش چەند جاریش بە کێشە هاتووین. زۆرم پێخۆشە پاکەتێک بێ کە دەیکەمەوە کونی کاغەزەکەی ببینم. کاغەزی کوندار یانی دەرچوون لە دانشگایە. پەزیرش. یانی نەجاتم دێ لەو وەزعەی. ئەمنیش دەڵێم کەس بە قەد من پێی ناخۆش نیە ئەتۆ بڕۆی. بەڵام نیگەران مەبە حەتمەن کارەکەت جێبەجێ دەبێ و دەڕۆی. ئەوەندەش لێرەی ماوەیەکی بچۆوە سابڵاغێ سەرێکی دایکم و بابم و ڕەفیقەکانت بدە. فازل دەڵێ، ئا، هەر وا دەکەم. ڕاوەستاوم بزانم خەبەرێکم بۆ بێ جا بڕۆمەوە سابڵاغێ. دەڵێم، بۆ بەڕێ کردنت قسەی تێدا نیە، دایکم و بابم هەر دێن. دەیان بینی. بەڵام چوونەوەی سابڵاغێ هەر خۆشە بۆوەی ڕەفیقەکانیشت دەبینی، هەموو خزم و کەسیشت چاو پێ دەکەوێ. فازل دەڵێ، بەعزە شتێکیش کە نابەم، پێم خۆشە لە کن دایکم بەجێیان هێڵم. هەڵاڵە و فازل دیارە لە بیریانە پێنجمی مێهر لە قسان ڕۆژی لە دایک بوونی منە. ئەویش بە قسەی سجیلەکەم. دیارە حەموو ئەوانەی دیشیان بە خۆ خستۆ. دایکم بۆی گێڕاوینەوە کە باپیرمان بە کتێبی گوڵستانی سەعدی کوتۆ کتێبە زێڕە. لە پشت بەرگی کتێبە زێڕەی نووسیبووی چێهە منداڵ لە چ ڕۆژ و سەعات و مانگێک و ساڵێکیدا لەدایک بوون. بەوەی دەڵەن ڕۆژی لەدایک بوون. سجیلەکانی مە کەس نازانێ کەنجێ وەرگیراون و تاریخەکانیان چەندە دروستە. ئەمن لە دێدەم بیستۆ کوتویەتی کە خەڵک سێ چوار مانگان ڕادەوەستان بزانن ئەو منداڵەی بۆ دەژی یا دەمرێ جا دوایە دەچوون سجیلیان وەردەگرت. کابرای سجیلیشی پڕ دەکردەوە تاریخی ئەو ڕۆژەی لێدەدا کە سجیلەکەی دەنووسی نە ئەو ڕۆژەی لەدایک ببووی. فازل بۆ خۆی کارتێکی دروست کردو لە لایەکی بەردێکی ڕەشی بریقەداری پێوە نووساندۆ کە هەر یەکێک لە بەردەکانی خۆیەتی کە لە مێژە خڕیان دەکاتەوە. لە لایەکی دیکەشی نووسیوێتی بۆ نەفیسە یا شیلان. فازل لە دووکانی زێڕینگەرییەکی کە زۆرتر شتی جوانی ئیتالیایی دەفرۆشێ، ملوانکەیەکی زۆر جوانی کڕیوە کە وەکوو گەڕی داڤەتی کوردی دەچێ. چوار کچ و سێ کوڕ دە گەڕی ئەو شاییەی دان. دەڵێم، ئەتۆ مەگە شێت بووی کاری وا دەکەی؟ ئەتۆ مسافری پووڵت پێ دەوێ. دەڵێ، ئەمن دەزانم ئەتۆ شتی ئەو دووکانەت زۆر پێ جوانە. زۆر حەولم دا شتێکی ببینمەوە کە لە حەوت کوڕ و یەک کچی دروست کرابێ. نەبوو. ئەو کابرایەش زێڕینگەر نێ. شتی لە ئیتالیایە ڕا دێنێ و دەیفرۆشێ. ڕەنگە حیسان ئەگەر ئەو ملوانکەی بەرێتەوە سابڵاغێ و بابم بیدا بە زێڕینگەرێکی ئاشنای خۆی، لەوانەیە لە ڕووی وی بتوانێ حەوت کوڕی لە دەوری یەک کچی دانێن. با دزبێت دێتە ئاشپەزخانەی و دەڵێ، لە بیرتان نەچێ، حەموو بۆ سەعات شەش و نیوی حازر بن. کاکت کوتی دەچینە ئەو ڕێستورانەی حەمووتان زۆر و پێخۆشە، لە جاجروودێیە. هەڵاڵە دەڵێ، ڕیڤێرساید، لە نیزیک سەدی لەتیانێیە. بادەزبێت دەڵێ، بەڵێ، دروستە. کادۆی مەش دوای شامێ بکەوە. ئەوە فازلاغا چی بۆ هێناوی؟ دێ چاوی لێ دەکا و دەڵێ، ماشەڵڵا، چەندە بە سەلیقە و ئاغا و نازە ئەو فازلاغایە. مەزهەر خانیش ماشەڵڵا زۆر بە سەلیقەیە. حەموش مەخسوسەن کاکت ئەتۆیان زۆر خۆش دەوێ. کاکت واقعەن لەگەڵ حەڵاڵە و گوڵاڵەی فەرقت دانانێ. ئەمنیش بە پێکەنینەوە دەڵێم هەر وەختێکی لە دایکم دەپرسم بۆ خوشکم نێ لە جوابمدا دەڵێ ئەو برایانەت هەر کامێکیان وەکو تاجێکن لەسەر سەرت. باجزبێت دەڵێ تاقانە بوون هەم بۆ کوڕی ناخۆشە هەم بۆ کچی. خوشک و برای چاک زۆر خۆشە حیسان هەیبێ. ئەمنیش دەڵێم ئەگەر ڕەفیق بن چاکە دەنا لەگەڵ خەڵکی چ فەرقێکیان هەیە؟ مەسەلەن ئەتۆ و خەجیج خانم زۆر خوشکی چاکن. باجە هەتاو و باجە گوڵزاریش هەروا. زۆریان ئاگا لە یەکتریە و هەمیشە هەموو قسەیەکی بۆ یەکتری دەڵێن. لە نێو مەدا بەداخەوە نەدەکرێ بە دایکم و بابم قسەی دڵی خۆت بڵێی نە بە برات. ئەو دەمی کە ماڵتان لە خیابانی زاویەی بوو نازانم کاکم لە تۆی بیستبوو یا لە ئیسمەتی کە عەکسی کوڕێکی لە نێو چیفەکەم دا. کاکم خۆ دانەنیشت لەگەڵ من قسان بکا دەزانی چی کوت؟ هەموو گوێیان قوت کردۆتەوە. دەڵێم بەمنی کوت ئەمن مەسخەرە بازی نازانم. دەست لەو کارانە هەڵنەگری و هەر وەدووی ئەو کوڕەی کەوی ئەمن بۆخۆم وەکوو چۆلەکەی سەرت هەڵدەقەنم. هەڵاڵە و فازل پێدەکەنن. بادە زبێت دەڵێ خوب کاکت زۆری ئەتۆ خۆش دەوێ و تەحسیلاتی تۆشی بۆ موهیمە بۆیە وای کوتۆ. ئەمنیش دەڵێم ڕاستە. ئەما دەڵێی لەبیری چۆتەوە کە بۆخۆی 2000 نامەی ئاشقانەی لە من قایم کرد و ناردمی ماڵەنگۆ کە بەو جۆرەی کاغەزی بۆ تۆ بنێرێ. با دەستبێت پێدەکەنێ و دەڵێ ئا، موتەئەسیفانە وایە. هەر ئەو کاغەزانەی کاکت بۆ منی دەنارد، کوڕە بینووسە ئیشکالی نێ. بەڵام ئەمنی کز کە هات و جوابی کاغەزەکەم داوە عەیبێکی زۆر گەورەیە. وەک فارس دەڵێ یەک بام و دوو هەوایە. ئەمنیش دەڵێم کەر بازاڕیە. دەڵێ کاکی منی زۆر موتەعەسب و بە شدەت سەختگیر بوو. مەسعودی دەناسی و دەیزانی کوڕی چاکە و هەدەفی ئیزدیواج کردنە. با وجودی وەی ئەگە چووینە باغێک جگایەکی یا بۆخۆی هاتۆ لەگەڵمان یا سەعدون. ئەمنیش ئەگە پێت وابێ ئازادیم هەبۆ نەمبۆ. دەڵێم لە نێو عەجەماندا ئەوەندە خەراپ نێ. ئەمن زۆر شتی سەیرم لەو دەبیرستانەی دیتۆ. فازل دەڵێ با، لە نێو عەجەمیشدا وایە. ئەوانیش چەند دەرسەدێک زۆر مەزهەبین و چارشێوی پێدا دەدەن. بەعزێکیش باسەواد و ڕەوشەنفکرن حەولی خۆیان دەدەن کە وەکوو دایک و بابیان نەبن. دەرسەدێکی زۆر کەمیش زۆر دەوڵەمەندن. منداڵەکانیان هەرچی ئیشتیایان لێبێ دەیکەن. دایمە لە دەرەوەی وڵاتن. ماشێن و ئاپارتمان یا ماڵی خۆیان هەیە. یەکێک حامیلە بوو کورتاژی دەکا. دنیای وانیش فەرقی هەیە لەگەڵ خەڵکی دیکە. زۆرتری ئەو شتانە تەبەقاتییە. ئەمن دەڵێم لەو مەملەکەتەی بە من دین و مەزهەب لە هەموو شتێکی ڕیاوە. بێ سەوادیش لەوێ ڕاوەستێ. دەڵێن 75 دەرسەدی خەڵکی ئێرانێ بێ سەوادن. هەڵاڵە دەڵێ جامعەی مەرد سالاری لەوەی چاکتر نابێ. با دەستبێت دەڵێ هەڵاڵەش ئەو قسە زەلامانە لە جەعفەر خان و ئەمیر خانی فێر بوو. هەڵاڵە دەڵێ ئەمن بۆخۆم کتێبی دەخوێنمەوە و دەزانم زۆر شت دەلیلی ئیجتماعی هەیە. گوڵاڵە دێ و دەڵێ دایە ئەدی کێک بۆ تەوەلودی نەفیسە خانمێ؟ با دەستبێت دەڵێ پێتان خۆشە دەکڕین. دەڵێم نا بابە کێکی چی؟ لە سابڵاغێ کەس نازانێ کەنجێش لە دایک بۆ چ بگا بەوەی جێژنی بۆ بگرن. با دەستبێت دەڵێ وردە وردە ئەو شتانە دەگۆڕدرێن. گوڵاڵە هەر دەڵێ کێکی بکڕن. با دەستبێتیش دەڵێ هەر کەس پێی خۆشە بێ دەچین لە پێش تەجریشێ شیرنی فرۆشێکی زۆر چاکی لێیە کێکێکی لێ دەکڕین. هەتا کاکت دێتەوە زۆرمان وەخت هەیە. دایکم و بابم چەند ڕۆژە هاتوونە تارانێ بۆ بەڕێکردنی فازلی. بڵێیت بۆ ڕۆژی بیستویەکی ئازەرێ وەرگیراوە، یانی سبەینێ. لەوەتا فازل لە سابڵاغ ڕا هاتۆتەوە لە ماڵە کاکمە. ئاپارتمانەکەی ئەمیرابادی شومالی چۆل کراوە. کاک مادە چۆتە سەربازێ لە کەرەجێ و بەدوای شایەکەیان پەریزادیش چۆتە وێ. شەوانە فازل لە ساڵۆنی میوانان دەنوێ. بەڵام هەتا نیوە شەوێ ئەمن و هەڵاڵە هەر لەگەڵی دادەنیشین و قسان دەکەین یا تلیزۆنی چاو لێ دەکەین. هەموو پێکەوە بەرنامەی میخەکی سپی فەرەیدونی فەڕوخزاد چاو لێ دەکەین. شەوانە پێش وەی فازل بنوێ جۆ دەداتە شیرین بەهارەی مامۆستا تایر تۆفیقی هەتا خەو دەیباتەوە. دەزانم زۆر جاران هەروا کە چاوی لە میچی بڕیوە و فکر دەکاتەوە فرمێسکەکانی دەکەوێتە سەر باڵنجەکەی. دەزانم ڕۆیشتن هەر ئەوەندەی بۆمە ناخۆشە بۆ ویش تاڵە. بەڵام وەکو وەیە حەول بدەی دەریایەکی لە نێو قابێکیدا جێ بکەیەوە. ئەویش دەریایەکی توفانی. دەڕوا بۆ وەی کە دەست و باڵی ئاوەڵەتر بێ. فازل چەمەدانەکەی بەستۆ. ماڵە کاکم هەر زمبەی دێ. هەموو هاتوون بۆ بەڕێ کردنی. کاکە مەزهەر و باجە گوڵزار و منداڵەکانیان لێرەن. خزم و کەس هەروا دێن و دەڕۆن. ئەو سەرقاڵ بوونە ناهێڵێ هێندە فکر لە سبەینێ بکەمەوە و لە فروودگایە. باجە زبێ لە ئاشپەزخانەی بە دایکم دەڵێ، ئەمن پێم وایە لە تۆش زۆر ناڕەحەتتر نەفیسە خانمە. لەوەتا بڵیتیشیان وەرگرتۆ خۆ هەر دەگری. ئەمەش وە گریان دەخا. مەسعودیش زۆر ناڕەحەتە. هەموو ناڕەحەتن، وەلی چ دەکرێ؟ دەبێ هەر بە خوڵای بسپێرین. بۆ خۆی دەیهەوێ بڕاتە خاریج. دایکم دەڵێ، ئەمن بۆ خۆم قسەیان لەگەڵ دەکەم. دڵخۆشیان دەدەمەوە. نابێ ناڕەحەت بن. دەبێ هەر دوعای بەخێری بۆ بکەن. بۆ بازە جانیش و بۆ ئەمیریش. لە غەریبایەتێ حەزرەتی جبرەئیل باڵی ڕەحمەتیان بەسەر بچێشێ. کاکم هاتۆ دەڵێ، تەواوی شەوێ دامەنیشن. بەیانی لە سەعات دەی دەبێ لە فروودگایە بین. بنوون. باجە گوڵزار بە پێکەنینەوە دەڵێ، هه ماڵتە، کاک مەسعوود، نوستنی چی؟ سەعات یازدەیە. منداڵەکانمان بە هەزار چێشە چێش هەموو لە ژووری گوڵاڵەی نواندۆ. چ خێرە؟ ئەمە بۆ دەبێ بنووین؟ ئەوەتا تازە جەعفەر خانیش هاتووە. ماڵتە. فازلیش بۆ خۆی ڕێیەکی دوور و درێژ هەتا ئامریکایە. با هەر بنوێ. چ دەکا؟ فازلیش دەڵێ، ئا، نیگەرانی من مەبن، باجە گوڵزار ڕاست دەکا. ئەمن دەکرێ لە تەیارەیدا بنووم. ئەمن و هەڵاڵە لێفەمان هێناوە لە ساڵۆنی ڕامان خستۆ لە کن فازلی. دایکم و بابم، جەعفەر، فازل، ئەمن و هەڵاڵە حەموو لە دەوروبەری فازلی دەنووین. بەیانی زوو حەموومان وەخەبەر دێین. بابم و دایکم نۆژێ دەکەن و دوعای بەسەر فازلیدا دەخێنن. بە حەمووان نان و چای دادەنێن و دوایە ساز دەبین و دەڕۆین. دایکم و بابم و باجزبێد و فازل و هەڵاڵە لە ماشێنی کاکم دان. ئەمن و جەعفەر و کاک مادح و پەریزاد لە ماشێنی کاک مەزهەریدا خۆمان جێ دەکەینەوە و منداڵەکان لەسەر کۆشمان دادەنێین. لە فرودگایش کاک حەسەن هاتووە و کاک دارین و ژنەکەی و برایمی ڕەفیقی کاک مادحی. فازل کاردەستی ئێرانی زۆر هەیە دەیبا بە دیاری. ئەمنیش پێم خۆشە لەو کاتەیدا بە دیاری شتێکی بدەمێ. بانگی دەکەم. دەڵێم، وەرە چاو لەو ئەنگوستیلە پیاوانەیەی کە. عەقیق و زێون. چێهەت پێ جوانە هەڵی بژێرە بە یادی ئەوڕۆ. چاویان لێ دەکا و یەکیان هەڵدەبژێرێ و دەڵێ، قەت ئەنگوستیلەم لە دەست نەکردووە. ئەما ئەوە جوانە و بە خاتری تۆ. ها! ئەوە لە قامکم کرد. فازل لە نێو دوعا و ماچ و موچ و بە قوربان و سەدەقە بوون و گریان و پێکەنینی حەمووان دەڕوا. کاکم کە لە باوەشی دەکا و ماچی دەکا پێی دەڵێ، خۆت بێ پووڵ نەکەی. هەرچی ویستت دەنگێ بکە. ئەمن ئەگە کۆتەکەم بفرۆشم لە تۆ دەریغی ناکەم. بە زەحمەت هەردووکیان فرمێسکەکانیان قووت دەدەنەوە. بەڵام ئەمن لە فرمێسکی خۆم دەگەڕێم هەتا بێتە خوارێ. دایکم لە ماڵێ زۆر حەول دەدا دڵخۆشی حەموومان بداتەوە. ماڵە کاکم ئێستا هەر پڕە. بەڵام دەڵێی چۆل چۆلە. شاڵوارە کۆنێکی قاوەیی کەمڕەنگی فازلی لە پێشخانەی هەڵاوەسراوە. لەگەڵ کراسەکەی کە لە ماڵێ لەبەری دابوو. دەچم سەنجاغان دێنم و هەر ئەو جۆرەی لاقێکی دەرهاتووە و یەکێکی لەوێدا ماوەتەوە سەنجاغی لێ دەدەم. کراسەکەشی هەر وەکوو شەڵوارەکەی لێ دەکەم کە هەر ئەو جۆرەی بمێنێ کە بەجێی هێشتۆ. دەشڵێم، کەس دەستیان لێ نەدا هەتا دایکم دەیباتەوە سابڵاغێ. دایکم دەست دەکا بە گریانێکی تاڵ. دەڵێ، رفت از بر من آنکه مرا مونس جان بود دیگر به چه امید در این شهر توان بود ئەوەی ئاواڵی گیان و ڕوحم بوو لە کنم نەما تازە بە هەویای چی لەو شارەی دابم کاکم دەڵێ عەجەب دایە ببەخشە ها بە دەردی فارسان دەڵێن مەگە ئەمە بەرگە چغندەرین مەگە ئەمە هەو نین دایکم بە گریانەوە دەڵێ، نازانم ڕۆڵە جان، ناوەڵڵا، ئەولاد حەمووی بۆ دایک و باب یەکە. یاخوڵا هەر مەرگوو نەبینم. جا دەڵێی چی؟ بۆ خۆت دەزانی سێ چوار ساڵە هەر لەو تارانەیە. زۆر نیگەرانی نەبووم. بۆوەی هەڤەڵێ بە خودام ئەسپارد بوو دوایەش بە تۆ. ئەمە ئاوا دوور و لە وڵاتی غەریب چوزانم. دیسان دەست دەکا بە گریانی و بابیشم وە گریان دەخا کە هەتا ئێستا هەر لە فورودگایە گریابوو وەختی ماچ کردن و دوعا بەسەر فازلیدا خوێندنێ. ئەو چەل بە حەموان خەریکین دڵخۆشی دایکم و بابم بدەینەوە. دایکم زۆر حەول دەدا بابم ڕازی کا کە هەردووکیان بڕۆن بۆ حەجێ. بابم ئەوەندە ئەوڕۆ نا سبەینێ دەکا کە وەختی نێونووسینی تێدەپەڕێ و بۆ خۆی هیچ ناچێ لە دایکیشمی تێک دەدا. کاکم دەزانێ دایکم دوای وەی فازل ڕۆیشتۆ زۆر ناڕەحەتە و چوونە حەج ڕەنگە ڕووناکێکی وە دڵی خا. دەڵێ. دایە ئەتۆ ئەسڵەن بچۆ حەجی عومرەی ساڵێکی دیش بابم هات هات نەهات ئەمن بۆخۆم حەموو کارەکانت بۆ جێبەجێ دەکەم بۆ حەجی ڕاستی دایکیشم دەڵە جا چوزانم ڕۆڵە وەها دڵم بۆ حەجی ئەکبەر دەچوو ئەوە بابیشت هەزار بەهانەی هێناوە کاکم دەڵە کارت بە بابم نەدابێ هات هات نەهات نەهات دایکم دەڵێ، بە شەرع بە بێ ئیجازەی مێردت نابێ بچی هیچ کوێ. کاکم دەڵێ، ئەو قسانە چییە؟ بابم بە عوهدەی من، حازر بە، دەتهەوێ بچی نیگەرانی بابم مەبە. بێ شەرعی چی؟ ئەو قسانە چن؟ کاکم وەدووی پاسپۆرت وەرگرتنی دایکم دەکەوێ و بە کاک جەمیلیش دەڵێ، دایکم دەبێتە بەشی ئازەربایجانی غەربی. بازە کارێکی هەر دەبێ لە سابڵاغێ جێبەجێ کرێ. جەمیل لوتفەن وەدووی کەوە. هەر وا دەبێ کە دایکم بۆ خۆی دەچێتە حەجی عومرە. ئەمن و هەڵاڵە ژوورێکمان هەیە. تەختی هەڵالەی لە پەنجەرەی نیزیکە و ئی من لە دەرکەی. بەینی تەختەکانیش ڕادیۆ زەبتێکیشمان هەیە و دە بەرقیمان ناوە. حەموو شەوێ زنجیری ملوانکەی فازل بۆ ڕۆژی لە دایک بوونم دایمێ دەیکەمەوە و بە دووشاخەی ڕادیۆکەی هەڵیداوەسم. شۆقی چراخەوەکەمان لە ملوانکەکەی دەدا و نیسەی کوڕ و کچەکان دەخاتە سەر دیواری. دەڵێی هەڵدەپەڕن. ئەمن شەوانە پێش نووستنێ شێعران دەخوێنمەوە. ئەوشۆ شێعری کووچەی فەرەیدوونی موشیری بۆ هەزاران جار دەخوێنمەوە. دەنگی قرتەیەک و تەپەیەکی دێ و چراکەمان دەکووژێتەوە. هەڵاڵە دەڵێ، ئەوە چ بوو؟ دەڵێم، چاو، زنجیرەکەم پسا. پێم وایە کەوتە سەر دووشاخەکەی ئەو جێگایەی ئاسنە ئیتسالی دروست کرد. هەڵاڵە دەڵێ، کولێرەکە کوژاوە. بابە وە هاوار هاوار دەکەوێ. وەرە هەڵێین بچین بزانین بۆمان هەڵدەکرێتەوە. چرا گازەکەی بە چۆرە چۆرە لە ئاشپەزخانەی دەبینمەوە و دەڕۆینە ژێرزەمینێ و کۆنتۆڕەکەی چاو لێ دەکەین و بەرقەکەی هەڵدەکەینەوە و دەچینە سەرێ. هەرچی دەکەم خەوم لێ ناکەوێ. نازانم چەندە نوستووم بەڵام لە ترسان و لە سەرمان و لەبەر دەنگە دەنگ و هەراهەرای خۆم وەخەبەر دێم. هەڵاڵەش وەخەبەر هاتووە و لە لای سەرم ڕاوەستاوە و دەڵێ، نەفیسە خانم، نەفیسە خانم، پێم وایە خەونی ناخۆش دەبینی. هەستە، هەستە. لەسەر جگاکەم قیت بوومەوە. دەڵێی سەتڵێکیان سەهۆڵاو بەسەریدا کردووم. وەک مێژووەکەی دەلەرزێم. بەڵام حەموو گیانم ئارەقەیە. هەڵاڵە دەچێ ئاوم بۆ دێنێ دەمداتێ بیخۆمەوە. سەرم ڕادەوەشێنم. ئاوەکەی لادەبا. ماوەیەکی پێ دەچێ هەتا قسەم بۆ دەکرێ. دەڵێم، خەونێکی زۆر سەیر و ناخۆشم دیت، زۆر سەیر. هەڵاڵە دەڵێ، پێت خۆشە بۆ منی بگێڕێوە یا دایە خانمت لازمە بۆ لێکدانەوەی خەونەکەت؟ دەڵێم، لە جێگایەکی زۆر زۆر قووڵ وەکوو دەڕەیەکی دابووم. کاری قووڵایەکەی دەوەیدا نەبوو. پێخواز بووم و عەرزەکەش حەمووی بریقەی دەهات. دەتگوت شووشەیان ورد ورد کردۆ و بە عەرزیان وەرکردۆ. وەکوو وەی بوو زوقمێکی زۆر لەسەر وڵاتی کەوتبێ، سارد و بریقەدار. سەرم هەڵێنا لەسەر بەردێکی پان لە دوندی شاخەکەی ئەو پیاوە پیرە دانیشبوو کە لە تەزبیحی دێدەیدا دیتبووم. تۆپێکی زەلامی شاڵی کەسکی سادەی پێ بوو. هەر دەیکردەوە. ڕەنگە هەزار گەزیشی کردبۆوە بۆ وەی لەو حەوایەی ڕا ڕۆیەڵی کردبۆ نێو ئەو دۆڵەی ئەمنی تێدا بووم. چاوم بە ترسەوە لە کابرا پیرەکەی بڕیبوو. دەمزانی خودایە. هەروا کە چاوم لە پشتێندەکەی بوو کە قەت قەت شۆڕی دەکردەوە. حەوت قووی وەحشی بە قاڕەقاڕ بە سەر سەرمدا هەڵفڕین. وەکوو حەکایەتی هانس کریستیەن ئاندرسنی. هەر یەک لە کوڕەکان سواری قوویەکی ببوون. بۆ ماوەیەکی حەموو پێکەوە بوون. لە دوایەدا ئەو قوویەی فازل سواری ببوو لە وانی دی هەڵبڕا و بە لایەکی دیکەدا ڕۆیشت. کابرا پیرەکە هەر لەسەر بەردە پانەکەی ڕا چاوی لە من دەکرد. دەستی لە پارچەکەی دا و کوتی ئەوە بۆ دایکتە. هەموو ئەو شاخ و چێو و دۆڵە دەنگی داوە و ئەمن لە ترسان لە خەوێ ڕاپەڕیم. هەڵاڵە دەڵێ، حەیف دایە خانم لێرە نیێ، دەنا حەمووی بۆ لێک دەدایەوە. ئەمن پێم وایە زۆری پێ دەچێ هەتا ئەتۆ بە ڕۆیشتنی مامە فازلی عادەتێ دەکەی. سەعات دوو و نیوی بەیانێیە. دەڵێم، هەڵاڵە ئەتۆ بنوو. ببەخشە ئەتۆشم وەخەبەر هێنا. هەڵاڵە دوای دڵخۆشی دانەوەی من و ئاو هێنانی بۆم خەوی لێ دەکەوێتەوە. بەڵام ئەمن لە ترسی پیاوە پیرەکەی و ئەو جێگایەی لە خەوێدا دیتوومە هەتا ڕۆژ دەبێتەوە هەر وەکوو ماری جینگڵان دەدەم و ناوێرم چاو لەسەر یەک دانێم. کۆتایی ئەڵقەی سی و چوارەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 35. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لەنێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. بەیانان کاکم و بادەزبێت بەرچایەکی وا ناخۆن دەڕۆنەوە سەر کار. ڕۆژی جومعان کە لە ماڵێن هەموو هەڵدەستین و پێکەوە نان و چای دەخۆین. ئەمن و هەڵاڵە و منداڵەکان لە ماڵێین. هەڵاڵە کتێبی دەخێنێتەوە. گوڵاڵە بووکەکانی دەشوا و سەریان دادێنێ و لیباسیان لێ دەگۆڕێ. زاگرۆس کارتۆنان چاو لێ دەکا و بە ماشێن و تەیارە و شتی هەیەتی قوماران دەکا. سەکینە خانمیش ژنێکە باجە زبێ دیتوویەتەوە کاری ماڵێ بکا هەتا میسیس کانتا لە سەردانی مێردە نەخۆشەکەی و منداڵەکانی دێتەوە. باجە زبێت هەتا سەعات سێ و نیوی ئێوارێ نایەتەوە. ڕێگای ماڵێ هەتا نەخۆشخانەکەی کاری لێ دەکا زۆر دوورە. کاکیشم لە سەد نەهاری نەهارێکی نایەتەوە ماڵێ. زۆری کار هەیە. ئەویش ڕێگای شرکەتەکەی لە ماڵێ زۆر دوورە. زەنگی دەرکەیە. دەڵێم، ئەوە ڕەنگە ئەکبەر ئاغا بێ. هاتۆ پێم بڵێ ئێوارێ چ ساعاتێکی بۆی دەگونجێ بمبا بۆ تەمرینی ماشێن لێخوڕینێ. هەڵاڵە و گوڵاڵە دەڵێن، توخوتا نەفیسە خانم بڵێ ئەمەش دێین، لە پشتەوە دادەنیشین. زۆر خۆشە ڤەختێکی ئەتۆ ماشێنی لێدەخوڕی. هەر پێدەکەنین. دەرکەی دەکەمەوە. جەعفەرە. چاو لە دەرەوە و پشت سەری و نێو کووچەی دەکەم. واق ماوم. دەڵێم جەعفەر، بەڕاستی ئەوە ئەتۆی؟ نیوەڕۆیە، ئەوە ئەتۆ هاتوویە ماڵە کاکم؟ منداڵەکان بە دوومدا دێنە نێو داڵانەکەی. هەڵاڵە و گوڵاڵە و زاگڕۆسیش وەکوو من قوشقی بوون. لە خۆشیان یەکێک دەستی جەعفەری یەکیان لاقی دەگرێ و دەیهێننە ژوورێ. هەڵاڵە زۆر جەعفەری خۆش دەوێ. لە پێشخانەکەی لەسەر مۆبڵەکان دادەنیشێ و منداڵەکان لە سەر و جۆلاکی دەچنە سەرێ. هەڵاڵە و جەعفەر دەست دەکەن بە قسە کردنێ. سەکینە خانم لە من دەپرسێ و دەڵێ، لە سەر ئاغای موهەندیس ڕادەوەستن یا نەهاری دەخۆن؟ پێش وەی ئەمن شتێکی بڵێم جەعفەر دەڵێ، کاکم کاری هەیە بەمنی کوت بۆ نەهارێ نایەتەوە. ئەمنیش پێم سەیرە لەگەڵ کاکم قسەی کردۆ. سەکینە خانم نانی دادەنێ. ئەمە دەڵێین بۆ خۆشی بێ لەگەڵمە نانی بخوا و لە ئاشپەزخانەی بە تەنێ نەبێ. لەسەر نانی سەکینە خانم باسی دوو کوڕەکانیمان بۆ دەکا. یەکیان میکانیکە و ئەوەی دی بە قەد هەڵاڵەیە و ئێستا دەبیرستانی خەڵاس نەکردۆ. دەشڵێ بابی کوڕەکانی هەر سیغەی کردۆ، چونکە ژن و منداڵی هەیە ناتوانێ بێ و لەگەڵ وی بژی. تەلەفونەکە کە زەنگی لێدەدا هەمیشە ئەمن جواب دەدەمەوە. جەعفەر لە کن تەلەفونەکەی دانیشتۆ. فەورەن هەڵی دەگرێ و دەست دەکا بە، نا، چاکە، نا، دانیشتووین نانی دەخۆین، باشە. دەڵێم، ئەوە کێ بوو؟ دەڵێ، کاکە مستەفا. دەڵێم، کاکە مستەفا؟ سەیرە، ئەو بۆ ئەو دەمەی تەلەفونی دەکا؟ دەڵێ، کاری بە کاکمە، معاملەی ماڵ و خانوو و ئەوەی دەکا. دوای نانیش جافەر لە ساڵۆنی میوانان دادەنیشێ و هەڵاڵەش هەر لە دەوروبەرێتی. ئەمن گوڵاڵە و زاگرۆسی دەبەمە ژوورەکەیان هەتا هەقایەتیان بۆ بڵێم و بیاننۆنم. هەر جار ناجارێکیش تەلەفونەکە زەنگی لێدەدا و دیارە جەعفەر جوابی دەداتەوە. ئەمن لەسەر فەڕشەکەی ڕاکشاوم. دیارە شەوی ڕابردوو لەبەر ئەو خەونە ناخۆشەی نەنووستووم. هەروا کە بۆ منداڵەکان هیکایەتان دەڵام خەو دەمباتەوە. بە دەنگی سەکینە خانمێ هەڵدەستم. دەڵێ هەموو کارەکانی کردووە و دەڕواتەوە ماڵێ هەتا سبەینێ. سەکینە خانم دەڕوا. هێندەی پێ ناچێ بادەزبێت دێتەوە. لیوانێک ئاوێ دەخواتەوە لەگەڵ جەعفەری چاکوخۆشیێ دەکا و دەچێتە ژووری خۆی. تەلەفون هەر جار ناجارێکی زەنگی لێ دەدا و جەعفەر لەو دەمی ڕا کە هاتۆ لە پەنای نەبز و تۆ و پڕی پێدا دەکا. دەچم لە کن جەعفەری دادەنیشم. دەڵێم، جەعفەر! شتێک بۆ ئەتۆ ئاوا لە بن ئەو تەلەفونەی دانیشتووی؟ دەڵێ، نا. دەڵێم، درۆیان مەکە. ئەتۆ قەت بە زۆریش نایە ئێرە. ئەگەریش دێی دەڵێی لەسەر ئاورانی. هەر هەڵدێی. ئەوە چۆنە ئەوڕۆ هاتووی؟ دەڵێ، نا، وانیە. ئەمن جاری دیش هاتوومە ئێرە. تاوێکی لەسەر مۆبڵەکانی ساڵۆنێ دادەنیشم. دڵم خەبەری خەراپ دەدا. خەونە ناخۆشەکەم وەبیر دێتەوە. دەبێ چ بووبێ؟ هەڵدەستم بۆ لای ژووری بادەزبێدی دەچم. لە دەرکەی ژوورەکەی دەدەم. دەڵێم، بادەزبێد، دەکرێ بێمە ژوورێ؟ جوابی نێ. تاوێک ڕادەوەستم. دیسان لە دەرکەکەی دەدەم و دەڵێم، بادەزبێد، پێم خۆشە قسەت لەگەڵ بکەم. هیچ دەنگێک لە ژوورێ ڕانایە. گوڵاڵە دەڵێ، چۆتە حەسارێ لەگەڵ کاک حەسەنی قسان دەکا. ئەمنیش دەڵێم، کاکە حەسەن؟ کاکە حەسەن بە کوێدا هات؟ خۆ کەس لە دەرکەی نەدا. هەڵاڵە دەڵێ، نازانم، وەرە بۆ خۆت چاویان لێکە. دەچینە نێو داڵانە چکۆلەکەی دەرکەکەی بەسەر حەسارێدا دەکرێتەوە. بە سەبرا قەڵەشتێکی دەدەمە دەرکەکەی. هەڵاڵە ڕاست دەکا. هەردووکیان لە حەسارێن و پشتیان لە مەیە و دێن و دەچن و قسان دەکەن. دوایە دەڵێ، ڕەنگە باسی بابەی بکا و ئەو شەڕ و کێشەی هەمیشە هەیانە. دەڵێم، چاو لێکە، دایکت دەگری. دەڵێ، نەمکوت، داخدا بابە چی کردۆ؟ حەتمەن کارێکی زۆر خەراپە بۆیە دەگری. زۆرتر سرنجیان دەدەمێ. کاکە حەسەنیش دەسرەی دەردێنێ و چاوی دەسڕێ. ئەویش دەگری. هەڵدێمە نێو ساڵۆنەکەی. جەعفەر لەسەر تەلەفونی قسان دەکا. دەچمە ئاشپەزخانەی چەکچەکەی دەبینمەوە و دەگەڕێمەوە نێو ساڵۆنێ. دەڵێم، جەعفەر، پێم بڵە چ بۆ؟ کاکە حەسەن و باجە زبێر لە حەسارێ بۆ دەگرین؟ پێم بڵە دەنا بەو چەکچەی لە سەرت دەدەم. جەعفەر دەڵێ، ڕاستێکەت دەوێ کاک ئەمیر تەلەفونی کردۆ کوتویەتی فازل لە ئوتوبوسی دابۆ ئوتوبوس تەسادوفی کردۆ و لاقی شکاوە ئەمنیش دەڵێم فازل ئەو درۆ زەلامەی کاک حەسەن دەگری بۆوەی فازل لاقی شکاوە ئەتۆ چ دەزانی بۆ بە من ناڵێی دەڵێ وەڵا هەر ئەوەندەی دەزانم کە پێم کوتوی ئەمن لە کن جەعفەری ڕا دەڕۆمە نێو ئاشپەزخانەی بە چەکوچەکەی. هەموو بازنە بلوورە ڕەنگێکانم لە دەستمدا دەشکێنم. شووشە لە چەند جێوە لە دەستم ڕادەچێ. خوێن دێتە خوارێ. هەڵاڵە چەسپ و تەنزیلی دێنێ کە بیبەستین. دەڵێ، ئەتۆ بۆ بازنەکانت دەشکێنی؟ مامە جەعفەر دەڵێ مامە فازل لە بیمارستانێیە. دەڵێم، نا، درۆیە، درۆیە دەکەن. هەڵدێمە دەرێ. دەچمە نێو کووچەی. دەرکەی حەسارێ ئاوەڵەیە. دوکتور عەلی ڕەفیقی کاکم دەبینم لە ماشێنەکەی دێتە خوارێ، لەگەڵ خانمەکەیەتی. سڵاویان لێ دەکەم. کاک حەسەن و باجە زبێ دێن بە لامانەوە. ئاغای دوکتور لێم دەپرسێ، بۆ قۆڵت پانسمان کراوە؟ دەست دەکەم بە گریانێ. دەڵێم، نازانم چ بۆ، کەس پێم ناڵێ. هەموو درۆیە دەکەن. فازل چی لێ هاتۆ؟ ئاغای دوکتور، توخدا ئەتۆ پێم بڵێ چی لێ هاتۆ؟ ئەتۆ پێم بڵێ بۆ کاک حەسەن دەگری، بۆ باجە زبێت دەگری؟ دەمهێننەوە ژوورێ. هێندەی پێ ناچێ دوکتور دەرزێکم لێ دەدا. ئەمن لە پێشخانەی دانیشتووم. گوێم لێ دەبێ چەند جیران دێنە ژوورێ. نازانم لە کوێم یا چم بەسەر هاتۆ. هەموو چرا هەڵکراون. دەرێ تاریکە. هەموو ساڵۆن و پێشخانە و داڵانی بەر ژوورە خەوەکان پڕ پڕە لە خەڵک. ژن و پیاو، خزم و کەس، دەر و جیران. هەر شاڵاو بۆ دەرکەی کووچەی دەبەم. دەمهێننەوە ژوورێ. دەچمەوە نێو داڵانەکەی جەعفەری دەبینم دانیشتووە دەگری. دەڕۆم بە لایەوە. دەڵێم، چۆن ئەمە ماوین فازل نەماوە؟ چۆن شتی وا دەبێ؟ ئەو خودایە مەگە کۆرە؟ مەگە نازانێ دەبوو ئەمە حەموو بکوژێ هیچ لە فازلی نەکا؟ ئەوە کاری ئەو پیاوە پیرەی نیە کاری ساواکی سەگبابە. دەست دەکەم بە گریانێ. دوکتوری دەبینم دەستم دەگرێ دەمبا لەسەر مۆبڵەکان دامدەنێ. دەڵێم، ئاغای دوکتور دەرزیم لێ نەدەی ها، نامهەوێ دەرزیم لێ دەی. ئەتۆ پێت وانێ هەموو دنیا مردبایە چاکتر بوو لەوەی فازل نەمێنێ؟ بۆ وەی ئەگە ئەو مابا فکرێکی بۆ دنیایە دەکردەوە. بەڵام ئەو سواری قوویەکی دەبێ و دەڕوا ئەمەش دەمێنینەوە و بە هیچ کارێکی نایەین. هیچ کارێکیشمان بۆ وی پێ ناکرێ. کاک مستەفا دێ. هەڵدەستم بۆ لای دەچم. لە باوەشی دەکەم و دەڵێم، ئەتۆ پێم بڵە فازل چی لێ هاتۆ؟ هەموو هاتوون و دەگرین و دەڵێن تەسادوفی کردۆ لاقی شکاوە. یەکێک لاقی پشکێ کەس نایە، بۆ درۆیە دەکەن؟ کاک مستەفاش دەگری. دوکتور بە تەمایە دەرزیم لێدا. ئەمن ناهێڵم. دەڵێم بڕۆ، بڕۆ دەرزی لە فازلی دە. ئەتۆ دوکتوری بڕۆ فازلی چاک کەوە. لە من گەڕێ با بمرم، ئەمن نامهەوێ زیندوو بم. پێم سەیرە دایکم و بابم دەبینم. پێم وایە ئەوەش خەونە. دەڵێم، ئەوە کەنجێ هاتن؟ دەستەکانم چاو لێدەکەن هەڵبەستراون. دوکتوریش لە ژوورێ لەگەڵیانە و بە بۆنی ئالکۆڵی ڕا دیارە دەرزی لێداون. دایکم دەڵێ، ئەوەتا، شکور چاکە، کوتوویانە کچەکە دەست و لاقی شکاوە لە بیمارستانێیە. دەڵێم، ئەوە درۆیە، بەنگۆشیان درۆ کتۆ. دەڵێ، کوا جەفحەر؟ جەفحەر لە چۆیە؟ پێیان دەڵێین جەعفەر چاکە. لەگەڵ کاکە حەسەنی چوونە دەرێ، دێنەوە. بابم دەڵێ، ئەدی بابم بۆ پێمان ناڵێن؟ کێ هەیانن؟ چ بۆ؟ کێ چی لێ هاتۆ؟ ئەو قسانەم گوێ لێیە، دەزانم لە تارانێم، لە ژووری باجە زبێدیم. دوای وەی لە کووچەی نیزیک مزگەوتی بازاڕێم. ئەوەندە خەڵک لە کووچەیدایە ڕێ نێ بڕۆم. کچەکانی مامم دەبینم. باجە ڕۆژان و وەنەوشە. هاوار هاواری گریانیم گوێ لێ دەبێ. دەستم دەگرن دەمهێننە ماڵێ. نازانم ئەوەش هەر خەونە دەیبینم یا لە خەوێ هەستاوم. چۆن هاتمەوە سابڵاغێ؟ نازانم. ئەو حەمۆ خەڵکە بۆ لە نێو کووچەیدان؟ کوا دایکم؟ بابم؟ کوڕەکان؟ کەسم لێ دیار نێ. باجە ڕۆژان دەڵێ بڕێکی ئاو بۆ بێنن. لە ژووری بەردەستان درێژ دەبم و ئاگام لە هیچ نابێ. بە دەنگی کاک مادحی وەخەبەر دێم. لە جێگاکەم ڕاست دەبمەوە. سابڵاغە. لە ژووری بەردەستانم. دیسان ڕۆژ بۆتەوە. دەست دەکەم بە گریانێ. دەڵام، لە کوێ بووی؟ دەزانی فازل چی لێ هاتۆ؟ دەڵێ، وەرە دەتبەم بیبینی. وەدووی دەکەوم بە کارخانە و تەویلەیدا دەڕۆینە ماڵە خۆمان. خانوو کۆنەکە. لەبەر گوڵە سوورەکانی بابم ڕادەوەستێ. پێنج شەش کەس بە پێوە ڕاوەستاون. نازانم بۆ پێم وایە یەکێکیان دێدەیە. لەسەر ئەرزی لە نیزیک گوڵە سوورەکانی بابم لە قوتوویەکی درێژ و قاوەییدا فازل درێژ بوو. سپی سپی هەڵگەڕابوو. کراسێک و شاڵوارێکی ئابی ئاسمانی لەبەردا. دەستەکانی هەر وەک هەمیشە وەختی نووستنێ لەسەر سینگی دادەنا دایناوە. دەڵێی نووستۆ. هەر وەک خۆی جوان، هەر وەک خۆی ئاقڵ، هەر وەک خۆی ئاغا. چاو لە دێدەی دەکەم. دەڵێم، دێدە، چاوی لێ کە. دوایە خۆم فڕێ دەدەمە سەر ئەرزی کە دەستی بگرم، ماچی کەم، هەڵیئەستێنم. کاک مادح پڕم پێدا دەکا و دەڵێ، نا، دەستی لێ مەدە، هەر چاوی لێ کە. دەست دەکا بە گریانێ. دەڵێم، کێ دەزانێ فازل چی لێ هاتووە؟ بۆ ئەمە حەموو زیندووین و فازل زیندوو نێ؟ چۆن شتی وا دەبێ؟ شاڵاو بۆ دەرکەی کووچەی دەبەم. دەمهەوێ هەڵێمە دەرێ. کاک مادح بە زۆری دەمباتەوە خانووەکەی دی. حەموو سەر و ژوور و دەرک و بان پڕ پڕە لە خەڵک. ئەمن هەر شاڵاوان دەبەم بۆ دەرکی کارخانەی و دەمگەڕێننەوە. باجە زارای دەبینم خۆم بە باوەشیدا دەکەم. دەڵێم، باجە زارا، ئەتۆ پێت وایە ئەمن دەبێ چ بکەم؟ دەگری و دەڵێ، بە قوربانت بم، جا چ دەکەی؟ کێ چی پێ کراوە هەتا ئێستا؟ دەبێ سەبرت هەبێ. دەبێ ڕوحمێکت بە دڵی دایک و بابت دابێ و ئەو برا ڕەشپۆشانەت. جا لەگەڵ کاری خودای چ دەکرێ بە قوربان؟ دەزیقێنم و دەڵێم، خودا فازلی نەکوشتۆ، خودا چۆن کاری وا دەکا؟ لە کن من باسی خودای مەکە، چۆن نازانێ فازل کێیە، چۆن فازلی دەکوژێ؟ باجە زارا دەڵێ، ئەستەغفرەڵڵا، بە قوربانت بم دایکەکەم، تفران مەکە، هیچ ناکرێ بابەکەم، مردن هیچی لەگەڵ ناکرێ. دەنگە دەنگی پیاوان دێ لە کووچەی ئی جەماعەتێکی زۆر. خۆم بە دەرکەی دادەدەم و هەڵدێمە کووچەی. باجە زارا وە دووم دەکەوێ و لەبەر دەرکی کاروانسەرایە دەمگرێتەوە. پیاوێکی زۆر لە مزگەوتی بازاڕێ دێنە دەرێ. کووچە پڕ پڕە لە عالەم. هەتا بەر دەرکەی مزگەوتی عەجەمانیش خەڵک ڕاوەستاوە. دوایە باجە زارا دەڵێ، یاخوڵا هەر نەمێنم بۆ بێ مرادان، بۆ جەوانان. ئەوەتا ئەوە دەچنە سەر قەبران. قۆڵم توند دەگرێ هەتا هیچ نەکەم. ئەمن گوێم لە هاوار هاواری اللە اکبر واللە اکبری دەبێ و هەڵدێم دەچمە سەرێ دایکم لە سەرێیە ئەوەندە ژنی لێیە دایکم نابینمەوە لە ژوورێ بە عەرزی دادەکەوم وەختی نەهارێیە لە دەرکەیان داوە چووم کردوومەتەوە بۆ ماوەیەکی دەڵێی زمانم شکاوە قسەم بۆ نایە هەر چاوم لە حیسانەکەی بڕیوە و ئەویش چاوی لە من بڕیوە. پێم وایە لە ئاپارتمانەکەی ئەمیرابادی شومالیم و لە دەرکەیان داوە چووم دەرکەم کردۆتەوە و ڕەفیقی فازلی دارا هاتۆ. دەبێ بڵم، سلام، بفرمایید تو، فازل تو اتاقشه. سلام، فەرموو. فازل لە ژوورەکەی خۆیەتی. دوایش لەبەر دەرکەی لاچم کە بێتە ژوورێ. بەڵام لە ئەمیرابادی شومالی نیم، لە ئاپارتمانی کوڕەکانیش نیم. ئێرە سابڵاغە، ماڵە بابمە. لە دەرکەیان داوە، دەرکەم کردۆتەوە. بەڵام ئەوە دارایە کە قەت قەت سابڵاغی نەدیتۆ، فارسی تارانێیە. ڕەفیقی زۆر نیزیکی فازلیە. بیستویەتی چمان بەسەر هاتووە هەستاوە بە تاقیتەنێ هاتۆتە سابڵاغێ. دەمهەوێ دەستی لاستۆی کەم، ماچی کەم و بەخێرهاتنی بکەم. پێی بڵێم فەرموو وەرە ژوورێ. پێی بڵێم دۆستایەتی هەر دەبێ وابێ، دەنا بۆ دۆستایەتییە؟ پێی بڵێم ئەمن دەستە خوشکێکم هەبوو خەڵکی سابڵاغێشە. ئەو خەبەرە کە لە شاری دەگەڕێ لە سابڵاغێ دەبێ. هەڵدەسێ دەڕواتە شاری خۆی. چونکە دووحاڵ دەبێ و دەترسێ مەبادا کە بێ چاوی بە من بکەوێ، شتێک یا بە سەر خۆی بێ یا بە سەر منداڵەکەی. بەڵام شووشەی مامم کە هەر وەکوو گوڵیش دەچێ، لە سەر مانگ و ڕۆژی خۆشێتی، هەر لێرە بوو لە نێو ئەو شین و هاوارەیدا. دارا، بریا بتدیتبایە ئەو کچە جوانانەی مامی فازلی چ شینێکیان بۆ دەگێڕا. وەبیر نەقڵەکەی دایکم دەکەومەوە کە باسی مەنجەنیقی هەزرەتی ئیبڕایم دەکا کە ساز دەکرێ هەتا بیسووتێنن. پەڕەسلێرکەیەک هەر دەچێ بە دوندوکان ئاوی دێنێ بە مەنجەنیقەکەیدا دەکا هەتا بیکوژێنێتەوە. دووپشکێکیش لە بنەوە دادەنیشێ هەر فوولە ئاورەکەی دەکا هەتا مەشخەڵانی زۆرتر بێ. دەڵێ حەزرەتی ئیبڕاهیم ئەوەی کە چاو پێ دەکەوێ دەفەرمێ، دووپشک، ئەو ئاورە بە فوولێ کردنی تۆ بێ ئامانتر نابێ. پەڕە سلێرکە. دیارە بە دوندوکی چکۆلەی تۆش مەشقەڵانی ئەو ئاورەی سەرکوت ناکرێ. بەڵام لێرەدا چاک و خەراپەی خۆتان نیشان دەدەن. لەبەر دەرکەی لادەچم. هەردووکمان دەگرین. وە پێش خۆمی دەدەم دێتە ژووری بەردەستان. بابم و کوڕەکان لە ژوورێن. دایکم لە حەسارەیە. بابم و زۆرتری کوڕەکان دارای ناناسن. دەڵێم، بابە ئەوە ڕەفیقی فازلیە. لە تارانێ ڕاهاتووە، پێکەوە دەچوونە دەبیرستانی خاڕەزمی. بابم و کوڕەکان لە جێی خۆیان هەڵدەستن. هەموو ڕدێن و سمێڵیان هەیە. هەموو ڕەشپۆشن. بابم وێڕای دارای دەست دەکا بە گریانێ و دەیبا لە لای خۆی لە سەرەوە دایدەنێ. ئەمن لە ژوورە دەچمە دەر. دەڕۆمە حەسارێ بە دایکم دەڵێم ڕەفیقێکی فازلی لە تارانێ ڕاهاتۆ. دایکم دەگەشێتەوە هەر وەک کوتبێتم فازل هاتۆتەوە. هەڕا دەکاتە ژوورێ هەتا بەخێرهاتنی ئەو میوانە خۆشەویستەی بکا. دایکم بە فارسێکی کتێبی دارای بە گریانەوە بەخێرهاتن دەکا و دەڵێ، قادامات روی چشم، تو برای من مثل فاضل هستی، خیلی خوش آمدی. پێت لەسەر چاوم، ئەتۆ بۆ من وەک فازلی، زۆر بەخێرێی. دیسان دارا سەری لە نێو دەستەکانیدا دەشارێتەوە و دەگری. وەختێک بە خۆ دێتەوە دەپرسێ، فازل چی لێ بەسەر هاتووە؟ کاک جەمیل دەڵێ، لە شاریدا شایعە زۆرە. ئەوەندەیە ئەمە هیچمان لەوێ نەبووین هەتا ئەمیر کە لە ئامریکایە بۆ لە شاری فازلی نەبۆ و لەگەڵی لەو قایەغەشدا نەبۆ. لە نەتیجەدا ئەویش وەکوومە لە تاریکیدایە. گۆیا لە نێو دانیشتجۆکانی ئێرانی کوڕێکی فارس و کچێک ئیزدڤاجێ دەکەن. ئەو دوو کەسە هەم ئەمیری دەناسن هەم فازل. فازل و هاواڵێکی لەگەڵ ئەو دوو کەسەی دەچنە قایەغڕانی لەسەر دەریاچەی. ژن و مێردەکە سواری قایەغی مۆتۆڕی دەبن و فازل و هەواڵەکەی سواری قایەغی پاڕوویی. قایەغە مۆتۆڕەکە لە قایەغی فازل و هەواڵەکەی دەدا و دەیانخاتە نێو ئاوەکەی و دەڕوا. هەواڵەکەی زۆر حەول دەدا کە فازلی کە مەلەی نەدەزانی نەجات دا. بەڵام ناتوانێ و دێتە دەرێ لە ئاوەکەی. لە سابڵاغە دەڵێن کاری ساواکیە. بۆ وەی ساواک ئیجازەی بە هیچ دوکتورێکی نەدا کە جەنازەکەی معاینە بکا. بۆ ساواک دەبێ دەخالەتێ بکا؟ بە تایبەتی ئەگەر ئەوە ڕووداو بوو بێ بە ساواکی چی؟ خەڵک دوکتوری خۆیان دێنن بۆ معاینە کردنی مردووی خۆیان. دوو سێ ساڵ لەوە پێش کوڕێکی دیکە وەک فازلی هەر خەڵکی ئەو شارەی لە ئامریکایە کوژرا و گوللەیان لە نێو گوێی دابوو. هێنایانەوە. ئەویش ساواک نەیهێشت پزیشکی قانوونی معاینەی بکا. دارا هەروا چاوی لە کاک جەمیلی بڕیوە و مەحتەل ماوە. کاک جەمیل دەڵێ، فازل 12 سێزدە ساڵە بوو ساواک ئیشاڕە دەکا بە ئیدارەکەی بەرامبەری ماڵێ. بانگی کردبوو پێی کوتبوو بیستوویانە شاگردان تەحریک دەکا و ڕەهبەریان دەکا. دارا زۆری پێ سەیرە. کوڕەکان دارای لەگەڵ خۆیان دەبەنە سەر قەبران. ئەگە کێر بوون بە گریان با، دەبوو ئەمە هەموو کێر بووباین. ئەگە دڵ تۆقین بە غەم و پەژارە با، دەبوو ئەمە هەموو هەتا ئێستا دڵمان تۆقیبا. ئەو پەنجەرە و سێ پەنجەرەکانی دیکەی ئەو ژوورەی دەڕوانێتە سەر حەسارێکی گەورە و پڕ لە هاتوچۆ. بە جۆی خۆم جۆم لێ بوو خەڵک کوتوویانە دەڵان کچەکەیان شێت بۆ، بە دەرزیانیان ڕاگرتۆ. ڕەنگە عەقڵم لە جێی خۆی نەمابێ. دیارە قەتیش پێم وا نەبوو عەقڵم هەیە کە ئێستا پێم وابێ لە جێی خۆی ماوە یان نا. تازە ئەمن لێم حاڵی بۆ ماڵێکی وەکوو ماڵە ئاغای موعینی دەبێ چ بچێژێ. چاوێک لە ئامۆژنم دەکەم کە لە کن دایکم و خانمی ساحەب ماڵ دانیشتووم. تازە دەزانم بۆ قەت قەت فرمێسکی ئامۆژنە کەژاڵی ئیشک نابێتەوە. تاقە برایەکی هەبوو. زۆر جەوان بوو. نەما. ئەوەندەی دەزانم ئێرە ماڵە ئاغا سێد قادریە. دەزانم کچێکی زۆر جوان و خانمیشیان هەیە کە هەر ئەلئان لە بەر چاومە و لە بەر دەرکەی ژوورێ ڕاوەستاوە و چاوەڕوانە بە مەجۆمان نان و چێشتی بێننە سەرێ. ئەوە ڕەسمێکی زۆر جوانی کوردەوارییە پێی دەڵەن تازەیی لەسەر هەڵگرتن. بە یارمەتی هەموو ژنەکان دایکم ڕازی دەبێ لەگەڵیان بڕواتە حەمامی مەڕمەڕ. ئەمن قەت قەتم لە بیر نایە دایکم لیباسی سوور و شینی لەبەر کردبێ. هەزار پارچەی جوانی پێ نیشان دەی هەر بۆر و قاوەیی و ئابی لەبەر دەکا. بەڵام قەت ڕەنگی ڕەش لەبەر ناکا. دەڵێ ڕەنگی جەحەندەمیانە. ئەمە حەموومان کراسی ڕەشمان لەبەردا. زۆری پێ ناخۆشە و پێمان دەڵێ، ڕۆڵە گیان، بە قوربانتان بم. تازەیی خۆ بە لیباسی ڕەش نێ. ئەمە چ سوور لەبەر کەین چ ڕەشپۆش بین ئەوەی لە دڵماندایە ناگۆڕێ. هیچ شتێک فەرامۆشێ ناهێننە سەر غەمی وا. بەشێک لە تازەیی هەڵگرتن چوونە حەمام و خۆ شوشتنە. بەشێکی ڕدێن و سمێڵ تاشین بۆ پیاوان و هەنێ کردن بۆ ژنانە. بەشێکی دی لیباس و سەرپۆش و دەسماڵی ڕەش داکەندنە. لیباس و پارچە و کراس و بڵوزێکی زۆر بۆ حەموان کڕدراوە. حەول ئەوەیە کە بە حەموو تازەییدارەکان لیباسی بگۆڕن. کاک جەمیل لەسەر کار هاتۆتەوە و دەڵێ، دوو خەبەری خۆشم پێیە. دایکم بە گریانەوە دەڵێ، چاک دەبێ ئیشاڵا ڕۆڵە جان، خەبەری خۆشی چی بە ناشکوری ناڵم. کاک جەمیل دەڵێ، هەردووکیان بۆ نەفیسەن. یەکیان سبەینێ سجیلە تازەکەت بە نێوی شیلان حازر دەبێ و ئەوەتا. بە دەستی ئەو بەشەی ڕۆژنامەی کەیهانی کە نێوی منی تێدایە نیشانم دەدا و دەڵێ، لە ئیمتحانی دانشکەدەی علومی ئیرتباتاتی ئیجتماعی دەرچووی. ئەگە فازل هیچی لێ نەهاتبوایە ئەوانە دەبوونە قەرەخەبەر. دەزانم بە خۆشیەوە تەلەفونم لێ دەکرد پێم دەکوت نێوم بۆتە شیلان و لە ڕۆژنامەنگاریش دەرچووم. ئەویش لە خۆشیان بە هەڵبەز دابەز دەکەوت و دەیکوت دەبێ شیرنی بدەمێ. بەڵام ئەمن هەر وەک فتیلەیەکی بێ نەفت کە بە پرتە پرت دەکەوێ و دەکوژێتەوە خەریکی کوژانەوەم. بۆ من ژیان بە تەواوی هاتۆتە ژێر سوئال. مانای هەموو شتێکی گۆڕاوە. تازە بۆم ڕوون بۆتەوە دایکم و بابم بۆ زۆر وەک دەروێشان دەژین. دایکم خوشکێک و برایەکی لێ جوانەمەرگ بوو و بابیشم قەت مەرگی پورە مەعسومی لەبیر نەکردۆ. دێدە لە ڕۆژێدا بە لانیکەمەوە دوو سێ جاران دەیکوت، ئەی دنیای فانی بێ وەفای هیچ و پووچ. یا دەیکوت، ئەو دنیایە وەفای بۆ کەس نێ باپیرم. بە بێ ئەوەی قسەم بۆ بێ دەست دەکەم بە گریانێ. نووش دارووی دوای مەرگی سۆهرابی بە کاری چ دێ؟ ئەمن دەمهەوێ وەدوای وەی کەوم بزانم سۆهرابی مە چی لێ بەسەر هات و کێ کوشتی؟ دایکم دەڵێ، جەمیل جان، وەڵڵاهی زۆرم پێ خۆشە کچەکەت دەرچۆ، با سەری مەشغووڵ بێ، تەنها شێت دەبێ. کاک مەسعود هەر ڕاناوەستێ، دەم با و نێوم دەنووسێ و دەڵێ، حەموو ڕۆژێ بۆ خۆم دەتهێنم و دەتبەم هەتا فێر دەبی. ئەو ڕۆژانەی سەرم زۆر قاڵ بێ، بە تاکسی وەرەو بچۆ. ڕێگایەکی وا نییە، زۆر نیزیک ماڵێیە. ژیان وەکوو فیلمێکی ڕەش و سپی ناخۆشی لێ هاتوو. ئەوەی جوانی و خۆشی و هیوا بوو لێی وەرگیراوەتەوە. ئەمەش حەموو وەک مردووی بە حەواوە دێین و دەچین. لە سابڵاغێم. کاک جەمیل لە ئاڵمانێ هاتۆتەوە. چووە بۆ سەر دوکتوری. لەوەتا فازل نەماوە ئەویش نەخۆشەکەی زۆر خەراپتر بۆ. دوکتوران دەڵێن چونکە لایەکی سیپەلاکیان دەرهێناوە ئۆکسیژنی لازم بە بەدەنی ناگا. کاک جەمیل لە کاڕێژێ ڕا چەمەدانەکەی دەدا یەکێک بۆی هەڵدەگرێ. ئەمن دەرکەی دەکەمەوە و دەزیقێنم. دایە، کاک جەمیلە! دایکم و بابم و جەعفەر لەسەر نان و چای بەیانی هەڵدەستن و دێنە بەرەو پیری. ئەمن دەرکەکەم تەواو دانەخستۆ دیسان لە دەرکەی دەدەن. دەیکەمەوە. دوو پیاوی قەڵەوی قوونزەلامی ئێسک گرانی کوردی خۆفرۆشی ساواکی وە ژوور دەکەون و دەڵێن کاکە جەمیلیان دەوێ. ئەویش تازە کەوشەکەی داکەندۆ. چەمەدانەکەی هەر لە پێشخانەیە. بانگی دەکەن. دایکم دەرکەی ژوورێ دەکاتەوە هەتا چاوی لێ بێ و بزانێ ئەو سەگبابانە بەو بەرەبەیانەی چیان دەوێ. بە کاک جەمیلی دەڵێن چەمەدانەکەی بکاتەوە. دەست دەکەم بە دەرهێنانی شڕ و شیتاڵەکەی. ئەوەی بە کاری وام بێ تێی دانێ. بابم پێیان دەڵێ، جەمیل بۆ معالجەی چۆ بۆ ئاڵمانێ. دوای چەمەدانەکەی دەڵێن ماڵێ دەگەڕێین. بابم دەڵێ، فەرموو، بە کەیفی خۆتان بگەڕێن. ئەو جاشە کۆت و شاڵوار لەبەرانە هەتا نیوەڕۆیە لە سەروخوار و خەڵوەتیدا دەگەڕێن. جەعفەر و دوو سێ کتێبی کە قاچاغیش نین لەگەڵ خۆیان دەیبەن و دەڕۆن. بەمەش دەڵێن جەعفەری دەبەن دوو سێ سوعال و جوابی لێ بکەن و دوایە دێتەوە. ئێوارەیە. بابم دەچێتە ساواکی بزانە جەعفەر چی لێ هات بۆ نەهاتەوە. بەڵام دەڵێن بەیانی بەڕێی دەکەن بۆ تارانێ دەبێ لەوێ سوعال و جوابی لێ بکرێ. بابم دەست دەکا بە گریانی و هەر وا بە دایکم دەڵێ، دڵم خۆش بوو کوتم چاکە ئەوە هاتۆتەوە لە دەبیرستانێ دەرسێ دەڵێ خزمەتێ بە خەڵکی خۆی دەکا. کار لەوەی چاتر نێ. ئەوەتا لەسەر کۆنە کتێبێکی بزانە چۆن ماڵە خۆی وێران دەکا. دایکم دەڵێ، مانگێکیش پتر دەبێ هاتەوە کوتی ڕەفیقێکی گیراوە، هەرچی کتێبی پێی وابوو نابێ لە ماڵێ بێ بردی شاردیەوە، ئەمن و زارا بۆ خۆمان ڕامان جۆستن. ئەوە ئەو جاسووسانە داخڵا پێیان وا دەبێ نۆ مێشی لە کونێکیدا دەبیننەوە، ئاوا بە بەیانی لێمان وەژوور دەکەون و شتومەکی جەمیلی دەگەڕێن و ماڵێ دەگەڕێن. خودا بە سەریاندا ژێر و ژووری کا. ئەوە بۆ دەوڵەتە لەوەی منداڵێک بتڕێ دەترسێ؟ زیندانیان پڕ کردوە لە منداڵ و جەوان لەسەر کتێب خوێندنەوەی. ئەمن دەچمەوە تارانێ خوردادی 1353 یە. بەداخەوە جەعفەر هەر بە سوعال و جواب نەجاتی نایە. کە دەیهێننە تارانێ کەس نازانێ بۆ کوێیان بردۆ. کوڕەکان حەول دەدەن چاویان پێی بکەوێ. دەڵێن هەتا بازجوویی خەڵاس نەبێ دیتنی قەدەغەیە. ممنوع الملاقاتە. کە دێتە زیندانی قەسر بە دایکی زیندانییەکیدا وەڵامی دەنێرێ کە باشە و دەکرێ بچین چاومان پێی بکەوێ. کاکە مەسەر لە قەزوینێ ڕا و کاکم دەچن بۆ دیتنی. تەلەفونیش لە دایکم و بابم دەکەن کە بێنە تارانێ. هەر ڕۆژی چوارشەممۆیان مولاقاتە. ئەمنیش فێر دەبم بە تاکسی و خەتی ئوتوبوس و ئەوەی بچم بۆ زیندانێ. هەڤاڵێ لە پشت شووشەی زیندانەکان ڕێز دەکەن و ناهێڵن کەس و کار هیچیان بۆ بەرن. هەر بە تەلەفونی قسان دەکەین و تەواو چاک و خۆشیت خەڵاس نەکردۆ تەلەفونەکەت قەتع دەکەن. ئەوڕۆ چوم سەری جەعفەری بدەم. دەر و ژوور و خەیابانی زیندانێ پڕ بۆ لە ژنی چارشێو بەسەر و منداڵەکانیان. ئیدی چیدی بە تەلەفونی قسان ناکەین. بەڵام دیوارە شووشەکە هەر لەسەر جێی خۆیەتی. دەڵێم، جەعفەر، ئەوە چ قەوماوە؟ قەتم ئەوەندە ژنی چارشێو بەسەر لە هیچ کوێ نەدیتۆ. دەڵێ، ئەوە زۆریان مەلا و ئایەتوڵڵا و شتی وا گرتۆ. دەڵێم، مەلایان بۆ گرتۆ؟ پێم وابوو کاریان هەر بە حیسانی سیاسییە. دەڵێ، ئا، ئەوانیش سیاسین. موخالیفی دەوڵەتێن. بەداخەوە موخالیفی مەشن. ئەمنیش دەڵێم، ئەمن لە سەفێدا کە ڕاوەستابووم دەیانکوت پیاوێکیان لە ژێر شکەنجەیدا لەت لەت کردۆ. جەعفەر دەڵێ، نازانم، ئەما بەعزە کەسەکی زۆر عەزیەت دەکەن هەتا قسەیان لێ دەرکێشن. لێیان دەدەن، هەڵیان داوەسن، تەجاوزیان بە شووشەی پێ دەکەن. ئەوانەی دێن و دەڕۆن پۆلیسن. دادگای حیسانی سیاسی نیزامییە، یانی ئەرتش دەیگرێ. ئەوانەی بازووی دەکەن ساواکین. پۆلیسەکە زۆر خەراپ نێ. حیسانی چاکیشیان تێدا. لە جەعفەری خوداحافیزی دەکەم و بەرەو ماڵ دەبمەوە. ئەمن و بادە زبێت قەرار وایە کەپۆمان عەمەل کەین. دایکم کە دەیبیستێ دەڵێ ڕۆڵە چۆن پیاو دەست ڵە کاری خوڵای دەدا؟ دەڵێم، دایە، خودا چی لەوەی داوە کە بۆ یەکێکی دوو گەز درێژ بکا یەکێکی دیش ئەوەندە چکۆلە بکا کە بە ئاستەم دیار بێ؟ ئەنگۆ بۆ، بۆ هەموو شتێکی خەتای خودای دەگرن؟ خودا بۆ پێی خۆشە ئەمن کەپۆم درێژ بێ؟ دایکم دەڵێ، بە ناشکوری ناڵێم ئەتۆ هەر لە ڕۆژی ئەزەڵەوە هیچت وەکوو بەشەران نەچوو. بابم دەڵێ، چم پێ کوتی، ئەو ئەتکە هەموو زبێت پێی دەکا. هەزار گۆزەی دەکا دەسکیان لێ نانێ. ئەمن و بادە زبێر لە نێو مەکە و پکە و نابێ و گوناحێکی زۆرا دەچین بۆ کەپۆ عەمەل کردنێ. کۆتایی ئەڵقەی 35 لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئەڵقەی 36. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. ئەمن چی وام نەماوە دەرسی خەبەرنگاری خەڵاس کەم. یەکێک لە کارەکانی دەیکەین ئەوەیە کە لە ڕووی کاغەزێکی کە نێوی نووسەر و شاعیر و هونەرپیشە و خانەندەی تێدایە یەکێکی هەڵدەبژێرین بۆوەی بچین بۆ دیتنی و موساحیبەی لەگەڵ بکەین. نیوەی نومرەی ئاخری ساڵێ دەدەن بەو موساحیبەیەی. ئەمن سیاوەشی کەسرایی هەڵدەبژێرم. چونکە ئەمن و فازل شیعرەکانیمان زۆر پێ خۆش بوو بە تایبەتی شیعری ئاڕەشی کەمانگیر. هەردووکمان لەبەرمان کردبوو. دەڵێ. آری، آری زندگی زیباست، زندگی آتشگهی دیرنده پابرجاست. گر بیفروزیش رقص شعله‌اش در هر کران پیداست، ورنه خاموش است و خاموشی گناه ماست. ئەرێ، ژیان شتێکی جوانە، وەک ئاورێکی کە قەت ناکوژێتەوە. کە هەڵت گیرساند لە هەموو شۆنێکی مەشخەڵانی دیارە. کە هات و دامرکا خەتای خۆمانە. قەرارەکەمان لەگەڵ سیاوەشی کەسرایی بوو بە سەعاتی دەی بەیانی ڕۆژی پێنجشەممۆیە. ئەمن ئادرەسەکەیم وەرگرتۆ و لە خەیاڵی خۆمدا ماڵەکەی دێنمە بەر چاوم. خانوویەکی زۆر گەورە و خۆش وەکوو ماڵەکانی نیاوەران و پۆلی ڕوومی. زۆر جوان و گران. هەوەڵەکەی بە دەروازەیەکی گەورەی ئاسن دەست پێ دەکا. لەبەر دەروازەکەش قەرەوڵ شەو و ڕۆژ چێشتی دەچێشێ و بە بێ ئیجازە کەس ڕێ نادا. بەڵام کە ڕێت دەدا، دەچی نێو باغ و باغاتێکی پڕ لە گوڵ و دار و ئاوهەڵدێری چکۆلە و گەورە. تازە دوای ئەو باغ و باغاتەی دەگەیە خانووی قەرەواش و باغەوان و دەرکەوانی سیاوەشی کەسرایی. جا بە دوای وەیدا قەڵا و عیماڕەتی زۆر زۆر جوان و بێ وێنەوە دیار دەکەوێ کە ماڵە خۆیەتی. کاکم دەڵێ، ئەتۆ بە تاکسی بچیت چاکترە. ئادرێس دیتنەوە لە شارێکی وەکوو تارانێ کاری هەر کەس نێ، ون دەبی. ماوەیەکی زۆر لە تاکسیدا دادەنیشم هەتا دەگەینە کووچەیەکی تەنگ و باریک. کابرای شۆفیر خۆی بە تۆبزی تێدەئاخنێ و لەبەر دەرکەیەکی چکۆلە لە دیوارێکی گڵیدا ڕادەوەستێ و دەڵێ، ئەوە ئادرەسەکەتە. چاوی لێ دەکەم پڵاکەکە دروستە. نێوی کووچەکەش دروستە. بەڵام خانووەکە لەگەڵ ئەو نێوە گەورەیەی نایەتەوە. هەتا دێم لە دەرکەی بدەم کوڕێکی جحێڵ دێتە دەرێ. پێش وەی بڕا لێی دەپرسم، ئەوە ماڵە کێیە؟ دەڵێ، ماڵە سیاوەشی کەسراییە. دەچمە نێو حەسارێ. حەسارەکە چکۆلەیە و کەسی تێدا نێ. لە دەستی ڕاستەوە دووسێ پلیکان دیارن. بە لای باخچەیەکی چکۆلەدا دەڕۆم و دەگەمە سەر پلیکانەکان. لە دوورەوە چاوم بە سیاوەشی کەسرایی دەکەوێ کە هاتۆتە نێو دەرکەی پێشخانەی و دەڵێ، فەرموو! وەرە سەرێ! ئەتۆ دەبێ خانمی حەسەنپوور بی. پلیکانەکان وەکوو شاخ و داخەکەی ئەلبۆرز دەنوێنێ و دەڵێی ئەمن لە ئاخری ئەو شاخە بەرزەی چاوم بە ئاڕشی کەمانگیر دەکەوێ. بۆ خۆیەتی. هەر وەک ئەکسەکانی دیتوومە. پیاوێکی دەستەیە و زۆر خوێن شیرن و لەبەر دڵانە. پێ ناکەنێ. بەڵام وەکوو کاک محەممەدی ماملێ کە هەمیشە دەڵێی پێدەکەنێ، سیاوەشی کەسراییش زەردەخەنەیەکی لەسەر لێویە. سمێڵێکی قەڵەویشی هەیە و کە پێدەکەنێ ڕوومەتیشی قووڵ دەبێ و ئەوەندەی دیکە خوێنشیرنی دەکا. زۆر بە قەدرەوە پێش خۆیم دەدا و دەڵێ، فەرموو ژوورێ. ئەو موساحبەیە لە هەوەڵێڕا زۆر خۆمانە دەستی پێ کردۆ. دیارە لەگەڵ خۆم کاغەز و قەڵەم و لیستی پرسیارەکانم هێناوە. جاروبارەش چاوێکیان هەر لێ دەکەم هەتا جوابەکان بنووسم. بەڵام وای لێ دێ کە کاغەز و قەڵەمەکەم وەلا دەنێم. خڕە خڕی چەرخی خەیاتی دێ. ئاغای کەسرایی دەڵێ، ئەوە خانمەکەمە، بۆ ئاشنایەکانمان لیباسی دەدروێ. لە پێش ئەوەیدا بڕۆم، پێی دەڵێم، لە منداڵی ڕا ئەمن و فازل زۆرمان شێعرەکانی پێ خۆش بوو و بە تایبەتی ئاڕەشی کەمانگیر. پێی دەڵێم، ئەو چاوپێکەوتنە لە جاتی برا چکۆلەکەشمە. زۆری پێ خۆش دەبوو بیزانیبایە ئەمن هاتووم ئەنگۆ ببینم. بە خۆم نێ. دەستم کرد بە گریانێ و بەسەرهاتی فازلم بۆ گێڕاوە. زۆرم دڵخۆشی دەداتەوە. دەڵێ. وا دیارە تۆ و براکەت زۆرتر وەک دوو هاوڕێی زۆر چاک بوون پێکەوە و لەدەستدانی هاوڕێی وا تاڵە. بەڵام یەک شتت لەبیر نەچێ. ئەتۆ بە تەنێ نی. هەر بڕوانی شارە چکۆلەکەی خۆت قەولت پێدەدەم خەڵکی دیکە دەناسی کە بەسەرهاتیان هەر وەک ئی براکەتە. ئەگە دیدگای خۆت مەحدود نەکەی لە جێگای دیکەش حیسانی وەک فازلی دەبینی. کە توانیت بەینی ئەو فازلانە پەیوەندی دروست بکەی جۆرێکی دی چاو لەو تراژێدیەی دەکەی. موبارزە ئاورێکی گەورە و بێ ئامانە و زۆر کەس بۆ لای ناچێ. بەعزە کەسێک لە دوورەوە دادەنیشن تەماشای دەکەن. بەعزە کەسێکیش هەتا بتوانن لێی دوور دەکەونەوە هەتا پڕیشکی ئاورەکە نەیانگاتێ. حیسانی وەک فازلی برای تۆش خۆیان تێدەهاوێن کە مەبادا ئاورەکە بکوژێتەوە. وەختی نەهارەیە. دەڵێ، شۆرباومان هەیە میوان بە. هەتا بەر دەرکەی کووچەی لەگەڵم دێ. خوداحافیزی دەکەم و دەڕۆم. جەعفەر لە زیندانێ بەر بۆ. ئەمن و گوڵاڵە دەچینە ئامریکایە بۆ دەرس خوێندنێ. دیارە دایکم و بابم نێوی ئامریکایە دێ دەڵێی حەموو برینەکانیان دەکولێتەوە. بابم دەڵێ، دەبێ مێرد بە ئەجنەبی نەکەن و وەدوای سیاسەتیش نەکەون. ساڵی حەڤەڵێمان لە ئامریکایە بوو بە تەلەفوون کردن لە ئێرانێ. هاوینێ هەستاین هاتینەوە بە سەردان. ڕۆژێکی دەچم سەری ئوستادەکانم بدەم و باسی خۆمیان بۆ بکەم. قەرارمان وابوو کە ئەمن عەکاسی خەبەری بخێنم و بێمەوە هەر لە دانیشگای عولومی ئێرتباتاتی ئیجتماعی دەرسێ بڵێم. هەموو نیگەرانن. یەکێکیان دەڵێ، خەڵک دەستیان پێ کردووە ماڵ و حاڵیان دەفرۆشن دەڕۆنە دەرەوەی وڵات. ئێران وەکوو ئاتەشفەشانێکی لێ هاتووە کە هەوەڵێ بڕێک تەپوتۆزی لێ هەڵدەستێ و بۆنی ناخۆشی گووگێردی بڵاو دەکاتەوە، جا دوایە دەست دەکا بە لەرزاندنی عەرزی. بە پێکەنینەوە دەڵێم، ئەلان لە مەرحەلەی تەپوتۆزدان یا بۆمبی ئاتەشفەشانێ؟ دەڵێ، ڕەنگە خانەوادەکەت دڵی نەهاتبێ نیگەرانت کا. وەزعیەت زۆر خەراپە. دەڵێم، بۆچی؟ دەڵێ، ئەو حکوومەتە خۆی ڕاناگرێ. بەڵام زۆر خەراپتر لەوەی چاوەڕوانمانە. دەڵێم، نا، چۆن؟ هەر بەو سادەییەی؟ دەڵێ، ئەتۆ ئەوەڵەن منداڵی و زۆریش ئاگات لە وەزعی سیاسی چەندین ساڵی ڕابردوو نیە. لەو مەملەکەتەی هەرچی فکری سوسیالیستی و کۆمۆنیستی هەبێ یا دەگیرێ یا دەکوژرێ. بەڵام ڕۆحانیەتی شیعە شتێکە دەوڵەت زۆر خۆی لێ نادا. بەوەی دەڵێن مەسونیەتی دینی. هەڵبەت ئایەتوڵڵاش زۆریان یا دەرکراون یا لە زیندانێدان. بەداخەوە ڕۆشەنفکر و ئینسانی باسەواد و موبارزی غەیری مەزهەبیش چونکە نەیانتوانیوە بە ئازادی حیزب و تەشکیلاتی خۆیان هەبێ چوونەتە ژێر عەبای ڕۆحانیەت. گەڕاوینەوە ئامریکایە. لە تلیزۆنێدا ئەمن و ڕەفیقەکەم چاو لە خەبەری کاناڵی ئەی بی سی دەکەین. لە ئێرانێ خەبەر زۆرە. تەزاهوڕات زۆرتر بوو. غەیرەز تاران شارەکانی دیشی داگرتۆ. ئەمن و ژالەی ڕەفیقم دەگرین و نیگەرانین چ بەسەر کەس و کارمان دێ. تەلەفونێ دەکەم. بابم زۆر ناڕەحەتە و دەست بە گریانێ دەکا. دەگەڵ دایکم قسان دەکەم. دەڵێ، ڕۆڵە، ماڵە باجە مرێمت بە خڕی ڕۆیشتوون، لە تارانێن. بابت زۆر زۆر ناڕەحەت و نیگەرانە. هەموو کاناڵەکانی خەبەری ئامریکای شای نیشان دەدەن کە دەڕوا. لە خەیابانەکانی تارانێ شیرنیات و غوڕابی دار و پەخش دەکەن. خەڵک وە چقڵە سەما کەوتوون. ئەمن دەزانم وەختێکی بابم دەڵێ وەزعێکی پەرێشانە، دەزانێ دەڵێ چی. بابم ئێرانی بە گشتی دەتوانێ بێنێتە بەر چاو و لە کورد بوونیشیدا کەس بە قەد وی کورد نێ. کەس بە قەد بابم نازانێ کورد چۆن و چەندە زوڵمی لێ کراوە. هەر زۆر منداڵ دەبێ عرووسی هەڤەڵێ بە وڵاتی وەر دەبن و هەرچی پیاوە دەیکوژن. هەتا منداڵی کوڕی لە بەر مەمکان. بە ژنان تەجاوزێ دەکەن و زۆریشیان لەگەڵ خۆیان دەبەن. بابم وڵاتێکی ئوروس و ئینگلیز ئیدارەی بکا دەڵێ وڵات نێ. بۆ کوردی سەربەخۆیی بەبێ نۆکەرایەتی ئەجنەبی دەوێ. گەرچی ئەرتێش و ساواک کاکە جەمیلی نەخۆش و سەقەت کردۆ و فازلیشی کوشتۆ و جەعفەری لە زیندانێ کردۆ، بەڵام بابم حیسابی شای لە ساواکی جۆ دەکاتەوە و دەڵێ ساواک دەستوری لە شای وەرناگرێ. ساڵی 1980 یە. حکوومەتی جمهوری ئیسلامی سابڵاغی بۆمباران دەکا. دایکم و بابم لە کەرەجێ ماڵیان گرتۆ. ئەمن لە ئامریکایە ڕا قسەیان لەگەڵ دەکەم و دەڵێم پێم خۆشە بچمەوە. دایکم زۆر نیگەرانی کاک جەمیلیە. بۆ وەی ئەو بۆمبارانە زۆر ئاسابی ناڕەحەت دەکا. ئەما بابم نیگەرانی منە و دەڵێ، دەبێ زۆر لیباسی بە عەدەب لەبەر کەی و سەر و جۆلاکت تەواو داپۆشی. ئەو ئێرانەی ئەتۆ بەجێت هێشتۆ نەماوە. ئەمن لە شەهریڤەرێ دایە کە دەچمەوە ئێرانێ. شاڵوارم لە پێدا، بڵوزێکی درێژ. ڕووسەریم بە سەرەوە و کەوش و گۆرەوی کەتانم لە پێ کردۆ. دەگەمە فروودگای مێهرابادێ. ژنی چارشێو بەسەر دەمگەڕێن. چەمەدانەکانم دەکەنەوە. لە دەرە و ژوورەی فرودگایە پاسداران بە تفەنگەوە ڕاوەستاون. لە فیلماندا دیتوومە. حکوومەت نیزامییە. دوای هەشت سەعاتان کە لە فرودگایە مەحتەلم دەکەن، دێمە دەرێ و چاوم بە سەفێکی گەورەی برا و کەس و کار دەکەوێ. دەڵێن، زۆر لەمێژە لێرەین. دەڵێم، حەوت سەعاتە لە سەفێدا ڕاوەستاوم. سەعاتێکی زیاتر هەر پشکنیویانم. هیچیشم پێ نێ شڕە و بڕە نەبێ. لە حاڵی دایک و باب و کاکم دەپرسم پێم دەڵەن دایکم و بابم چوونەوە سابڵاغێ. تەقە هەر هەیە. دەڵێم ئەدی کاکم کوا؟ دەڵێن ئەوی زۆر لەسەر شرکەتەکەی تووشی گێرە و کێشەی بۆوە و جارێکیشیان لە زیندانێ کردۆ. لە ماشێنی دام چاوم بە پەنجەرەی ماڵان دەکەوێ. هەموو ڕەشن و داپۆشراون. دەڵێم، ئەوە چییە؟ باجە گوڵزار دەڵێ، ئێراق بۆمبارانمان دەکا. جاری وایە 15 شازدە تەیارە بە سەرماندا دێن و دەڕۆن. ئەوە بۆوەیە کە ڕووناکی شارەکەی نەبینن. لە دڵ خۆمدا دەڵێم ئەوە بۆیە کاکم دەیکوت مەیەوە. ئەگە جواب نەدەیەوە و بگەڕێیەوە گەڕانەوەت بۆ ئامریکای لە ئەستۆی خۆت دەبێ. تەلەفۆنێ لە سابڵاغێ دەکەم و بە دایک و بابم ڕادەگەیەنم کە هاتوومەوە. بابم دەڵێ، هەتا ئەمە پێت نەڵێین نەکەی بێیەوە سابڵاغێ. دایکم دەڵێ، بۆمە حاسانترە بێینە تارانێ هەتا ئەتۆ بێیەوە سابڵاغێ. سەعات هەشت و نیوی ئێوارە دەبێ و نابێ دەنگی ئاژیری خەتەری دێ و بە دوای ویشدا ناڵە ناڵ و نرکە نرکی تەیاران هەموو شاری تارانێ دەلەرزێنێتەوە. هەموو بە پەلە پەل هەڵدێین دەچینە نێو ژێرزەمینی ماڵێ. دەڵێم، ئەو دەنگە ناخۆشەی چەندە توندە، گوێی هیسانی کەڕ دەکا. باجە گوڵزار دەڵێ، نەبوو پێم کوتی چۆن دێن بۆ بۆمبارانێ؟ ئەوەندەی لە تارانێم حەول دەدەم بزانم کێ لە جێی خۆی ماوە. ئانووشی لە تارانێ دەبینمەوە. مێردی کردۆ. دوو کچی هەیە. ڕەفیقە بەهایەکانم لە خیابانی شا دەبینم. یەکتری لە باوەش دەکەین و ماچ دەکەین. لە براکەیان دەپرسم. ڕەفیقی فازلی بوو. دەڵێن شکور چاکە. کوڕێکی باجە زارای کوژراوە و بابی گیلاناش لە بۆمبارانەکانی سابڵاغێدا. بیستم یەکێک لە کوڕەکانی باجە ئامینی خاڵیشم لە شەڕی ئێران و عێراقێدا کوژراوە. دەچم سەری باجە ئامینی بدەم. دەڵێن ماڵ بۆ خۆی لە خۆیدا نەبوو میوانیش وەری گەڕانێ. باجە ئامین بە دەردی دایکم دەڵێ هەر ئیسمی شەریفی ماوە. دەڵێم باجە ئامین ئەمن زۆر زۆر دڵم لە تۆ ئێشاوە. ئەتۆ قەت بۆ سەرەخۆشی نەهاتیەوە سابڵاغێ. دوایەش مرێم خانم پێی کوتین ئەتۆ کوتوتە جاپورم ئەوە لە کوێیەتی؟ ئەوە هیچ نێ، خودای من بە فازلی نابێ لێی ڕاوەستێ. دەبێ تۆڵەی منی لێ بکاتەوە ئەمنی ئاوا دەقوڕێنە. دەڵێم، ئەوەڵەن فازل دەو نێوەیدا چ گوناحێکی کردۆ؟ چۆن دڵت دێ قسەی وا بکەی؟ بە دوای وەشدا دەتتوانی هەڵێی یا ڕەدوو کەوی یا خۆت بکوژی. ئەگە بە ڕاستی نەتدەویست مێرد بە کوڕی مامت بکەی ڕێگای هەبوو. پێت وایە بۆ کچان لە دێی ڕەدوا دەکەون؟ هەر کەس نێوی لەگەڵ یەکێکی دەرچوو کەسی دی نایەوێ ڕەدوا کەوتبای؟ مەلا عەبدوڕەحمان بۆ خۆی دەیکوت ئەتۆی ناوێ. بۆ خۆت هیچ کارێکت نەکرد کە خۆت نەجات دەی خەتای دایکم و خاڵم دەگری. یا پێت وایە خودا فازلی لە دایکم ئەستاندۆ هەتا تۆڵەی تۆی لێ بکاتەوە. ئەلان کە ئەتۆ کوڕی جوان و جحێڵت لە شەڕێدا کوژراوە، خودا تۆڵەی کێ لە تۆ دەکاتەوە؟ دەزانی، ئەمن لەسەر دایکم وەجواب نایەم. بەڵام پێشم وایە حەولی خۆی داوە و خاڵە بابەدین جوابی نەداوەتەوە. باج ئامین هەر دەگری و دەڵێ، ئەتۆ ڕاست دەکەی. جا تازە فایدەی چیە؟ کابرا ئەوە مردووە و ئەوەش کوڕەکەم لە شەڕێدا. کچەکەش هەر لە منداڵیڕا نەخۆشی دڵی هەبووە و چەند جار عەمەل کراوە و کوڕە گەورەکەش کەر و ڵاڵە. ئەوەش بەشی من لەو ژیانەی. دەڵێم ئەوەش بەداخەوە ئیللەتی ئاگادار نەبوون لە عیلم و کەشفی تازە و ئەوەیە. ئەگە حیسان مێرد بە خزم و کەسی نیزیکی خۆی بکا منداڵەکانی زۆر ساغ و سەلیم نابن. بەداخەوە هەزار ڕەسمی کۆن و پیس لە نێو مەدا هەیە کە دەبێ لە بەین بچن. مێرد بە خزم کردن یەکێک لەوانەیە. دوای ئەو قسانە بە گریان لێک جۆ دەبینەوە. ژاڵە هاتۆتەوە ئێرانێ. دەڵێم کچێ ئەوە لە چی دەگەڕێی؟ دەڵێ دوای ئەوەی ئەتۆ ڕۆیشتی ئەمن زۆر بێتاقەت تر بووم و دەرس و مەدرەسەم بەڕەڵا کرد و ئەلان هاتوومەوە. ئەمن دوو هەفتان دەچمەوە کرماشانێ و لە ماڵە باپیری ژالەی میوان دەبم. ئەمن لە پێشدا کرماشانم دیتۆ. زۆر خۆشە، بەڵام قەت وەکوو شارێکی کوردی نەهاتۆتە بەرچاوم. دوای ئەو دوو هەفتەیەی ئەمە دەگەڕێینەوە تارانێ. قەرار وایە ڕاوەستین هەتا بابم دەڵێ دەکرێ وەڕێ کەوین. جا دوایە ئەمن و ژاڵە هەڵدەستین بچینە ساوڵاغێ. دوای نەورۆزەیە. ئەمن و ژاڵە بڵیتی ئوتوبوسمان کڕیوە بۆ سابڵاغێ. لە سەعات شەشی بەیانی وەڕێ دەکەوین. ژاڵە بە سواری تاکسی و بە چەمەدانێکی دیە لە دووی من. تاریک و ڕوونی بەیانییە خوداحافیزی دەکەم و هەڵدێم دەچمە نێو تاکسێکەی و بە کابرای ڕانەندە دەڵێم حەڕاکە دەنا ئوتوبوسەکە بەجێمان دێڵێ. کابراش گازی دەداتێ خیابان و شتیش چۆلن بۆوەی تولحی بەیانییە. سەعات نیزیک دەی بەیانی دەگەینە کاڕێژێ. لە مەیدانی ڕەزاشای کەبیر موسافرەکان دەڵێن دیسان تەقەیە. خوڵا دەزانێ کەنجێ دەستی پێ کردو و کەنجێ خەڵاس دەبێ. جا ئەوە چ بکەین؟ دەڵێم ژاڵە، ماڵە خاڵم زۆر نیزیکە، دەبێ دیوار بە دیوار بڕۆین. لەوێ دەمێنینەوە هەتا تەقەکە خەڵاس دەبێ. دیارە ماڵە خاڵە مەلای لەوەتا خاڵم ئەمری خودای کردۆ و خاڵۆژنە سوعداش ڕۆیشتۆ، بەداخەوە هیچی وەک خۆی نەماوە. ئەمەش هەر لە حەسارە دادەنیشین. تەقەکە سووک دەبێ هەڵدەستین دەڕۆین. زۆر کەم خەڵک دیارە. دوکان و بازاڕیش دانەندراون. ڕەنگە لەبەر تەقەی بێ. دەگەینە سەر کووچەکەی. دەڵێم، ژاڵە، دەزانی ئەمن وەکوو تۆ هەوەڵ جارە ئەو خانوویەی دەبینم؟ بابم و دایکم هەردووکیان دێن بەرەو پیرمان. بابم دەڵێ، چاکە، چاکە، سەر و گوێلاکی خۆتان داپۆشیوە، نیگەران بووم. دەڵێم، هەر بەڕاستی هیچ وەک خۆی نەماوە. خەڵکیش هەر دەڵێی بە دوو ساڵان بە قەد سەت ساڵی پیر بوون. ئەمن پێرارەکە هاوینەکە هاتمەوە لە چۆ ئەلئان لە چۆ. دایکم دەڵێ، جا ئەتۆ ئاگات لە چییە ڕۆڵە؟ ناوەڵا هەتا بڵێی لە عەزاب داین. حەشر و واوەیلایە ئەوڕۆ کەربەلایە شاری مە کوشتن و تاڵان و یەخسیرە کەوا دێن و دەبەن. دەڵێم، بەداخەوە ئەو شیعرە بۆ سابڵاغێ هەمیشە کارێ دەکا. بابم زۆر کز و ماتە. بەڵام هەر بابم نێ بە کزی دەیبینم. هەموو کەس دەڵێی تاساون. دەڵێی هەموو لە نێو خۆڵ و تۆز و غوبارێکی زۆردا ون بوون. سابڵاغ هەمووی بۆمباران کراوە. زۆر کەس کوژراون. زۆر ماڵ وێران بوون. ژاڵە بە بابم دەڵێ، هادی ئاغا، ئەمن و شیلان سیاسی نین، کارمان بەو شتانە نەداوە. ئەمن گەرچی ڕیازی دەخوێنم و لە دانیشگایش کامپیوتەری دەخوێنم، تاریخم زۆر پێ خۆشە و زۆر شتی لێ فێر بووم. ئێران لەبەر نەفت و گازەکەی لە لایەکێوە و لەبەر تەنگەی هورمز و هەبوونی ڕێگای بە دەریای ئازادیش لە لایەکی دیکەوە بۆ هەموو وڵاتە خاریجەکان زۆر موهیمە. قەت قەت ئەوانە دەست لە کۆڵمە ناکەنەوە. بابم دەڵێ، بەداخەوە وایە. خۆیان بە ساحەب ماڵ دەزانن و ئەمەش بە پاشماڵە. دایک و بابی ژاڵەی بیستویانە کە لە سابڵاغێ هەر شەڕە، زوو زوو تەلەفونی لێ دەکەن و نیگەرانن. پێی دەڵێن بچێتەوە تارانێ. بەڵام ژاڵە ناترسێ و 15 ڕۆژان لە سابڵاغی پڕ لە شەڕ و گوللەباران دەمێنێتەوە. ئەمن و کاک جەمیل لە ژووری میوانان دانیشتووین و دایکم خەریکە قورئانی دەخوێنێ. بابم ڕاکشاوە. کاک جەمیل دەڵێ، شیلان، کۆنە سەرهەنگێکی ساواکی لە قسان لە یەکێک لەو شارانەی نیزیک ئێرەیە. دیارە پێش وەی شا بڕوا بازنشەست بۆ. لە یەکێکم بیستۆکێ دیتنی ئەو کابرایەی ڕەنگە مەسەلەی فازلی ڕوون کاتەوە. ئەو کابرایە پەروەندەی سابڵاغ و دەوروبەرەکەی لەبەر دەستی دابوو و زۆر شتی دەزانێ. دەڵێی چی بچین سەرێکی بدەین؟ ئەمنیش دەڵێم، ئا، جا چۆن شتی وا هەبێ ئەمە ناچین بزانین چ دەزانێ؟ هەر وەختێکی ئەتۆ پێت چاکە دەچین، ئەمن بێکارم، ئەتۆ دەبێ مورەخەسیت هەبێ. کاک جەمیل دەڵێ، سبەی نادووی چۆنە؟ دەڵێم، زۆر چاکە. چ بە دایکم و بابم بڵێین؟ دەڵێ، پێیان دەڵێین بە دووی کاری گەڕانەوەی تۆ بۆ ئامریکایە دەکەوین. کاکم پێی کوتوون یۆسف لە لەندەنێ ڕا شەش مانگ حەولی داوە نەیتوانیوە ڤیزای وەرگرێ بێتە ئێرانێ. داخڵە چ خەیاڵێکیان کردۆ؟ کوڕە خەڵکی ئیرلەندی شومالییە ئەتۆش کوردی سابڵاغەی. هەردووکتان مۆری خەتەرناکتان پێوە. ئەوەش کە لە تارانێ ئەتۆ وە دووی ویزاکەت کەوتی شانست هێنا ئەو کابرایە پێی کوتبووی هەر لێی گەڕێ وە دووی مەکەوە. پەروەندەکەیان ناردۆتە نەخۆست وەزیری. دەڵێم خودا چاکەی بۆ بکا. لە کارمەندەکانی زەمانی شای بوو. دیتی ئەمن کوردی سابڵاغێم حەتمەن بیستویەتی چ لە کوردان دەکەن. بەمنی کوت بڕۆ هەر ئاوڕیش مەدەوە. بڕۆ پۆی سەرتام نەگۆ ناکۆن. ئەمن و کاک جەمیل گەیشتووینە بەر دەرکی ماڵە کابرای سەرهەنگ. ماڵێکی چکۆلەیە و چەند پلیکانی لەبەر دەرکەکەیەتی. قامک بە زەنگەکەیەوە دەنێین، ژنێکی گەڕاوە بە لیباسی عەجەمی و ڕووسەری بەسەر دەرکەی دەکاتەوە و دەڵێ، فەرموون، سەرهەنگ چاوەڕێتانە. دەچینە ژووری میوانان. زۆر جوان و ڕێکوپێک و خۆشە. دادەنیشین. دەڵێ. مێردەکەی پێنج شەش دەقەی دی دێ. دەڵێم، کاک جەمیل، دنیا چەندە سەیرە. هەر دوو ساڵ لەوە پێش دنیا خەرابا ئەمن و ئەتۆ نەدەهاتینە ماڵە ساواکێکی چای بخۆینەوە. بە سەری دەڵێ، وایە. چاوی لە دەرکەی بڕیوە کە سەرهەنگی پێدا دێتە دەر. سەرهەنگ لەق و لاواز و کەنەفتە. بەستەیەک سێغاری لە نێو دەستی دا و ژێر سێغارێک. مووی پێشەوەی سەری نەماوە و قەراغەکانیشی ئەوەندە مووی نێ. چاوەکانی لە قووڵ دان و عەینەکێکیشی لە چاو دا کە هەموو جارێک کە چاو لەمە دەکا سەری دەباتە خوارێ و بە سەرەوەی عەینەکەکەیدا چاومان لێ دەکا. زۆر کزە. باجە گوڵزار لێرەبا دەیکوت، شیلان، ئەو مزرێ شکاوەت لە کوێ دیتۆتەوە؟ دەستمان لە دەستی دێنێ و بەخێرهاتنمان دەکا. ژنەکەشی چامان بۆ دێنێ. دەزانێ بۆ هاتووین. چونکە ئەو کەسەی لەگەڵ کاکە جەمیلی قسەی کردبوو، بەعزە شتێکی بە سەرهەنگی کوتبوو. کاک جەمیل دەست دەکا بە گێرانەوەی بەسەرهاتی فازلی. ئەگە جێگایەکی تەواو لە بیر نەبێ ئەمن پێی دەڵێم چۆن بوو. جام سەرهەنگ بە جوانی گۆمان دەداتێ و دەڵێ، ئەوەی لە دەرەوەی وڵات بووبێ پەروەندەکانیان نەداوەتە بەر دەستی من. بەڵام بەو جوورەی کە ئەنگۆ دەڵێن وا دیارە حادسە نەبۆ. هەر دەتوانم شتێک و پێ بڵام کە کۆنفێدراسیۆنی دانیشتجوویان لە دەرەوەی وڵات سەد دەرسەد نیرووی مەخفی لەگەڵ بۆ. ئەو دانیشتجوویانەی زۆر لە کاردا بوون دەناسران. ئەوەی جار و بار فەعالییەتی دەکرد کەس کاری پێ نەدابوو. لە عوزوی بەڕێوبەر و ئاژاوەچی دەگەڕان. ئەوەی کە بۆ منتان گێڕاوەتەوە کە ساواک لە دەورەی ڕاهنەمایی براکەتانی بازجویی کردۆ، ڕاستێکەتان پێ بڵام هەر لەوێ پەروەندەیان بۆ ساز کردۆ. کە چۆشتە دەرەوەی وڵات لە ژێر چاوەدێری ساواکی دابۆ. بە داخەوە لیستم نێ پێتان نیشان بدەم. بەڵام بە بڕوای من ئەوە حادسە نەبۆ. چایەکەمان خوارد و لە سەرهەنگ و خانمەکەی خوداحافیزی دەکەین و دێینە دەرێ. دەڵێم، عەجەب! خۆ ئەوەندە بۆ خۆشمان دەمانزانی. کاک جەمیل دەڵێ، لەوەش چاکتر شێخە، ئەویش دەزانێ. بە بابمی کوتبوو من ئەمزانی چاوم بە فازل ناکەوێتەوە. دەزانێ کە بابیشم پێی وایە شێخ غەیبی پێیە. دەنا بۆ وا دەڵێ؟ بابم نەخۆشە و ناڕەحەتی پیاوانەی هەیە. عەمەل کراوە. دایکم و باجەزارا دەچن سەری بدەن. ئەمنیش لەگەڵیان دەچم. هەموو جێیەکی سابڵاغم پێ خۆشە، بەڵام لای چۆمی و خیابانی شێر و خورشیدی شتێکی دیکەیە. زۆرتر لە هەموو جێگایەکی دی وەبیر منداڵیم و دێدەم دەخەنەوە. هەروا بە خیابانێدا بەرەو شێر و خورشیدی دەچینە سەرێ. ئەمە دەڕۆین و سەری بابم دەدەین. دیارە دایک و بابم لەوەی کە من لە سابڵاغم و بارودۆخەکە ئاوا گرانە زۆر نیگەرانن. ئەمن و دایکم و کاک جەمیل و باجەزارە لەبەر دەرکەین و ماشێنیشمان بە کرێ گرتووە هەتا ئەمن لە شاری بچمە دەرێ. بابم دەڵێ، ئەمن دەزانم کە ئەو وڵاتە وای لێهاتووە کە بۆ ژیانێ نابێ. مەخسوسەن بۆ یەکێکی وەکوو تۆ. یا دەبێ چەکی هەڵگری و بڕۆیە شاخی، یا بە بێدەسەڵاتی لە شاریدا بژی و لەسەر لیباس و کەوشی ناموناسب لەبەر کردنێش جواب بدەیەوە. ئەتۆ دیارە کەری و نازانی. ئەمن هەمیشە حەوت کوڕەکانم لە لایەکی داناوە و ئەتۆ بە تەنێ لە لایەکی. مێرد بە ئەجنەبی کردن سەهوە، سەهوێکی گەورەشە. وەدووی دەرس و کار بکەوە. بەڵام ئەگە مێرد بە ئەجنەبی بکەی مەیەوە ئێرە. ئەمنیش قسان ناکەم و هەر خوڵاحافیزی دەکەم و لە دەرکەی دەڕۆمە دەرێ. لە شاری وەدەر دەکەوین دەگەینە پاسگایەکی شەڕ. سێ چوار پاسدار دێنە دەرێ و دەپرسن بۆ کوێ دەچین. ئەمەش دەڵێین دەچینە شایی کچی پوورمان لە دێهاتێ. هەموو چەمەدان و شتەکان و نێو ماشێن و ئەوەی دەگەڕێن. کارتەکانی شناسایی لە هەموومان وەردەگرن. دەڵێن، کە هاتنەوە داوایان بکەن دەتاندەینەوە. وەڕێ دەکەوین. هەموومان شەوێکی لە ماڵە ئەندامێکی حیزبێ میوان دەبین و ڕۆژی دوایە هەموو دەگەڕێنەوە سابڵاغێ بێجگە لە من کە دەچمە دەرمانگای حیزبێ. سێ دوکتوری بێ مەرز لەگەڵ حیزبێن. دوو پیاو و ژنێک. پێیان خۆش دەبێ ئەمن دەبینن. دەڵێن بە کاری دیلمانجی دێم. فێرم دەکەن دەواخانەی ئیدارە بکەم و دەرزیان لێدەم. ژنێکیش نان و چێشتیان بۆ لێدەنێ. دوکتورەکان پێی دەڵێن بێلمە. هەموو لە دەرمانگاکەیدان. ئەمن بە شەو دەچمە مەنزڵی دوکتورەکان بۆ نووستنێ. یەکێکیان نینۆکەکانی لاقی سوور کردۆ. ئەمن پێدەکەنم و دەڵێم ئەوە بۆ وات کردۆ؟ دەڵێ لێرە قاتی ژنییە. لاقم چاو لێ دەکەم پێم وایە لاقی ژنێکی لە نێو جێگاکەمدا. دوکتور ژاک دەڵێ لێرە هەتا ناکرێ لەگەڵ ژن یا کچی قسان بکەی. ئەمن بەهاری داهاتوو دەچم ڕەفیقە کچەکەم دێنم. دەڵێم ژیان لێرە زۆر ناخۆشە. دەبێت جوان ڕەفیقە کچەکەت حاڵی بکەی لێرە چ خەبەرە. ئەتۆ دوکتوری و هاتووی خزمەتی خەڵکی دەکەی. بڕوات هەیە بەو جورە ژیانەی. بۆ کەسێکی کە ڕێبازی فەرقی هەیە ئەویش خەڵکی فەڕانسەی زۆر زەحمەتە ئاوا بژی. دەڵێ وەکوو خۆت؟ دەڵێم ئەمن کوردم بەڵام لە شاری گەورە بووم. شەوی هەڤەڵێ کە هاتم نەمتوانی بنووم ئەوەندە ئەسپێ و چێت پێیانەوە دام. ئەوچەل هیچ جێگایەکیش نێ بچی. نە کتێبخانەیەک، نە مەغازە، نە خیابان، نە سینەما. هیچ. دوای ماوەیەکی کەم لێرە شێت دەبی. سێ دوکتورەکان و ئەمن و مەسئولێکی حیزبێ دەچینە دیتنی دوکتور قاسملووی. قەرار وایە هەموو بۆ شامێ میوانی وی بین. چەند سەعاتێکی لە ڕێیە داین. کە دەگەینێ ئەمن زۆرم پێ سەیر دەبێ. لە قەدی شاخی ژوورووبان دروست کراون بۆ قایم و قۆڵ و دوژمن زەفەر پێ نەبردنێ. شتی وا نێ. ژوورووبانەکەش زۆر جوان و خاوێن و بە تەدارەکە. حەمام و دەستشوویی و هەموو شتێکی هەیە. زۆرتری سەرۆکەکانی حیزبێ لێرەن. بۆ شامێ سفرەیەکی زۆر جوان پڕ لە جوجە کەباب و میوە و ساڵاد و چڵاو پڵاو داندراوە. زۆر کەس لە دەوری ئەو سفرەی خڕ بوونەوە. بەڵام ئەمن هەر دوکتور قاسملووی دەناسم ئەویش چونکە لە ئەکساندا دیتوومە. ئەوڕۆ قەرارە بگەڕێینەوە بۆ دەرمانگایە. لە پێش ڕۆیشتنماندا یەکێک دێ لە دووم و دەڵێ دوکتور قاسملوو پێی خۆشە قسەت لەگەڵ بکا. دەڵێم، لەگەڵ من؟ دەڵێ، بەڵێ، شەخسی خۆت. وە دوای کابرای دەکەوم و لە دڵ خۆمدا دەڵێم، ئەمن نە سەری توورم نە بنی پیوازی، هیچ کارەش نیم. هەر ئەوەندەی کە هێناومیانە ئێرە بۆ خۆی زۆر سەیرە. دەزانم کاک حەسەن سفارشی منی کردۆ، بەڵام ئیدی نە بەو حەدەی. لەسەر بەرهەیوانێکی دوکتور لەسەر سەندەڵێکی دانیشتووە و چای لە پێشە. کە نیزیک دەبمەوە لەبەرم هەڵدەستێ و ئیشاڕە بە سەندەڵەیەکی دەکا کە لەوێیە. دادەنیشم. دوکتور دەڵێ، ئەمن دەزانم کە ئەتۆ خەیاڵی چوونە دەرەوەت هەیە. ئەتۆ ڕەنگە بۆ خۆت نەزانی، بەڵام دوو برات هەیە کە دووژمنی قەستی سەری منن. با وجودی وای ئەمن پێم خۆشە کە جۆ نەدەینە و دووژمنایەتییە و ئەتۆ لێرە لە کن خۆم بمێنیەوە. خارجیش دەچی، لەگەڵ زۆر خەڵکی بە نێوبانگیش ئاشنا دەبی، زۆر شتی فێر دەبی. لە زمدا زۆر بە وڵاتی خۆت خزمەتێ دەکەی. ئەمنیش دەڵێم زۆر جێگای داخە کە خەڵکی کورد دووبەرەکی تێدا و هەموویان هەدەفیان ئازادی کوردستانە بەڵام لەگەڵ یەکتری ڕێک ناکەون. بابم هەمیشە دەڵێ هەتا کورد یەک نەگرێ هیچی بۆ ناچێتە پێشێ. ئەمن پێم وانێ براکانم دووژمنی قەستی سەرینگۆ بن. پێم وایە بۆچوونیان بۆ ئازادی وڵات لەگەڵ ڕێگای ئەنگۆ فەرقی هەیە. بەڵام بۆ مانەوە لێرە پێم خۆش نێ درۆیە بکەم. ئەمن ئورزەی سیاسی بوونم نیە. ئاغای دوکتور، ئەو جۆرە ژیانە زۆر فیداکاری پێ دەوێ. بە پێکەنینەوە دەڵێ، دنیا هەر وا نابێ ها. دەڵێم، زۆر سپاس و دەکەم، بەڕاستی زۆر بۆ حەموو قەدر گرتن و پەزیرایی و لوتفێکی لەگەڵ من هەتانە مەمنوونم. بەڵام نامهەوێ لە شاخی بمێنمەوە. دوایە خودافیزی دەکەم و دەڕۆم. لە ماشێنیدا مەسوولە حیزبەکە دەڵێ، ئەمن بە دوکتوریم کوتبوو ئەتۆ زۆر کەللە شەقی و جوابی ئەفلاتوونی نادەیەوە. خەڵکێکی یەکجار زۆر لە حەموو دێ و دێهاتی نیزیک و دوورەوە دێن بۆ دەرمانگایە. هەر کەس دیارە بە دەردێکی گرفتارە بەڵام دوکتور ژاک دەڵە لە نێو کوردیدا منداڵەکان ویتامین ئایان کەمە و بە تەمەنەکان زلکۆرن و زۆربەی خەڵکیش مەعدەیان ناسازە. پێی دەڵەم ماڵ ئاغای دووسێ جاران بانگێشتنیان کردووم وەزعیان باشە چۆخاش خەراپ نیە بەڵام خەڵکەکەی دێی حەموو ڕۆژێ باینجانی سوور کە بۆ خۆیان دەیچێنن دەیێنن و ئاوی لەبەر دەکەن و نانی تێدەکوشن بەوەی دەڵەن شۆرباو. شۆرباوی دەوڵەمەندان پیواز و ڕۆن و گۆشت و نۆک و لەپە و یەرەماسی تێدەکەن. خۆ مەڕ و بزن و ماڵاتیشیان نیە هەتا شیر و ماست و ڕۆنی بخۆن و ویتامین ئا بە بەدەنیان بگا. ئەگەریش مەڕ و ماڵاتیان هەبێ حاسڵاتەکەی دەبەنە شاری و دەیفرۆشن. بەو جۆرەی پوڵەکیان دێتە دەستی. دەڵێ، ئەتۆ ئێستا پێت وانێ کە دەتوانی بە خەڵکەکەت کۆمەگێ بکەی؟ دەڵێم، ئەمن کەر نیم. لە منداڵی ڕا چاو و گۆم پڕ بۆ لە سیاسەتی ئێران و دنیایە. لەو وەزعەشدا شەڕی موسڵەحانەشم زۆر پێ چاکە. کورد لە هەر وڵاتێکی کە دەژی، حکوومەتەکەی ڕێگایەکی بێجگە لە چەک هەڵگرتن بۆ نەهێشتۆتەوە. بەڵام با بە زمانێکی دوکتوری پێت بڵێم کە حاڵی بی. ئەتۆ برینێکی گەورە بە چەسپی برینان دەرمان دەکەی؟ بەدبەختی مە ڕیشەدارە. خەڵک زۆر وەدواکەوتوو و بێ سەواد و فەقیرن. زەمانی شاش هەر وا بۆ. ئەلئانیش خەراپتر بۆ. بۆ خۆت دیتووتە. ئەمن شەو و ڕۆژ زەحمەتێ دەکێشم. کاریشم بە کەس نەداوە. زۆر جاران هەتا شەوێ هیچ ناخۆم. دەرمانی دەدەم بە خەڵکی، دەرزیان لێ دەدەم، لازم بێ چێشکی دەرمانگایەش دەکێشم. قەت هیچ ئیدعای سیاسی و ئینقلابی بوون و ئەوەم نەبوو و نیمە. دەزانی هەر خەڵکی ئەو دێیەی سەبارەت بە من و کچەکانی هاتوونە دەرێ دەڵەن چی؟ دەڵێ، وابزانم ئەنگۆ ژاندارکی کوردستانن. قاقایەکی بۆ لێ دەدەم. دەڵێ، چاکە دەزانی پێ بکەنی. ئەتۆ ئەهلی گاڵتە نی و مڕچ و مۆنی و دەڵێی هەموو گۆزەکانت لێ شکاوە. دەڵێم، بە چی پێ بکەنم لە نێو ئەو هەموو بەدبەختییەیدا؟ خۆ ئەگە هەموو گۆزەکانی منیش نەشکابێ، خۆ ئی ئەو خەڵکەی شکاوە. با بگەڕێمەوە سەر باسی خەڵکی و پێشمەرگەی کز کە لە دێ و دێهاتانن. بەداخەوە خەڵک پێیان وانیە ئەمە ژاندارکی کوردستانین. بۆ خۆم بە جۆی خۆم جۆم لێ بوو کوتویانە کچی پێشمەرگە سوک و چروکن و لەگەڵ حەموو ئەو دوکتور و پیاو و پێشمەرگانە دەنوون. دەڵێ شتی وا نابێ. دەڵێم، نا، ئەتۆ بڕێک کوردی دەزانی، لە پیاوەکان بپرسە. ئەمن کە لە نێو منزڵینگۆ دەنووم هەزار قسەم پێ دەڵەن. پێم وایە بۆ وەی موسوڵمانن ئاوا فکر دەکەنەوە. لە ئیسلامێدا ژن نابێ هەتا بە لای پیاوی غەریبەدا بڕوا. هەر لەگەڵ یەکێکی قسەت کرد خەڵک پێی وایە لەگەڵی دەنووی. دەڵێ، خەڵک بە من دەڵەن چی؟ دەڵێم، بیستومە تۆ زۆر کەللە شەقی. دەشڵێن وەکو کەڵەبابی بە خەڵکی هەڵدەپڕژێی. گۆیا ڕقت هەڵدەستێ و لە پێشمەرگەیەکیش دەدەی. لە فکرەوە دەچێ. دەستی وەک مستی لێدەکا و بۆ لای زاری خۆی دەبا و دەیگەزێ. پێی ناخۆشە ئەمن ئەو شتانە دەزانم. دەڵێم، ئەمن چەند مانگە لە دەرێم هەر جارێکی هەڵکەوتوە پیاوێک بە جوانی لەگەڵم ببزوتەوە. قەت لەبیرم ناچێ. پیاوە پیرەکەت لەبیرە ئێسترێکی هەبوو و هەر ئێسترە هەڵاتبوو ئەویش بە دوویدا؟ بە پەتکەکەی حەموو دەستی لەت لەت کرابوو و هێنابوویانە ئێرە بۆ دەرمانگایە. هەر ئەو پیاوە کوتی، ئەتۆ لە خۆمانی، ئەتۆ چاوی منی، بە خودای پێم خۆشە تۆ دوکتوری و لە خۆمانی. دوکتور ژاک دەڵێ، ڕۆژێکی خەڵکی کورد قەدری ئەوانەی خزمەتیان دەکەن دەزانن، وانیە؟ ئەمن دەڵێم، ئێستاش قەدری ئەوەی پیاو دەیکا دەیزانن. هەر زەحمەتی ژنی بە خەسار دەچێ. کۆتایی ئەڵقەی 36ەم لە کتێبی دەچمەوە سابڵاغ لە نووسینی شیلانی حەسەنپوور، خوێندنەوەی فایزە مەحموودی. دەچمەوە سابڵاغ. نووسینی شیلانی حەسەنپوور. ئاڵقەی 37. کۆتایین بەشی ئەم کتێبە. خوێندنەوەی فایزە مەحموودی. ئەو کتێبە پێشکێش دەکەم بە بەڕێزانم دێدم و بابم و دایکم کە هەرسێکیان لە گەورەکردنی مندا زەحمەتێکی زۆریان کێشاوە. بە براکانم کە قەت ئەمنیان بە نیوە بنیادەم دانەناوە و هەمیشە لەسەر مافە خۆڕاوەکانی ژن لە نێو کوردەواریدا وەجواب هاتوون و بۆ گەیشتن بەوان هەوڵیان داوە. بۆ هەموو ئەو کچ و ژنانەی سابڵاغێ کە بۆ دەرس خوێندنی و دانیشگا چوون ڕۆیشتنە تاران و تەورێزان، لە قسە و باسان نەترسان و وەکوو شێر لە بەر تیر و تانەی خەڵکی ڕاوەستان و ڕێگایان بۆ مە خۆش کرد. هەی لانی. ئەی بەقایات ئەو ڕۆژەیە خەم لە دڵم بارە ئەی خەم لە دڵم بارە. بۆمبارانی جادەی سەردەشێ دەستی پێکردۆ. تەقە ئێستا لەمە دوورە بەڵام برینداران دێنن بۆ دەرمانگایە. ئەوڕۆ لەسەر کامیۆنێکی دووسێ پێشمەرگە هاتوون و پێشمەرگەیەکی برینداریان هێناوە. سپی سپی هەڵگەڕاوە. گوللە وە باسکی کەوتۆ. بەڵام پێشمەرگەکانی کە هێناویانە دەڵەن زۆری خوێن لەبەر ڕۆیوە. دوکتور ژاک زۆر قەڵسە و لە دین دەهری بۆ. دەڵێ، ئەوە خۆ نەخۆشخانە نیێ، خوێنمان نیێ پێی هەڵاوەسین. بە دەستی بەتاڵ هیچم بۆ ناکرێ. پێشمەرگەکانی دیش ئەوەندەیان نەزانیوە کە سەرەوەی برینەکەیان بەستبا بەس بوو هەتا دەگەیشتە ئێرە. ئەوە ئەلان لە حاڵی شۆکدایە. دەمرێ. ئەمن پێشمەرگە بریندارەکەم داپۆشیوە. هەر دەڵێ، دایە جان، دایە جان. لەسەر ئەرزی دانیشتووم. سەری لەسەر کۆشی منە و دوکتور ژاک دەڵێ، ئەتۆ نازانی چەندە مەرگی ئاوامان دیتۆ. هەمووی بە خۆڕایی. هەمووی بۆ وەیە ئەوە بیمارستان نیێ. هیچمان نیێ و ئەو خەڵکەش یارمەتیدان لە وەختی ڕوودان نازانن. بە دەوری مندا دێ و دەچێ و دەڵێ، ئەوەش دەمرێ. 18 ساڵەیە و دەمرێ ئەمنیش هیچم بۆ ناکرێ. سەری خۆی لە دارە بێیەکەی کە لەسەر تەپۆڵکەکەی شین بۆ دەدا. دوکتور ژاک بە داخەوە ڕاست دەکا و عوسمان هێندەی پێ ناچێ کە ئیدی دەنگی دایە جان و ئەی دایە جانی بۆ هەمیشە بێدەنگ دەبێ و زۆر بە داخەوە نە دایکی نە بابی ئێستا هەر ناشزانن چ بەسەر کوڕە جوانەمەرگەکەیان هاتوو. ئەمن دوکتور ژاکی بە گریان بانگ دەکەم. دوکتورەکەی دیش دێ و عوسمانی دەبەنە ژووری دەرمانگایە. ئەوڕۆ درەنگانێکی چۆخای دێی بە لاتاوەوە دەڵێ، ئەو سەرۆکانە هەموو ماڵ و منداڵی خۆیان ڕاجۆستۆ. دەزانن ئەو جادە دەگیرێتەوە. ئەدی ماڵ و منداڵی مە چی؟ ئەمە بۆ کوێ بچین؟ ئەتۆ هیچت بیستۆ؟ دەڵێم، ناوەڵڵا. دەزانم لە حەمووی شەڕە و بریندارمان زۆر بۆ دێ. دوێنێ شەوێ ژنێکیان بۆ هێنابووین بۆمبی وێ کەوتبوو. لاقی هەر ڤەنجڕ ڤەنجڕ ببوو. چۆخا دەڵێ، چوو لێ کرد؟ دەڵێم، لێرەیە. دوکتور ژاک لاقە بۆمڤێ کەوتووەکەی بڕیوە. ئەمنیش چونکە دوو دوکتورەکانی دی چوونە بیمارستانە تازەکەی حیزبێ لێرە نین مەجبوور بووم یارمەتی دوکتوری بدەم. دەڵێ، بۆ خۆشت وەک ناساغ بی وایە. ڕەنگ و ڕووت وەک خۆی نەماوە. سێعەبێکی پەیدا کە. ئافرەت بە بێ سێعەب چ دەکا؟ هەر سووک و چرووک دەبێ. لە تاقە دووکانەکەی دێی دێمە دەرێ. پێشمەرگەیەکی جەوانی کۆمەڵە و یەکێکی بڕێک بە تەمەنتر دێن بۆ لام. لەو دێیەی مەقەڕێکی کۆمەڵەشی لێیە. سڵاو و چاکوخۆشی دەکەین و ئەوەی بە تەمەنەکەیانە دەڵێ، ئەتۆ خوشکی کاک جەعفەری؟ دەڵێم، ئەتۆ لە کوێ ڕادەزانی؟ دەڵێ، پێیان کوتم ئەتۆ لە ئامریکایە هاتوویەوە. بە پێکەنینەوە دەڵێ، ئەو کڵاوە مۆدی ئێرە نیێ. کراسەکەشت ئەو جۆرەی گۆشەکانت هێناوەتە سەر یەک و گرێت داوە، کەس لێرە کاری وا ناکا. دەڵێم، بەڵێ، ئەمن شیلانم. دەگەڵیان دەچمە مەقەڕی کۆمەڵەی بۆ نەهارێ. دەڵێن ڕۆژی زۆر ڕەش لە پێشە بۆ گرتنەوەی ئەو جادەیەی. ئەمنیش دەڵێم بەڵێ بیستوومە. بەڵام نازانم ئەگەر جادەکەیان بداتەوە چ لە جاتی وەردەگرێ. لە مەقەڕی کۆمەڵەی یەڕەماسی کوڵاویان هەیە. دەڵێن دەبێ ببوری مەقەڕی کۆمەڵەی یانی یەڕەماسی خواردن بە کوڵاوی و بە برژاوی و بە سوورکراوی و بە هەڵچێلدراوی. دوایە پێم دەڵێن هەتا زووتر لێرە بڕۆم درەنگە. یەکێک لە پێشمەرگەکان دەڵێ سبەینێ وەرە هەتا بڕۆین. ئەوەی دیکە دەڵێ دوای نان و چای بەیانی وەڕێ دەکەون. حەوتەش زیندانیان لە ژوورێکیدا ڕاگرتۆ. لێیان دەپرسم ئەوانەتان بۆ ڕاگرتۆ؟ لە جوابمدا دەڵێن ڕایان دەگرین هەتا لەمەیان کە یەخسیر کرد ئەوانەیان بدەینەوە و پێشمەرگەی خۆمان وەرگرینەوە. دەبێ زۆر بە جوانی لەگەڵیان ڕەفتار بکرێ. زیندانەکان دانیشتوون و نان و چای دەخۆن. ئەمن دەڕۆمەوە دەرمانگایە. دوکتور ژاک و بێلمێ خەریکن شڕە و بڕەکەیان تێک دەپێچن و دەڵێن سبەینێ ماشێن دەیانباتە بیمارستانی تازەی حیزبێ. ئەمن هیچ ناڵێم و دەچم شتومەکی خۆم خڕ دەکەمەوە. بەقەد چوارپێنج ڕۆژە کەس هیچ مەسئولێکی حیزبی نەدیتۆ. بەیانی زوو هەڵدەستم و خۆم حازر دەکەم و دەچمە مەقەڕی کۆمەڵەی. پێشمەرگەکەی قەرارە لەگەڵ من بێ دەڵێ بڕێکی کار هەیە و پێش نانی نیوەڕۆیە وەڕێ دەکەوین. بۆمباران دەست پێ دەکا. لە نێو دێیەکەی ڕا دووکەڵ و ئاور و هاوار و تەپوتۆز هەڵدەستێ. خەڵک بە هاوار هاوار و زیقەزیق هەڵدێنە سەر تەپۆڵکە و دەرەوەی دێیەکەی. ئەمن و پێشمەرگەکەی کۆمەڵەی بە هەڵاتهەڵات لە دێی وەدوور دەکەوینەوە. ئەمن هەر بەیانی زوو خۆم گۆڕیوە و دەستێک لیباسی زۆر جوانی پێشمەرگەی کۆمەڵەم لەبەر کردۆ کە ئامۆزایەکی خۆشەویستی خۆم داومی. ڕۆژێکی ئەو ئامۆزایەم هاتبوو سەری من بدا. کوتی، ئەوە لێرە چ دەکەی؟ بە پێکەنینەوە کوتم، ئەوە شۆڕشێ دەگێڕم. کوتی، کچێ گووی دەگێڕی، ئەو قیافەیە چییە؟ ئەو کڵاوەت بۆ لەسەر ناوە؟ چاچاو، ئەو کراسەی، ئەوە مۆدی کوێیە؟ بە حەزرەتی غەوس ئەتۆ ئابڕووی حەموومان دەبەی بەو سەر و سەباحەیەوە. ئەمن بۆخۆم دەستێک لیباسی زۆر جوانت دەدەمێ بە شەرتێکی ئەوانە حەموو فڕێ دەی. ئەمنیش کوتم، زۆر چاکە. بەڵام لەو سیخمەیەی لە بەریشت دایە یەکێکم دەوێ کە هەر لاب تەڕقۆز بم. ئامۆزاکەم کوتی، ماڵت خەرا نەبێ. لەو دێ و دێهاتەش دەست لە شێتی و مۆد و ئەدا و ئەتواری خۆت هەڵناگری. ئێوارەیەکی درەنگ دەگەینە مەقەڕێکی کۆمەڵەی. ئەوەندە بە پێیان ڕۆیشتووم وەختە لە باڵیەک بێمە دەرێ. لەبەر دەرکەی ئەو مەقەڕەی پێشمەرگەیەکی کوردی جوان بە تفەنگەوە چێشتی دەدا. کە سڵاوێ دەکەین ڕوومان تێدەکا. نازانم چۆن سەکتەی ناکەم. ئەویش ئەمن دەناسێتەوە و بەخێرهاتنم دەکا و دەڵێ هەر کارێکی بمبێ پێی بڵێم. ئەوە ڕەفیقی فازلیە. دەڵێ فازلم دیتۆ. بە زەحمەت خۆم لەسەر پێ ڕادەگرم. ئەو مەقەڕە حەمووی کچە. پێم دەڵێن سبەینێ دەکرێ خۆم بشۆم و لیباسیشم دەدەنێ بیگۆڕم. وەبیر دوو چەمەدانەکانم دەکەومەوە کە لەو هات و هاوارەی بۆمبارانیدا لە ماڵە چۆخای بەجێمان. لە چیفێکی چکۆلەدا هەر دوو سێ کوتم لیباس پێیە. یەکێک لە کچەکان نەخۆشە و درێژ بۆ. لێی دەپرسم چێتی؟ دەڵێ، ئەمە لیباسی سەر و ژێرمان حەمووی تێکەڵە و هەر کەس هەرچی بیهەوێ هەڵی دەگرێ. زۆرترمان ناڕەحەتیمان لێ پەیدا بوو. هەرچی هەیە لە یەکترمان گرتۆتەوە. ئەمن هەروا چاوم تێ بڕیوە و دوایە دەڵێم، ئەگەر لە لیباسی سەرەوەشدا شەریک بن قەیدی ناکا، بەڵام بۆ لیباسی بنەوە چاکترە هەر کەسە ئی خۆی لەبەر کا. دەڵێ، قەرارە باسی لەسەر بکرێ و ئەو بەشەی ژیانمان بگۆڕین. لەوەتا هاتوومە شاخی ئەوەندەی ئەوشۆ بە خاترجەمی نەنووستووم. بریا باجەزارا لێرە با. حەموو ئەو دێ و دێهاتە و خەڵکی دەناسی. ئەمن و پێشمەرگەکە بەیانی نان و چای دەخۆین و دیسان وەڕێ دەکەوین. دەڵێی سەفەری دەوری دنیایە، خەڵاسی نایە. شەوێکی دیش لە مەقەڕێکی دی دەمێنینەوە و دوای ڕۆژی سێووم دەگەینە مەقەڕێکی دیکەی کۆمەڵەی لەسەر دوندی شاخێکی. لێرە زۆر کەسی خۆمی لێیە. گەرچی زۆر کەم دەیانبینم و کاریان هەیە بەڵام زۆر خۆشە. قائیدە و قانونێکی زۆریان هەیە بەڵام بەشی زۆری بۆ من نیە. ئەو مەقەڕە دوو کچی فارسی لێیە ئەمن لەگەڵیان بوومە ڕەفیق. جاری وایە دەچینە سەر بەرد و تەپۆڵکەکان دادەنیشین و باسی تاران و ژیانی ڕابوردوومان دەکەین. جاری واشە گۆرانی فارسی دەڵێین. ئەوڕۆ حەموو زۆر کەیفمان سازە. دووسێیەک لە دایک و بابەکان لە شاری ڕاهاتوون. دایک و بابەکان کە دێن گۆشت و برینج و لیباس و شتی لەگەڵ خۆیان دێنن یا لەسەر ڕێیە لە نێو دێی مریشک و مەڕ و شتی دەکڕن و چێشتی بۆ حەموومان لێ دەنێن. لە کۆنە دیوەخانی ئاغای سفرەیەکی دوور و درێژ ڕادەخەین و حەموومان دادەنیشینە سەر سفرەی نیوەڕۆیە. ئەو پێشمەرگانەی ئێرە بە کوڕ و کچ زۆرتریان خەڵکی شارین و دایک و بابیان دەست ڕۆیشتوون. دەبوو تڕیان بە پاتیش نەشکێ. بەڵام هەتا بڵێی بێ هەوان. زۆر بە ئەدەب و بە جوانی دەبزوونەوە. قسە کردنیان، ڕێگا ڕۆیشتنیان، سەنگین و گرانیان. ڕەنگە فەرقێکی گەورە دەوەیدا بێ کە زۆرتری ئەو پێشمەرگانە خوێندەوارن و دانیشگایان تەواو کردۆ. بەشێکی دیش ئەوەیە کە کۆمەڵە، ڕێکخراوەیەکی زۆر بە نەزم و تەرتیبە و جێگای بۆ کەربازاری نەهێشتۆتەوە. وەبیرم دێتەوە کە لە نێو حیزبێ دا بووم، ڕۆژێکی چووبوومە تاقە دووکانەکەی دێی. دەمهەویست شتێکی بکڕم. دووسێ پێشمەرگە دەستیان کرد بە گاڵتە کردن و گەپ پێدانی من و قسەی سووک و چرووک کردن. یەکێکیان شاڵاوی بۆ هێنام و پڕی پێدا کردم. ئەمن دم و چاوم پڕ کرد لە تف. کابرای دووکاندار پێی کوتن، بابم، بڕۆنە دەرێ، بڕۆنە دەرێ. ئەمنیش هەروا کە لەبەر خۆمەوە جنێوم پێ دەدان کوتم، ئەوانە پێشمەرگەن؟ خەڵکی کورد دڵی بەوەی خۆش کردو قوون هەڵپچڕاوی وا لەسەری دەکاتەوە؟ دووکاندارەکە کوتی، پێشمەرگەی چی خوشکی من؟ دیارە حیزب پێشمەرگەی زۆر چاک و بەغیرەتی تێدا، بەڵام ئەوانە کوڕە ئاغان و بەڕەڵا و هەڕەڵا دەخولێنەوە و پێشمەرگەش بەدنێو دەکەن. ئەوەندە بەفر لەو دێیەی باریوە پیاوی قەتبڵین تێیدا ون دەبێ. ڕێگای هاتوچۆی بەسراوە. لە ژووری کچەکان لەسەر پەتووەکەم ڕاکشاوم. دوو پەتوومان هەیە. یەکێکی لە ژێر خۆمان ڕادەخەین و یەکێکیش بە خۆماندا دەدەین. هەموو وڵات بێدەنگە. جارجارە دەنگی سەگێکی لە نێو دێی ڕا دێ کە دەوەڕێ. کچەکان کتێب و شتی دەخوێننەوە. جاری واشە بەسەرهاتێکی لێک و پێک دەدەنەوە. شتێکی ئەمن لێیان فێر بووم ئەوەیە کە ئەگە کارێکی خەراپ بکەم، لە جاتی خەتای یەکی دی بگرم یا هەر بەسەر خۆمی نەهێنم، چاکتر ئەوەیە خەتاکەی وە ئەستۆ گرم و پێی لێنێم و حەول بدەم جارێکی دی دووپاتەی نەکەمەوە. دەزانم لە نێو کوردیدا دەڵێن خەتا شتێکە کەس وە ئەستۆی ناگرێ. بەڵام ئەگە کەس پێ لە خەتای خۆی نەنێ چۆن ڕێکخراوەیەک دەتوانێ بەرەو چاکتر بوون بچێ و گەشەی بکا؟ لەو خەیاڵانەدام لە دووڕا تەقەی تفەنگی دێ. ئەویش نە یەک نە دوو. چۆخا و چەند پیاوی نێو دێی دێنە مەقەڕێ دەڵێن، سێ چوار پێشمەرگەی حیزبێ جوابیان نەداونەوە شەوێ لە دێی بمێننەوە، بە شەو درەنگی وەدەر کەوتوون و ڕۆیشتوون. ئەو تەقە تەقە ڕەنگە ئیوان بێ. چەند پێشمەرگە ساز دەبن و لەگەڵیان بە پێوشۆنی تەقەکەیەوە دەچن. بەداخەوە گورگ بۆ پێشمەرگەکانی حیزبێ شاڵاو دەبا و ئەوانیش دیارە هەتا گوللەیان دەبێ گوللان داوێن. بەڵام چۆخا دەڵێ گورگ ڕادەوەستێ هەتا بەفر دەبارێ. ئەو چەل قەت گورگیش بە تەنێ نایەتە دەرێ. حەوت هەشتێک دێن و شاڵاو دەبەن بۆ ماڵات و بنیادەم و ئەوەی وەگیریان کەوێ. ئەمن لە دڵ خۆمدا دەڵێم. کەللە شەقی زۆر جاران وەک خۆکوشتن وایە. ئەوانە جوابی چۆخایان نەداوەتەوە کە لە ماڵەوی میوان بن و بە ڕۆژی ڕووناک بڕۆن. بۆوەی نایانهەوێ لە دێیەکی میوان بن کە کۆمەڵەی لێیە. بۆوەی حیزب لێرە مەقەڕی نێ. سەیرە کە شوعاری حیزبی دێموکڕات دێموکڕاسی بۆ ئێران، خودموختاری بۆ کوردان مانای بۆ پێشمەرگەکانی خۆی لێ نەداوەتەوە. دێموکراسی یانی ئەمنیش حەقم هەیە حیزبم هەبێ و یەکێکی دیش حەقی هەیە حیزبی خۆی هەبێ. ئەمنیش دەبێ ڕێزی حیزبی موخالف بگرم. ئەوانیش دەبێ حورمەتی حیزب و پێشمەرگەی من بگرن. ئەگە یەکێک نەزانێ بۆچی بە شەڕ دێ یا لەگەڵ کێ بە شەڕ دێ هەر وای لێ بەسەر دێ. بۆیە بابم ڕاست دەکا. گەورەترین دوژمنی کوردی هەر کوردە. چۆن دەبێ پێشمەرگەکانی حیزبێ ئەوەندە دوژمنایەتی پێشمەرگەکانی کۆمەڵەی بکەن کە نەیانهەوێ تاقە شەوێکی لەو دێیەی ڕۆژ بکەنەوە و خۆیان بکەنە خۆراکی گورگی؟ بەهار هاتۆ. ئەمن لەگەڵ دەستەیەک پێشمەرگەی کچ و کوڕ و ژن و پیاو بگرە منداڵی چکۆلەش بەرەو ئێراق وەڕێ کەوتووین. چەند جێگایان بە شەو پێیدا دەڕۆین. بە لیباسی سپیەوە کە لەسەر بەفری دیار نەکەین. هەر جار ناجارێکی حەموو دەوروبەرمان بە هاویشتنی نوورەفکەن ڕووناک دەبێ. ئەمە بە بێدەنگی و خوشکە خوشک دوور دەکەوینەوە. لەسەر ڕێمان ئەگە بگەینە دێیەکی لەگەڵ کۆمەڵەی نێوانیان چاک بێ، بەسەر ماڵان دابەش دەبین و نان و چایەکی دەخۆین و خۆمان ئیشک دەکەینەوە و دەڕۆین. جاری وایە تەواوی ڕۆژێ ڕۆیشتووین و نەگەیشتووینە کەسی وا کە دوژمنایەتی لەگەڵ کۆمەڵەی نەبێ. شەوە. دەبێ لە ئاوێکی زۆر بدەین هەتا بپەڕێینەوە ئەولای. حەموو دەستی یەکتری دەگرین هەتا هێزی ئاوەکەی نەتوانێ لەگەڵ خۆی بمانبا. ئەوە ژیانی پێشمەرگەیە. دایک و بابان قەت بەو شتانە نازانن بۆوەی پێیان ناکوترێ. تەڕ و تلیس و ماندوو هیلاکین. بەڵام ئەو دێیەی نیزیکمانە گەرچی شارە دێیە، حەمۆی حیزبیە و دەرکە لە پێشمەرگەی کۆمەڵە ناکەنەوە. لە دڵ خۆمدا دەڵێم، ئەو جەوانە باسەوادە ئاقڵە خوێنشیرنانە بۆ خۆیان بۆ ئەو خەڵکەی بە کوش دەدەن؟ ئەو خەڵکە ئەوەندە بێسەوادە هاڕەی لە بڕەی ناکاتەوە. دەنا بە چاوی خۆیان وەک چۆخای چاک و خەراپی دەبینن. ڕێگای نەجاتی ئەو میللەتەی ئەوەڵێ مەدرەسە دانان و باسەواد کردنیانە. دەبێ بۆ خۆیان ئاگادار ببنەوە و قازانج و زەرەری خۆیان بناسن. دەنا هەرچی بیکەی بە خۆڕایی دەچێ. بە قەد دوو سەعاتی دی دەڕۆین هەتا دەگەینە دێیەکی. دەرکەکانی دانەخراون. ئەمن و پێنج شەش کچ و ژن و منداڵە چکۆلە جوانەکان میوانی ماڵێکی گەورە دەبین. ئەو ماڵە زۆر جوان و خاوێنە و سێ چوار ژووریان هەیە. هێلکە و ڕۆنێکی چاکمان بۆ دادەنێن لەگەڵ نان و پەنیر و شیرێژی. لیباسمان دەدەنێ هەتا بیگۆڕین. لیباسەکانی خۆمان کچەکان دەیبەن بۆمان ئیشک دەکەنەوە. بەیانی وەڕێ دەکەوینەوە. دەڵێن هەتا ئێستا ئەوەندەی هاتووین زۆر هاسان بوو و لە حەمووی خەتەرناکتر ئێستا ماوە. دەڵێم، چی؟ هیچ شتێک لە ئاوەکەی شەوێ لێی پەڕینەوە خەراپتر نییە. دەڵێن، خۆت حازر کە، زۆر خەراپتر لەوەمان لە پێشە. دەگەینە دۆڵێکی زۆر سەخڵەت. لە لایەکی سەندەڵێکی شکاو بە تەنافێکی هەڵاوەسراوە و لە لایەکی دی تەنافەکە لە قەدی دارێکی بەسراوە. ئاوێکی بێ ئامان بە هاڕە هاڕ و نرکە نرک بە ژێریدا دەڕوا. دیارە پێشمەرگە نێوی خۆی بە خۆیەوە هەر کارێکی دەیکەن پڕ لە مەترسییە. دەزانن دایمەی خوڵای گیانیان لە خەتەردا، ئەوەش یەکێک لەو شتانەیە. پەتکەکە پپسێ کارت خەڵاسە. سەندەڵی شکاوەکە لە بن قونت بێتە دەرێ هەروا. یا ئەگەر لەقی دارەکەی ئەو شریت و سەندەڵەی پێ هەڵاوەسراوە بشکێ هەزار هاوار بە پووڵێکیە. دەزانم دڵ زۆر جاران دەبێ بتۆقێ، بەڵام سەیرە ناتۆقێ. نۆرەی من دێ. لە دڵ خۆمدا دەڵێم لەوانە لە هیچیان زیاتر نیم. بەڵام کە شتێک بێ بەڕاستی بە تڕ دەچم. لە شەڕێ دابام، چەکم پێ بایە کوژرابام قەیدی نەدەکرد. بەڵام لە پەڕینەوە لەسەر پردی سڕاتی دا بمرم هیچ شانازی نیە. لە پێشدا بە حەموویان دەڵێم ئەمن کە دەترسێم زیقە زیقێ دەکەم. منداڵ بووم ئەگە دەرزیان لێ دەدام حەموو گەڕەکەکە پێی دەزانی. بە هاوار هاوار و زیقە زیق و گووم خوارد و بۆ خاتری خودای دەمپەڕێننەوە. خاکی ئێرانێمان بەجێ هێشتۆ. شاخ و داخی ئێراقێ پێیدا دەڕۆین. حەمووی بە بۆمبارانی سەدامی سووتاوە. بەو بەهارەی دەبوو پڕ بێ لە گوڵ، بەڵام جایەکی لێ شین نەبۆ. لە ماوەتێ دەڵێن کاک سەعیدی موعینی خانە لێرە نێژراوە. دەڵێم، وەرن بچینە سەر قەبرەکەی. دەچین. بڕێک دادەنیشین و دیسان وەڕێ دەکەوینەوە. لە سولەیمانییەی ئەمن دەچمە ماڵە برای جەنابی شێخی بۆوەی بابم وەڵامی ناردۆ بچمە ماڵە شێخ مەعسوومی لە بەغدایە. بۆ خۆی بەڕێم دەکا. سولەیمانییە زۆر خۆشە و بازاڕەکەی وەکوو قەیسەرێکانی سابڵاغێ دەچێ. کچەکانیان دەچنە دانیشگایە. لیباسی کوردی عێڕاقیان لەبەردا و چارشێویشیان پێوە نیە. ئەمن لە شاخی ڕاهاتووم و بە دەستی بەتاڵ. بەڵام دوو چەمەدانەکەی کە ناردبووم بۆ کونە مشکێ لە پێش مندا گەیشتۆتە ماڵە برای جەنابی شێخی. دوو هەفتان لە سولەیمانییەم هەتا جەنابی شێخی خزمێکی خۆی دەنێرێ. پیاوێکی جەوان بە ماشێنی خۆی دەمبا بۆ بەغدایە. ڕێگای بەغدایە وەک جەحەنەمێک گەرمە و حەمووی تۆز و خۆڵە. لە هەر جێگایەکی ڕامان دەگرن لە من هیچ ناپرسن. بە عەڕەبی قسان دەکەن و ئەو برایەش پێیان دەڵێ ئەمن بە میوانی دەچمە ماڵێی. دەگەینە ماڵە جەنابی شێخی. زۆرم پێخۆشە کە چاوم پێیان دەکەوێتەوە. لە منداڵەکان هەر سەعادەت خانم لێرەیە ئەوانی دی لە دەرەوەی وڵاتن. شێخ زادە خانم کەیفی سازە چونکە هاتۆتە نێو کەس و کار و وڵاتی خۆی. با دەمرێم هەر جنێوان دەدا و سینگی لەوی و ئەوەی دەکوتێ و دەڵێ چۆن بەدبەخت و ئاوارە کراوە. هەر ڕۆژی هەڤڵێ یەکێک لە موخابراتێ ڕادێ. جەنابی شێخی بە من دەڵێ ئەوەی لێت دەپرسێ بە دروستی جوابی بدەوە. ئەمن زۆرتر خەبەران چاو لێ دەکەم. تلیزۆنی ئێڕاقێ نیشانی دەدا چۆن ئەو حەموو ئێرانییە دەستە دەستە لە پشت سیمی دڕ و دار کە بەرقی پێدا دێ حەمووی برژاو و سووتاوە. ئەو شتانە تلیزۆنی ئێرانێ نیشانی نەدەدا. شەڕ و بۆمباران و وێرانی ئێرانێ لێرە دەبێ ببینی کە چیان بەسەر هێناوە. بەداخەوە عەڕەبی نازانم. بەڵام کوڕێکی خزمی شێخزادە خانمی خەبات لێرەیە کۆمەگیان دەکا. بۆوەی ئەوانیش عەڕەبی نازانن. جاروبارە شتم بۆ بە کوردی تەرجومە دەکاتەوە. سێ مانگە لە بەغدایەم. هەر ئەمن باسی ڕۆیشتنە دەرێ دەکەم و جەنابی شێخی ڕێگای دیکەم پێ نیشان دەدا. دەڵێ، لێرەش دانیشگا هەیە. ئەتنێرمە دانیشگا. ئەگە پێت خۆشە دامەزرێی کارت بۆ ئەبینمەوە. کاری چاک بە پارەی زۆر. ژیانی باش. بۆ چۆ ئەچی؟ بابت زۆری پێ ناخۆشە بگەڕێیتەوە بۆ ئامریکا. شوو ئەتهەوێ بکەی کوڕی زۆر چاک زۆر خانەوادە بۆ خۆم بۆت ئەبینمەوە. ئەمن تازە دەزانم لە داوێکی کەوتووم کە نەجات بوونم زۆر زەحمەتە. زۆر حەولم داوە لەگەڵ کاک سەردار یا مرێم خانمی قسان بکەم. جەنابی شەخی هەر کوتویەتی وەڵامی داوە کاک سەردار سەری قاڵە بۆی بکرێ تەلەفونت لێ ئەکا. ڕۆژێکی دیتم فایدەی نێ. ئەوە دیارە بابم ڕای ئەسپاردۆ بە هەر جورێکی بێ نەهێڵن ئەمن بگەڕێمەوە ئامریکایە مەبادا مێرد بە ئەجنەبی بکەم. خەبات زۆر خوێن شیرنە و کوڕی چاکە. پێی دەڵێم دەمهەوێ بچمە دەواخانەی. جەنابی شێخی دەڵێ ڕانەندەکە بۆت ئەکڕێ چت گەرەکە؟ دەڵێم نە قوربان ئەمن بۆ خۆم دەبێ بچم پێم عەیبە بە ڕانەندەی پیاو بڵام شتی ژنانە بکڕێ. خەبات لەگەڵم دێ و ئەمنیش هەموو کاغەز و شتی کە پێمە لە خۆمی قایم دەکەم و پووڵی هەڵدەگرم و دەچم لە دەواخانەی بەعزە شتێکی دەکڕم. دوایە دەڵێم جا ئەو چەل بە ڕانەندەکەی بڵێ بمانباتە گوڵفرۆشێکی جوانی چاک. دەچین گوڵی دەکڕین و دێینەوە نێو ماشێنەکەی. ئەو چەل دەڵێم کاک خەبات ئەمن خاهیشێکم لێت هەیە. بۆ خۆشت دەتهەوێ بێیە ژوورێ وەرە. لە سەرم ڕادەوەستی ڕاوەستە. بەڵام لێم گەڕێ ئەو گوڵانە بۆ مرێم خانمی بەرم و سڵاوێکی لێ بکەم. دەزانی کچی قازی محەمەدی و خەڵکی سابڵاغێیە؟ بڕێک مینگە مینگی دەکا و دەڵێ، خاڵە مەعسووم کوتوویەتی ڕاست وەرنەوە ماڵێ. پێی خۆش نێ بەبێ ئیجازەی خۆی بۆ هیچ کوێ بچی. دەڵێم. ڕاست دەچینەوە ماڵێ هەر ئەوەندەی پێنج دەقەی. لازم نێ هەر پێشی بڵێ خۆ نازانێ. ئەو کابرایەی ڕانەندەش خۆ پێی ناڵێ. دەڵێ، زۆر چاکە. چووینە بەر دەرکەی ماڵە کاک سەرداری. دوو کوڕی جەوان بە لیباسی کوردی و تفەنگەوە لەبەر دەرکەی ڕاوەستاون. یەکیان دێتە بەر ماشێنەکەی. ئەمن دەچمە دەرێ و دەڵێم، لە مەهابادێ ڕاهاتووم. سڵاوم هەیە بۆ مرێم خانم و کاک سەرداری. نێوم شیلانە. چوو ژوورێ و ئەوەندەی پێ نەچوو هاتەوە. مرێم خانم بە دوای ڤیدا هاتە نێو حەسارەکەی. ئەمن وەبیرم دێت جارێکی لە دوورەوە مرێم خانمم دیتبوو کە لە مەدرەسەی هاتبۆوە و بەسەر تەپۆڵکەکەی نیزیک ماڵە خۆیاندا هەڵدەگەڕا. لە پێش ئەوڕۆدا قەت یەکترمان نەدیتبوو. بەڵام بە قوربان و سەدەقەی یەکتری بووین و وەکو خوشکان یەکترمان لە باوەش کرد و هەردووکمان وە گریان کەوتین. دەڵێ، بە خوڵای ناهێڵم بڕۆیەوە. بۆ خۆم لە کاک مەعسوومی تەلەفوونێ دەکەم. دەبێ نەهارێ میوانی مەبی. شۆرباومان لێ ناوە. سەردار لە ماڵ نێ بەڵام بۆ نەهارێ دێتەوە. دوایەش بە خەباتی دەڵێ، نیگەران مەبە. ئەمن بۆ خۆم ئەلئان تەلەفوونێ دەکەم. کاک سەردار هاتۆتەوە ماڵێ. ئەمن ئەویشم منداڵ بووم دیتۆ. ئەوەندە قەدر و ئیحتڕامی من دەگرن کە هەتا عومرم هەیە لە بیرم ناچێ. مرێم خانم دەڵێ بۆ خۆی چێشتی لێ دەنێ و شۆرباوەکەی زۆر خۆشە. زۆر باسی سابڵاغ و ئێرانی وێران دەکەین. وەختێکی کاک سالار دەکوژرێ ئەوان لە ئێرانێ دێنە دەرێ. ئەمن دڵم نایە بە مرێم خانمی بڵێم دایکی پیری وی لە زیندانێ دایە. لە دڵ خۆمدا دەڵێم بەڵکە هەتا ئێستا ئازاد کرابێ. لەگەڵ کاک سەرداری باسی خۆم دەکەم. دەڵێ ئەتۆ وەک خوشکی خۆم وای. زۆر بەخێر هاتی. کاریشم بەوەی نێ بابت یا کاک مەعسوم عەقیدەیان چیە. ئەوەی لە دەستم بێ بۆتی دەکەم. بەڵام دەبێ قەولم پێ بدەی دەرسەکەت کە دەڵێی لە دانیشگا نیوە چڵ بەڕەڵات کردۆ خەڵاس کەی کە بتوانی سبەی ڕۆژێ بەرەی خۆت لە قوڕێ دەربێنی. ئەمن ئامۆزام هەیە، خوشکم هەیە، مەعلوم نێ ژیانی پیاوی هەتا سەر چۆن دەبێ. ئەوان چوون بۆ دەرەوەی وڵات هەزار موشکلە هاتۆتە سەر ڕێگایان. کە ئەگە دانشگایان خەڵاس کردبا دەیانتوانی کارێ بکەن. دیارە زۆر ژیانێکی بێ دەردەسەرتریان دەبوو. کارم بەوەی نیە. بە تۆ دەڵام بۆ پاشەڕۆژی خۆت کە ئەگە ڕووت نەبوو بگەڕێیەوە ماڵە بابت، مێردەکەشت بە کار نەهات، منەتی کەس نەکێشی. دەنا بە 24 سەعاتان بۆ هەر جێیەکی دەڵێی بەڕێت دەکەم. چاوم پڕە لە فرمێسک، گەرووم پڕە لە گریان. دەڵێی لە تارانێ دانیشتووم و دەگەڵ کاکە مەسعوودی قسان دەکەم. هەموو کاغەزەکانم کە زۆری بە زمانی ئینگلیسی نووسراوە و پاسپۆرتی زەمانی شای دەدەمە دەستی و دەڵێم براکەم جەعفەر لە سوئێدەیە دەمهەوێ بچمە کن وی. دەڵێ بڵیتت بۆ بکڕم؟ دەڵێم زۆر زۆرت لێ مەمنوونم. پووڵم هەیە بڵیتی دەتوانم بکڕم. کاک سەردار هەتا بەردەرکەی حەسارێ لەگەڵمان دێ و دەستی لە دەستی دەنێم و دیسان تەشەکوری لێ دەکەم. مرێم خانمیش ماشێنەکەی هێناوەتە دەرێ و دەڵێ بۆ خۆم دەتگەیەنمەوە. مرێم خانم نایەتە ژوورێ بەڵام جەنابی شێخی زۆر قەڵسە و مەعزەڕەتی لە مرێم خانمی دەخوازێ بۆوەی ئەمن موزاحیمیان بووم. مرێم خانم پێی دەڵێ ئەو دنیایەم لێ ڕوون بۆتەوە چۆن شتی وا دەبێ موزاحیم؟ ناوەڵا سەرداریش و بۆ خۆشم بێ ئەندازە پێمان خۆش بوو چاومان بە شیلان خانمی کەوت. لە مرێم خانمیش بە گریانەوە خودافیزی دەکەم و ماچی دەکەم. دەڵێم قەتم چاکەی وان لە بیر ناچێ. جەنابی شێخی زۆر لە من قەڵسە و دەڵێ ئەمن لە نێو هیچ میللەتێکیدا شتی وام نەدیتۆ. ئەتۆ بە کوێدا ئەو کارەت کرد؟ هەر دێ و دەڕا و دەڵێ نەدەبوو کاری وات کردبا. کاک سەرداریش بە تەلەفۆن پێی کوتۆ سەعات هەشتی بەیانی دێن لە دووم و دەچمە فرودگایە. کۆتایی ئەڵقەی 37ەم واتا دوامین بەشی کتێبی دەچمەوە سابڵاغ. لە نووسینی شیلانی حەسەنپوور. خوێندنەوەی فایزە مەحموودی. دیزاینێر و پێشکەشکاری تێکنیکی، دیاکۆ گەرمیانی. تەنزیم و ئامادەکردنی، موشتاق فیزیابی. هیوادارم ئەو کتێبە جێگای ڕەزامەندیتان بێت و بۆ بیستنی ئەدەبی کوردی لە پادکەستی ڕێگا هاوڕێمان بمێنن. تا بە یەکگەیشتنەوەیەکی تر ماڵیاوا. لێ یاری خۆم زیز بووم وەی لە عالەم وایە گێژم سەودایە لا سەری دام چێ وەک بولبولان دەبێژم چ برین لە خۆم شگێنابایم جا بێ برین خوێناوە ڕێژم گەوهەرێ گیان گەوهەرێ چاو باز و ئەبرۆکەوان لە گەردنی خۆت وەردا وەی لەعل و یاقوت و مەرجان شێخی سەنعان بدبینێ جا بۆت لادا لای مایان شێخی سەنعان بدبینێ جا بۆت لادا لای مایان.